پەرتووخانەی شەپۆڵی دەنگی یەکێتی نابینایانی کوردستان دەستەی باڵا هەولێر کتێبی گوڵە بەفرینەی خوێناوی بابەت ڕۆمان نووسینی جەمیل تۆران وەرگێڕانی لە یۆنانییەوە عەلی فەتحی بڵاوکراوەی ئاراس ژمارە 835 هەڵەگری بۆکان نووری دەرهێنانی هونەری ناوەوە سەهەند سەرتیپ بەرگ مریەم متەقیان چاپی یەکەم هەولێر 2008 لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان لە هەولێر ژمارە 1418 ی ساڵی 2008 ی دراوەتێ. خوێندنەوەی سیا کارە دەنگیەکان ڕۆژگار شادی. بەروار پێنجی پێنجی 2013. شوێن، لەسەر گەڵای زەرد هەڵگەڕاوی پاییز، لەسەر خاکی تینوو، لە ئامێزی با و لە ناخی مندا و لە هەر قوژبنێکی ڕووحم، نیگاری وڵاتم کێشراوە. ئەو نیگارە لەگەڵ هەموو وەرزەکانی ساڵ سازگارە. لە لووتکەی جوانی و بەو پەڕی خۆڕاگری و مرۆڤایەتییەوە پەیمان لەگەڵ گشتیان دەبەستێ. هاوینی کوردستان گەلێک گەرمە، وڵات دەکوڵێ و ئاگر دەحەسێتەوە. خاکی وڵات لە تێنوێتی دەقەڵشێ. وەک ئەوە دەچێ کە هەزاران زار بەرەو ئاسمان چاوەڕوان دەمیان لێک کردۆتەوە. هەموویان ئارەزووی دڵۆپە بارانێک دەکەن. عەرز تینوویە، ئێمەش مرۆڤەکانی سەرگۆی ئەو زەوییە تینووین. تینووی دەربازبوون لە وەرزێک بۆ کەژێکی تر، ئەوەش زەمان بڕیاری بۆ دەدات. بە پاڵێتی زەمان پەیوەستە ئاخۆ کەی فێنکایی دادێ. کاتێک قەرارە ڕەنگەکانی تێکەڵاو وەدیارکەون، بۆنی پاییز دێت، ئەویش بە دڵی خۆی ڕەنگەکانی زەرد و سوور و قاوەیی بەکاردێنێ. گەڵاکانیش وێدەچێ باری قوڕسایی ئەو گشت ڕەنگانەیان پێ هەڵنەگیرێ، بۆیە ماڵئاوایی لە چڵ و پۆپ دەکەن. وەک ئەوە دەچێ دایە گەورەم بەڕەی ڕەنگاوڕەنگی چنیبێ و لەسەر دەشتی وڵاتمی ڕاخستبێ. ئەوەندەی سۆمای چاو بڕ دەکا. ئەو کاتەی مناڵ بووم، منیش بەسەر فەرشی گەڵاکاندا هەڵاتم و یاریم دەکرد. وەختێک بوو کە بە دەنگی گەڵا و پێڵاو سەرمەست دەبووم، خرووچ خرووچ، چەشنی ئاهەنگی گۆرانییەکی کورد بوو. ئەو ساتە کە چاوم بە هێمای ڕووتەنی دارەکانی حەسار دەکەوت، هەستی ماڵی خولیایەکی دایدەگرتم. هەڵبەت بەوە دڵخۆشم کە جەستەیان ئەوەندە ئەستوور و بەهێزە. بێ جلوبەرگیش خۆیان ڕادەگرن، نێوقەدیان ئەوەندە قەبە بوو بە چوار کەسان لە باوەش نەدەگیران. قورس و قایم دەژیان تا ئەو ڕۆژەی وەک خۆم لە ڕەگ و بنەچەکە دەکەوتن. ئاسمانی پاییز بە کۆڕەوی باڵندەکان ڕەش هەڵدەگەڕێ. بە هەزاران کۆچبەر دێن و دەچن. ئەو ماوەیە لە کوردستان بە وەرزی باڵندەکان ناودێر کراوە. هەر پۆڵە باڵندەیەک خاوەن دەنگ، ئاهەنگ، گوفتار، پەرواز و کۆچی تایبەت بە خۆیەتی. چەندەها جار بە چاوەکانی خۆم سەیری ئەو دیمەنانەم کرد. ئاواتم بوو بزانم هەر پۆلێک لەوانە لە کوێ بۆ لەپێک دەغڵ و دان تۆزێ گەنمە شامی و بڕێک جۆ دەنیشێتەوە. ئەوان گەرەکیان بوو بحەسێنەوە بۆ وەی زستانی سارد نەگاتە سەریان. ئاخر زستانی وڵاتی من سارد و سەختە، تەنیا ئێمەی مناڵ بە هاتنی شادین. پاش فەترەیەکی کورت وڵات بە تەواوی سپی و جوان هەڵدەگەڕا، پێکەنین، هاوار، شۆخی، شلۆقی، شەڕە بەفر، بێ تاوانی و خەونەکان هەر هەموویان لە کوردستان وەک بەفری سپی دەچن و لە ناخی سەهۆڵبەندان دەژین. گوڵە بەفرینەکانیش ئەوانیش سەر لە خاک دێننە دەر. ئاخ چەندە بە حەسرەتی گشتیانم. ئەو ساڵە کۆڕەوی باڵندەکانی کۆچەر زووتر دەستی پێکرد. ئاخر باڵندەکان فێڵیان لێ ناکرێ. زستان هەرچەند زووتریش بێ، دیسانیش ناتوانێ لە داویان بخات. هەڵبەت ناتوانێ ئێمەش غافڵگیر بکا. چیای ئارارات ئێمە لە هەمبەر جموجۆڵەکانی زستان وشیار دەکاتەوە. ئارارات بەرزە، شایی بەخۆ و خاوەن جوانییەکی بێ خەوشە. بە دوندەکانی سپی هەزار ساڵەی لە ماڵەکەی منڕا دیارە. ئەو چاوی لە ژیانی منە و چاوەدێری ئێمەیە. وەک ئەوە وایە پارێزگاریمان لێ بکا. بەو جلوبەرگەی لەبەری دەکا، ئێمە هەست بە ئاڵوگۆڕی کەش و هەوا دەکەین. کاتێک سپیایی بەفر لە دوندی بەرزی 5165 مەترییەوە دادەکشێتە خوار، باول و سندووقەکانی جلوبەرگی زستانی دەکرێنەوە. ئەوسا تەزووی سەرما ئێسقان کون کون دەکات و هەناسە بە مرۆڤ دەبڕێ و ئیتر چاوەڕوانی بەفر لە ناو شاردا دەکەین. هەر وەک ئێستا لە دوێنێ شەوێوە دەمانزانی کە بەفر دێ. لە جێ و بانەکەم هاتمە دەر. گەرەکم بوو چاوم بە چیاکانم، ئاراراتی بچووک، ئاراراتی مەزن بکەوێ. دەمویست بزانم ڕاستی پێ گوتووین؟ چوومە دەرەوە، پێشبینی دوێنێ شەومان وەڕاست گەڕابوو. وڵات عەبای سپی لەبەر خۆی کردبوو. کڵۆکانی بەفر لە حەوادا سەرمەقولاتان دەدا. لە خۆشیان خەریک بوو شاگەشکە بم. هەڵدەپەڕیم، هەڵبەز و دابەزم دەکرد. یەکەم شوێن پێیەکانم لەسەر بەفر جێ دەهێشت. ئەوە لەوێ چ دەکەی؟ چییە شێت بووی؟ وەرە ژوورەوە، جلوبەرگی گەرم لەبەر خۆت بکە. گۆرەوییەکانت لە پێکە با قاچەکانت گەرم بنەوە. مەگەر نازانی سەرما لەوێ ڕا دە لەشت دەگەڕێ؟ هیچ کات نەمدەتوانی خۆم لە داپیرم وەشێرم. چوومەوە ژوورێ. بۆ خاتری گۆرەویە جوانەکانی بۆی چنیبووم، خێرا ماچێکم دایێ. گۆرەویەکان تەواو بە دڵی من بوون. سەرپەنجەکانی سپی و ڕازاوە و بە گوڵی ڕەش و سوور. داپیرە قەت دڵی نەدەشکاندم. هەر نەخشێک بۆ گۆرەویەکان بە مێشکمدا هاتبا، لە جێوە بە داپیرەم دەگوت. ئەویش جوانتر لە خەیاڵی من دەیچنی. بۆ بلوزەکەشم هەر بەو چەشنە بوو. هەر کە دەستی بە ڕستنی خوری و مەرەزی پەزەکان کردبا، من پێم دەگوت کە بلوزەکەم دەبێ چۆن بێ. دەزانم، دەزانم ئێستا نۆرەی تۆیە فێری چنینم بکەی. گۆرەویەکانم لە پێ کرد، بلوز لەبەر کڵاو لەسەر خێرا دەرپەڕیمە دەرەوە، بەبێ ئەوەی پێشتر لەگەڵ مناڵانی تر قەرارێکمان دانابێ. دوای سەعاتەکانی هەوەڵ و دامرکانی ڕۆحەکانمان لەمەڕ شەڕە بەفر، ئەوجار نۆرەی دروستکردنی بووکە بەفرینە هات. وەک فیشەک ڕامکردە ژوورەوە. پێ ڕانەگەیشتم بڵێم چیم گەرەکە. داپیرە خێرا گێزەرێکی دایە دەستم. چۆن ئەوەندەی لێ دەزانی؟ ئێ، دەکرێ بووکە بەفرینە بێ کەپوو بێ؟ لەو بەینەدا یەکێ گەسکی هێنابوو. ئەوی تر کڵاوێکی گەورە و سێ دەنک ڕەژی ئامادە کردبوو. دەبوایە بە خەڵووزەکان دوگمە بۆ بووکە سپییەکەمان دروست بکەین. زۆری نەکێشا کوێخا بەفرینە لە ناوەڕاستی کۆڵاندا چاوی بە وڵاتێدا گێڕا. کوێخامان بە ئەندازەی یەکەم بەفری کوردستان جوان بوو. شەوانی زستان بێ نیهایەت خۆش بوون، ئەسڵەن سیحراوی بوون. ڕەنگە ئاوری سۆبا یا چیڕۆکەکانی باپیرە و نارەناری دایکم ئەو شەوانەی بەو چەشنە خۆش دەکرد. ڕۆژەکان کورت و شەوەکانیش درێژ بوون. زیافەتی شەو زووتر لە جاران دەکرا و پاشان گشتمان لە تەنیشت ئاگردانی ماڵەوە کۆ دەبووینەوە. ئەو ئاگردانە شەو و ڕۆژ دایسابوو، بە بارە داری تیا دەسووتا. هەڵبەت ئەندامانی بنەماڵە گشتمان لە وەرزی هاویندا خەریکی کۆکردنەوەی سووتەمەنی دەبووین. هەر تەنیا ئەو وەختە بوو کە تەپاڵە، دەوە و کەمرە بۆ سۆبەکەمان دابین دەکرا. ڕیخی ماڵاتی ناو تەویلەکان کۆ دەکراوە و دەوە و تەپاڵەی لێ دروست دەکرا. کەمرەی پەستراوی ناو هۆڵەکانیش ئەو کاتە دەبڕانەوە، هەر هەموویان لەبەر خۆر هەڵدەخستران بۆ ئەوەی وشک ببنەوە. ئاگردان بۆ ماوەیەکی زۆر گەرمای بە ژوورەکەمان دەبەخشی. هەرگیز بۆنیشی نەدەهات. هەڵبەت ئەگەر کەسێکی لاوەکی نەیزانیبا تەپاڵە چییە، ڕەنگە سویر ببا. جارێکیان بۆ مامۆستای قوتابخانەکەمان ئەو ئاریشەیە ساز بوو. مامۆستاکەمان نامەیەکی بۆ قایمقام ناردبوو بۆ کڕینی تەپاڵە بۆ ئاگردان، قوتابخانە داوای پارەی کردبوو. قایمقام بۆوەی بتوانێ پشتگیری خواستی مامۆستا بکا، ڕوونکردنەوەی زیاتری خواستبوو. پرسیاری کردبوو تەپاڵە چییە کە ئێوە گەرەکتانە بیکڕن؟ بە کام پێوانەی گەرمایی حیساب دەکرێ؟ چەندە گەرما دەبەخشێ؟ مامۆستای بێچارە چ وڵام بداتەوە؟ بە هەر حاڵ نووسیبووی تەپاڵە بوختور کالۆریوسی یۆختر واتە تەپاڵە گووە و پێوانەی حەرارەتیشی نییە. دایرەی حکوومی ئەو وڵامەی وەک بێ حورمەتی بە جەنابی قایمقام لێک دابۆوە. مامۆستا نەک هەر کارەکەی لێ دەست دا، بەڵکوو تووشی گیران و زیندانیش هات. ئیمڕۆشی لەگەڵ بێ، تەپاڵە لە کوردستان بەنرخە. ئێستا بۆتە سووتەمەنی ماڵە دەوڵەمەندەکانیش. خەڵکی هەژار دەرەقەتی کڕینی نایە. ئاگردان لە ناوەڕاستی هۆدە گەورەی ماڵدا حاکم بوو. لە چواردەوری ژوور بالیف و سەرین دانرابوون و ڕاست لە بەردەم ئاگردان کەوڵێکی ورچ ڕاخرابوو. کاتی مناڵیم پێم وابوو پۆڵووە گەشاوەکان شاکار دەخوڵقێنن و هەر شەوێ خواردنێکی بە جیا لە دەروونی خۆیاندا دەبرژێنن. جاروبار پەتاتە، وەختێک بێ، هێندێک کەڕەت، سێو و زۆربەی کاتەکانیش بە ڕوو دەهاتنە دەر. من هەرگیز نەمدەزانی کە داپیرەم ئەوانە لە ناخی مشکییەکەدا دەشێرێتەوە. زیاتر حەزم لە پەتاتە برژاوەکان بوو. بە ویشکیم پێ خۆشتر بوو، بەڵام براکەم بە خوێ و ڕۆنی کەرە دەیخواردن. بێیەکانمان بە ماستی خۆماڵی دەخوارد. لە ماڵێدا ئەو کاتە دەبووە هەڵاوبگر کە گەنمە شامیمان دەبرژاند. کاتێک دەتەقین قرچەیان وەک دەنگی پشکوتنی خونچەکانی بادام دەچوو. ماشەڵڵا لە قرچە قرچی خونچەکانی بادامیش. دەنگی ئەوانیش بەڕاست وەک برژاندنی گەنمەشامی ماڵەوە بوون. ئەوانە گشتیان شەوچەلەی ئێمە لە شەوانی سارد و سپی زستاندا بوون. سەردەمی خۆشی بۆ هەر هەموومان، بۆ باوکم، دایکم، خوشک و برا، پوورم، چێژی نهێنی خۆشی ئەو سەردەمە تەنیا لە ناخی سێو و پەتاتەکاندا نەبوو، بەڵکو لە نێو دڵی چیڕۆکەکانی باپیرەمدا بوون. باپیرەم وەک خەڵکی شار بانگیان دەکرد، سۆفی حەسەناغا ئێمەی بە چیڕۆکەکانی خۆی گەورە کرد. بە گوتەکانی ئەو نیشتیمانەکەمان خۆش ویست و بۆی غەمبار بووین. بۆ ڕەوتی پڕ لە ئازاری ژیانی باپیرەم حەسرەتبار بووین. ئەو تەواوی ژیانی لەگەڵ داپیرەم بردە سەر. وەک ئەوە دەچوو کە بەبێ یەکتر هەناسەیان هەڵنەکێشابێ. چیڕۆکەکانی باپیرەمان لەگەڵ خۆمان دەبردە ناو پێخەوەکان بۆ ئەو شوێنەی مێشکی مناڵ سەربەست دەتوانێ قارەمانسازی بکات. چەندەها جار خەوم لێ نەکەوت. ئەو کاتانەی نەخشی جوامێرانەم لە ناو چیڕۆکەکانی باپیرەمدا وەستۆ گرت، خۆم لە جیاتی ئەو دادەنا و دەبوومە کوڕە پاڵەوانی چیڕۆکەکان و جەنگاوەرێک بووم. شەوانی لەبیرنەکراو، شەوانی سیحراوی. سەفەری من لە نێو ژیانی باپیرمدا. ئەو شەوە باپیرە ماندوو هیلاک گەڕایەوە ماڵ. تەواوی ڕۆژێ لە دەرێ بوو، لە کێڵگە و مەزراکەی، لە ناو دێ و ئاواییەکەی، لە لای وڵاخ و ماڵات، لە ئاشی، بۆوەی چاوێکی بە سەر ئاردەکەیەوە هەبێ، خێرا ڕووی لە لای سۆبە کرد و بۆوەی تۆزێک گەرم بێتەوە. تەزبێحە کارەباکەی دەرێنا و دەستی بە گێڕانی کرد و چاوەڕوان دانیشت. چونکە نۆرەی ئاخاوتنی داپیرەم بوو، داپیرەم سەرەتا قوتووی تووتنی دایە دەست باپیرەم و پاشان ئاماژەیەکی بۆ زولێخا کرد سەماوەرە گەورەکە بێنێ و چایدانی گەورەی پڕ لە چای دێمکراوەیی لەسەر دانێ و کەشەفێک ئیسکان و قەندانی شووشەی کریستاڵی پڕ لە قەندی شکاو ئامادە بکا. ئەو سەردەمە قەند لە شاری ئەرزەڕوومەوە دەهات و کەللەی گەورە بوون و بە یارمەتی کۆتکە و قەند شکێن دەکرانە کڵۆی بچووک. هاتنەوەی باپیرە و بۆنی چای ئێمەی وەک هەنگ ڕاکێشا. هەموومان لە دەوری ئاگردان کۆزیلەمان بەست. بالیفەکەم تۆزێک بە سەرینی باپیرەوە نووساند. گشت جارێ ئەو کارەم دەکرد و ئەویش دەستێکی بە سەرمدا دەهێنا. زلێخا ئیسکانەکانی لە چای چایدانی چینی نیوە پڕ کرد و ئاوی کوڵیوی سەماوەری وەسەر گێڕان و لە پێش ئێمەی دانا. گشتمان ئیسکان بەدەست هەناسەیەکمان هەڵکێشا، فوویەکمان لێ کرد و سەبرێکمان لێ گرت بۆوەی تۆزێک فێنک بێتەوە. تەنیا باپیرەم هەرکە ڕووبۆوە ئیسکانی چایەکەی خێرا فڕی کرد. گەرووم خاراوە، هیچ شتێک نەیانتوانیوە بیسووتێنێ، چۆن بە چای دەسووتێن؟ هەتا زلێخا چای بە باپیرەمی داگرتەوە، ئەو لەگەڵ داپیرەم کەوتنە سەر باس و خواسی خۆیان. داپیرەم بە نەرم و حەلیمی لێی پرسی ئاخۆ ڕۆژەکەی چۆن دەرباز کردووە. باپیرەم بۆی گێڕایەوە کە چی دیتووە، لەگەڵ کێ قسەی کردووە، کارەکانی چۆن جێبەجێ بوونە، گلەییەکانیشی لەوێ ڕاوەستن. ڕاست لەو کاتەدا کە ئەوان پێکەوە قسەیان دەکرد، سەرنجی من بۆ گوفتار و هەناسەیەکی باپیرەم ڕاکێشرا. باپیرە، لەشکری حەمیدیە چییە؟ جارێ لێی گەڕێ، ئێستا ماندوویە و تاقەتی ئەو قسە و باسانەی نییە. داپیرەم وڵامی دامەوە. باپیرەم بە نیگایەک سەیری گشتمانی کرد و سمێڵەکانی وردە وردە بادەدا، بە فیزێکەوە وەک هەمیشە ڕاهاتبوو. ئەو دەیزانی ئێمە عاشقی وردە چیڕۆکەکانی ئەوین. هەناسەیەکی هەڵکێشا. دیارە ئێمە گەلێک جار ئەو ڕەفتارەمان پێوە دیبوو. دەبوایە بزانین کە ئەو پەرۆشی و چاوەڕوانییەمان بەهێزتر دەکا. یا ڕەنگە ئێمە نەخوازین لە شەکەتی ئەو حاڵی ببین. کەس ورتەی لێوە نەدەهات. بێدەنگی تەواو حاکم بوو نەدەشکا. ئەگەر دەنکە تەسبێحەکانی ناودەستی باپیرەم ئۆقرەیان گرتبا و دەنگیان لێوە نەهاتبا، جووت دەبوون. شەق شەق شەق، مۆسیقایەکی یەک هەوا لە ناو بێدەنگیدا. تا ئەو کاتەی هەیە جانێکی دەروونی بەسەریدا زاڵ بوو، وشەی باشەی بەسەر زاریدا هات. بەڵێ مناڵەکانم، لەشکری حەمیدیە گەلێک گرینگە. باپیرەم گوتی من مناڵ بووم، دەورەی 14 پانزە ساڵان کاتێک ئەو تورکە بێ قیمەتانە ئەو ڕۆمە ڕەشانە دەڵێن شاکر پاشای عوسمانی گەرەکی بوو لەشکری حەمیدیە دامەزرێنێ. عوسمانیەکان بەردەوام حەوڵیان دەدا کوردەکان لە گێژاوێک هاوێن. ئەو سەگانە تەنیا گوزەرانی خۆیان مەبەست بوو، بە لەشکر یا بە زۆری بیپارێزن. من لە کەسوکاری خۆم 20 کە لە نێوان ساڵەکانی 1880 1870 عوسمانیەکان بە حەسرەت بوون کە کوردەکان بگۆڕدرێن و ئیتاعەت لە سوڵتانەکان بکەن. دیارە گشت جارێکیش هەر بە زۆرە ملێ بوو. ژاندرمە و زاپت بەردەوام لە گوندەکانی ئێمە بوون. لە خەڵکیان دەدا، ئازاریان بە جەماوەر دەگەیاند و دەیانکوشتن. هەڵبەت چ جارێک نەیاندەتوانی عەشیرەتەکان بە چۆک داهێنن، چونکە بەردەوام بەرگریان لە خۆیان دەکرد و شەڕکەر بوون. پاش حەوڵێکی زۆر، ئەوسا ئەسیر پاشا پێشنیازی دامەزراندنی لەشکری حەمیدیەی لە کوردەکان کرد. گشت ئاغا و بەگەکان پلە و پایەیان پێدرا، بە ئێمەیان گوت ئێوە دەتوانن حوکمڕانی بکەن، بە خواستی خۆتان بجولێنەوە. زۆربەی کوردەکان پێیان وابوو کە چۆن تورکەکان نەیانتوانیوە بەسەریاندا زاڵ بن، بڕیاریان داوە دۆستایەتی ڕەچاو بکەن. بەو شێوەیە بەرە بەرە عەشیرەتەکانی کورد و ئاغا گەورەکان قۆمیتانەکانی سوارەی حەمیدیان پێکهێنا، مناڵەکان. بەڵام تورکەکان ئەسڵەن جێگەی باوەڕ نین، دەدەن بۆ ئەوەی وەرگرن. دەیانویست ئێمە دژی ئەرمەنیە فەلەکان هان بدەن. بوغزێ قسەی بە باپیرەم بڕی. لەناکاو چاومان بە زلێخا کەوت کە دەگریا. لێی گەڕێن، لێی گەڕێن. ئەو برینانە ساڕێژ نابنەوە. مناڵەکانم، زلێخا ئەو شتانە زۆر باش دەزانێ. بەهۆی دایک و باوکی لێیان حاڵی بووە. ئەرمەنییەکانی بێکەس و بێدەرەتان ئازارێکی زۆریان چێشت. لە کاتی ڕەشەکوژی بە کۆمەڵدا، کەس و کاری ئەو چیان بەسەر هات و خۆی بەدەست کوشتارەوە چۆن ڕزگاری هات، گشتی ڕۆژێک لە ڕۆژان بۆ ئێوە دەگێڕێتەوە. شیوەنی زلێخا زیاتر و زیاتر بوو، ئێمەش ناچار بووین واز لەو باسە بێنین. بێدەنگی هەموومانی داگرت. زلێخا، کچە ئەرمەنی، بەڵێ ئەو زلێخایەی داپیرەی دووەممان بوو، بەڕاست ئێمە نەماندەزانی، چونکە کەس لەو بارەوە شتێکی پێ نەگوتبووین و نەشماندەزانی ئەو شتانە مانایان چییە. زلێخا، چایەکی دیکەم بۆ تێکە، تەنیا چا بێ. فرمێسکی تێکەڵاو نەکەی. باپیرە دووبارە ڕەوتی باسەکەی گرتەوە دەست. بەڵێ وەک باسم کرد شاکر پاشا گەرەکی بوو لەشکری حەمیدیە لە کوردەکان پێک بێنێ و دژی ئەرمەنیەکان کەڵکی لێ وەرگرێ. یەکەم جار ساڵی 1891 قۆمیتانی سوارە دامەزرا. ئاغا و بەگەکان تەواوی مناڵەکانیان کۆ کردەوە و ناردیاننە ئەستەنبۆڵ. دەیانگوت بۆ خوێندن دەچن، بۆی ببنە نیزامی و پلەی بەرز وەدەست بێنن و وەک ئەفسەر بگەڕێنەوە. ئەو هێزە سوارەیە سەرەتا لە 500 یان 1000 کەس پێکهات. عوسمانییەکان پارەیەکی زۆریان سەرف کرد، پارە بۆ جلوبەرگی نیزامی و ئەسپەکانیان، هەروەها بۆ زینی جوان و لغاوی چنراو و تفەنگە فیلیدیاکانیان، تاکو خڕکەڵە و گزملەکانیان لەبەر خۆیانیان بکەن و خۆی پێ بابدەن و شایان بە خۆیان بێ. خەڵکی هەژاریش بۆ نانی شەوێ مەحتەل بوو. هەڵبەت ئەوەندەش هاسان نەبوو لە قۆمیتانەکانی سوارە نیزامدا دامەزرێی. دەبوایە سەرەتا سەر بە عەشیرەتێکی پێکهێنەری ئەو قۆمیتانانە بی. دیارە مناڵانی بەتەمەنتر لە منیان وەردەگرت. لە 17 تا 20 ساڵییەوە هێندێک کەس نزیک بە 12 ساڵ لەناو ئەو گوردانانەدا مانەوە. واتە ئەو ماوەی بۆ خزمەتکردن دیاری کرابوو، 40 ساڵەکانیش وەرگیران و چەک و دەسەڵاتیان پێدرا. بۆ هیچ کامیشیان پەروەردە و فێربوون پێویست نەبوو. عوسمانییەکان بەو کارەیان زەرەرێکی زۆریان وێکەوت، چونکە پاش تێپەڕبوونی فەترەیەکی زەمەنی کۆنترۆڵی هێزەکانیان لەدەست چوو. لە کوردستان نێزیک بە 50 عەشیرەت هەبوون، هێزێکی زۆری سوارە و فرە، بەشی هەرە زۆری ئەو هێزانە لە ناوچەی ئێمە کۆبوونەوە لە سەرحات. کاتێک باپیرم باسی سەرحاتی کرد مەبەستی تەواوی ناوچەی ئارارات بوو. عەشیرەتەکان لێرە وەک کۆچەر دەژیان، هاوینان لەبەر گەرما دەچوونە کوێستان و لە ڕەشماڵاندا دەژیان و زستانانیش دەگەڕانەوە گوندەکانیان. باپیرە دەیگوت ئەوانە مەڕداری گەورە و بچووک بوون. لەو 50 عەشیرەتە تەنیا سێزدەیان لە نێو گوڕدانەکانی سوارە نیزامدا جێیان گرت، ئەوانی تر خۆیان پاراست. لە ناوچەی دەرسیم تەنانەت یەک پیاویش داخڵی ئەو هێزانە نەبوو، گشتیان دژی ئەو پیلانە بوون، بە تایبەتی ئەوانەی خەڵکی دەڤەرەکانی زاخۆ لە کوردستانی عێراق بوون. زەکی پاشا بەرپرسی گشتی قۆمیتانەکانی سوارە نیزامی کوردستان بوو، بەڵێنی دابوو کە 100 لیوا دامەزرێنێ، بەڵام تا ساڵەکانی 1898 و 1899 ژمارەیان نەگەیشتە 50 دانە. ئەوەش بڵێم کە پێتان وانەبێ عوسمانیەکان کۆنتڕۆڵی ئەو قۆمیتانانەیان لە دەست دابوو، نەدەکرا، چونکە پاشا و بەگەکان عادەتیان بە سەربەخۆیی خۆیان گرتبوو، ئەوەندە هاسان نەبوو سەرشۆڕ بکەنەوە. نیزیک بە 60 تا 100 هەزار کوردی ئەو قۆمیتانانە چوونە شەڕەکانی باڵکان و بەرەکانی ڕووسیا. باپیرە بە ئەسپایی قوتووەکەی کردەوە و سیغارێکی لە تووتنی بۆندار تێکرد. زڵێخا ئیسکانی باپیرەی لە چای تازە داگرتەوە. باپیرە بە لەقاندنی سەر سوپاسی زڵێخای کرد. قومێکی گەورەی خواردەوە و سیغارەکەی پێکرد. تووتنی کەماش باشترین تووتنی کوردستانە. ڕەنگی هەنجوینی و بۆنی بێ وێنە بوو. ئەو تووتنە لە ناوچەکانی مووش و وان و شوێنی دیکە بەرهەم دەهات. باپیرە سیغارەکەی لە مۆدنەی کارەبا ئاخنی، دایگیرساند و مژێکی قووڵی لێدا. مژێکی ئەوتۆ کە نیگاکانی منی خێرا بۆ لای کۆشی ئەو ڕاکێشا. بە ڕاستی پێم وابوو، بڕوانە بڕوانە خەریکە دووکەڵ لە ناو پەنجەکانی لاقیشی بێتە دەر. دەقیقەیەک دواتر هەورە دووکەڵی بۆندار دایپۆشی. لە کوێ مابووینەوە؟ ئاه، بەڵێ. تۆزێک دژوار بوو کە عوسمانییەکان سەر بۆ ئاغەکانی ئێمە حەمید بەگ و ڕەسووڵ بەگی قەرەکڵێسا دانەوێنن. عوسمانییەکان بەو شوێنەیان دەگوت قەرەکڵووسە. هەروەها لە خۆشیان ڕانەدەدیت هێرش بکەنە سەر مەحموود ئەفەندی دادین، چونکە خاوەن 5000 سوارەی شەڕکەر بوو. بەهەرحاڵ، عوسمانییەکان هیچ باوەڕێکی ئەوتۆیان بە کوردەکان نەدەکرد. ئەو سەردەمە لە نێو عوسمانییەکاندا ڕێکخراوێک لە تورکانی لاو دروست بوو، پێی دەگوترا ئیتیحاد و تەرەقی، کە باوەڕ و فەلسەفەی نوێی تورکان واتە تورانیزم و بە واتایەک پانتۆرکیسمی نیشان دەدا. کوردەکان گەرەکیان نەبوو بۆ تورکانی لاو خۆ بە کوشت بدەن، هەروەک خوازیاری شەڕ دژی ڕووسەکانیش نەبوون. بەگەکانی وەک ڕەسووڵ و حەمید و مەحموود لەگەڵ گشت هێزەکانی دۆغۆ بێئازید ڕەگەڵ ڕووسەکان کەوتن و لە هێرش بۆ سەر شاری بایەزید و وان یارمەتی ئەوانیان دەدا. ڕووسەکان تووشی بەربەستێک لەلایەن کوردەکانەوە هاتن، دروست بە پێچەوانەوە یارمەتیشیان درا چونکە خوازیاری شەڕ بۆ تورکانی لاو نەبوون، هەر بۆیە تورکانی لاو قینیان لە ئێمە بوو و بە ماریان دەشوبهاندین. قۆمیتانەکانی سوارە هەڵوەشانەوە، بەڵام بەگەکان دەسەڵاتی خۆیان پاراست و سوارەی عەشایریان ڕاگرت. لە کۆتاییدا ئەو قۆمیتانانە تووشی شکست هاتن. دواتر حکوومەت خێرا دەستی بە هەڵوەشانەوەی ئەو لیوایانە کرد و گەرەکی بوو چەک و تفاقی دابەشکراو بە سەریاندا کۆکاتەوە. ئەوانە نیشتیمان پەروەر نەبوون، چەتە و ڕێگر بوون. ئەوانە هێزەکانیان دژی فەلەکان بەکاردەهێنا. ماڵباتەکانیان تاڵان دەکرد و دەچوونە ناو گوندەکانی کوردنشین و ماڵ و دارایی خوشک و براکانی خۆیان بە زۆری ڕەپێچەک دەدا. هاوکاتیش بووبوونە ژانە سەرێک بۆ عوسمانییەکان. لە ناوچەی مووش و ساسۆن هێزەکانی سوارەی تاڵانچی پەلاماری ئەرمەنییەکانیان دەدا. لە ناوچەی مووش و ساسۆن هێزەکانی سوارەی تاڵانچی پەلاماری ئەرمەنییەکانیان دەدا، بەڵام لە ئەرزەنجان کە پادگانی نیزامی زەکی پاشای عوسمانی لێ بوو، گوردانی سوارەی کوردی دژی کوردەکان بەکار دەهێنرا. هەر بۆیە گوردانەکانی تاڵانچی دەبوایە حەتمەن لە ناو بچن. هەڵبەت پێش هەڵوەشانەوەیان پێویست بوو سەبارەت بە تاوانەکانیان دادگایی بکرێن. قایمقام و والی بۆیان نەبوو ئەوانە دادگایی بکەن. دادگای تایبەتیان بۆ دامەزراندن. لە ساڵی 1891 تا ساڵی 1898 سەرانە وەرگرتنیان دەست پێکردەوە، چونکە بەگەکان بەردەوام خەریک دزی کردن بوون. زەکی پاشا خزمی سوڵتان حەمید بوو، ژنبرای سوڵتان بوو. زەکی پاشا تەواوی پارە و زێڕ و خەڵاتی ئاغاکانی حەمیدیەی ناوچەی ئەرزەنجانی لە ناوەندی نیزامی ئەو شارە کۆ دەکردەوە و دواتر بۆ بارەگای سوڵتان حەمیدی دەنارد و لە نێوان خۆیاندا بەشیان دەکرد. تازە ئەوە 10% تاڵان و دزیەکە بوو، ئەوەی تر دەست ئاغاکانی خاوەن ڕەعیەت دەکەوت. ئێمەش گرفتێکی گەورەمان هەبوو، چونکە حازر نەبووین گوردانی سوارە نیزام پێک بێنین. بارودۆخەکە بە چەشنێک بوو کە هەتا ئاغەکانی بەشدار لەو لەشکرەدا نەیاندەوێرا تخوونمان بکەون، بۆ ئەوەی مەبادا ڕەزیلیان بکەین. چلەی هاوینی 1908 فەریق ئەحمەد پاشا هاتە ئێرە، شاری بایەزید، بەو حیسابەی کە سەرکوتی ڕێپێوانی ئەرمەنییەکان بکا، بەشێکی زۆر لە قۆمیتانەکانی سوارە بە تاوانی ئەو کردەوەوەیان کەوتنە چاڵە ڕەشەکانی زیندان و لە نێویدا دوو کەس لە ئاغاکانی ناسراو، مستەفا پاشای جێزرێ و برایم پاشای سەرۆک عەشیرەتی بەهێزی میلی لە دژی عوسمانیەکان هەڵگەڕانەوە. هەر وەک لە سەرەتادا باسم لێوە کرد، عوسمانیەکان خەریک بوون کۆنترۆڵی بارودۆخەکە لە دەست بدەن. سەبارەت بە خۆمان مناڵەکانم، ئەو قۆمیتانانە تەنیا هەر بۆ ئێمەی کورد ئاگر و چەکوز نەبوون، بگرە بۆ شەڕی یەمەنیش مەبەست بوون. ئەو سوارە نیزامیانەی پەلاماری ئەوێیان دا گشتیان کورد بوون. کورد لە یەمەن. گێڕانەوەی چیڕۆکی باپیرە لێرە وەستا. باپیرم زەق چاوی لە ئاگر بڕیبوو. گنجەکانی نێوچەوانی خێرا قووڵ بوونەوە. دەمتوانی یەک یەک بیانئەژمێرم. باپیرەم هەستی بە ژانێک دەکرد. ئەو کاتە فامم نەدەکرد کە بیرەوەرییەکانی چەندە بە ئازارن. گشت لایەک بێدەنگ بوو. ئێمەی مناڵ هەرگیز نەماندەزانی یەمەن لە کوێ هەڵکەوتووە. بەو حاڵەش قسەکانی ئەو دواییەی باپیرەم وای لێکردین دەتگوت بۆمبێک لە ناو ژوورەکەماندا تەقیەوە. باپیرەم تۆزێک هێور بۆوە، بە ئارامییەوە جگەرەیەکی هەڵبەست. فرسەتێکمان دەست کەوت پاڵێک وە سەرینەکەمان بدەینەوە. داپیرەم تەزبێحە 99 دەنکیەکەی دەگێڕا و بەردەوام چاوی لە هاوژینەکەی بوو. هەمیشە بەو جۆرە تەماشای باپیرەی دەکرد، وەک ئەوەی پێی بڵێ لێرەم، لە تەنیشت تۆ. سینیەکی پڕ لە نان و بەڕووی برژاو هاتە بەردەممان و زڵێخا ئیسکانە بەتاڵەکانی لە چای تازە دێمکراو پڕ کردەوە. ئاوردووی ناو سۆبەکە تازە کرایەوە و بڵێسەی ئاگر بەرز بۆوە. ماشەم دەست دایێ، پووڵوەکان وەرد دەمەوە. بۆنی دووکەڵ خێرا کونە لووتمی پڕ کرد. هاتمەوە سەر جێگاکەم، زانیم باپیرەم بۆ گێڕانەوەی پاشماوەی باسەکەی ئامادەیە. بە سەرسوڕمانەوە بینیم دەستی بە لاوک گوتن کرد. دەنگی بە قورسی دەهاتە دەر. دەنگی گیرابوو، خاوەن ئاهەنگێکی پڕسۆز، وەک هەنسک و گریان. لاوکێکی غەمگین و چەشنی زێمار و لاواندنەوە وابوو. ئاسمان ڕووناک و بێ غەل و غەشە، چ جێگەی دووکەڵ و تارای ڕەشە، کێی دراوسێمان ئیمڕۆ مردووە، لێکدابڕان ئازار بۆ جێی گرتووە، ئاخ ئەوە یەمەنە، وەک چەرخی سووری ناو خوێنە، کەسێ چوو ئیتر بێ سەر و شوێنە، شاری مووش کۆڵانی تەنگ و هەوراز، ناگەڕێتەوە ئەوەی ڕۆیی تەنێ و بێ واز. سەربازی زەخیرە لە بەردەم پادگانە، تۆربەی شانی وەک هەگبەی شوانە، کڵاوی فیسی تورکی. جووتێک پێڵاوە، دەبیسی مۆسیقا، وەک شایی و شاڵاوە. ئاڵای سەوز و سوور چەشنی بووکە، گەڕانەوەی یەمەن پێت وایە هێندە سووکە. هەزاران شۆڕەبی لەبەر پادگان، چاوەڕوانی فەرمانی قۆمیتانن. ئەوانە پاکیان جوامێرن، گەنجن، بەرەو یەمەن، بوێر، تۆربەی ڕەنجن. دەنگی شکا قووتی دایەوە، بە پەنجەکانی چاوەکانی هەڵگوڵفی، وەک ئەوەی بیەوێ فرمێسکەکانی دووبارە بگێڕێتەوە نێو کانیاوی چاوەکانی. ئەی، ڕووداوەکان بەو چەشنە بوون، بە لاوک گوێتان لێ بوو. ئەوە چارەنووسی کوردان لە وڵاتی یەمەن بوو. باپیرە ئەو یەمەنەی باسی دەکەی لە کوێیە؟ کوردەکان بۆ دەچوونە ئەوێ؟ وڵاتێکە خوارووی عەرەبستانی سعودی هەڵکەوتووە، بیابانێکی ئێجگار گەرم و چۆڕە ئاوی لێوە گیر ناکەوێ. عوسمانیەکان دژی عەرەبەکان شەڕیان ڕاگەیاند، ئینگلیزەکان بۆ خاتری بەرژەوەندی خۆیان پشتیوانیان لە عەرەبەکان کرد. قازانجی ئەو جارەیان بۆنی نەوتی لێ دەهات. ئینگلیزەکان یارمەتی ئەوانیان دا و دواتر حکوومەتێکیان بۆ دروست کردن. دەیانزانی کە ئیمراتۆری عوسمانی تەواو پیر بووە و ناتوانێ لەوە زیاتر دەوام بێنێ. ئیمراتۆرێکی بێ ناسنامە مابۆوە، وەک یەخترمە دەچوو بەس. کام لە نەتەوەکان لەگەڵی بوون؟ عەرەبەکان، یۆنانیەکان، ئەرمەنیەکان، کوردەکان، پۆندیەکان، لازەکان، چەرکەزەکان، کامیان؟ ئینگلیزەکان پشتیوانیان لە کام عوسمانی کردبا؟ عوسمانیەکان هەر لە شەڕی بەڵقاندا گەمەکەیان دۆڕاندبوو. مەگەر دەیانتوانی تەواوی خاکی عەرەبستان بپارێزن؟ ئەگەر ئیمراتۆری تەنیا لە تورکەکان پێکهاتبا، وێدەچوو ئینگلیزەکانیش پشتیوانی لێ بکەن. هەروەک کاتی خۆشی کە عوسمانیەکان بەهێز و دەسەڵات بوون، ئینگلیزەکانیش یارمەتیان دەدان. وەختێ عوسمانیەکان لەگەڵ عەرەبەکان کەوتنە شەڕ، بە هەزاران لاوی کورد بۆ یەمەن بەڕێکران. گشتیان 17 18 ساڵان بوون. مناڵ، هێشتا خەتی سمێڵیان دانەنابوو، تامی ژیانیان نەچەشتبوو. گشتیان جێگەی هومێدی گەلی کورد، ئاخ عوسمانی بێ قیمەت. برایم پاشا و کەسەی سوڵتان عەبدولحەمید دەسەڵاتی تەواوی دابوویە، نەفرەتی لە کوردان هەبوو. تەنیا و تەنیا ئەو، ئەو سەگە بۆرە باعیسی لەناوچوونی هەزاران لاوی کورد لە عەرەبستان. بۆیە ئەو لاوکەی گوتم ئەوەندە زۆر مسکێنم دەکاتەوە، دەرد و ئازاری کوردان قەت ڕەش نابێتەوە. گەلی ئێمە ناتوانێ ئەو شەڕە لە بیر خۆی بەرێتەوە. برایم پاشا تەنیا لە یەمەن ئاژەڵ سیفەتی خۆی نیشان نەدا، بگرە لە تەواوی ناوچەکانی دەوروبەر، لە ئورفا، ماردین، نوسیبین، دیاربەکر و ئەو خوێنڕێژە خۆی ناسان. ئەوکاتە زیا جێ و ئاڵپ و پیاوانی ڕووناکبیر لە دیاربەکر بە ئاشکرا دژی ئەو کابرای ڕاپەڕین. بە شعر و سروودەکانی زیا جێ و ئاڵپ کە ئەو سەردەمە بە گوێی خەڵک خۆش بوون، شێوازێک بۆ ناڕەزایەتی دەربڕین ساز بووبوو. برایم پاشا سەرەتا لەگەڵ تورکانی نوێ ڕێککەوت. بە یارمەتی 22 یا 25 قۆمیتانی ژێرفەرمانی، شاری دیمەشقی داگیر کرد و بۆ خۆی ڕایگرت و سەربەخۆیی ڕاگەیاند. سیاسەتی تازەی تورکانی نوێ سەبارەت بە قەفقازیا و دەوڵەتانی تورک زبان لە سەردەمی شەڕی یەکەمی جیهانیدا دەستی پێکرد. لە شەڕەکانی باڵکان زەبرێکی گەلێک قورسیان وێکەوت. هەڵبەت دواتریش بەردەوام تووشی شکست هاتن. ئەو کاتە فیراری گەورەی کوردان هاتە کایەوە. کوردەکان گەرەکیان نەبوو لەوە زیاتر لە شەڕەکاندا یارمەتی تورکانی نوێ بدەن. بۆیە قۆمیتانەکانیش بەرە بەرە لەناوچوون. تەڵەی ئاشکرا. داپیرە خەریک بوو هەستێتە سەر پێ، بۆ وەی یەک دوو کۆڵکەدار لە نێو ئاگردانەکە بئاخنێ، باپیرەم بە تەکانێک پێشی پێ گرت. وەرە زاهیدە، بە دەنگێکی نزم هەرای لێ کرد، شەو درەنگە، مناڵەکان هەڵگرن و بیانبەنە سەر جێ خەویان، سبەینێ دەبێ بەیانی زوو هەستین. کەنجێ کات ئاوا بە خێرایی تێپەڕ بوو، هەرگیز خەوم نەدەهات. هاتم دەنگی ناڕەزایەتیم هەڵبڕم، دایکم مۆڕەیەکی لێ کردم و خەریک بوو زراوم بەرێ. ئێستا ئێستا، با دنکە بەڕووێک بخۆم، حەتمەن دەڕۆم. زلێخا سەماوەر و پیاڵە و ئیسکان و کەشەفی کۆ کردەوە. داپیرەم شیش و گڵۆڵەکەی تاقەت کرد. ئەو کاتەی باپیرەم قسەی دەکرد، ئەو هەر خەریکی گۆرەوی چنین بوو. دایکم خەریکی وەخەبەرێنانی برا گەورەکەم بوو کە ڕاست لەو کاتەدا من خەریکی مامەڵەی بەڕوو بووم. ئەو خەوی لێ کەوتبوو. ئەرێ تەواوی کە، ئەو وەختە خۆردبات کە دەمانبرژاندن. زانیم لەوە زیاتر قەراغی لێ بکێشم بە گران لە سەرم تەواو دەبێ. خێرا ڕام کردە سەر جێ خەوەکەم. لێفەکان لە سەرمان وەک ئێسقانیان لێ هاتبوو. بە خۆمدا دا و بە هەناسەکانم جێگەکەم گەرم داهێنا. تیڕۆکی باپیرەم گشتی بە بەرچاومدا دەهات و دەچوو. ئەوەتا ئەسپە جوان و ڕازاوەکە بە سوارکاری خاوەن جلوبەرگی ڕەنگاوڕەنگی شەڕکەرانەی نیزامی لەشکری حەمیدیە، تفەنگی مارتینی فیلددا باشترین چەکی ئەو سەردەمەی پێیە. ئەسپێکی قاوەیی بریقەدار هەستاوەتەوە و سەردوو پاشوان و چەپۆک لە ئاسمان دەدا. من لەسەر پشتی ئەو ئەسپەم ناکەومە خوارەوە، جڵەوی ئەسپیش ناگرم، عەجەب جوامێرێکم، تەواوی هێزی سوارە بە دوامدا دێ. ژنان بەیانی زوو لە خەو هەڵدەستان، هەویری سەر سێڵ تیشکی هەتاوی پێنەدەکەوت و دەکرایە نان، دواتر نۆرەی ئاژەڵەکان بوو، دەبوایە ئالیکیان بدرێتێ و بدۆشرێن، منیش گەلێک جار دەمدۆشین. هەموو بەیانییەک هەر کە لە خەو هەڵدەستام خێرا دەچوومە دەرێ بۆ حەسارێ، هەوای زستان و هاوین بۆ من وەک یەک بوو، ڕەنگە چیڕۆکەکانی گوێم لێ دەبوون. وایان لێ کردبوو. واتە ئەو وڵاتە لە لایەن کەسانێکەوە کەوتۆتە بەر تەماع، کەسانێک گەرەکیانە لێمان داگیر بکەن. ڕەنگە هەر لەو سەردەمەش ڕا ئەو هەستەم تێدا بەدی هات کە بۆ ساڵانێکی زۆر لە نیشتیمان دوور خرامەوە و چاوم بە وڵاتەکەم نەکەوتەوە. دەشکرێ سەرسوڕمانی سەردەمی مناڵی بێ کە ئێستا لە دەورانی ئاوارەییدا قەوارەیەکی گەورە و جیاوازتری بەخۆوە گرتووە. لە هەر حاڵدا هیچ بەیانیەک نەبوو کە داپیرە لەگەڵم بە کێشە نەیەت. وەختێک بە پێخاوسی دەچوومە دەرەوە، ئەگەر هاوینان سەبری لێ دەگرتم، زستانان تۆڵەی لێ دەکردمەوە. ئەو بەیانیە ساردەی زستانیش هەر بەو چەشنە بوو. دیسان دەنگدان. ئەو جاریش پوورم یارمەتی دام کە جلوبەرگی پەشمی لەبەر خۆم کەم. بەو حاڵەش من فکر و زکرم هەر لە لای ئارارات بوو. هەرایەکی تر دەنگی بەرز و جنێودان لە حەساری ماڵەکەماندا سەرنجی گشتمانی بۆ لای خۆی ڕاکێشابوو. ڕەمحۆ لە ماڵی ئێمەدا کارداری دەکرد. خەریک بوو مریشک و کەلەشێرەکان لە نێو مرەغدانی بکاتەوە. ئەوان هەر جارێ بەلایەکدا هەڵدەهاتن. دوو لە کەڵەبابەکان لە نێو بەفردا گیریان خواردبوو، هەرچی حەوڵیان دەدا بێنە دەر، پتر ڕۆدەچوون. ڕەمحۆ هەرام لێ کرد ئاوا نابێ، زیاتر دەترسێن. تۆ چوزانی چۆن دەکرێ؟ وەرە یارمەتیم بدە. من دێم بەڵام تۆش دەبێ فێربی کارەکەت بە خۆت بیکەی. باشە؟ ئێستا کە بیری لێ دەکەمەوە ئەو قەڵافەتە بچووکەی من هەمبوو، بەو هەموو لە خۆ ڕازی بوونە هەست بە خەجاڵەتی خۆم دەکەم و ناڕەحەت دەبم. ڕەمحۆ دەبوایە زلەیەکم لە بناگوێ ڕاکێشێ بۆی تۆزێک وەخۆ بێمەوە، بەڵام ئەو بێچارەیە تەنیا پێدەکەنی. منی خۆش دەویست و ڕێزی لێ دەگرتم، چونکە من نەوەی خۆشەویستی حەسەناغا بووم. گشت لایەک حورمەتیان بۆ دادەنام، یا ڕەنگە لە دەرووندا تۆزێک لێم دەترسان، چونکە دەیانزانی ئەگەر ئازارم بدەن باپیرم وەک شێر بە سەریاندا دەگۆڕێنێ. ڕەمحۆ بە ڕاوڕاوێن مریشکەکانی کۆکردەوە. من ئەوانە وە ئەستۆ دەگرم کە لەناو بەفردا چەقیون، ناتوانن ڕاکەن. بەو جۆرەی تۆ دەیکەی منیش دەتوانم کۆیان بکەمەوە. وەختێک تەواو بووم پێت نیشان دەدەم کە چۆن زیندەوەران دەگرم. ئەوجار بە جووتە ڕاومان دەکردن. دەکەوتینە خوارێ، جنێومان دەدا، پێدەکەنین، کارەکەش هەر لە جێگەی خۆی بوو. تا ئەو کاتەی دایکی ڕەمحۆ لە پەرێشانی دەری هێناین. ڕۆڵە، بۆ خۆتان عەزاب دەدەن؟ تەپکەی دانێنەوە، وەک ئەوەی ئێمە بە مناڵی بۆ گرتنی چۆلەکەکان دەمان کرد. ئێمە لە کوێوە بزانین؟ بە هەناسەبڕکەوە هەردووکمان هاوارمان کرد. ئێمە لەسەر بەفر تۆزێک گەنممان ڕۆ کرد. چەند داوێکمان لە کلکی ئەسپ ڕادەکێشا و داوەکەمان لە نێزیک یەکتر دەنایەوە و گەنممان بەسەردا دەپڕژان. چۆلەکەکان دەهاتن بۆوەی دانەچینەیی بکەن. پێوە دەبوون و نەیاندەتوانی بفڕن، چونکە قاچەکانیان بە داوەوە دەبوون. ئێمە لە کەمیندا دەماینەوە وەختێ پێوە دەبوون ئەوسا دەمانگرتن. دەزانم، دەزانم، ڕەمحۆ هەرای لێ کرد. پارەکە لەگەڵ باوکم لەو تەپکانەمان دانابۆوە. دەزانم، دەزانم. وەرە بە منیشی نیشان بدە. ئا، ئا، تۆ زۆرت بە من نیشان دا. دەچینە نێو تەویلە، بۆی چەند داوێک لە کلکی ئەسپ ڕاکێشین. ژووری تەویلەکە بە ڕاستی تاریک بوو. ڕاوەستە. با پەنجەرەیەک بکەینەوە، ئاوا تاریک لە ژێر سمی وڵاغاندا تێدەچین. من گوێم بە هیچ نابزوێ، ڕام کردە نێو ئەسپەکان، کلکێکم بە دەستەوە گرت، داوەڵێکم جیا کردەوە و ڕامکێشا. ئەسپەکە لووشکێکی هاوێشت، خەریک بوو وێم بکەوێ. نە ئەو توانی جووتەم لێدا و نە منیش داوێکم دەست کەوت. سەبر بگرە ڕەمحۆ، دەچم مقەستێک دێنم. بە پۆزێکەوە ئەوەم گوت، وەک ئەوەی تەجروبەی جووتەی وڵاغانم زۆر هەبێ. کاتێک ڕام کردە ماڵەوە، لە دوورەوە چاوم بە زڵێخا کەوت، بە مەجموعەیەکی پڕ لە نانی تازە برژاو دەگەڕایەوە و بۆنی نانی تازە دەهات. زلێخا، زلێخا! هەرام لێ کرد، ئەو وای نیشان دەدا کە گوێی لە من نەبووە. ڕاوەستە زلێخا! زلێخا پێی وابوو نانم گەرەکە و هەنگاوەکانی بەرزتر کردەوە. ڕاوەستە ڕا، نانم ناوێ! قاوەڵتی ئامادەیە، چاوەڕوانی تۆین، تۆش جارێ بڕۆ دەموچاوت خێرا بشۆ و پاشان وەرە و لەگەڵ ئەوانی تر لەسەر سفرە دانیشە. باشە باش، دەچم جارێ تۆ مقەستێکم دێ؟ مقەستت بۆ چیە؟ کارم پێیەتی. زلێخا وەرە بمدێ. باشە دوای قاوەڵتی. چاوم بە پوورم کەوت، ئاخر زلێخا لێم حاڵی نەبوو. پوورێ، مقەستێکم بدەیە تکایە. بۆ چیتە؟ بە سەرسوڕمانەوە لێی پرسیم. ئێ، دەمەوێ، ئەگەر پێم نەڵێی ناتدەمێ. بۆ ئەوەی مریشکان بگرین، دەخوازین تەپکەی بۆ چۆڵەکان دانێینەوە، پێویستمان بە مووی کلکی ئەسپ هەیە. ئا، جوانە، دوای قاوڵتێ دەتدەمێ. نا، هەر ئێستا گەرەکمە. ئێستا ناتوانم، دوای قاوڵتی. جارێ نۆرەی کاری گرینگتر بوو، چیم بکردایە؟ ناچار چوومە ژووری گەورە و هەموو شتێک ئامادە کرابوو. تەواوی ئەندامانی بنەماڵە کۆ ببوونەوە و هەر کەسە لە جێگەی خۆی دانیشتبوو. چووم و چڕ و چاوم شوشت. ئاوێکی سەهۆڵاوی دەست و چاوی تەزاندم. بە جوانی دەست و چاوم شوشت و یەک دوو زللەم لە ڕوومەتەکانم دا بۆ ئەوەی تۆزێک گەرم بنەوە. خوشکم چاوی لێ دەکردم و تەزووی بە لەشی هەڵگەڕا. هەرای لێ کردم و وتی، ئەوە خەریکی چی پۆڵاد؟ بەو هەموو ئاوە ساردە نەخۆش دەکەوی. ئەها تۆش وەرە، باپیرم وتوێتی ئەو ئاوە ساغی و چالاکی بەخشە. تۆزێکم ئاوپڕژێن کرد. لێم گەڕێ، لێم گەڕێ مەکە! خوشکم بە سەرمدا قیژاندی و بە لەرزینەوە ڕای کرد و جێی هێشتم. دایکم دەسرەیەکی دامێ و دەست و چاوەکانم ویشک کردەوە و چووم لە جێگەی خۆم لە تەنیشت باپیرەم دانیشتم. وەرە کوڕی خۆم. باپیرەم گوتی. لە کوێ بووی؟ باش خەوتی؟ هەر باش، زۆر باش باپیرە. چایەکم تێ کرد، ڕۆنی کەرەم لە نانەکەم هەڵسووت، ژاژی و دۆشاویش لەسەر. لەو نێوەدا کە من مژوڵی خواردن بووم، داپیرەم خەریکی تێهەڵسوونی ڕۆنی کەرە و مڕەبا لە نانێکی تر بوو. ئەوەش بخۆ کوڕم، با گۆشتی پێ بگری. هەر بابایە خەریکی خواردنی خۆی بوو. پوورم بە تەپسییەکی پڕ لە قایماغ وەژوور کەوت و وتی، ئەوەش قەیماغ. ئەوجار نان و قەیماغ خواردن دەستی پێ کرد. چەند خۆشە. وەختێک منیش ویستم بە نانەکەم قەیماغ ڕاکێشم، باپیرە دەستی گرتم. ئاوا نابێ. مڕەبا لە نانەکەت هەڵسوو، دوایە دەیبینی. بە قسەی باپیرەم کرد و بەڕاستی تامێکی دیکەی هەبوو، لە ڕاددەبەدەر خۆشە. باپیرە، مڕەبای تریشی تێ هەڵسووم؟ بۆچی نا؟ تەپسی قەیماغ بەتاڵ بوو. خوشکم بە لەتەنانێک چی قەیماغی بە لێوارەکانی تەپسیەوە مابوو، کۆی کردەوە. چ بکەم؟ پێی وابوو دەبێ ئیحتراف بکا. ئاخر گشتمان چاومان تێبڕیبوو. ئێوە قەیماغتان بۆ من نەهێشتووە. هەر هەموومان لە قاقای پێکەنینمان دا، چونکە ئەو لە هەمووانی زیاتر خواردبوو و ئێستا دەشگریا. پورێ من تەواو بووم، دەزانم. لە خۆڕا نەیانگوتووە کە نابێ قەوڵ بە منداڵ بدەی. وەرە مقەستت بدەمێ، ڕاوەستە، ڕاوەستە، ڕاوەستە. خۆیشم لەگەڵت دێم. با ئەسپەکان لووشکەت لێ نەدەن و تووشی دەردەسەری نەیەم. ڕەمحۆی بێچارە هەر وە چاوەڕوانی من بوو. پوورم دوو دەنک داوی درێژی لە کلکی ئەسپ بڕی، یەکیان بۆ من و ئەوی تر بۆ ڕەمحۆ. خواستم گرێی لێدەم نەمزانی. لەولاوە هێنام و بەولادا بردم، نەخێر نەبوو. دانم بە نەزانی خۆم نەنا. ڕەمحۆم لە پاڵ خۆمەوە بینی کە خەریکە دەسکەوتێکی بێ. هێشتا دانم بە نەزانی خۆم نەنابوو. بۆچی ئەو پێی دەکرێ، بۆ من نا؟ بە هەر حاڵ داوم وەکە لە نێو پەنجەکانمدا هەڵدەخلیسکا. بێ واز بووبووم. پوورێ ناتوانم، ڕەنگە ئەو داوە باش نەبێ، یەکی ترم بۆ ڕاکێشە. ڕەمحۆ هاواری کرد، بۆ منیش، بۆ منیش! گەلێ خۆشحاڵ بووم کە ئەویش نەیتوانی. داوەکان هیچ عەیبێکیان نییە، وەرن با فێرتان بکەم چۆن گرێی لێ دەدرێ. پوورم هەرکە تەپکەکەی ئامادە کرد، خێرا لە سەر بەفرمان دانا و گەنممان پێوە کرد و لە تەنیشتی هەڵتروشکاین و چاوەڕوانی هاتنی چۆیلەکەکان بووین. مریشکەکانمان لە بیر چۆوە. نزیک بە کاتژمێرێک تێپەڕی و هیچ خەبەرێک لە چوێڵەکان نەبوو. ئەرێ چیتان لێ هات؟ خەریکی چین؟ هیچ، هەردووکمان یەکدەنگ وڵاممان داوە. قەراریش نییە دەستکەوتێکتان هەبێ. بەو جۆرەی ئێوە لە تەنیشت تەپکەکە دانیشتوون، پێتان وایە چوێلکە نزیک دەکەوێتەوە؟ چوێڵکە ڕەنگە برسی بێ، بەڵام ئەوەندەش بێعەقڵ نییە. هەستن، دەوری تەپکەکە چۆڵ کەن. کاتێک لە تەپکە دوور کەوتینەوە، ئیتر لە بیرمان چۆوە چی بەسەر هاتوو. پاش ماوەیەک دیتمان تەپکە کاری خۆی کردووە و چۆیلکە بە داوەوە بوون. شەوێکیان لەگەڵ براکەم لەسەر گەمەکردن بە کێشە هاتین. ئێ جاری یەکەممان نەبوو، جیاوازیەکەی ئەو جارەیان لەوەدا بوو کە باپیرە چاوی لێمان بوو. کاتێک من قاچەکانم بە حەواوە بوو، باپیرەم خێرا شەقێکی لە براکەم هەڵدا و لەناکاو هەستم بەوە کرد کە منیش پێم بە عەرزەوە نەماوە. باپیرە ڕەپێچێکی دام و وەک تەلیسێکی بەتاڵ هەڵی داشتمە سەر بالیفەکەم. حەز ناکەم جارێکی تر گوێم لەو شەڕ و هەڵڵایە بێ، دەبێ هەمووتان پێکەوە یاری بکەن. گەلێکیش ڕازی و مەمنوون بن کە ئەسبابی یاریکردنتان هەیە. ئێمە لە سەردەمی مناڵیدا نەک هەر هیچمان نەبوو کای پێ بکەین، بەڵکو وەبیرم نایە کە تەمەنی مناڵیشمان گوزەراندبێ. نایەتەوە یادم کە سەردەمێک مناڵ بووبم و ڕۆژێک لە ڕۆژان بەو ڕێگەیەدا تێپەڕیبم. ئێوە ئێستا هەرچی دەستی بۆ دەبەن هەتانە، بەو حاڵەش وەک باب و باپیرانی ئێمە خەریکن یەکتری دەخۆن. ئاخ پریا دیتباتان مناڵانی هاوتەمەنی ئێوە لە سەردەمی ئێمەدا چۆن دەژیان. ئاڵای کوردستان لەسەر قەڵای بێتلیس 1910 1912 1914 ساڵانی دەرد و ڕەنج، ساڵانی لەناوچوونی خوشک و براکانمانن. لەگەڵ ئەرمەنییەکان نەک هەر پێوەندییەکی بەوەجمان هەبوو، بەڵکوو خزمایەتیشمان بوو. تەنیا ئایینەکانمان لێک جیاواز بوون. بۆ ئەویش گرفتێکمان نەبوو. ئایینەکان دووبەرەکی و بەرژەوەندییە سیاسییەکان دەشێرنەوە. ئەرمەنی مانگی ڕەمەزان لەگەڵ ئێمە دەبوون و جێژنەکانی قوربان و ڕەمەزانیان دەکرد. حورمەتی مزگەوتەکانی ئێمەیان لەبەر بوو، ئێمەش هەر بەو چەشنە بەشداری بۆنەکانی ئەوان دەبووین. کەس نەیاندەتوانی لێکمان جیا بکاتەوە و ئاگری شەڕ لە نێوانماندا هەڵایسێنن. ڕووسەکان بەڵام. بۆ ئێمە دیاردەیەکی جیاواز بوون. لە لایەکەوە ڕووسەکان بەڵێنیان بە هێندێک لە ئەرمەنییەکان دابوو کە دەوڵەتێکی مەزنیان بۆ دروست دەکەن و لەو لاشەوە بەشێک لە ئاغاوات و سەرۆک هۆزی گەورەی کوردیان ڕەگەڵ خۆیان خستبوو. ئێمەش لەو نێوەدا جار لەگەڵ ڕووسەکان بەشەڕ دەهاتین و کەڕەتی ئاواش هەبوو کە یارمەتیمان دەدان. هەلومەرجی ئەوکاتە شتێکی تەواو جیاواز بوو. بەڕاستی ساڵانی دوورودرێژی لەشکرکێشی ئەو کاتە بوو کە کوردەکان ڕۆیشتن. ڕاست لەو سەردەمەدا دەگوترا کە ڕووسەکان بۆ ڕەشەکوژی بە کۆمەڵی ئێمە دێن. ئەو وەختە ماڵەکانمان بەرە بەرە چۆڵ کران، سەروەت و داراییمان بەجێ ما، خەڵک ئەوەندەی بە کۆڵ پێیان هەڵدەگیرا لەگەڵ خۆیان برد، ئەوەندەی لە ناو ڕۆحماندا جێی دەبۆوە، ڕێگای ئاوەرەبوونمان گرتە بەر، بەرەو چاڵدێران، مورادیە، ئەرجیس، وان، ڕۆیشتین. هێندێک بۆ لای ئەرزەڕوم چووین، کۆمەڵێک گەیشتنە مەڵاتیا، ئیلازگرد، قەرەقوش، خەڵکێک لە بایەزید ڕا گەیشتنە ماڵاتیا، هەتا ئەوێ ئاوارەیی و جێهێشتنی ماڵ و حاڵ و ناهومێدی. بەر لە دەستپێکی شەڕی یەکەمی جیهانی، پیاوانی گەورەی کورد، عەبدوڵڵا بەدرخان، سمکۆ، مرۆڤێکی ناسراو لە کوردستانی ئێران، حوسێن پاشا، ئەویش پیاوێکی خەڵکی و پاشایەکی بەوەز تا سەردەمی هێرشی عوسمانیەکان و نیشتیمانپەروەرێکی بەنرخ و کورد شێخ عوبەیدوڵڵای بەناوبانگ، ئەوانە گشتیان پەیوەندی باشیان لەگەڵ ڕووسەکان هەبوو، بەو هیوایە کە یارمەتریان بدرێتێ. ڕووسەکان بەڵام بۆرە هاریکاریەکی بچوکیان کرد کە شتێکی ئەوتۆ نەبوو. وەک دیبلۆماتکار تەنیا بۆ دڵخۆشی ئێمە کۆمەکێکی کەمیان کرد، چەشنی دامەزراندنی قوتابخانەی کوردی. هەڵبەت ئەوەش هەنگاوێکی باش بوو. بۆ یەکەم جار مناڵانی کورد توانیان کاغەز و قەڵەم بین و فێری زمانی کوردی و سامانی خۆیان بن. دەوڵەتی ڕووسیا خوازیاری ئەوە نەبوو کە یارمەتی بۆ کارێکی بەوەزتر بە ئێمە بکات. سمکۆ لەسەر سنوورەکانی ئێران تورکیا، بە تایبەتی لە دەڤەری شکاکەکان، خاوەن هێزێکی بەرچاو بوو. ناوبراو دژی عوسمانیەکان شەڕی کرد لە نێوان ساڵەکانی 1911 تا 1912 دا گەلێک بەهێز بوو. کۆر حوسێن پاشا ساڵی 1910 لە ناوچەی ماکۆ دەستی بە شەڕ کرد، ئەو کاتە تەیمور پاشا و ئەمین پاشاشی لەگەڵ بوو، بە یارمەتی ڕووسەکان چاوەدێری ڕاپەڕینەکەیان دەکرد. دواتر زانیمان کە ئەوانە داوای هاتنی لەشکری ڕووس و لە ڕاستیدا بانگهێشتی ئەوانیان کردبوو. قەزاقەکانی ڕووس گەلێک وەحشی و دڕندە بوون. حاڵی بوونیان بۆ نەبوو، دەیان کوشت، دەست درێژیان دەکرد، تاڵانیان دەکرد، خوێن خوێن. ئەو کاتە بوو کە دایەت ناسی، دایکم پرسی، باپیرەم بزەیەکی هاتێ، بەڵێ بڵێ، لەگەڵ دایکت لە وەختی سەفەر بەرلک یەکترمان ناسی. باپیرەم وەرسوڕایەوە و چاوێکی لە داپیرەم کرد، ئەویش لە بنەوە خەندەیەکی هاتێ و سەرێکی بۆ لەقاند، بەڵێ حەسەن، ئەو کاتە یەکترمان ناسی. نێوان ساڵەکانی 1913 تا 1914 بوو، ئەو وەختە یەکەم هێرشی نیزامی کرایە سەر ناوچەی بتلیس. باپیرەم گێڕانەوەی چیڕۆکەکەی دەست پێ کرد. کەش و هەوای شۆڕش سەراسەری کوردستانی داگرتبوو. پەیامەکانی شۆڕش لە گشت لایەکەوە دەبیستران. هەستمان دەکرد کاتی ڕاپەڕین هاتووە. دڵی شۆڕش لە ناوچەی بتلیس بوو. هیزان، بۆتچێ، دیاربەکر، ماردین، نوسەیبین، میدیات، جزیرێ و ئەو دەڤەرانە لە هەڵسەنگاندن لەگەڵ ناوچەی ئێمە زیندووتر بوون. ڕاپەڕین لە لای ئێمە گوڕ و تینێکی ئەوتۆی نەبوو. ئێمە لە چاوەڕوانیدا بووین کە شۆڕش ڕۆژ بە ڕۆژ زیاتر پەرە بسێنێ. بنەماڵەی بەدرخان گەلێک بەهێز بوون. ئەوەش هۆکارێ بوو کە ئەمیر بەدرخان وەک ڕێبەری سەرهەڵدانەکە دیاری بکرێ. بیستمان کە لە ناوچەکانی سیرت و سیروان ئاغەکانی بە دەسەڵات پێکەوە بە قەناعەتێک گەیشتوون و وەفدێکیان لە تیفلیس ڕا ڕەوانەی ڕووسیا کردووە بۆوەی چەک و تەقەمەنی وەربگرن. هەڵبەت ئەو سەرۆک عەشیرەتانە نەیاندەتوانی نزیک بە 50,000 چەکدار کۆبکەنەوە و خاوەن هێزێکی نیزامی گەورە بن. ئەو هەوڵانە لە وەختێکدا بوون کە تورکانی عوسمانی درێژەیان بە پەلامارەکانیان دەدا و دادگاکانی ئانکارا بەردەوام سزای مەرگیان بۆ کوردەکان دیاری دەکرد. یەکێک لەو ئاغەواتە بەدەسەڵاتانە مەلا سەلیم بوو. ناوبراو خەڵکی ناوچە شاخاوییەکانی هیزان سەر بە دەڤەری بتلیس و مرۆڤێکی بەجەرگ بوو. مەلا سەلیم تەواوی پەلامارەکانی دژ بە دەوڵەتی عوسمانی ڕێکدەخست. عوسمانیەکان هەر کە ناوی مەلا سەلیمیان بیست، خێرا گرتیان. لە کڵکی وڵاغیان گرێ دا و بە دوای خۆیاندا ڕایان کێشا. 50 عەسکەری تورک لە ڕێگەی بەرەو بیتلیس پارێزگاریان لێ دەکرد. خەڵکی گوندەکانی سەر ڕێگا هەر کە بە خەبەری گیرانی مەلا سەلیمیان زانی، دەستیان دایە چەک و پەلاماری سەربازەکانیان دا و مەلا سەلیمیان ئازاد کرد. قایم قامی هیزان و فەرماندەکانی نیزامی عوسمانی لە ترسان ڕایان کردە شاری بتلیس بۆ ئەوەی خۆیان پاراستبێ. مەلا سەلیم ئەو کاتە بەیانێکی دەرکرد و سەربەخۆیی هەرێمەکەی ڕاگەیاند. کوردەکان ئەو جوولانەوەیەیان بە سەرەتای دەستپێکی شۆڕش دانا. لەو دەڤەرە ئەرمەنیەکی فرە دەژیان، بەشی هەرە زۆریان ئاسنگەر بوون، گشتیان دەستیان بە دروستکردنی شمشێر و خەنجەران کرد و یارمەتی شەڕکەرانیان دا. کورد و ئەرمەنی وەک برا دژی عوسمانیەکان ڕاپەڕین. مەلا سەلیم خەڵکی گوندی کۆماچ بوو. باسیان دەکرد. کە نیزیک بە چوار 5000 شەڕکەر لەو گوندە و 10,000 کەسێک لە ناوچەکانی دەوروبەر کۆبوونەوە و بەرەو گوندی کۆماچ وەڕێکەوت بوون تاکو تێکەڵ بە هێزەکانی ژێر فەرمانی مەلا سەلیم بن. نۆی مانگی مارس ڕۆژێکی مێژوویی بوو، مەلا سەلیم و پیاوەکانی ناوچەی بێتلیسیان گرت، ئەوەش مەبەستی سەرەکیان بوو. سەرەڕای خۆڕاگری بەهێزی عوسمانیەکان، کوردەکان توانیان ئاڵای کوردستان لەسەر قەڵای بیتلیس بچەقێنن. شەڕ بەردەوام و بێ پسانەوە بوو، عوسمانیەکان گوردانێکی گەورەیان لە ئازەربەیجان ڕا بۆ یارمەتی هێزەکانیان نارد. ئەو گوردانە ئێستەشی لەگەڵ بێ نەیانتوانی بگاتە ئەوێ، چونکە هێزەکانی کوردی تەفر و تونایان کرد. سێ مانگی ئاپریل، شێخ شەهابەدین وەک ڕێبەری ئەو سەرهەڵدانە داوای لە عوسمانیەکان کرد کە شاری بتلیس تەسلیم بکەن. عوسمانیەکان وەک وڵامی نەرێنییان دایەوە، شەڕێکی قوڕس دەستی پێکرد. مەلا سەلیم و ڕێبەرانی تری کورد شێخ شەهابەدینیان وەک سەرۆکی خۆیان قبوڵ کرد. کوردەکان داخلی شاری بتلیس بوون و توانیان دوو گەڕەکی قەراخ شار بگرن. یەک لەو گەڕەکانە ئەرمەنی و دووەمیشیان کوردنشین بوو. گشتیان بە باوەشی ئاوەڵاوە هێزەکانی کوردیان وەرگرت و هیچ کێشەیەک لە نێوانیاندا ساز نەبوو. هەڵبەت هێندێک کەس بێلایەنی خۆیان پاراست و بەشێکیش تێکەڵ بە ڕاپەڕینەکە بوون. خەڵکی ئەو دوو گەڕەکانە بژێو و جلوبەرگ و ماڵیان لەگەڵ کوردانی ڕاپەڕیو بەش کرد. چونکە ئەو هێزانە هیچیان لەگەڵ خۆیان نەهێنابوو، نە چەکیان پێ بوو، نە پێڵاو. سەرەڕای هەژاری خۆیان و سەرما و بەفر و ڕەوشی نالەباری زاڵ، کوردەکان توانیان شاری بتلیس بگرن. دیارە مانەوەیان لەو شارە ماوەیەکی کورتی خایاند. عوسمانییەکان داوای یارمەتیان لە گشت ناوچەکانی تر کرد، لەوان، مووش، ئەرجیس و لە هەر شوێنێکی هێزی دەوڵەتی عوسمانی لێ بوو، بۆ ئەوەی بتوانن کوردانی ڕاپەڕیو سەرکوت بکەن. کاتێک هێزێکی گەورەی عوسمانی گەیشتە جێ، ئەرمەنییەکان لە لایەن لەشکری عوسمانییەوە ناچار کران کە شەڕیان بۆ بکەن و یارمەتیان بدەن. ئەوە تاقیکردنەوەیەکی گرینگ لەمەڕ دۆستایەتی دوو گەلی کورد و ئەرمەنی بوو. لە کاتی شەڕدا شاری بتلیس کەوتە بەر ڕێژنەی خەستی تۆپخانەی عوسمانییەکان. ڕەشەکوژییەکی ئێجگار زۆر کرا و بە هەزاران کوردی ئەو دەڤەرە ناچار بوون ماڵ و مڵکیان بەجێهێڵن. ئەو کاتە بوو کە مەلا سەلیم و 16 کەس لە هاوڕێیانی پەنایان بۆ کۆنسوڵخانەی ڕووسیا برد. 18 ڕۆژی بەردەوام شەڕیان درێژە پێدا. بە سەدان هەزاران کورد ڕۆبوونە چەک و ڕوویان لە چیاکان کرد. نێزیک بە هەزار کەس لە کوردەکان گیران و دوورخرانەوە. لە سەرەتاکانی مانگی مای، کامیل بەدرخان بە دیل گیرا و بۆ شاری ئیستانبۆڵ ڕاگوێزرا. ئەوەیان گورزێکی قوڕس بوو کە لە جوولانەوەی کوردی درا، چونکە بنەماڵەی بەدرخانییەکان گشتیان مرۆڤی ڕووناکبیر و پێشکەوتوو بوون و ڕێبەرایەتی جوولانەوەیان بە ئەستۆوە بوو. سەرهەڵدانی شاری بتلیس بەو شێوەیە کۆتایی پێهات. ئەو ڕەوشە تا ساڵی 1914 لە کوردستان بەردەوام بوو. عەبدولسەلام بارزانی لە ناوچەی ڕواندز و ئاکرێ هەڵکەوتوو لە کوردستانی عێراق ڕاپەڕی. هەر بەو چەشنە لە شاری ورمێ سەرهەڵدانێک بە سەرکردەیی سمکۆ ساز بوو. جۆش و خرۆشی شۆڕش سەراسەری ناوچەی داگرتبوو. هیچ کەس دەسەڵاتی ئیمراتۆریە نەخۆشەکەی قبوڵ نەبوو. چونکە جیا لە گشت چەوسانەوەیەک خەڵک لە ژێر باری قوڕسی سەرانەدا بە چۆک داهاتبوون. خاوەن هەر شتێک بوای سەرانەیان لێ دەساندی. خاوەن کوڕ بوای دەبوایە سەرانەیەکی بە جیا بدەی. ئەسپێک یا جەواڵێک گەنمت هەبوایە حوکمت دەکرایە سەر کە سەرانەی لێ بدەی. گەلی کورد هیچ ڕێگا چارەیەکی بۆ نەمابوو. ئەو بارودۆخە لەوە زیاتر تەحەمول نەدەکرا. تاکی کورد هیچی بۆ نەمابوو. ناچار بوو خۆ لە دانی سەرانە بە مەئمووری خەزێنەی عوسمانی ببوێرێ. شەڕ و پێکدادانی گەورە لە نێوان کوردەکان و ژاندرمە و مەئموورانی سەرانە گەلێک زۆر بوو. لە کۆتاییدا ساڵی 1914 لەشکری عوسمانی بەرەیەکی شەڕی لە هەرێمی قەفقازیا و بە فەرماندەری ئەنوەر پاشا کردەوە. نیزیک بە 90 هەزار عەسکەری عوسمانی لە ناوچەی ساری قامیش پەلاماری ڕووسیەکانیان دا. لەو شەڕانەدا 70 هەزار کەس لە هێزەکانی ئەنوەر پاشا بە تایبەتی لەبەر سەرمای زۆر کوژران. سەربازەکان گشتیان لە سەرمان ڕەق هەڵاتن، لە نێوانیاندا گەلێک کورد هەبوون. نێزیک بە 20 هەزار کەس کوردی ناوچەکانی ئیلازیغ، ئەرزەڕووم، سیواس لەو دەڤەرە بوون کە جاروبار دژی ڕووسەکان و هێندێک جاریش دژی عوسمانییەکان شەڕیان دەکرد. لە ماوەی شەڕی یەکەمی جیهانی گەلی کورد تووشی نەهامەتییەکی زۆر هات. دوای شەڕی ئەنوەر پاشا لە نێوان ساڵەکانی 1915 تا 1916 دا ڕووسەکان هاتنە ناوەی کوردستان. ئەوان بە ئەرزەڕووم، ئەرزەنجان، واندا ڕۆیشتن و گەیشتنە موسڵ و لە لایەکی دیکەوە لە ڕۆژهەڵات داخلی شاری بتلیس بوون و دواتریش گەیشتنە دەرسیم و ئەوێشیان گرت. ئەو ساڵانە پەرێشانی و نەهامەتی لەو پەڕی خۆیدا بوو. گەلی کورد ناچار بوو لە بەرابەر گشتیاندا ڕاوەستێ. من خۆم سەر بە کۆمەڵی بەرگری بووم. ڕووسەکان تا ساڵی 1917 مانەوە. ئەو کاتە شۆڕشی ئۆکتۆبەر بە ئەنجام گەی و ئێمەش سەبارەت بەو ڕاپەڕینە زۆر شتمان بیستبوو. ئەو سەردەمە بایەخێکی ئەوتۆمان پێنەدا، دواتر زانیمان کە ئەو کەسەی سەرکردایەتی ڕووسەکانی دەکرد ناوی لینین بوو. ڕووسەکان وەختێک ڕۆیشتن ئێمە هێور بووینەوە و هەڵبەت ئەو هێمنییە زۆری نەخایاند. هەر ئەو فەترەیە چەند ڕووداوێکی تر هاتنە پێش و دووبارە کەوتینەوە بەر ئازارەکانی سوپای عوسمانی، بە تایبەتی لەلایەن. تورکانی نوێوە، واتە ئیتیحاد و تەرەقی. ئەوانە لە لایەک گەمەیان بە ئەرمەنییەکان دەکرد و بەڵێنیان پێدەدان کە هێندێک لە مافەکانیان بۆ دابین دەکەن، لە لایەکی تریشەوە بە ڕەشەکوژی خەریکی لەناوبردنیان بوون. تورکەکان قینێکی زۆریان لە ئەرمەنییەکان بوو، ئەرمەنییەکانیان بەلاوە پیسترین دوژمن بوو. تاتار عوسمان پاشا کە زۆر جار دژی کوردەکان شەڕی کردبوو، کۆمەڵکوژی ئەرمەنییەکانی بە ئەنجام گەیاند. بەڕاستی ڕەشەکوژی بوو، عەینی ئەو کارەیان لەگەڵ ئێمەش کرد. وەختێک کازم قەرەبەکر پاشا هاتە ناوچە، هەمان کارەساتی بەسەر ئێمەش هێنا. ناوبراو پێشتر بەشداری ڕەشەکوژی ئەرمەنییەکانی کردبوو. لەو شوێنەی کە ئێمە پێی دەڵێن گۆڕستانی ئەرمەنییەکان، نیزیک بە 40,000 کەس نێژراوە. تورکەکان ژن و مناڵ و پیر و پەکەوتەیان بە بێ جیاوازی کوشت. هەرچی بێ دیفاع بوو کوژرا. هاوکات پیاوەکانیان دەبردن و کرێکاریان پێ دەکردن. لە کارەکانی قوڕس و زەحمەتی وەک دروستکردنی ڕێگەی ئاسن و جادە و کۆڵاندا کەڵکیان لێ وەردەگرتن و پێیان دەگوتن تابووری بێگاری. دواتر زانیمان کە یۆنانیش لەگەڵیان بوونە و لە ناوچەی ئیستانبۆڵ و دەڤەرەکانی دەریای ئیجە هێنابوویانن. سەبارەت بە تابووری بێگاری دواتر قسەتان بۆ دەکەم، چونکە لە ژیانی ئێمە و بەتایبەتی لە نێو ماڵباتەکەماندا نەخشێکی گرینگیان هەبووە. ڕەشەکوژی ئەرمەنییەکان ناحەزترین ڕووداو بوو کە بە چاوی خۆمان بینیمان. بیری لێ بکەنەوە، 50 تا 100 کەس ژن و منداڵیان دەکوشت و پیاوەکانیان ناچار بە گۆڕ هەڵکەندن دەکرد و جەنازەکانیان پێ لە قەبر دەنان. خێرا دوای شۆڕکردنەوەی تەرمەکان، پیاوەکانیشیان لە ناو گۆڕەکاندا گولەباران دەکرد و هەر لەوێ گڵیان وەسەر دەکردن. ئێستەشی لەگەڵ بێ ئەگەر بەرەو جادە کۆنەکە بڕۆین، سێ چوار کیلۆمەتر دوای بایەزید، لە نیزیک کۆشکی ئیسحاق پاشا ناوچەیەکی گەلێک بەربەرین هەیە و بە کوردی پێی دەڵێن گردی فەلان. هەموو گۆڕی ئەو ئەرمەنیانەیە. بەڕاستی جینایەتێکی ترسناک بوو. مناڵی کوڕ و کچ ئەوەندەی توانیمان لەگەڵ خۆمان بردمانن بۆ ئەوەی نەکوژرێن. باپیری زلێخا دراوسێی ئێمە بوو. کاتێک کوشتاری ئەرمەنییەکان دەستی پێ کرد، ئەو کچەیان هێنایە لای ئێمە. ئەو کاتە تەمەنی حەوت ساڵان بوو. بە گریانەوە داوایان لە ئێمە کرد ڕایگرین. بۆ ئەوەی نەجاتی بێ. لە ڕاستیدا ناویشی زلێخا نەبوو. باپیرەم ئەو ناوەی لەسەر نا. ڕاست لەو وەختەدا کە ژاندرمە و عەسکەری تورک بۆ دۆزینەوەی ئەرمەنییەکان ڕژابوونە ناو ماڵەکەمان و وڵاتیان دەپشکنی، کچۆڵەیەکی بێگانەیان دۆزیەوە و گەرەکیان بوو لەگەڵ خۆیان بیبەن. باپیرەم خێرا وەخۆ کەوت و زۆر بە توندی تێی خوڕین. ئێ ئیدی حەقی برازای منتان نییە. زلێخا ڕۆڵە بچۆ ژوورەوە. زلێخا بەو شێوەیە لە کوشتاری بە کۆمەڵ ڕزگاری هات. زلێخا کاتێک گوێی لەو قسانەی باپیرم بوو دەستی بە گریان کرد. سەری لە ناو کۆشی داپیرەم نا و ئەویش دەیلاواندەوە و نەوازشی دەکرد. زلێخا لەو سەردەمەوە ئەندامێکی بنەماڵەیە. زلێخا بۆ ئێمەی مناڵ هەموو شتێک بوو. داپیرەی دووەم بوو. بۆ گەورەکانیش خوشکێکی خۆشەویست بوو. ئەو گشت کەسی ئێمە بوو. بۆ هەر گرفتێکی بچووک خێرا ڕامان دەکردە لای ئەو. بەشێک لە ماڵەکەمان هی ئەو بوو، وەک هەمووی ئەوانی تر لە ماڵیدا کاری دەکرد. کلیلداری ماڵەوە بوو. بۆ ئەوەی بچینە سەر عەمباری ماڵ دەبوایە بەسەر ژووری زلێخادا تێپەڕین. بۆ کردنەوەی هەر سندووقێک پێویست بوو خێرا پرس بە زلێخا بکەین. سەرۆک داپیرەم بوو جێگریشی زلێخا. باپیرە و داپیرەم زۆریان زلێخا خۆش دەویست و لە ناو بنەماڵەدا لە ئەندامانی دیکە جیایان نەدەکردەوە. ژنێک لەو ماڵەدا نییە چایەک بێنێ، چی قەوماوە؟ ئەرێ لە کوێن ژنەکان؟ باپیرم هەرای کرد، هاوکاتیش جگەرەی هەڵدەپێچا. باپیرەم چای گەرەک نەبوو، تەنیا مەبەستی بوو تۆزێک کەشوهەوای نالەبار لە ماڵەکەدا بگۆڕێ. دایکم ئیسکانی چای باپیرەی داگرتەوە. باپیرەم گوتی. بۆ پۆڵاتیش تێکە، با ئێمە پیاوەکان چای بخۆینەوە. ئاخ لەو ژنانە! چەندەی ئێمە ئەوانەمان خۆش دەوێ، ئەوان قەت هێندە ئاگایان لە ئێمە نییە. ئەویش دەلیلی خۆی هەبوو کە ئاوا دەدوا. دایکم ئیسکانی چای باپیرمی تام لام پڕ کردبوو لێی دەڕژا و باپیرەم پێی خۆش نەبوو. تەنیا زلێخا تۆزێک بە باشی ئاگای لە وەزعەکە بوو. کاتێک چای تێکرد، دەتگوت دەیپێوێ و بە زانایی بەندی پەنجەیەک لە ئیسکانی بەتاڵ دەهێشتەوە. باپیرەم بە دائیم لەوە ڕازی بوو کە زلێخا عادەتەکانی ئەوی وەبەرچاو دەگرت و پێی دەگوت، زلێخا ئاوا بژیت، ئاوا ئاوا ئاوا، دەست خۆش، چای ئاوا دەخورێتەوە. لە هەر حاڵدا بۆوەی باسەکەم تەواو بکەم، بۆ دوایین کەڕەت پێتان دەڵێم، جارێکی تر نەتان بینم لەسەر ئەسبابی کایە کردن پێکەوە شەڕ بکەن، ئەگەر بێت و دووپاتی بکەنەوە، گشتیان کۆ دەکەمەوە و لە تەلیسیان دەکەم و دەیانبەمە سەر دوندی چیای ئارارات، جا ئەو جار بڕۆن و بیاندۆزنەوە. ئەو هەڕەشەیەی باپیرم ئێمەی زۆر ترساند، بەڵام هەر تەنیا ئەو ڕۆژە بوو و بەس. ڕۆژی دوایی دیسان هەمان بەزم، چونکە هەڕەشەی باپیرەمان لەبیر دەچۆوە و دووبارە شەڕە مستەکۆڵە و گریان دەستی پێ دەکردەوە. تا ئەو ڕۆژە هات و دیتمان عەبدوڵڵا خەریکە تەواوی ئەسبابەکانی کایەکردنی ئێمە کۆ دەکاتەوە. سەفەری من لە نێو ژیانی عەبدوڵادا. عەبدوڵا بەتەمەنترین ئەندامی بنەماڵەکەمان بوو، قژی سپی، قەڵەو و قوڕس و بەژنی 180 دەبوو. بە سمێڵی سپی لێوەکانی خۆی شاردبۆوە. دوو خەتی زەرد لە ڕاست کونەکانی کەپووی بەرچاو دەکەوت کە نیشانەی دووکەڵی جگەرەکانی بە دائیم داگیرساوی پێوە دیار بوو. عەبدوڵا بە ساڵان ئاشەوانی کردبوو. خەروار خەروار ئاردی لە ژێر دەستەکانی چووبووە دەر. من گەورە و بچووکم نان داوە، گشتیان لە نانی منیان خواردووە، من گەنمم هاڕیوە، ژیانم پایەدار کردووە. عەبدوڵا کەسی جێگەی باوڕی باپیرم بوو. ئەو خۆی و مناڵەکانی بە ساڵان بۆ بنەماڵەی ئێمە کاریان کرد. کوڕەکانی لە وەرزی زستاندا دار و سووتەمەنیان بۆ سۆبە و تەندوور دەکێشایەوە تا ژنەکان بتوانن نان ببرژێنن. کچەکان یارمەتی پاک و خاوێنی ماڵەوەیان دەدا و چێشتیان لێ دەنا و چی کاری تر هەبوایە دەیانکرد. کچە بچکۆڵەکەیان فاتمە مریشکەوان بوو، بەردەوام کۆی دەکردنەوە و ئێمەش ناومان لێ نابوو مامر. هەر کاتێک بەفر وڵاتی دادەپۆشی، عەبدوڵا لە نێوەڕاستی حەسار دەوێستا و دەستووری دەدا، ئێرە بماڵن، ئەو بەفرەی بەردەرگە پاک کەنەوە، هۆی! ئێوە خێرا وەسەربانی کەون، خێرا بیماڵن، نەبادا بتوێتەوە و دڵۆپە ڕوو لە ماڵەوە بکەن، فریا ناکەون، هەر لەوێ دەوخنچێنم، دەی خێرا بن! بە بێڵێکی گەورە بەفری سەربان ڕادەدرا و بە بانگردانی ئاسنی قوڕس چاک چاک دەیانشێلا و خوێشی پێدا دەکرا تاکوو هەڵنەخلیسکێن و گرفتی شێداری و دڵۆپەش چارەسەر بێ. هەموو ساڵێک لە وەرزی زستاناندا ئەو کارانە دووپات دەبوونەوە و قەتیش عەبدوڵڵا ڕازی وەبەرچاو نەدەهات. ئەو بەردەوام کەموکوڕی دەدۆزییەوە و هاواری لێ هەڵدەستا. چاوێکتان بەسەر حەیوانەکانەوە بێ، بەرخەکان، ئەسپەکان، کێ شوێنەکانیان پاک دەکاتەوە؟ عەبدوڵڵا چاودێریی گشت لایەکی دەکرد. بەو هەراوهۆریای عەبدوڵڵا ئیمڕۆش لە خەو ڕاپەڕی. دیسان چ قەوماوە؟ هەرایم لێ کرد. چ بووە ئاغا گیان، وەخەبەر هاتی؟ بە باوەش هەڵیگرتم بۆ ئەوەی وەنێو بەفر نەکەوم و خێرا لەسەر دارە گەورەی حەسار داینام. لەو سەرەوەڕا چاوم لە وڵاتی دەگێڕا. ئەوەندەی چاوەکانم بڕی کرد، وڵات سپی هەڵگەڕابوو. دارەکان بێ گەڵا بوون. مناڵەکانم بینی ڕێگەی باخچە دەماڵن. گەزێک بەفر باریبوو. ئیمڕۆ دەچینە دێ، بە سواری ئەسپی دەتبەم، لەگەڵم دێی؟ وڵامم دایەوە، دێم دێم. لە خۆشی ئەوەی قەرارە سواری ئەسپ بم، هەڵدەپەڕیم. باشە، سەبارەت بە قوتابخانە، دەبێ چی بە دایکت بڵێین؟ ئێ عەبدوڵڵا، ئیمڕۆ قوتابخانە داخراوە. زۆر باشە، خواردن بخۆ و جلوبەرگی گەرم لەبەر خۆت بکە، بۆ ئەوەی سەرمات نەبێ، وەرە پێکەوە دەچینە گوندی. باپیرم نووستووە؟ ئەوە دەڵێی چی؟ حەسەن ئاغا لە سەڵای بەیانییەوە هەر کە مەلا وەدەرکەوتووە، ئەویش ڕۆیشتووە. بۆچی ئاوا زوو؟ بۆ کوێ چووە؟ چووەتە دێ. ئەوڕۆ سێ ڕۆژە خەبەرمان لە دێ نییە و ئاغا تۆزێک نیگەران بوو. نازانین وەزعی سووتەمەنی و خواردنی خەڵک چۆنە. تۆ بڵێی کەس نەخۆش نەبووبێ؟ ئاغا گەرەکی بوو بزانێ کە گرفتێک بۆ خەڵک نەهاتۆتە پێش. زۆر نیگەران بوو، بۆیە چووەتە ئەوێ تا بزانێ چ خەبەرە. ئاخ ئاخ. پێم وایە تۆ هێشتا باپیرەت بە باشی نەناسیوە. پۆڵاد. ئەو دەخوازێ هەردەم ئاگاداری بارودۆخی خەڵک بێ، لە هەر کوێ توانی یارمەتیەک بدا. کاتێک وەختی ڕۆیشتن هات، تەنیا یەک ئەسپم بینی. ئەوە چییە؟ ئەی ئەسپەکەی تر لە کوێیە؟ پێویست نییە، ئەوڕۆ تەنیا بە ئەسپێک دەچین. تۆ سوار بە و کاتێ لە شار دەرکەوتین، منیش سوار دەبم. سواری ئەسپ بووم و عەبدوڵڵا وەپێش کەوت و جڵەوی وڵاغەکە ڕادەکێشا. ئەسپەکانی ئێمە باشترینی ئەو شارە بوون. کەس لە ئەسپی ئێمەی نەبوو. ئەوەی من سواری بووبووم ئەسپێکی بەنرخ و ڕەسەن بوو. لاقەکانی درێژ وەک ئەوەی جۆرابێ درێژی لێ پێ کردبێ. خەتێکی سپی لە نێوچەوانی ڕا ڕاکێشرابوو گەیشتبووە سەر دەمی. بەهەرحاڵ من گەلێکم شایی بە خۆم هەبوو کە سواری ئەو ئەسپە بووبووم. مناڵەکانی عەبدوڵڵا کلکی درێژی ئەسپەکەیان کۆ کردبۆوە و وەک گۆپاڵ دەچوو. داوەکانیان چەشنی کەزی چنبوو بە پەتێکی پەشمی زەرد بەستبوویان و وێنەی ئەو کارە بۆ ڕازاندنەوەی بوو گواستنەوە دەکرا. هێدی هێدی بە بازاڕی شاردا تێپەڕین. ئەسپەکەی ئێمە لە ڕەچەڵەکێکی کەم وێنە بوو، خوێنی پاکی ئینگلیزی، ئەو جۆرەی باسیان دەکرد، خەڵک بە گشتی لە دووکان و چایەخانەکان ڕا و ڕێبوارانی سەرشەقام هەر هەموویان وێستابوون و سەیری ئێمەیان دەکرد. من لە بەرشایی بەخۆبوون ئەوەندە هەڵمسابووم خەریک بوو بتەقم، ئەگەر خۆیشم جڵەوی ئەسپەکەم بەدەستەوە بوایە هێندەی تر خۆش دەبوو. هەرچەندە عەبدوڵا وێ نەدەچوو بمداتێ، گوێیەکانم سرت و خورتی خەڵکی لێرە و لەوێ دەبیست کە چاویان لێ دەکردین. هەموویان بە ڕێز و حورمەتەوە باسی عەبدوڵایان دەکرد. هەندێک کەس دەستیان هەڵدەبڕی و سڵاویان لێ دەکرد. چەندێکیش لەبەری هەڵدەستان و بە نیشانەی ئیحترام سەریان بۆ دادەنواند. بازاڕمان تێپەڕ کرد و خەریک بووین لە شار وەدەرکەوین. بە تەواوی کەوتبووینە نێو سپیایی. بەفر دنیای داگرتبوو. تەنیا شەقڵێکی باریک بەرچاو دەکەوت. ئەوەیان ڕێگەی حکوومی بەرەو ئێران بوو. بەو جادەیەدا گشت جۆرە سەیارەیەک دەرباز دەبوو. بچووک، مەزن، ئۆتۆبۆس، لۆری. ئێمە بە ڕێگەی پیادەی هاوسوو لەگەڵ جادەی حکوومیدا دەڕۆیشتین. هیچ دەنگێک جیا لە هەناسەی ئەسپەکەی من نەدەبیسترا. ڕقم لەو بێدەنگیە هەستابوو. عەبدوڵڵا قسەی لەگەڵ نەدەکردم. هەر دەتگوت خەو دایگرتووە. عەبدوڵڵا، خاڵۆ عەبدوڵڵا! هەرام لێ کرد. گوێی لە من نەبوو. دووبارە بانگم کرد. خاڵە عەبدوڵڵا! هیچ وڵامێک نەبوو. لە سەر ئەسپ ڕا داهاتمە خوار، جڵەوی ئەسپەکەم ڕاکێشا. جڵەوەکە لە نێو دەستەکانی ئەودا بوو. لە ئاکامدا بە ڕاچڵەکینەوە وەرسووڕایەوە. ها، چ قەوماوە؟ بە نیگەرانییەوە لێی پرسیم. هەرای تۆم کرد، بەڵام گوێت لێ نەبوو. چیتە؟ بۆ قسە لەگەڵ من ناکەی؟ مەپرسە کاکە چکۆڵە، مەپرسە. باشە، بەڵام وەرە سواری ئەسپ بە. لێم گەڕێ، ئاوا ئاسوودەترم. وەرە، وەرە، تکایە با سەرمات نەبێ. با منیش لەو سەرەوە تووشی هەڵدێران نەیەم و تۆش خەبەرت نەبێ. عەبدوڵڵا بە یەک باز خۆی هاوێشتە سەر ئەسپ. من لەبەر سەرسوڕمانم زارم بەش ببۆوە. حەرەکەتی بەو چەشنە ڕاحەتی و خێراییە کە تەنیا لە پیاوێکی گەنج دەوەشێتەوە، بۆ عەبدوڵڵای بەو گشتە قوڕسایی و تەمەنەی بەلامەوە گەلێک سەیر بوو. خێرا لە باوەشم گرت و لێم پرسی، پێم بڵێ، بیرت لە چی دەکردەوە عەبدوڵڵا؟ تێیگەڕێ ئاغچ کۆڵا، زۆر بە ژانن. تکات لێ دەکەم پێم بڵێ. بەڕاستی گەلێک ترسام وەختێک تۆم بینی چەشنی خەوبردووان بە ڕێگە دەڕۆیشتی. نیگەران بووم. دەمگوت دەبێ ئەوە چی بێ کە تۆ بە خۆیەوە مژووڵ دەکا. بیرەوەرییەکانم. تەنیا ئەو کاتەی مرۆڤ دەمرێ، بیرەوەرییەکانیش دەستی لە یەخە دەکەنەوە. غەیری ئەوە بەردەوام دەکەونەوە یاد و مرۆڤ سەراسەری تەمەنی لەگەڵ ئەو بیرەوەرییانەوە دەژی. باوکم سێ جار ژنی هێنا، سێ ژنی بەستەزمانی هەبوو. عەبدوڵا وەبیری هاتەوە. دایکم ژنی دووەم بوو، خاوەن پێنج مناڵ بوو، کچێک و چوار کوڕ. باوکم سەرجەم خاوەن 20 مناڵ و لەو سێ ژنە بوو. بیرت لێ کردۆتەوە 20 مناڵ، 20 خوشک و برا. چاوەڕوان بووم درێژە بە قسەکانی بدا، بەڵام ئەو جاریش قسە لە ناو زاریدا چەشنی سەهۆڵ بەستی. نوقورچێکم لێدا، دەی بیڵێ عەبدوڵا، گوێم لێیە. لە دێوە دەرکەوتبووین، دەبوایە بێینە شار. پاش نیوەڕۆ بوو. من و براکەم و خوشکەکەم کە بچووکترین مناڵ بوو، 14 ساڵان ئەو سەردەمە من 25 براکەشم 20 دەبوو. دایکم نەخۆش بوو. هیچ وەسیلەیەکمان نەبوو تاکو بیگەیەنینە شار. هیچ شتێک. دەزانی ئەو مەودایەی ئێستا خەریکین بیپێوین نزیک بە 7 کیلۆمەتر دەبێ. ڕەنگە بڵێی خەبەرێکی خۆشم دەداتێ. ئاوا هاسانی مەبینە. کاتێک کەشوهەوا دەشێوێ، وەختێک با و کڕێوە هەڵی دەکاتێ، ئێرە وەک دۆزەخی لێ دێ. 7 کیلۆمەتر دەبێتە 70 کیلۆمەتر. من باش ئەوە دەزانم، نەکا نەشمزانیبا. کاتێک لە دێ دەرکەوتین، مەلای دێ وەسەر منارە کەوتبوو، بانگی عەسرانی دەدا. ئێمە بە کەلەڕەقییەوە کەوتینە ڕێ و خێرا هەنگاومان دەنایەوە. دەبوایە خێرا بگەینە شار و دکتۆرێک بدۆزینەوە. بەهەرحاڵ، پێویست بوو کەسێک لەگەڵ خۆمان بێنینەوە ماڵەوە بۆی چاوی بە دایکمان بکەوێ و کە لەبەر ژان و ئازار لە گیانەڵڵادا بوو. بێچارەیە کەلەکەی هەڵمسابوو، لەرز و تا دایگرتبوو وەک ماڵاتی سەربڕاو گینگڵی دەدا. پۆڵاد، ئێمە گەلێک ترساین لەوەی کە دایکمان لە دەست بچێ. لە دێدا کەسی خزممان نەبوو کە یارمەتیمان بدا. نە باوکمان و نە دوو ژنەکانی تر، گشتیان لە شار بوون. خوشکم چەشنی بووکێک بوو، وەک مانگی 14 دەدرەوشایەوە. ڕوخسارێکی سپی، قژی ڕەشی قەترانی و چاوگەش، برۆکانی دەتگوت شێوەکار نەخشاندویانە. ددانەکانی وەک بەفری سپی دەچوون. هەر کاتێک پێدەکەنی، تروسکەی ددانەکانی لە وڵات دەگەڕا. بەر لەوەی وەڕێکەوین، بە خوشکم گوت، خەزاڵ، جلوبەرگی پەشمی گەرم لەبەر خۆت بکە، چونکە ڕێگەکەمان سەخت و دوورە. خەزاڵ چی جلوبەرگی هەبوو، لەبەر خۆی کرد، پاڵتۆ، دەستەوانە و کڵاوی گەرم. ئاخ جەرگەکەم. براکەشم هات و کارابینێکی پێ بوو، گوتی، ئەوەش بۆ ڕۆژی قەومان. ڕەنگە تووشی سەگگەلی هار بین، گورگ، دز و جەردە. براکەم مناڵێکی تاقانە بوو، ڕاوچییەکی وشیار و جوان، پیاوی ڕاوچی دڵخۆشی بە چەک و سەگەکەیەتی. بریا دیتبات کە چۆن تفەنگە کارابینەکەی خاوێن دەکردەوە. وەک ئەوە دەچوو نەوازشتی ژنێک بکا. من کارابینی خۆم دەست دایە، نۆ فیشەکم لە بەر نا و لە ناو کیفەکەیم ئاخنیەوە و بە شانم دادا. گشتمان ئامادەی ڕۆیشتن بووین. دایکی بێچارەم لە بەرمان پاڕایەوە. ڕۆڵە مەڕۆن، بەو شەوەوە ڕێ مەکەون. پێویست بە پێوانی ئەو گشت ڕێگەیە ناکا. ئەوشۆ هەرچۆنێک بێ دەرباز دەبێ. با بزانین سبەینێ چۆن دەبم. ئا چاو لێکەن. وەزعم باشترە؟ وێدەچێ ئازارەکانم دامرکابن. ڕۆژێکی تر بچوون. وەک ئەوەی خەبەری بێ کە ئێمە لە ڕێگەدا تووشی نەهامەتیەک دێین، تەواوی ئەو کاتەی خەریکی خۆ سازکردن بووین، ئەو بەستەزمانە لەبەرمان پاڕایەوە کە دەڕێ نەکەوین. ڕۆڵە ئەو شۆمە چوون. چاو لە کەلەکەم بکەن چۆن نیشتۆتەوە، درۆی پێ دەگوتین، هەڵمسانەکەی وەک خۆی بوو. ئێمەش لە بڕیاری خۆمان پاشگەز نەبووینەوە، بە نۆرەی خۆمان دەستەکانی دایەمان ماچ کرد، گشتمان ئامادەی حەرەکەت. ڕاستیەکەی ئەوە بوو کە پێمان خۆش نەبوو خوشکە بچکۆڵەکەمان لەگەڵ خۆمان بەرین. ئەو بەڵام هێندەمان لەبەر پاڕایەوە قسەی قۆڕیشی دەکرد. دەیگوت چون کچە بۆیە نامانەوێ بیبەین. بەردەوام شتی لەو بابەتەی دەگوت. بە نابەدڵی پێم گوت باشە. بەفر دەباری. بە دژواری هەنگاومان دەنایەوە. قاچەکانمان تا نیو متر لە بەفرەوە ڕۆدەچوو. بۆ ئەوەی لاقی ڕاست هەڵێنینەوە دەبوایە قوڕسایی بخەینە سەر لاقی چەپ. سەرەڕای ئەوەش هەرسێکمان خۆمان بە پەتێک لە یەکتری بەستبۆوە تا هەڵنەبڕێین و بەردەوام بۆ دڵنیابوون دەوێستاین. بای دەهات. کڕێوە لە شاخەوە هەڵی کردبوو. ئێمە ڕوخساری خۆمان داپۆشیبوو. پەستەی قوڕسمان لەبەر خۆمان کردبوو، بەناو بەفر و کڕێوەدا ڕێگەمان دەپێوا. من لە پێشەوە، خوشکم لە ناوەڕاست و برا چکۆڵەش لە دواوە بوو. مەودایەکی بەرچاومان بڕیبوو، هێندەمان نەمابوو بکەوینە سەر جادە. بایەکەش هێدی هێدی دامرکابوو، وەک ئەوە دەچوو کە گەرەکیەتی یارمەتیمان بدە تاکوو بە مەقسەد بگەین. کڕێوەش بێ هێز بووبوو. برا چکۆڵەکەم بەردەوام خوشکمی ئەزیەت دەکرد و پەتەکەی ڕادەکێشا. دای دای زووکە گۆرانیەکمان بۆ بڵێ. ئەو هەقی بوو داوایەکی ئەوتۆ لە خوشکم بکا. دەنگ و سەدای ئاوا خۆش نابێتەوە. کاتێک لاوکی دەگوت، عەرز وەگریان دەکەوت. وەختێک چاوەکانی گەش دەکرد و بە هەستەوە وشەکانی دەگوت، دەدرەوشایەوە، دەتگوت مانگە. دەی کچە جوانە بیڵێ، نازمان بۆ مەکە. براکەم بەردەوام زەختی لێ دەکرد. هەر ئەوەندە خوشکم تێی هەڵکردێ. لاوکی میر حەسەن بوو، لاوکێکی جوان و مێژوویی. ئەو لاوکە نێزیک بە 300 ساڵە لە لایەن خەڵک دەگوترێتەوە. زار بە زار و نەوە دوای نەوە پارێزراوە. پۆڵاد گیان، نەمری عەشق و خۆشەویستی گەرەکە، ئەوەی حەزت لێیە قەت ون نابێ، هەر بۆیە شارستانیەت و کەلتوری ئێمە دوای ئەو هەموو سەدەیە پارێزراوە. ئەگەر قەرار بێ لەناو بچێ دەبێ حەزی لێ نەکەین، یاکو گشت زارەکان ببەسترێن. تۆ قەت بە گوێ ڕاگرتنی گۆرانی گەرم داهاتوویە؟ پێت سەیر نەبێ پۆڵاد، ئێمە بە لاوکی خوشکە بچکۆڵەکەمان گەرم بووینەوە و هێز و غیرەتمان وەبەر هاتەوە، هەنگاوەکانمان خێراتر و بەرزتر بوون. هەستمان بە سەرما نەدەکرد و بای ساردیش ئازاری نەدەداین. لە بیرم نییە چەندە ڕێگە ڕۆیشتبووین، لە پڕێکا ڕووناکی شارمان لێوە دیار کەوت. نزیک کەوتینەوە، پێ ڕانەگەیشتین چێژ لەو شادییە وەرگرین کە لە ناکاو دەنگی تەقەی تفەنگ هات. لە ترسان ڕاسڵەکین. نەماندەزانی لە کوێوە ئەو دەنگە هات. چاومان لە لای ڕاست و چەپی خۆمان کرد، هیچ شتێکمان بەدی نەکرد. لە خۆڕا کەوتینە سەر عەرز. کێ تەقەی لێ کردین؟ ئەوە پرسیاری گشتمان بوو. تۆ بڵێی ڕاوچی بووبێ؟ ئێ لە هەوا، لەو هەوا ناخۆشەدا ڕاوچی لێرە چی دەکا؟ ڕەنگە شوان بووبێ و ئێمەی لەگەڵ ڕەوەی گورگ لێ تێک چووبێ و نیگەرانی ڕەوەکەی بووبێ. براکەم بە ئەسپایی هەستایەوە و تەقەی تر دەستی پێ کردەوە. خێرا فیشەکێکی لەبەر کارابینەکەی نا و ئامادەی تەقە کردن بوو، منیش هەر بەو چەشنە هاوارم کرد، هۆی هۆی، تەقەمان لێ مەکەن، من عەبدوڵڵام، برای بچووکم، قاسم و خوشکی بچکۆڵانەم خەزاڵم لەگەڵدان، تەقە مەکەن، دەخوازین بچینە شار. هیچ وەڵامێک لە گۆڕێدا نەبوو، تەنیا ڕەوەزێکمان لە پێش بوو. ڕاوەستن، بە خوشک و براکەم گوت و خۆم خێرا ڕام کردە لای ڕەوەزەکە، بەڵکو بزانم کێن ئەوانەی تەقەمان لێ دەکەن. براکەم تاملان لە بەفرەوە ڕۆچووبوو. سێ چوار ڕەشاییم دیت کە بەرەو ئێمە سێرەیان گرت و هاوارم کرد، هۆی ئێوە، ئێوە چیتان گەرەکە، ئێوە کێن، بۆچی تەقەمان لێ دەکەن؟ دیسان بێدەنگی. براکەم خۆی پێ ڕانەگیرا و سەری هەڵێنا و بە دەنگێکی بەرز تێیان خوڕی. ئێوە کێن، چ دەخوازن؟ ئێمەش چەکمان پێیە، بەڵام تەقەمان نەکردووە. هیچ کەس وەڵامی نەدایەوە، مەجالی سەر هەڵێنانیشیان پێ نەداین. قاسم جارێکی تر تێیان خوڕی. گوێتان لێ نەبووە عەبدوڵای برام چی پێ گوتن؟ قاسم هاواری کرد، ئێمە ڕەعیەتی حەسەن ئاغاین، لە دێیەکەی ئەو ڕاهاتووین، بۆچی تەقەمان لێ دەکەن، ئێوە کێن؟ ئەوسا تەنیا یەک دەنگ بیسترا. ئێوە درۆ دەکەن، ئێمە ژاندرمەین، دەستەکانتان هەڵبڕن و دەرکەون، ئێوە چەتەن. نا نا براکەم، بەخوا ئێمە چەتە نین. براکەم هاواری کرد، ئێمە چەتە نین، من ناوم قاسمە، دەستەکانم هەڵدەبڕم و دەردەکەم. پێ ڕانەگەیشتم پێی بڵێم ئەو کارە مەکە، هەر کە تۆزێک لە جێگەکەیەوە هەستایەوە، بە تەقەی دوو تفەنگان کەوتە خوارێ و بەفری دەوروبەری بە خوێن سوور هەڵگەڕا، گوللەیەک وەنێو چەوانی کەوتبوو. خوشکم دەستی بە شیوەن و گریان کرد، هەموو شتێکم لە دەست چوو. خۆم گەیاندە لای براکەم، لەشی بێ گیانی براکەم لە باوەش گرت. بێ هیچ تاوانێک، براکەمان لەبەر چاوی خۆمان لە دەست چوو. هیچ ئاگامان لەوە نەبوو کە چۆن ژاندرمەیەک و چوار عەسکەر لێمان نێزیک کەوتبوونەوە. بۆچی کوشتتان، بۆچی؟ تێم خوڕین، مەگەر پێم نەگوتن ئێمە کێین؟ بۆچی؟ ژاندرمەکە وەک ئەوەی نە بای هاتبێ و نە باران، تەنیا ئاژەڵێکی کێوی کوشتبێ، گوتی. هەڵە بوو، ئێوەمان نەدیبوو، پێمان وابوو ئێوە چەتەن. کەسانێک پاش تاڵانی گوندەکەی ئەوبەر ڕایان کردووە، وامانزانی ئێوەن. ئاوایان بە ئێمە گوتبوو. چاوت لێ ببوو پۆڵاد، ئێمە و دزیەتی، سێ کەس کە دەچووینە شار بۆ ئەوەی دکتۆرێک بۆ دایکمان بدۆزینەوە. تەنیا نیو کیلۆمەتر مابوو بگەینە شار. هەڵبەت دەڵێن کە ئەوەندەی بە سەعاتێک دێ بە ساڵێک نایە. عەسکەرەکان زۆر ناڕەحەت وەبەر چاو دەهاتن، بەڵام کابرای ژاندرمە بە خەیاڵیشیدا نەدەهات، وەک ئەوەی هیچ نەقەوماوێ، ئەو داخە منی دەکوشت. دەستم لە ژێر سەری قاسمی برانا، گوللەیەکی تر سینگی ئەنگاوتبوو، لە پشتی هات بۆ دەر و گوڵە بەفرینەیەکی لە نزیک تەرمی قاسم قرتاندبوو. ئەو گوڵە بەفرینەیە تازە سەری لە خاک هێنابووە دەر، ئەویش لە پاڵ قاسمی برام کوژرابوو. خونچە گوڵە بەفرینە بە خوێنی قاسم سوور هەڵگەڕابوو. خوشکم لە ناڕەحەتیان بێهۆش بووبوو. دەلەرزی و دەگریا، ڕوخسار و جلەکانی بەری شەڵاڵی خوێنی قاسم بووبوون. بەفر بە خێرا خوێنەکەی دەخواردەوە. وێدەچوو زۆر تینووە. دوو فیشەک، یەک فیشەک، یەک هەڵە، لاوێکی تەمەن 20 ساڵانیان بێ ماڵئاوایی لێستاند. ئیزنیان پێداین بڕۆین، بۆ کوێ بچین؟ نەماندەتوانی جوڵە بکەین. خوشکم دەستەوەستا و تەنیا دەگریا و بەس. منیش گوڵە بەفرینەی هەڵقرتاو و خوێناوییەکەم هەڵگرت، خستمە ناو دەسماڵێک و لە ناو باخەڵی خۆم نا. بەوەندە هێزەی لەبەرم دابوو جەنازەی براکەم بەرز کردەوە، لە کۆڵم کرد و ڕێکەوتین. لاقەکانی شۆڕ ببوونەوە و دەگەیشتنە سەر عەرز، بە دوای خۆمدا ڕامدەکێشا و شوێنی پێیەکانی لەسەر بەفر تەنیا دوو خەتیان جێدەهێشت و خەتێکی خوێنینی سووریش لە ناوەڕاست هاوسوویی دەکردن. قاسم خوێنی لەبەر دەڕۆی. ئەگەر ڕۆژێک لەسەر بەفر شوێن پێیەکەت بەرچاو کەوت، خۆشحاڵ بە، چونکە ژیانێک وجودی هەیە. گەیشتینە نەخۆشخانە، بۆ خواستێکی تر ڕوومان لەو شوێنە کردبوو، بەڵام ئێستا جەنازەیەکمان بۆ ئەوان بە دیاری هێنابوو. دکتۆرەکان، پەرستارەکان گشتیان هاتنە درێ. مەرگ زووتر لە پاڵ ڕەوەزەکە گەیشتبووە سەر قاسم و خێراتر لەوان دەستی خۆی وەپێش خستبوو. هەموومان دڵنیا بووین کە قاسم لە ژیاندا نەماوە، سەرەڕای ئەوەش هەنگاوەکان لە خۆڕا بەرەو نەخۆشخانە دەهاوێژران. دەسەڵات هەڵەی کردبوو، بەڵام گوللەکانی بە خەتا نەڕۆیشتبوون. پۆڵاد گیان، ئەوە ڕەوتی ڕووداوەکان بوو کە بۆم گێڕایەوە. هەر جارێک بێرەدا دێم، هەر وەختێک بەفر ئاوا وڵاتی دادەپۆشێ، وەبیر قاسمی برام دەکەومەوە. ئەو دوو هێڵانەم دێنەوە یاد کە پێیەکانی قاسم ڕایان دەکێشا. وەبیرمە ئالێرە، بۆ دواین جار گوێم لە لاوک و هاوار و ڕۆڕۆی خوشکم بوو. لەو کاتەوە ئیتر خەزاڵ لە دنیای بێدەنگی خۆیدا دەژی. ئێستاشی لەگەڵ بێ، زمانی نەگەڕاوە. من هیچم نەگوت. قسەم بۆ نەدەکرا. لە داخان تووشی هەناسەبڕکێ هاتبووم. لە دەرووندا دەسووتام. سەرتاپای لەشم ژانی تێوەستا بوو. کاتێک هیچت لە دەست نایە گریان سێبوری بە دیاری دێنێ. چاوەکانم بە فرمێسک دەزوورانەوە. بە پشتی عەبدوڵای خۆشەویست وەنووسابووم و دەگریام. وەختێک عەبدوڵا لە کارەکانی گوند بۆوە، ڕێگەی ماڵەوەمان گرتەوە بەر. تۆزێک بەر لەوەی بگەینەوە ماڵەکەمان، خۆی لەسەر وڵاغی فڕێدا خوارەوە. وەرە پۆڵاد دابەزە، وەرە کوڕە جوان، با بڕێک بە پێ بڕۆین، با هێندێک شوێنپێ لەسەر بەفر جێهێڵین. وەدوای کەوتم. عەبدوڵا جڵەوی ئەسپی بەردا و بە ئەسپایی سیخورمەکی تێکوتا و بەڕەڵای کرد. ئەسپەکەمان ڕێگەی ماڵەوەی باشتر لە ئێمە بەڵەد بوو. لەسەر بەفر دەستمان بە هەڵبەز و دابەز کرد. باشە من مناڵێک بووم، بەڵام عەبدوڵا، عەبدوڵام زۆر بەلاوە سەیر بوو. لە دەرەوەی ماڵەکەمان داپیرەم چاوەڕوانی ئێمە بوو. دەمزانی تا نەگەڕێمەوە ئەو ناحەسێتەوە. ئای بەخێر بێنەوە مسافیرەکانم، چۆنت گوزەراند کوڕە بچکۆڵانەکەم؟ نازانم بۆچی هەر کاتێک ڕووداوێک دەقەوما، هەرچەند زۆریشی ماوە بەسەردا تێپەڕیبا، هەر کە داپیرەم لە باوەش دەگرت وەبیری قەومانەکە دەکەوتمەوە و دەستم بە گلەییان دەکرد. ئێستاش هەر بەو چەشنە گریان بێ پسانەوە دایگرتبووم. کوڕم چ بووە؟ چ قەوماوە؟ بۆ دەگری؟ چیت بەسەر هاتووە؟ هیچ داپیرە هیچ. چۆن هیچ ڕۆڵە گیان؟ بۆچی؟ ئەرێ عەبدوڵڵا؟ نەوەکەم چی لێ قەوماوە؟ زووکە خێراکە پێم بڵێ. دەزانی حەسەن ئاغا بێتەوە گشتمان دەکوژێ؟ هیچ داپیرە، هیچ نەقەوماوە. عەبدوڵڵا گوناهبار نییە و خۆم تاوانبارم. خۆم. بۆ چیت کردووە کە تاوانباری؟ عەبدوڵڵا بێ جوولە بە پێوە ڕاوەستابوو. بە ڕاستی ئەویش سەری سوڕمابوو. ئەو داماوە لە کوێڕا بزانێ کە دوای چەندین سەعات و ئەو گشت هەڵبەز و دابەزە لە سەر بەفر، من ئاوا بە کوڵ دەگریم. هیچ داپیرە گیان، هیچ. شوێن پێمان لە سەر بەفر دروست دەکرد و لاقەکانم لە سەرمان سڕ بوون. وێدەچوو کە وشەی کلیلی خەبەرەکەم لە زاری دەرپەڕیبوو، چونکە داپیرم دەستی بە داماڵینی قاچەکانم کرد و دەیلاواندمەوە و کۆتایی بە پرسیارەکانیشی هێنابوو. عەبدوڵڵا 50 ساڵ لە لای ماڵباتی ئێمە ژیابوو. هەموو لایەک ئاگایان لە دەرد و مەرگی یەکتر هەبوو، باسیان لێوە نەدەکرد و برینی یەکتریان نەدەکولاندەوە. ئەوان دەیانزانی کە ئێش و ئازار تەنیا لەگەڵ مردوو ناچێتە نێو گۆڕەوە. خواردن لەسەر سفرە دانرابوو، دۆکڵێ و ئەو چێشتەی من زیاتر لە خواردنەکانی تر حەزم لێ بوو، لێنرابوو. بەداخەوە هیچم بە گەروودا نەدەڕۆیشتە خوارەوە. دەی ڕۆڵە گیان، تۆزێکی بخۆ با گەرم ببیەوە. داپیرەم بە نیگەرانییەوە پێی گوتم. داپیرە لێم گەڕێ، دواتر دەیخۆم. چاوەکانم بە دوای عەبدوڵڵادا دەگەڕان، ئەو لە ژوورەوە نەبوو. بانگی عەبدوڵڵا بکەن با، بە کچەکانم گوت کە خەریکی هێنانی فراوین بوون. هەر ئێستا عەبدوڵڵا، عەبدوڵڵا وەرە، ئاغا چکۆڵە داوات دەکات. گوێم لێیانە کە هەرا دەکەن. عەبدوڵڵا هات، دەست و چاوی شوشتبوو، خاولیان بۆ هێنا تا دەم و چاوی وشک بکاتەوە. لەو نێوەدا جل و بەرگیشی گۆڕیبوو، تەواو خاوێن وەبەر چاو دەهات. لە تەنیشت من دانیشت و دەستی بە خواردن کرد. دەی، بە پێکەنینەوە پێی گوتم، خێرا دۆکوڵیوەکەت بخۆ، ئەگەر نەیخۆی من دەیخۆم. بیخۆ، گەردنت خۆش و ئازاد بێ. بیخۆ، ئەگەر نەیخۆی جارێکی تر سواری ئەسپت ناکەم و چیڕۆکیشت بۆ ناگێڕمەوە. لە نوختەی بێهێزی من گەیشتبوو. دەی، با بخۆین. وەختێک باپیرە هاتەوە، دەبێ بمانبینێ کە دەخۆین. تەواوی خواردنەکەت بخۆ، بۆوەی هەرچی خێراتر ببیە پیاو، دەبێ ئێسقانەکانت بەهێز بن. تۆش بە خواردنی دۆکڵیو ئەوەندە گەورە بوویەوە؟ وتەی زیرەکانەی خۆم گوتبوو و ڕووم لە خواردنی دۆکڵیوەکەوەم کرد. هاوکاتیش چیڕۆکی عەبدوڵا بەردەوام لە ناو مێشکمدا خولی دەخوارد. بەڵێنم بە خۆم دا قەت جارێکی دیکە لەگەڵ خوشک و براکانم شەڕ نەکەم. ئەگەر ئەوەی گەورەیان ئەسپە بچکۆڵەکەی من بخوازێ، لێی دەگەڕێم بیبا. با نە ئەو بگری و نە من. ئێمە نابێ بگرین. ئەگەر حەزی لە پاسکلەکەم بێ، قەیدی نییە. بەلامەوە گرینگ نییە، یەک بە خۆم هاوار دەکەم. دیسان هەمان، هەمان، چۆن؟ بۆ تۆ گرینگ نییە کە لەشێکی بەهێزت هەبێ؟ ئەوە دەڵێی چی پۆڵاد؟ چۆن بە عەبدوڵا بڵێم کە من بیرم لە شتێکی تر دەکردەوە، برینان مەکولێننەوە. داپیرەم بەردەوام پێی دەگوتم. بەلامەوە گرینگ نییە کە تەنیا ئەسپێکمان بوو. پێت خۆش بوو ها لە پشت من دانیشتبووی؟ با و سەرما لە سەر و گوێلاکی نەدەدای. ئەوە من بووم کە لە سەرمان ڕەقەڵات بووم. جارێکی تر دەزانم چی لێ دەکەم. دەزانی کە دەستەکانت سڕ دەبن وەختێک بەردەوام جڵەوی ئەسپ ڕاگری، ها؟ چاوت لێیە؟ تەواوێک تەزیون. عەبدوڵڵا وای دەنواند کە کەوچکی دەستی خەریکە بەر بێتەوە. دەی دەی عەبدوڵڵا تۆم دیت، خۆ لە سەراسەری ڕێگەدا جڵەوی ئەسپەکەت ڕانەگرتبوو، جاروبار دەستەکانت لە ناو باخەڵت دەنا و نێوە نێوەش جگەرەت دەکێشا، ئەسپەکەمان بۆ خۆی ڕێگەی گرتبووە بەر و پێی دەزانی. پێت وایە ها؟ بەڵێ بەڵێ. زۆر باشە، جارێکی تر دەیبینی. تۆ جڵەوی ئەسپ ڕامەگرە، جا ئەو جار دوو قسە لەگەڵ یەکتر دەکەین. ئەگەر توانیت ماڵی خۆت بدۆزیەوە، تورکیش گشتی قوربانی تۆ. زڵێخە، هەرچەند ساڵیش دەرباز بن قسەکانی عەبدوڵڵا لەبیر ناکەم کە کاتی خۆی لەسەر ئەسپ بە گوێی منیدا دەچرپاند. نەمری پێویستی بە ئەوینێکی فرە هەیە، هەر بۆیە گەلێک عاشقی چیڕۆکەکانی ئەو مرۆڤە بووم و گەرەکم بوو زیندوویان ڕابگرم. وەختێک شتێکت لەبیر دەچێتەوە وەک ئەوەیە کە بیکوژی. چۆن دەکرێ ئارارات، حەسەن ئاغا، عەبدوڵڵا، زڵێخا، ئایشی سەپان بکوژی؟ هەر جارێک چاوم بە گوڵە بەفرینەکان دەکەوێ کە سەر لە خاک دێننە دەر، وەبیری ئەو کەسانە دەکەومەوە. هادی چۆن لەبیر دەکرێ؟ تۆ بڵێی دەنگی ڕۆژ باشی زلێخا لە یاد بچێتەوە؟ دەیگوت ڕۆژ باش و ڕوخساری دەگەشایەوە. ڕۆژ باش لالۆ، وەرە، وەرە با ماچت بکەم. گشت جارێ دەستەکانیشی دوور ڕادەگرت بۆ وەی جلوبەرگم پیس نەکا. ئاخر ئەو بەردەوام سەری بە کارێکەوە قاڵ بوو. زۆر جار بە سەعات لە لای دادەنیشتم و دەستەوەستا کارەکانیم نەوازش دەکرد. ئەگەر درۆم نەکردبێ تەنیا لەبەر ئەوە نەبوو، لەبەرئەوە بوو چونکە ئەو بە دائیم خەریکی نان و چێشت ئامادەکردن بوو، هەموو جارێ لەو خواردەمەنیەی ئامادە دەکرد پارویەکی لە زاری من دەئاخنی. ئەوەی من لە کاتی نەوازشکردندا زۆر حەزم لێ بوو ئەو وەختە بوو کە بە دەستەکانی هەویری دەشێلا و کولێرە و نانی لەواشی دروست دەکرد. شەو درەنگانێک ژنان هەویریان دەشێلا و سەرشیلکەیەکی سپیان پێدا دەدا و لێی دەگەڕان بە درێژایی شەو هەڵبێ وترشێ. ڕۆژی دوایی بەیانی زوو ئامادەی پێوەدان دەبوو. یەک لە ژنەکان، ئایشێ کە بەردەوام لەبەر خۆیەوە نارەناری بوو، خەریکی ئەنگوتک دروست کردن دەبوو، بە وەردێنە لەسەر تەختانی بەردەمی پانی دەکردەوە و هەویرەکەی وەک بەرگێکی تەنک ئامادە دەکرد. ئەوەندە تەنک دەتگوت پەڕی سیغارە. ژنێکی تر ئەو ئەنگوتکە وەردێنە لێدراوەی خێرا وەردەگرت. ئەو ژنە لە پاڵ سێڵ دادەنیشت و نانەکەی دەبرژان. یەک یەکی نانەکانی برژا و لە سەر سەلەی دادەنران. زڵێخا سەرەتا چایەکی دەخواردەوە ئەوسا بە سەر ژنانی تر ڕادەگەیشت و خۆشی دەستێکی تێوەردەدا. ئەوەندە هەویرە پێویست ناکا. هەویرەکە تەنکتر بکە. ئەگەر قەرار بێ ڕەژوو بخۆین دەتوانین لە داریشی دروست بکەین و پێویست بە سووتانی نانەکە ناکا. کاتێک لە لایان دادەنیشتم یەکەم نانی برژاو بۆ من بوو. دەخۆی؟ لێی دەپرسیم. وەک ئەوەی وەڵامەکەی نەزانێ. دەڵێی نیگا و خێسەی چاوەکانی منی نەدیوە کە چۆن زەق زەق بڕیومەتە سێڵەکەوە. با بڕۆینەوە ژوورەوە پۆڵاد، قەیدی ناکا. لێرە لە لای تۆ دادەنیشم. گەرەکم نییە بە تەنیا بیخۆم. ئەو قسەیەی دواییم لە باپیرەم بیستبوو. ئەی بێ حەیا. باشە با بڕۆینە ژوورەوە، من لێرە کارم تەواو بووە. خواردنی ژەمی بەیانی ئەو کاتە خۆشە کە لەسەر سەکۆ دانیشی. ئەوەی کە لە مەتبەخ لەبەر پەنجەرە دروست دەکرێ و بەڕەی کوردی لەسەر ڕادەخرێ و باڵنجی لەسەر دادەنرێ. زۆر جار بۆم نییە لەوێ دانیشم چونکە پیسی دەکەم. ئەمڕۆ زڵێخا کەیفی ساز بوو پێشی پێ نەگرتم. بە پێچەوانەوە کەشەفی بۆ ڕازاندمەوە و نەیگوت ئاگات لە خۆت بێ. بۆنی نان دەهات. لەتێکم لێ کردەوە، قەیماغم تێ هەڵسووت و هەنجوینم لەسەر دانا. زڵێخا ڕۆی و پاش تاوێک بە سینییەکی بچووکەوە گەڕایەوە لام. دوو چایی و قەندانێکی لەسەر بوو. زڵێخا یارمەتی دام. هێشتا ئەو پاروویەم قووت نەدابوو، یەکی تری بە هەنجوین و قەیماغەوە ئامادە کردبوو. زارم بەردەوام پڕ بوو. ئەگەر یەکێک منی بەو وەزعە دیتبا، پێی وادەبوو کە بە درێژایی شەو لە مەزرایە کارم کردووە. زڵێخا بە نەوسنیم پێدەکەنی. بەسە پۆڵاد، دەتەقی، چاو لە ورگت بکە چۆن هەڵمساوە. زڵێخا، هەرکە زارم تۆزێک بەتاڵ بوو، پێم گوت، دەبێ ئێوە بڕیار بدەن و خەت و نیشانێک دیاری بکەن، ئاخر عەبدوڵڵا و داپیرەم بەردەوام پێم دەڵێن چاک بخۆ، بۆوەی گەورە بی و ببیە پیاو، تۆش دەڵێی مەخۆ، چونکە هەر کەسێک زۆری بخوا دەبێتە مرۆڤێکی تەمبەڵ. لەو قسانە گەڕێ، بە جۆرێک دەجولێیەوە خۆت لە گێلی دەدەی، هەموو شتێک لە ڕادەی خۆی بێ باشە. دیارە هەقی بوو، بەڕاستی لە تێریان هەڵمسابووم و خەریک بوو بتەقم. زڵێخا هەرای لە ئایشێ کرد. ئەو کچەی خەریکی وەردێنە لێدان بوو، بۆ ئەوەی بێت و کەشەفەکەی بەردەمم لابەرێ. وەرە بەر پەنجەرە پۆڵاد، با تۆزێک گەرم بینەوە. پەنجەرە جامییەکانی بەر هەیوانی گەورەمان لە وەرزی زستاندا دەبەست. خۆری تێدەکرد و بە چەشنێک گەرم دادەهات وەک ئەوەی مرۆڤ لەبەر سۆبە دانیشتبێ. زڵێخا لالۆچێک گەنمی هێنا. تۆزێک پەنجەرەکەی کردەوە و دانەکەی لەسەر لێواری دەرەوەی ژێر جامایەکە ڕۆ دەکرد. هێشتا دەستی بە تەواوی نەهێنابووە ژوورەوە کۆمەڵێک کوێڵکە گەیشتنە سەر گەنمەکە. دەبینی پۆڵاد؟ برسێتی بەسەر ترسدا زاڵ بووە، ڕۆح لە خواردندایە. لەسەر باڵنجەکان دادەنیشتین و چاومان لە کوێڵکەکان دەکرد. من لە باوەشی زڵێخادا ڕاکشابووم و ئەویش بە پەنجەکانی چەشنی شانە قژەکانمی نەوازش دەکرد. خەوێکی شیرین خەریک بوو بمباتەوە، بەڵام خوشک و براکانم بە پڕتاو وەژوور کەوتن و لێیان تێکدام. لەسەرخۆ بن، خەریکن وڵاتێ وێران دەکەن. شیش و کەڵافی دایکم لێرەیە؟ خوشکم پرسی. لێی گەڕێ، لێی گەڕێ، خۆم دۆزیمەوە. دەنگی دایکم هات. ئەویش هاتە بەر هەیوان و لەتە چنراوەکەی بەدەستەوە بوو. گشت لایەک وەک کوێڵکەکان لەبەر گەرمای خۆر کۆبووینەوە. چاوم لە چنینی دایکم بوو، چەندە جوانی دەچنی. دایە ئەگەر منیش گەورە بم وەک تۆ دەچنم؟ ئێ ئەوە لەو بابەتە نەنووسراوانەیە، ئاخر کەنگێ پیاوت دیوە کاری چنین بکا؟ ڕاستی دەکرد. پیاوم نەدیبوو کە بە چنینەوە خەریک بووبێ، بەڵام باشە بۆ دەبێ تەنیا ژن ئەو کارە بکا؟ ئاخر منیش حەزم لەو ڕەنگانەیە و گەرەکمە گوڵی گەورەی وەک ئەوەی دایکم دروست بکەم، ئاوا سوور و تێکەڵاو بە لاسکی قاوەیی و گەڵای سەوز. دڵگیر مەبە، تەنیا تۆ نی کە ئەو خۆزگەیەت هەیە. براکەشم سەری لەو کارە دەخورا و حەزی لە شێوەی چنینی دایکم بوو. نازانم زڵێخا ئەو قسەیەی بۆیە کرد تا دەست لە کشاندنەوەی ئەوانی تر ڕزگارم بکا یا بە ڕاستی باوڕی بە قسەکەی بوو. ئەوەی ڕاستی بێ باوڕی بە قسەکەی خۆی بوو، چونکە چاوە پڕ لە فرمێسکەکانی شاهیدیان دەدا، سینگی لەبەر پەرێشانی هەناسەبڕکەی وێ کەوتبوو. ئەو جۆرەی من لە باوەشیدا خۆم مەڵاس دابوو، گوێم لە ترپەکانی ناو دڵی دەبوو کە چۆن وەک گرمەی دەهۆڵ دەنگیان دەهات. سەفەری من لە نێو ژیانی زڵێخادا. دەڵێن کاتێک پەژارە و ناڕەحەتی ڕوو لە مرۆڤ دەکا و مێشکی ئازار دەدا، لە ناچاریان تووشی وڕێنە و زۆربڵێیی دێ. ئێستا نازانم زڵێخا بەو دەردەوە چووە یا گلەیی و گازاندەکانی لە ژیان بە دەنگی بەرز دەگوتەوە و دووپات و چەند پاتی دەکردنەوە. ئاخ بریا دیتباتان دایکم چەندە جوانی دەچنی. وەستاکارێکی لێزان و بەوەج بوو. ناوی سەرپەری بوو. کوردەکان بەو ناوە بانگیان دەکرد. سەرپەری مانای حۆری دەریایی دەدا. ناوەکەی بە زمانی ئەرمەنی سەرپووی بوو. بە ڕاستی وەک حۆری دەریایی جوان بوو. باڵابەرز، قژەکانی ڕەش و درێژ، ڕەنگی خورمایی و چاوشین. دیارە باوکیشم پیاوێکی وێچوو ناوی گۆرچین بوو. ئەویش بە ڕاستی جوان، خورمایی، باڵابەرز و پەنجە درێژ بوو. ڕاست وەک قامکەکانی من. یەکتریان خۆش دەویست، بۆیە زەماوەندیان کرد. لە ناو عەشقی یەکتریدا توابوونەوە. دایکم 16 ساڵ و باوکیشم 20 ساڵان بوو. سەرەتا کۆمەڵێک گرفت لە گۆڕێدا بوون. وەختێک کەسوکارەکەیان بەو قەناعەتە گەیشتن کە یەکیان بەبێ ئەوی تر هەڵناکا، ئەوسا ڕەزامەندی خۆیان دەربڕی. بنەماڵەی هەردوولایان دەوڵەمەند، خاوەن زەوی و زار، وڵاخ و ماڵات، خانوو و موڵک بوون، بۆیە بە ڕادەی پێویست ئیمکاناتیان بۆ ئەو جووتە خاوەن ژیانی هاوبەشە تەرخان کرد. دواتریش زاوزێ دەستی پێکرد. ئێمە پێنج خوشک و برا بووین، دوو کوڕ و سێ کچ. برا گەورەم بۆغاس، ماری خوشکم، دوایە براکەم ئارسێن و لوسی خوشکم. من بچووکتر لە گشتیان و پاشەبەرەی بنەماڵەکەمان بووم. بەڕاست ئێوە دەزانن ناوی من چی بوو؟ واتە ئەو ناوەی دایک و باوکم بۆیان دانام، زەری. ناوم زڵێخا، باپیرەم حەسەن ئاغا لەسەر منی دانا تاکوو لە دەست تورکەکان ڕزگارم بکا. هەڵبەت ناوی زڵێخا هەم کوردییە و هەمیش ئەرمەنی. گەلێک ناو وێک دەچن. بنەماڵەکەمان گەورە بوو، ژیانێکی ڕاحەتمان هەبوو. بەڕاستی هەستمان بە بەختەوەری خۆمان دەکرد. باوکم ناوی گۆرچێن ئەفەندی بوو. وەستایەکی قابیل و کاری ناڵبەندی دەکرد. ئەو سنعاتەی لە کوردێک بە ناوی دۆرسۆن ناڵبەند فێر بووبوو. هەڵبەت جیا لە ناڵبەندی، کاری دروستکردنی زین و لغاویشی دەزانی. گەلێک جار وەستا دۆرسۆن کە چاوی بە باوکم دەکەوت دەیگوت، گۆرچێن وەک شاگرد هاتە لای من. ئێستا پێشی لە من بڕیوەتەوە. ئێستا ئەو پێم نیشان دەدا کە دەبێ چ بکەم. ڕێوی سەت ساڵ و بێچوە ڕێوی 102 ساڵ. باوکم لەبەر ئەوە نەبوو کە دەستکردی باش بوو، بەڵکو نەخش و نیگاری تێدا بەکار دێنا. زین و لغاوەکان و هەرچی دروستی کردبا، جیا لە مەحکەمی و باشی، گەلێکیش جوان و نەخشین بوون. بۆ ڕازاندنەوەیان کەڵکی لە زیو، بەردی ڕەنگاوڕەنگ، قۆڵابدۆزی جۆراوجۆر و پێستی نەقاشی و نەخشێنراو وەردەگرت. ئەو بەو شێوەیە بوو بە یەکەم وەستاکاری بەناوبانگ و لە سەرتاسەری ناوچەدا و خەڵک ڕێز و حورمەتێکی فرەیان بۆ دادەنا، بە تایبەت ئەو کەسانەی خاوەن ئەسپ و جوانووی ڕەسەن بوون، نەدەچوونە لای هەر کەسێک، چونکە ناڵ لەبەر خۆشی و ڕاحەتی دەبوایە لەبەر سمی ئەسپ بدرێ و وەک پێڵاوی چاک بۆ لاقی مرۆڤ بێ. کاتێک پێڵاوی تەنگ لاقی مرۆڤ ئەزیەت بکا، یاخو گەورە بێ و پێ لە ناویدا مەلە بکا، چۆن دەتوانێ بە فەخرەوە هەنگاو بنێتەوە؟ تەنانەت بزمارەکانیش کە ناڵبەند بەکاری دێنێ دەبێ لەگەڵ قەیاسی سمی ئەسپ و کونی ناڵەکان یەک بگرنەوە. لە شارەکەی ئێمە کەسانێک هەبوون وەک بەکرەفەندی کە خاوەن ئەسپی ڕەسەن بوون. ئەو ئەسپانە بە دەنگی دەهۆڵ و زوڕنا وەسەما دەکەوتن. گەلێک جار خەڵک لە بەر بەکرەفەندی دەپاڕانەوە تا یەکێک لە جوانووێکانی خۆی بۆ بوو گواستنەوەیان بە قەرز بداتێ. زەماوەند لە ژیانی ئێمەدا دیاردەیەکی گرینگ بوو، بۆیە ئامادەکاریی زۆری بۆ دەکرا. زەماوەند و خۆشی و ناڵبەندی لە کاتی ئەوتۆدا یەک دەگرنەوە. تەنیا باوکم کاری ناڵبەندی تەواو و ماهیرانە بە ئەنجام دەگەیاند و زینی نەخشینی بۆ دانیشتنی بووک دروست دەکرد. ئەو وەستاکارێکی ناسراو و مرۆڤێکی جێگەی باوەڕ بوو. کاتێک گۆرچین بەڵێنی دەدا کە دەستکردەکەی بۆ چ ڕۆژێک ئامادە دەبێ، قەوڵەکەی وەک پەیماننامە دەچوو. شەو و ڕۆژی لەسەر دادەنا، تەنیا بۆوەی بەڵێنەکەی بردبێتە سەر. خاوەن ئەو جۆرە خوو و خدەیە بوو. بۆیە خەڵک خۆشی دەویست. برا گەورەکەم بۆغاس ڕێ و شوێنی باوکمی ڕەچاو کرد. لە گشت بوارێکدا شێوەی باوکمی دەدا. پێکەوە کاریان دەکرد و باوکم زۆری شایی پێ بوو. چونکە سنعاتەکەی لە بەردەستی کەسێکی جێگەی متمانە دەنا. هەڵبەت دایکیشم لە ماڵدا چەشنی ڕەوەزێک بوو. پەنجە زێڕین چێشت و شیرینجاتی دروست دەکرد قامکانی پێوە بخۆی، ئەوەی لێی دەنا قەت بەشی خۆمانی نەدەکرد، چونکە بۆ دراوسێکانیشی دەبرد. بە دائیم دەیگوت دروست نییە بە بۆنی چێشت نەوسی جیرانان وەخۆ بخەین و خۆشمان بە تەنیا خواردنەکە بخۆین. هەر بۆیە بەردەوام دەبوایە بەشی جیرانان بەرین. دراوسێی تەنیشتمان ماڵی ڕوو بە ڕوو، جیرانی لای ڕاستە لای چەپە، سەرجەم، بۆ گشتیان. خوا هەڵناگرێ ئەوانیش قاپەکانیان بە پڕی دەهێنا. جا هەرچی هەیانبوایە شیرینی، خواردەمەنی، میوەجاتی وشککراو، لە ناو قاپەکەی ئێمەیان دەکرد و سەریان بە دەسماڵێکی خاوێن دادەپۆشی و بۆیان دەهێناینەوە. بە پڕی دەماندانێ و بە پڕیش وەرمان دەگرتەوە. ئاخر گوناحە قاپ بە بەتاڵی بۆ خاوەنەکەی بەریەوە. دەڵێن کاتێک ژیان بۆ خۆشی و ئارامی بەڕێوە دەچێ، ئەو وەختە دەبێ نیگەران بی. لەوە نیگەران بی کە مار پێتەوە بدا. چارەنووس! پێم بڵێن چارەنووس و دووبارە چارەنووس. من لە بیرمە کە ئەو ژیانە پڕ لە بەختەوەرییە جێگەی خۆی دایە ڕۆژانی سەخت و ناخۆش، برسێتی، جاکێشی، خەیانەت و کوشت و کوشتار، هەموو شتێک لەو ڕۆوە بۆ سبەینێ گۆڕا. تورکەکان ژیانی ئێمەیان تێکدا، ئەو مەلعوونانە سەرەتا بارودۆخێکی ئەوتۆیان بۆ ئێمە خوڵقاند کە خۆ بە خۆ بە شەڕ بین، ئەرمەنی لەگەڵ ئەرمەنی، کورد لەگەڵ کورد، ئەرمەنی لەگەڵ کورد و کورد لەگەڵ ئەرمەنی. شەڕێکی سەخت لە نێوانماندا دەستی پێکرد، چیمان بەسەر هات؟ شێت بووین. ئێمە کە تا دوێنێ وەک بنەماڵەیەک پێکەوە دەژیاین، ئێمەی خوشک و برا کەوتینە گیانی یەکتر. بۆچی؟ ئەو دوژمنایەتیە قازانجیان بۆ کێ بوو؟ تەنیا عوسمانیەکان، تورکانی نوێ براوەی ئەو شەڕە بوون. ڕۆژێکیان بەیانی سەحەری دیتمان تورکەکان، زابت و ژاندرمەکان بە ڕق و کینەوە ڕایان دەکرد. کەس و کاری ئێمە لە قەراغ جادە و پەسیوان ڕاوەستابوون. چەند کەسێک دەبوون. بار و دۆخێکی ترسناک. ئەو ڕۆژە باوکم زۆر زوو گەڕایەوە ماڵەوە. ڕاست پاش بانگی نیوەڕۆ بوو. شتی ئاوا پێشتر ڕووی نەدابوو. بە پێی عادەت ئێواران کۆ دەبووینەوە. چ قەوماوە؟ دایکم لێی پرسی. کاتێک بەرەو دەرگە چوو، ئێمەشی بە دواوە بوو. چ قەوماوە؟ گۆرچین ئەفەندی؟ وەرە سەر پووی. وەرە ژوورەوە پێت دەڵێم. گشتمان چووینە ژوورەوە. نیگەرانی لە چاوەکانی باوکم دەباری. بە دایکمی گوت، بنەرە سەرپووی، ئاگات لە مناڵان بێ، کەس نابێ ئیمڕۆ دەرکەوێ. نازانم چ قەوماوە، بەڵام ئەو شتانەی بیستوومە و دەیانبینم هەرگیز بە دڵم نین. نازانم. نازانم ئەو ڕەوشە چیمان بەسەر دێنێ. باوکم چاوێکی بە هەمووماندا گێڕا، وەک ئەوەی سەرژمێریمان بکا. گەرەکی بوو خاترجەم بێ ئاخۆ گشتمان لە ماڵەوەین. زەرێ، کچم تۆش لێرەی؟ لێی پرسیم و دەستێکی بە سەرمدا هێنا. هەر هەموومان لە ماڵەوە ماینەوە. تەنیا لوسی خوشکم بۆ دوو تاوێکی کورت دەرکەوت و چووە ناو باخچەکەمان و دایکم خێرا تێی خوڕی. وەرە ژوورەوە، دەی خێراکە مەگەر نازانی کەس بۆی نییە ئیمڕۆ دەرکەوێ؟ تاکە ڕۆژێکە و ئەویش بەسەر دەچێ. خۆ ناتەقی ڕۆڵە، وەرە ژوورەوە، دەی خێراکە! یەکەم جار بوو دەمدی دایکم بەو قەڵسییە بدوێ، ئەویش لە کێ تووڕە بێ، لوسی خوشکمان، کە فرە دڵناسک بوو. وەک گوڵێک بوو کە نەدەکرا بۆنیشی پێوە بکەی مەبادا هەڵوەرێ. گشتمان، بە تایبەت دایکم ئەوەی دەزانی، بەچکۆڵەترین شت ناڕەحەت دەبوو. هیچی نەدەخوارد، نەدەخەوت، زیز دەبوو، دەستی بە گریان دەکرد. ئەگەر کەسێک لێی قەڵس ببا یاکو لەگەڵی بە شەڕ هاتبا، لە جێوە لووشمەی دەهات و فرمێسک دادەگەڕانە خوارێ. بە پێچەوانەی گشت مناڵانی تر و بە تایبەتی لە هەڵسەنگاندن لەگەڵ ماری کە سەخت و مەحکەم چەشنی پۆڵا بوو. بە هەر حاڵ ئەو ڕۆژە لوسی بە بێ هیچ ئیعترازێک هاتە ژوورەوە و بە ئەسپایی دانیشت بێ ئەوەی دژە کردەوە ناسراوەکانی خۆی نیشان بدات. ئەوەش بۆیە بوو کە ئەویش لە بارودۆخەکە گەیشت بوو دەیزانی کە شتێک قەوماوە. گشتمان لە ماڵەوە بووین. شەو داهاتبوو. لە پڕێکا کێشە ساز بوو. هەڵاو بگرە و دەنگی چەکمە و دەستڕێژ. سەرەتا دەنگی چەند تەقەیەکمان 20. ڕەگبار واتە گوڵەی ڕووناک کردنەوە، پاش ماوەیەکی کورت ئەوجار دەستڕێژکارەکان وەخۆ کەوتن و بەو شەوە دەتگوت بە مەکینە خەریکی دورمان کردنن. وەستانیان بۆ نەبوو. بە پەلە گشت چراکانمان خامۆش کرد. تەنیا چرا گرسووزەکەی داڵان دایسا. ئەوێش پەنجەرەی نەبوو، نەدیو بوو. پەردە ئەستوورەکانی پەنجەرەکانمان ڕاکێشا و سایەبانەکانیشمان داداوە. دایکم بە خێراییەکی تەواو گشت ئەو کارانەی کرد. باوکم بە ڕواڵەت زۆر بەغیرەت بوو. هیچ مەترسییەکی پێوە دیار نەبوو. ئێستە بەڵام گەلێک پەرێشان و بەرچاو دەهات. نیگەرانی ئێمە بوو. زۆر جار بە دایکمی دەگوت، سەرپووی. ئا کاتێک هێشتا زەماوەندم نەکردبوو، بە دەستی بەتاڵەوە دەچوومەوە ڕاوێ. بە ڕووتی بە بێ چەک. وەختی گەڕانەوە کەروێشکێک، هەوێردەیەک، کەروێشکە کێوییەکم دەهێنایەوە. ئەوانەم بە دەست دەگرت. لە هیچ نەدەترسام. نە لە بەفر و نە لە تەرزە. نە لە هەڵڵا و هەنگامە و نە لە شەو و ڕۆژ. ئێستا بەڵام مناڵەکانم دەبینم دڵم دەلەرزێ. نەخشە و پیلانی دووبەرەکایەتی. ئەو شەوە تا درەنگانێک بەدەم تاریکیەوە دانیشتین. چاوەڕوان بووین ڕۆژ بێتەوە. چاوەکانمان لەبەر بێ خەوی دەخورا. بەڵام گەرەکمان نەبوو بخەوین. دایکم جێگەی گشتمانی لە ژوورێک ڕاخستبوو تا هەموومان پێکەوە لە پاڵ یەکتر بنووین. دوو خوشکە گەورەکانم منیان لە نێوان خۆیاندا نواند. لە بیرمە ماری خوشکمم توند بە خۆوە دەکوشی کە لە تەنیشتم ڕاکشابوو. ئەو گەرەکی بوو ئێمە بنوێنێ تاکوو خۆیشی خەوی لێ بکەوێ. خەوێکی ناخۆش. بەردەوام ڕادەچەنیم. گوێم لە دەنگی چەکمە و ڕێژنەی گوللە دەبوو. بەیانی کاتێک وەخەبەر هاتم، گشت شتەکانی ناو ژوورەکەمان لە سەر جێگەی خۆیان داندرابوونەوە. سایەبان و پەردەکان هەڵدرابوونەوە. لە دەرەوە خۆرەتاوێکی خۆش و ئاسمانێکی شین بەدی دەکرا. ڕەنگە خەونەکەی من ناخۆش بووبێ. دایکم لە حەسار بوو، لە پاڵ پەردەی نەوی نێوان دوو حەوشەدا لەگەڵ دراوسێکەمان خەریکی سرت و خورت بوو. تۆزێک لە قسەکانیان حاڵی دەبووم. شەوی ڕابوردوو هێزەکانی تورک پەلاماری گوندێکی ئەرمەنیان لە دەرەوەی شاردا بوو، خەڵکێکی زۆریان کوشتبوو. بیانوویان ئەوە بوو کە کوژراوەکان سەر بە ڕێکخراوێکن بە ناوی کۆمیتات کە بۆ سەربەخۆیی ئەرمەنیەکان خەبات دەکەن. ئەوەشمان 20 کە دانیشتوانی گوندەکە بەرگریان لە خۆیان کردووە. زۆر شتی تر بیسترا. بەهەرحاڵ زۆربەی بنەماڵەکانی کورد و ئەرمەنی کەوتبوونە نیگەرانیەوە. جەماوەرێکی زۆر لە کوردەکان لە مزگەوت کۆبوونەوە. ئەو کارەی کوردەکان ترسی وەبەر تورکەکان خستبوو. تورکەکان ئەو کاتە ڕایانگەیاند کە هێزی ژاندرمە دەستی لەو کارەدا نەبووە، بگرە ئەرمەنییەکان لە نێوان خۆیاندا تووشی شەڕ هاتوون. فەرماندەی ژاندرمەکان لە لایەکی ترەوە دەیگوت کە کێشە لە نێوان کورد و ئەرمەنیدا سەری هەڵداوە و کەوتوونەتە گیانی یەکتر. پێویستی بە ڕوونکردنەوە نەبوو، بە تایبەتی لە لایەن کورد و ئەرمەنییەکانەوە تا ئەو قسانە وەدرۆ بخەنەوە. ڕاستی ڕووداوەکان لە ڕێوڕەسمی پڕ شکۆی بەخاکسپاریی جەنازەی ئەرمەنییەکانی کوژراو دەرکەوت. ئەرمەنی و کورد پێکەوە بۆ کوژراوەکان دەگریان کە تورکەکان شەهیدیان کردبوون. بەهۆی پەلاماری ڕەشەکوژی تورکەکان 16 کەس لەناوچووبوو. لە کاتی بەخاکسپاریدا جەماوەرێکی زۆر کۆببۆوە و کورد و ئەرمەنی پێکەوە لە شار و گوندەکانی دەوروبەرە هاتبوون. تەنانە خەڵک لە قارس و وانیش ڕا خۆیان گەیاندبووی. ڕۆژی بەخاکسپاری تورکەکان دەرگەکانیان داخستبوو، کەسیان زاتی نەدەکرد لە ماڵەوە دەرکەوێ، نە قایمقام و نە ژاندرمەکان، هیچ کەس. زۆر دەترسان. لێیان حاڵی بووبوو کە ئەو پەلەمارەیان سەرکەوتوو نەبووە، نەک تەنیا بۆ خاتری مردووەکان. مەبەستی تورکەکان تەنیا ئەوە نەبوو کە چەند کەس ئەرمەنی بکوژن، بگرە گەرەکیان بوو ئاگری شەڕێکی براکوژی لە نێوان کورد و ئەرمەنیدا هەڵایسێنن. هەڵبەت لە ناوچەی ئێمە ئەگینا لە دەڤەرەکانی دیکە ئەو سەگانە خاکی بە حاسڵاتیان بۆ چاندنی تۆی دووبەرەکی دۆزیبۆوە. ئێمە دژی پیلانی تورکەکان وەستاین و لە نێوان خۆماندا دۆستایەتی پترمان ڕەچاو کرد، بۆیەش یەکمان گرت، چونکە دەمانزانی دوژمنی هاوبەشمان یەکە و کێیە. مەلایەک، مەلا مستەفا، پێشنوێژی مزگەوت، کوردێکی گەنج و ڕووناکبیر، خوتبەیەکی زۆر بەنرخی لە مزگەوت خوێندەوە. ئەو خوێنەی دەستمان سوور دەکا بەو هاسانی ناشۆردرێتەوە. خوا بۆ گشت لایەکە، بەبێ لەبەرچاوگرتنی هیچ ئایین و ڕێبازێک. ئێمە هەر هەموومان باوڕمان بە یەک خوا هەیە و ڕق و کینی دوژمنان نابێ لە یەکترمان جیاکاتەوە. هەر کەسێک نەفرەتی لە ئەرمەنییەکان بێ، خواش نەفرەتی لەو دەبێ. خوا بۆ خۆی ڕوحی پێ بەخشیوین و هەر ئەویش بۆی هەیە لێمان بستێنێتەوە. وا باشترە ئەو قسەیە بە هێند وەربگرین. ئێمە مرۆڤەکان دەبێ هاوخەمی یەکتر بین. کاتێک دراوسێکەمان دەگری، ئێمە ناتوانین خۆشحاڵ بین. ئەگەر جیرانەکەمان سەرمایەتی، ئێمە بە گەرمای ناوماڵمان هەست بە خۆشبەختی ناکەین. وەختێک هاوساکەمان برسیەتی، ئێمە ناتوانین بە سکتێری خۆمان شاد بین. گشت ئەوانە بەو مانایەن کە ئێمەی مرۆڤ خوشک و براین، ئەرمەنی و کورد پێکەوە خوشک و بران. هیچ شتێک ناتوانێ لێکمان جیاکاتەوە. هیچ پاساوێک لە گۆڕێدا نییە کە بکەوینە گیانی هەڤدوو. ئەوە ئاخاوتنی مەلا مستەفا بوو. ئەو هەروەها ڕۆژی دوایی لە ڕێوڕەسمی ناشتنی تەرمەکاندا بەشداری کرد. هەرچەند ڕێبەرێکی ئایینی موسڵمانەکان بوو، ئەو سەردەمە غیرەتی دەویست کە پیاو بچێتە بۆنەی خاکسپاری مەسیحییەکان. ئەو مەلایە بە ڕاستی بە غیرەت بوو. فەترەیەکی زۆر دوای ئەو مەراسیمە، واتە سەردەمی نەگبەتی، کەس دڵی بەرەدایی نەدەدا شایی بکا. لە هیچ شوێنێک دەنگی مۆسیقا نەدەبیسترا. بە تایبەتی کوردەکان کە هەستیان بە ئازاری فرەی ئەو خەڵکە لێقەوماوە دەکرد، شایی و بەزمیان وەلاوە نابوو. ئەو فەترەیە یەک دوو مانگی خایاند. ئێمەی مناڵیش خوومان بەو ڕەوشە گرتبوو. تەنیا لە حەساری ماڵەوە یا لە حەوشەی جیرانەکەمان کایەمان دەکرد. لە نێزیک ماڵەکەمان قوتابخانەیەکی سەرەتایی خاوەن حەوشەیەکی مەزن هەبوو. باوەڕ بکەن لە کاتی پشوودان دەنگی هەراوهۆریای مناڵان نەدەبیسرا. تەنانەت کاتێک تەواویش دەبوون، مناڵەکان گشتیان تەواو بێدەنگ، وەک ئەوە دەچوو کە قوتابخانەکە داخرابێ. ئەو ڕەوشە زیاتر لە مانگێکی خایاند. دواتریش کاتێک گەرەکمان بوو تۆزێک لە حەساری ماڵەوە دوور کەوینەوە، دایک و باوکمان خێرا پێشیان پێ دەگرتین. باوکم زووتر لە جاران دەگەڕایەوە ماڵەوە. ئەوە بۆ ئێمەی مناڵ خۆش بوو، چونکە ئێمە کەمتر چاومان پێی دەکەوت. ئێستێ حەزمان دەکرد لە دیتنی تێر بین. ئەو لە لای خۆمان بوو. وردە وردە هەست بە کەمی خواردەمەنی دەکرا. گۆشت و سەوزی و میوە بە دەگمەن وەگیر دەکەوت. خەڵک لەوە دەترسان کە بچنە ئاوایی قەرەکۆسە و ئیغدیر نەوەک بکوژرێن. لەو شوێنانەش خواردەمەنی ئێکجار زۆر هەبوو. ترس، نیگەرانی، برسیەتی، دڵەخورپە، گشتیان بۆ سبەی. جینایەتێکی سامناک لە مەیرێ مانا. ڕۆژێکیان باوکم پەشۆکاو گەڕایەوە ماڵ. گشت گیانی ئارەقاوی و ماندوو و شەکەت بوو. لە حەوشە خێرا لەسەر کورسیلەیەک دانیشت. دایکم ڕای کردە لای. من ئەوانم لە پەنجەرەوە دەدیت، بەڵام گوێم لێ نەدەبوو کە باسی چی دەکەن. دایکم دیت بچێتە ژوورەوە و بە پەرداخێک ئاوی سارد بە پەلە بێتە دەرەوە. باوکم بە ئیشتیا ئاوەکەی خواردەوە. وەک ئەوەی ساڵانێک تێنوێتی چێشتبێ. دایکمی لەگەڵ خۆی برد و چوون لەسەر پاردە نەوییەکەی دەوری حەوزی ئاو دانیشتن. من ئەو حەرەکەتەم لە باوکم چاوەڕوان دەکرد، حەوزی ئاو، بەو شێوەیەی کە دروست کرابوو بە بەردی داتاشراوی یەکسان، جێگەیەک بوو کە باوکم زیاتر حەزی لێ دەکرد. بە دائیم لەوێ دادەنیشت و چاوی لێمان بوو کاتێ خەریکی کایەکردن دەبووین یا وەختێک لەگەڵ دایکم قسەیان دەکرد. خەبەری ناخۆش باڵ دەگرێ و خێرا دەفڕێ. بەڵێ، پاش نیوەرۆی هەینی بوو، وەختێک تورکەکان پەلاماری گوندی مەیرێمانایان دا. 3-4 کیلۆمەتر دوور لە شارەکەی ئێمە، دڵی ئێمە ئارەزووی ئەوێی دەکرد، لەو گوندە سەرسەوز و جوانە خزمەکانی ئێمەی لێ دەژیا. ڕۆژانی یەکشەموو دەچووینە ئەوێ. گشت خەڵکەکەمان دەناسی و ئەوانیش ئێمەیان دەناسی. گوندێکی گەورە و دەوڵەمەند بوو، چونکە کانزای بەردی سووکی لێ بوو. مامۆی من هەموو جارێ دەیگوت کارێکی سەختە، بەڵام داهاتی هەیە. باوکم لەو کاتەوە ئەو خەبەرەی بیستبوو، ئاراو و قاراوی لێ هەڵگیرابوو. دەبێ بچینە مەیرەمانە، دەبێ بزانین کەسوکارمان چییان بەسەر هاتووە. سبەینێ، دایکم پێی گوت، سبەینێ بەیانی سەحەری زوو، ئێستا خەریکە شەو دادێ. دەبێ بچین، بە بێخەبەری چۆن دەتوانم دانیشم؟ لە پڕێکا گوێمان لە تەقەی دەروازەی حەوشە بوو. دەروازەیەکی زۆر جوان و قوببەدار، دە قولبابەکەی پەنجە شێر و لە زێو دروست کرابوو. دەروازە لێدان خێراتر و مەحکەمتر بوو. تا دەروازەمان کردەوە، خەریک بوون بیشکێنن. باوکم دەروازەی کردەوە، چ ببینین؟ تەواوی خەڵکی گەڕەکێمان وەسەر گەڕابوو. ژن و پیاو گشتیان ترساو و نیگەران بوون. گۆرچین ئەفەندی، ئاگا لێیە چ قەوماوە؟ چیمان بەسەر هاتووە؟ کەس و کارمان تووشی چ بوونە؟ باشە دەبێ چی بکەین؟ باوکم گشتیانی بانگ کردە ژوورەوە لە حەسار، بەشێک بە حاڵە حاڵ جێگەی خۆیان لە دەوری حەوزەکە کردەوە و ئەوانی تریش لەسەر نیمکەتە دارەکە دانیشتن. براکەم دەروازەی گاڵەدا. دایکم چووە ژوورەوە بۆوەی چەند دۆشەکچە و ڕایەخێک بێنێ تاکوو خەڵکەکە بتوانن تۆزێک ڕاحەتتر دانیشن. سەبارەت بە جوامێری باوکم گومانم نەبوو، بەڵام ئەو جۆرەی لە ناوەندی حەسار وێستابوو چەشنی ڕێبەرێکی قارەمان بۆ خەڵکەکە قسەی دەکرد، لەبەر چاوی منی مناڵ سەیر خۆی دەنواند. گوێ بگرن دۆستان، پێش هەر شتێک دەبێ نەختێک هێور بینەوە. هەر کەس چی دڵی دەخوازێ با بیڵێ، با پوختەیەک لە ڕەوتی ڕووداوەکانی دێمان بێتە دەست. بە خۆ ڕاساندن و پەلەکردن هیچمان دەست ناکەوێ، پێویستیمان بە ئارامی و عەقڵیەت هەیە. دایکم پاڵی بە دەرگەی ماڵەوە دابوو، سینییەکی پڕ لە پەرداخی دۆ ڕاگرتبوو. زۆربەی خەڵکەکە لە ڕووی نەجابەتەوە پەرداخەکانیان بە دەستەوە گرتبوو. قومی دۆ بە گەروودا نەدەچووە خوارەوە. باس و خواسێکی زیندوو بوو. زۆر جار گشتیان تێکڕا قسەیان دەکرد و کەس تێنەدەگەیی ئەوی تر چی دەڵێ. لە وەختێکی ئەوتۆدا دەنگی باوکم بەرزتر دەبیسرا. ئەرێ جەماعەت تکایە تۆزێک لەسەرەخۆ بن. بەو هەڵا و بگرەی داتان ناوە ناتوانین ئالیکی دوو کەران دابەش کەین. تکایە یەک یەک. خەڵکەکە خێرا هێور دەبۆوە. دراوسێکان ڕێزیان بۆ قسەی باوکم دادەنا. لە ئاکامدا گشتیان بەو قەناعەتە گەیشتن کە بچنە گوندی مەیرێمانە. هیچ کاتێک ناتوانم لە بیری خۆمی بەمەوە کە باوکم وەختێک بە تەنیا دەبوو لە ژێر ئاسمانی شەوێکی جواندا کە مانگ چواردەی تێپەڕ کردبوو چۆن دەیڕوانیە ئەستێرەکان و لە هەمان کاتدا بە نائومێدییەوە دەیڕوانیە ئاسمانی ڕەش و تاریکی ئەو لاتری باخچەکەمان کە ئاخۆ چ کارەساتێک لەولا ڕووی دەدا. لەو شەوەڕا زانیم ڕق و کین چۆن لە چاوەکانی باوکم دەباری. ئەو شەوە یەکەم جار بوو کە چای خۆشیمان نەخواردەوە. باوکم بە دوایین وەجبەی چای خواردنەوەی دەگوت چای خۆشی. بەر لەوەی کە لە شێر بانگی سەحەری بدا لە خەو هەستاین. بانگی مەلای مزگەوتیش فریامان نەکەوت. گشتمان گەرەکمان بوو بچینە گوند. وەختێ گەیشتینە سەر جادە، تەواوی دراوسێکانمان لە دەرێ بینی. دەتگوت چاوەڕوانی ئێمە دەکەن. ئەوان چاوەڕوانی دەستووری باوکم بوون تاکوو بەرەو گوندی مەیرێ مانا وەڕێ بکەون. ڕێپێوانێکی گەورە بوو. جەماوەر بە ئەسپ و هێستر و فایتوونەوە هاتبوو. هەر کەسە وەسیلەی خۆی هێنابوو. ئەوەش کە نەیبوو بە پێیان دەڕۆیی. کورد و ئەرمەنی پێکەوە بوون. بۆ پرسە و سەرەخۆشی دەچووین، بە بێ ڕاوەستان و بێ پشوودان. پاش فەترەیەک لە دوورەوە چاومان بە گوند کەوت. دوو کەڵی لێ هەڵدەستا. بەرە بەرە ماڵە سووتاوەکان وەدیار کەوتن. ئەو ڕێپێوانە کە ڕۆژێک لەبەر بەرامەی ڕێحانە و نەعنای گوند سەرد لە گێژەوە دەهات، ئێستا بۆنی قەتڵ و جینایەتی لێ دەهات. لەبەر دێ ڕەق هەڵاتین. کوشتار، خوێن، لە گشت لایەکەوە بە سەر جەنازاندا کەوتین. 15 تا 20 کەس لە پەنا دیواری مزگەوت گوللەباران کرابوون. سەری بڕاوی ژنان، مناڵانی بچووکی کوژراو بە بەرد، هەر خوا بزانێ. چاوەکان بە پانەوە بە دوای کەسوکاری کوژراوەکاندا دەگەڕان. برا، خزم، دۆست. گریان، دەرد، ئازار. کەس لێرەیە؟ دەنگێک بە دەم ناڵاندنەوە دەبیسرا. کەس ماوە؟ بەڵێ چەند کەسێک نەجاتیان هاتبوو. لەمەڕ قەومانی ئەو جینایەتە حەسرەت بە ڕوخساریانەوە دیار بوو. پیاوێکی پیر لەسەر بەردێک دانیشتبوو، نیوە ڕووت بوو، تەزبێحێکی گەورەی هێدی دەگێڕا. لەگەڵ خۆی قسەی دەکرد و چاوەکانی فرمێسکاوی و سوور هەڵگەڕابوون. دەنگی ژنان لە ماڵێک ڕا دەهات. تۆزێک لەولاتر چەند ئافرەتێک بە چەپۆکان وەرگەڕابوونە سەر و گوێلاکی خۆیان. ژنێکی کورد مناڵێکی کوژراوی بە باوشەوە بوو، شینی دەگێڕا و دەتگوت لایە لایە بۆ خەواندنی جگەرگۆشەکەی دەڵێ. ئێوە دەزانن گەمەی قەرەقەرانێ چۆن لەگەڵ مەرگ دەکرێ. ڕاست ئەو کایەیە بوو. چەند مناڵێک ئەوەیان دەکرد و بەدوای دایکەکانیاندا دەگەڕان. 20 مناڵێک دەبوون. 20 هەتیوی بێ دایک و باوک. هەر بیستمان ئەژماردن. وەختێک دایکیان دەدۆزیەوە، داوێنەکانیان ڕادەکێشان. بۆ ئەوەی هەستنەوە و بچنەوە ماڵ. ئاخ! ئەوانیش جووڵەیان نەدەکرد. باوەشیان نەدەکردەوە. ژنەکان لەوێ کۆببوونەوە. چیان پێ بڵێین؟ مەگەر برینی هەتیوی قەت ساڕێژ دەبێتەوە؟ چاوم بە دیواری سواغدراو بە قسڵ کەوت، لە دوایین هەناسەکانی سەرەمەرگ بە سەریاندا ڕووخابوو. هەناسەی ئەو کەسانەی لەبەر زامەکانیان دەتلانەوە و هێشتا تەواو نەبووبوون، گەرەکیان بوو خۆ دەرباز کەن و بچنەوە ژووری ماڵەوە. عوسمانییەکان ڕاست لەو کاتەدا گەیشتبوونە سەریان و کوشتبوویانن. شوێن پەنجەی خوێناوی بە دیوارەکانەوە دیار بوو. جەنازەکان ڕاخوشابوونە خوارەوە. ماڵئاواییەکی غەمناک. ماڵی مامەکانم بە تەواوی وێران بووبوو. دەرگە و پەنجەرە هەر هەموویان شکابوون و بێدەنگییەکی سامناک باڵی بەسەر ماڵەکەدا کێشابوو. ئیدی دەمانزانی چ قەوماوە. باوکم لە پێش دەچووە ژوورەوە و دایکیشم بە دوایدا. ئەو کاتە بوو کە دایکم لچی داوێنەکەی لە نێو مستە چکۆڵەکانی من دەرێنا. من گەرەکم نەبوو لەوە زیادتر ببینم. تەنانەت خوشک و براکانیشم وە دوای ئەوان نەکەوتن. وەختێک دیتمان دایک و باوکم لە ژوورەوە دێنە دەر، زانیمان هاتنەوە بۆ لای مامەکانم تازە تەواو بووە. ئیتر سەیرانی کانزای بەرد، حەزلێکردن و بەسەرهاتە سەیرەکانی ئامۆزاکان کۆتایی پێ هاتبوو. ماری خوشکم تووشی حەپەسان هاتبوو. بەردەوام دەلەرزی و چەشنی ماسی نیگەران و ترساو وەبەر چاو دەهات. من ڕەق هەڵاتبووم و دەستم بە داوێنی دایکمەوە بوو. هیچ کەس، براکەم پرسی. هیچ کەس، هیچ کەس، هیچ کەس. دایک و باوکم وڵامیان دایەوە. گشتیان کوژراون، گشتیان، هەر هەموویان. خەڵکی دێکەی جیران و گوندەکانی دەوروبەر و دوورتر لەوێ کۆ ببوونەوە. هەر کەسە خەریکی دۆزینەوە و کۆکردنەوەی تەرمی کوژراوانی خۆی بوو. کورد و ئەرمەنیمان پێکەوە بە خاک ئەسپارد. کوردەکانیش نرخی خۆیان دابوو، چونکە لەگەڵ ئەرمەنییەکان پێکەوە لە گوندێک ژیابوون. ئەو جارەیان قورعەی ڕەشەکوژی بە دەست عوسمانییەکان بە ناوی ئێمەوە دەرچووبوو. دیارە ئەوی ڕاستی بێ هەر کەسێک زووتر وەبەر ڕق و کینی ئەوان کەوتبایە زووتر نۆرەی دەهات. هۆڵۆکۆست دوای کوشتاری مەیرێمانە خەڵکی شار بەگشتی لە پرسەدا بوون. ژنانی کورد ڕووسەری ڕەشیان لەسەر نابوو ئەرمەنییەکانیش سەر تا پا جلی ڕەشیان لەبەر خۆیان کردبوو. ترس لەمەر ئەو جینایەتەی قەومابوو بە ڕوخساری گشتیانەوە دیار بوو. جینایەتکاران کێ بوون؟ بۆچی ئەو خەڵکەیان کوشت؟ گشت لایەک لەو بارەوە کۆک بوون کە تورکەکان خەریکی ئامادەکردنی پلانێکی ترن. جەماوەرێک گەرەکیان بوو کۆچ بکەن، بەڵام بۆ کوێ چووبان؟ بەڕاستی لە کوێ دەیانتوانی خۆیان حەشار بدەن؟ خەڵکی دانیشتووی ناوچەکان گشتیان بەرەو شارەکان داگەڕابوونە خوارەوە. ماڵ و موڵک و چی زەوی و زار و سامانی هەیان بوو جێیان هێشتبوو. تەنیا تۆزێک جلوبەرگ و پێخەفیان لەگەڵ خۆیان هێنابوو و هیچی تر. بۆ ئەوەی ڕزگاریان بێ، مناڵەکانیان لە دەست کوژران نەجات بدەن. ئێمەش دوو بنەماڵەمان ڕاگرتبوو، سەرەتا ژن و پیاوێک کە تازە ژیانی هاوبەشیان پێکهێنابوو، خاوەن دوو مناڵی جمک بوون، مناڵەکان سێ ساڵان دەبوون و نەدەبوون. گشتمان لە ماڵێکدا جێمان نەدەبۆوە، بۆیە هێندێک لە حەسار دەمانەوە کە تازە سەرپۆشێکمان بۆ دروست کردبوون، ڕایەخ و پێخەفمان دابوونێ. ڕایەخی من بەو جووتە ژن و پیاوە درابوو، من لە لای مارسی خوشکم و لە ئامێزی یەکتردا دەنووستین. هەرچەند پێشتر ئەوانەمان نەدەناسی بەڵام ناسیاوی باوکم بوون. لەو ماوەیەدا کە لە ماڵی ئێمە دەژیان، پێکەوە بووینە یەک بنەماڵە، خوومان بە یەکتری گرتبوو. ژنەکان لەگەڵ دایکم دەچوونە مەتبەخ و چێشتیان لێ دەنا، قاپەکانیان دەشوشت و ناو ماڵیان گسک دەدا. دایکم لە سەرەتاوە پێی گوتبوون کە هەست بە ماڵی خۆیان بکەن. سروشتییە، تەنیا ئێمە نەبووین کە خەڵکمان ڕاگرتبوو. نزیکەی هەموو ماڵەکان پڕ لە میوان بووبوون. چونکە لە دێهات ژیان بەڕێوە نەدەچوو. کاتێک گوێمان لە تەقەی تفەنگان دەبوو، دەمانزانی پەنابەری تریش دێن. لە بیرم نییە ئەو ڕەوشە چەندی خایاند. ڕەنگە چەند مانگێک یا ساڵێک. لە تەواوی ئەو ماوەیەدا پیاوەکان خەریکی ئامادەکردنی چەکەکانیان بوون، خەنجەر، تفەنگ، شمشێر، چەقۆ و هەرچی دەست بکەوتایە. هەر ماڵێک یەک دوو یا چەند چەکێکی هەبوو. هەڵبەت پیاوەکان وەختێک لە ماڵەوە دەردەکەوتن چەقۆیان لەگەڵ خۆیان دەبرد. دیارە بە هەڵسەنگاندن لەگەڵ ئەو سەردەمە تورکەکان خاوەن چەکی نوێ بوون. لەوەش خراپتر و عەجایبتر تینووی خوێنی ئێمە بوون. ئێمە بڕیارمان دابوو بەرگری لە خۆمان بکەین، جیا لە شەڕ و خۆڕاگری ڕێگە چارەی دیکەمان بۆ نەمابۆوە. ئەو ترسەی چاوەڕوانمان دەکرد هاتە دی. ئەوەی لە دێ قەوما گەیشتە نێو شار، هاتە ماڵی ئێمەش. لە گەڕەکەکانی دوورترەوە دەستی پێ کرد. وەبیرم دێ باوکم هاتەوە ماڵ و بە دایکمی گوت. دەی خێراکە، سەرپوو، مناڵەکان کۆ بکەوە، دەبێ بچینە ناوەندی شار. ئەو ڕۆژە دیلان هاتبۆ ماڵی ئێمە. ئەو یەکێک لە باشترین دۆستەکانی خوشکم بوو. دیلان دەبەمەوە ماڵی خۆیان و خێرا دەگەڕێمەوە دایکم گوتی. من چۆن بە تەنیا بینێرمەوە، خۆم لەگەڵی دەچم. هەر کە گەیشتینە بەر دەرگای ماڵی دیلان، پووری ئەو خێرا ئێمەی ڕاکێشا ژوورەوە. وەرن، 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 لێرە بمێننەوە، گشتمان جێگەمان دەبێتەوە، لێرە تووشی مەترسی نایەن، کەس کاری پێتان نابێ، ئێمە دەتانپارێزین، کەس ناتوانێ خراپەتان دەرحەق بکا. لەبەردەم دایکم دەپاڕایەوە و ماچی دەکرد. هەردوو ژن لە پڕێکا بێدەنگ بوون. ئەو سەردەمە گەلێک سەخت و دژوار بوو. ڕۆژانی ئاوا مەترسیدار، میوانداریت لێ بکرێ، بە ڕاستی خەڵک گەمەی بە سەری خۆی دەکرد. تەنیا یەک داوام لە تۆ هەیە، دایکم وڵامی دایەوە، هەر ئەوەندە کە زەرێ لە لای خۆتان ڕابگرن هەتا لەگەڵ مێردەکەم قسەیەکی لێ دەکەم. تەنیا بۆ ماوەیەکی کورت ئاگاتان لە زەرێی من بێ. بڕۆ و قەت نیگەران مەبە، بڕۆ هەموو مناڵەکان کۆکەوە و بیانهێنە لای ئێمە، جێگەی گشتمان دەبێتەوە. تورکیش غیرەت ناکەن بێرەدا بێن. ئاخ ئەو سا تێگەیم چ دەقەومێ، خۆم لە باوەشی دایکم هاوێشت و لەبەری پاڕامەوە جێم نەهێڵێ، ئەویش منی بە خۆیەوە دەکوشی، تێر تێر ماچی کردم، بۆنی پێوە کردم، نەوازشی کردم، دەستی هێدی هێدی لە ناو مستی گوشراوی من هێنا دەر و خێرا گەڕایەوە ماڵەوە بۆوەی ئەوانی تریش بێنێ. هەر ئەوەندە بوو بەس. ئەوە دوایین لە باوەش گرتنی ئێمە بوو. لەو ڕۆژەوە تا ئێستا بۆنی جیابوونەوەی ئەوم لە ناخمدا پاراستووە. ئاخ. گوڵی یاسەمەنم تۆم لە دەست دا. دیلان هێشتا پێ ڕانەگەیشتبوو دەروازە دابخا کە دەنگی سمی ئەسپەکان هات. لە پشت پەنجەرەکانی شووشە شکاوڕا ئەوانمان بینی. دەیان تورک بە سواری ئەسپ چەقۆ و خەنجەریان هەڵدەسووڕاند و پەلاماری گەڕەکیان دا. گوێمان لە دەنگیان بوو، گریان و ناڵە و هاواری ئەو خەڵکەی دەکوژرا لە دوورەوە دەبیسرا. گشت پیاوەکانی ماڵ چووبوونەوە سەر بان و چەکیان بە دەستەوە بوو. هەڵبەت تورکەکان غیرەتیان نەکرد تخوونی حەشارگەی ئێمە بکەون. دیلان بە تەواوی هێزیەوە منی لە باوەشی خۆیدا ڕێک دەکوشی و نەمدەتوانی بجولێمەوە. ئەو کوشتارە دوو ڕۆژی خایاند، دوایێ هێدی هێدی هاوار هاوار و دەنگی هەنگاوەکان و نەڕاندن دامرکان. تەقەی نیگابانەکانی سەربەخۆ کەمتر بۆوە. ئەو کاتە تەنیا پووری دیلان چووە دەر. چوار پێنج پیاوی ماڵێ لەگەڵی چوون. ئەوان چوونە ماڵی ئێمە. هەر هەموویان باشن. ڕۆیشتن. ئەوە درۆکانی ئەوان بوون. نا نا. من بۆی نەدەبووم فریو بخۆم، سەرڕای ئەوەش بە دائیم چاوەڕوان بووم ڕۆژێک دایکم بێت و بمباتەوە. دوای چەند ساڵێک پێیان گوتم کە ئەو ڕۆژە، ئەو ڕۆژە ڕەشە ماڵی ئێمەیان چۆن دیتووە، هەر هەموویان کوژرابوون، باوکم، مناڵە جمکەکان، ژن و مێردەکە. دایکیشم لەسەر جەنازەی براکانم ڕۆحی دەرچووبوو، وەک ئەوەی دڵی سەرکردەی هۆزەکەی دیبێ، تەنیا ئەوەندەی گوتبوو. زەرێ، زەرێ جوانەکەم، ڕزگارم کەن، دوایین هەناسەی بە هێنانی ناوی من هات بۆ سەر لێوان. زڵێخا تا ئێرە توانی خۆی ڕاگرێ، لەوە زیاتر قسەی بۆ نەکرا. بێدەنگیەکی تەواو پڕ مانا بوو. من هێشتا لە کۆشی ئەودا بووم و بەڵێنم دەدا کە قەت بە جێی نەهێڵم. زڵێخا، تۆم زۆر خۆش دەوێ. چاو چاو، دایکیشم تۆی خۆش دەوێ. باپیرە و داپیرەشم. دایە، دە تۆش پێی بڵێ. دەزانم پووڵە، منیش ئێوەم خۆش گەرەکە. ئێوە کەس و کاری منن. هیچ کات هەستم بە بێگانەبوونی خۆم نەکردووە. هەرچەند نەوازشی دایک، کایە لەگەڵ خوشک و براکان شتێکی ترە، بەڵام هەرچی ون دەبێ جێگەی چۆڵی دیارە. لەوێ، لە قەبرستانی ئەرمەنییەکان، لە گردی فەلان، سەردەمی مناڵی خۆم لە گۆڕنە. لەو گۆڕستانە کە لە نێوان بەشی قەدیمی شاری بایەزید و بەشی نوێ هەڵکەوتووە، تەنیا پێنج کیلۆمەتر لێک دوورن. لەوێ، بە هەزاران گۆڕی تەنیا و بە کۆمەڵ هەن، کوژراوانی ئەو ڕەشەکوژییەش لەوێ نێژراون. چەند کەس بن باشە؟ سەرجەم 11,000 کەس لەوێ ژیاون، ئەرمەنی و خەڵکی دیکە. ژمارەیەکی کەم نەجاتیان هات، دە، 20، با 50 بن، گرینگ نییە. بەشی هەرە زۆری ڕزگاربووان مناڵ بوون، وەک من، چونکە ئێوە منتان بردە لای خۆتان، ئەوانی تریش لە ڕاستیدا بنەماڵەکانی کورد. لە ناو وێرانەکاندا دۆزیاننەوە و لەگەڵ مناڵانی خۆیان شیریان دانێ و بەخێویان کردن. ئەو ڕەشەکوژیەی ئەرمەنیەکان جینایەتی کازم قەرەبەکری تورک بوو کە پێیان دەگوت پاشا. ئێستا کە سەرهەڵدێنی ناوی ئەو کابرایە لەسەر شەقامەکان، قوتابخانەکانی سەرەتایی، ناوەندی و لە گشت جێگەیەک دەبینی، وەک قارەمانی نەتەویی چاوی لێ دەکرێ. ئەو تورکە نوێیە و کەسانی هاوبیری لە ڕێکخراوی ئیتیحاد و تەڕەقیدا لەمەڕ کۆمەڵکوژی ئەرمەنیەکاندا بەرپرسن. مەعبەدی زڵێخە ئەو بەسەرهاتەی زڵێخە کاریگەرییەکی قووڵی لەسەر من دانابوو. لەو ڕۆژەوە پتر لە جاران خۆشم دەویست. بەردەوام لە کۆشیدا دادەنیشتم، ماچم دەکرد و داوام لێ دەکرد بە ڕووم بۆ پاک بکا. هەڵبەت هەر کاتێک چووبا ژوورەکەی خۆی، منی لە پشت دەرگە بەجێ دەهێشت. هیچ کات ڕێگەی نەدەدا بچمە هۆدەکەی ئەو. هۆدەی زڵێخا لە قاتی دووەم و لە بەشی ژنان هەڵکەوتبوو. لەو قاتە پێنج شەش هۆدە و وەتاغێکی گەورەی لێ بوو. لەو جێگەیەی ئەو وەتاغە تەواو دەبوو، هۆدەی زڵێخا جێی گرتبوو. جیا لە خۆی، کەسی تر بۆی نەبوو بچێتە ژوورەوە، شوێنی تایبەت بە خۆی بوو، لە ڕاستیدا مەعبەدی ئەو بوو. جارێکیان ئەوم بە تەنیا دەست کەوت، بە ئەسپایی پێم گوت، زڵێخا، شتێکت پێ بڵێم؟ بڵێ، بۆ نا، چ دەخوازی؟ کارێکم بۆ دەکەی؟ پێم بڵێ چیت گەرەکە، ئەگەر بۆم بکرێ ئەوە دەیکەم. دەزانی کە تۆم زۆر خۆش دەوێ. نا، نا. پێشەکی بەڵێنم پێ بدە کە هەرچی بێ خاترم دەگری. ئێ، چاو ڕۆڵە گیان. ئاوا نابێ. سەرەتا دەبێ پێم بڵێی چ دەخوازی، ئەوسا ئەگەر توانیم جێبەجێی دەکەم. باشە، ئەگەر وایە بچینە قاتی سەرەوە تاکو پێت بڵێم. پێکەوە بە پلیکانەکاندا چووینە سەرێ. من بەردەوام بیرم لەوە دەکردەوە کە ڕێگەم بدا بچمە ژووری هۆدەکەی، داخوا بە دڵم دەکا. بە ژووری گەورەدا دەرباز بووین و نیزیکی هۆدەکەی بووینەوە. دەی، ئێستا پێم بڵێ چیت دەویست کوڕە جوانەکە؟ ئێ، ڕاوستە پێت دەڵێم. هەر کە گەیشتینە بەر دەرگا، پێم گوت، زڵێخا، بۆم هەیە هۆدەکەی تۆ ببینم؟ بۆچی؟ لێی پرسیم. دەخوازم بزانم بۆ کوشتنی تورکەکان تفەنگت هەیە؟ مەترسێ. لای کەس باسی لێوە ناکەم. کێ بزانێ کە من چەندە کەسی جێگەی باوڕ بووم و زڵێخا بە پێکەنینەوە پێی گوتم، ها دەی بڕۆ ژوورەوە، نەکەی دەست لە تفەنگ و سیلاحەکان بدەی. پێکەوە چووینە ژوورەوە، هۆدەیەکی گەلێک گەورە و ڕووناک و خاوێن بوو، هەموو شتێک پاک و بێگەرد، بریقەیان دەهات. شەرمم لە هۆدەکەی خۆم دەکردەوە. ئەوەی سەرنجی ڕاکێشام، مێزێکی بچووک بوو کە لە گۆشەیەک دانرابوو، ڕوومێزییەکی سپی و خاوێنی پێدا درابوو. لەسەر ئەو مێزە گەلێک وێنەی قاپکراو لە ڕیزێک چێنرابوون. پێم وایە ئەوانە تەنیا یادگارێک بوون کە لە ماڵەکەیان ڕزگاریان هاتبوو. لە بەردەم وێنەکاندا قەندیلێک دایسابوو. ئەو قەندیلە بچووکەت بۆ چییە زڵێخا؟ پەرداخەکە دەشکێ. دەزانی پۆڵاد، ئێمە خاوەنی ئایینی جیاواز لە ئێوەین. ئێمە باوڕمان بە حەزرەتی مەریەم و حەزرەتی مەسیح و خوا هەیە. واتە باوڕتان بە ئەڵڵا هەیە؟ بەڵێ. با ئاوای دابنێین. باشە. ئەو بڵێسە بچووکەت بۆچی لێرە داناوە؟ لە نێو ئاودا ناکوژێتەوە؟ ئەوە پێی دەگوترێ قەندیل، تەنیا ئاویش نییە و ڕۆنیش لەسەر ئاوەکەیە، ئێمە بەو شێوەیە ڕیز بۆ ئەو کەسانە دادەنێین کە خۆشمان دەوێن، من ئەو قەندیلە بۆ خاتری دایک و بابم بە داگیرساوی ڕادەگرم، بە دائیم دایسێ، ئەوەندەی من بژیم ئەو بڵێسەیە ڕۆشن ڕادەگرم، بەدەم بیرکردنەوە وڵامی دامەوە، باشە دواتر چۆن ڕۆحەکان گەرم ڕادەگرین؟ ئێ کاتێک من دەمرم، منیش خامۆش دەبم و ئەو بڵێسەیەش دەکوژێتەوە. نا نا زڵێخە، ئەو بڵێسەیە قەت خامۆش نابێ. وەک پێم گوتی، من تۆم خۆش دەوێ، من ڕۆشنی ڕادەگرم. زەردەخەنەیەکی هاتێ و داهاتەوە و ماچی کردم. دیتت هیچ تفەنگ و سیلاحیشم نییە، تەنیا خۆشەویستی تۆ نەبێ. من دڵنیا بووم کە تەنیا من چاوم بە ژووری زڵێخا کەوتبوو، تەنیا من و کەسی تر، بەڵام چۆن دەکرێ ئێمە گشتمان موسوڵمان بین و زڵێخا بە تەنیا خاوەن ئاینێکی تر بێ؟ هەڵبەت ئەو وتی کە باوڕی بە ئەڵڵا هەیە، چونکە مرۆڤێکی باشە، بۆیە ئاینەکەشی دەبێ باش بێ. دیارە باپیرە، داپیرە و هەر هەموومان مرۆڤی باشین، بۆیە دەکرێ بڵێم ئاینی ئێمە باشترە، چونکە ئێمە لە ماڵدا ژمارەمان پترە. خۆ تورکەکانیش موسوڵمانن، ئەی باشە بۆچی مرۆڤی ئەوەندە خراپن؟ جێگەی سەرسوڕمانە. گەرەکم بوو لە باپیرەم بپرسم، هەرچەند دەمزانی زڵێخا بۆچی قەندیلەکە ڕۆشن ڕادەگرێ. باشە ئەگەر نەمزانیبا، چۆن دەمتوانی بەڵێنی پێ بدەم کە لای کەس باسی لێوە ناکەم؟ نەمدەزانی باسی بکەم یان نا. باشتر ئەوە بوو کە چاوم بە هۆدەکەی نەکەوتایە، ئێستا تووشی ئەو عەزابە نەدەهاتم. ئەو شتانە فام کردنیان زەحمەتە. ئەو فکرانە قدیلکەی بن زمانمیان دەدا. جار و بار دەستم لە ناو زارم دەنا بۆ وەی خۆم ڕابگرم. ڕۆژێکیان مۆمێکم دۆزیەوە و خێرا بردمە هۆدەکەی خۆم. تۆزێکم بیر لێ کردەوە و ئەوسا لە ژێر پێڕک داممەزراند و گەرەکم بوو دایگیرسێنم. لەو کاتەدا داپیرەم بە بەر پەنجەرەدا ڕابورد و چاوی پێم کەوت و لێی لە هەڵادام. بیکوژێنەوە کوڕم، ئاگر لە ماڵەکەمان بەردەدەی. بڵێسەی ئاگری شەمم پێ جوانە داپیرە، لێم گەڕێ با ڕۆشن بێ. گەرەکم نییە خامۆشی بکەم. نازانم داپیرەم دیسان لە کوێوە لێم قوت بۆ. نا، نا، خەتەرە، خامۆشی بکە، نۆرەی ئەوەیە ماڵەکەمان ئاگر تێ بەردەی. ئەها، ئەی باشە چەند ساڵە ئەو ماڵەمان بۆچی ئاگری نەگرتووە؟ بۆچی کەسانی تر بۆیان هەیە شەم لە ژوورەکەیاندا ڕۆشن بێ بەڵام من بۆم نییە شەمێکی بچووکم هەبێ؟ ڕۆڵە، ئەوانەی تۆ باسیان دەکەی شەم نین، قەندیلەن. ئەگەر دەخوازی بۆ تۆش پەرداخێک ئاو و ڕۆن تێکەڵ دەکەم و فتیلەی لەناو دادەنێم تاکوو تۆش قەندیلەت هەبێ. ئەوەیان شتێک و شەم داگیرساندن شتێکی دیکە. چاوت لێیە. داپیرەم خەبەرداری گشت کارەکانی زڵێخایە، بە قەندیلەکەشی دەزانێ، تەنانەت زانیاری لەمەڕ ئایینی تریش هەیە. باشە، ئەگەر من قەندیلە داگیرسێنم مانای ئەوەیە کە چوومەتە سەر ئایینی زڵێخا؟ نا، تۆ لەسەر ئایینی خۆت دەمێنیتەوە. زڵێخا مەسیحییە و ڕێوشوێنی تری بۆ بەیانکردنی باوەڕەکانی خۆی هەیە و ئێمەش ڕێبازی جیای خۆمان هەیە. ئەوەی گرینگە مرۆڤی باش بین و ڕێز لە باوەڕی خەڵکانی تر بگرین و باوەڕەکانی خۆشمان بەرز ڕابگرین. نە حەول بدە ئەوان بگۆڕی، نە خۆشت دینەکەت بگۆڕە. باشە ئەگەر زۆرم حەز لێ بێ؟ چاو لەو باسەی هێناومانەتە گۆڕێ، جارێ لێی گەڕێ با گەورە بی ببیە خاوەن مێشکی کامڵ ئەوسا چی دڵت دەخوازێ بیکە. بەڵام من گەرەکمە ژن بێنم. ئێستا؟ نا نا کاتێ گەورە بووم. باشە کێ پێی گوتووی ئەو کارە مەکە؟ مەسیحیەکان زەماوەند دەکەن؟ گشتیان زەماوەند دەکەن. ئەی بۆچی زڵێخا مێردی نەکردووە؟ مێردی کردووە. کێ گوتوێتی مێردی نەکردووە؟ من دەڵێم ئەی کوا مێردەکەی؟ ئاخ ڕۆڵە گیان ئەو بەستەزمانە لە شەودا بەخت ڕەش بوو، ئەویش وەبەر تیری ژیان کەوت، مێردەکەی زۆر زوو لەدەستدا. وەختێک مێردی کرد تەواوێک بچووک بوو، تەنیا 22 ساڵێک دەبوو. مایەی سەربڵندی بنەماڵەکەمان بوو، دوو مانگی ڕێک خەریکی دروومان و چنینی جیازی بووکێ بووین. پەنجەکانمان بەدەست دەرزییانەوە تووشی بڵۆق و پۆرک هاتبوون. زڵێخا خۆی جوانتر لەو دەسکە گوڵە بوو کە بە دەستیەوە بوو. لەبەر بەدبەختی و چارەڕەشی، لە نکاو، دەسکە گوڵەکەی لە دەستی کەوتە خوار و پەرش و بڵاو بوو. ناچار بوو خۆی کۆیان بکاتەوە. دەڵێن ئەوە ڕووداوێکی ناخۆشە، بەڵام کوڕم، کێ گرینگی بە پێشهات و چارەنووس لە کاتی شایی دەدات؟ بە ڕاست، تەنیا فەترەیەکی کورت دوای زەماوەند، مێردەکەی زۆر بە سەختی نەخۆش کەوت. 40 ڕۆژ نۆبەتەی لێ بوو، بە جێوبان کەوت. نەیدەتوانی بجولێتەوە، دکتۆر هاتە سەری، بردمانە نەخۆشخانەی شار، بەڵام پاش ئەو گشت هەوڵە نەمانتوانی لە مردن ڕزگاری بکەین. بەیانییەک مرد و لەسەر دەستەکانی ئێمەدا ڕۆحی دەرچوو. بەختەوەریش ئەویش هەر بەو چەشنە لە نێو دەستەکانی زلێخا خزیە خوار. ڕاست وەک دەسکە گوڵەکە کەوتە خوار. لەو کاتەوە گەرەکی نەبوو دووبارە مێرد بکاتەوە. گەلێک پیاوی جوامێر و جوان چاک هاتنە خوازبێنی، بەڵام زلێخا کەسی قبوڵ نەکرد، لەو ماڵەدا ماندگار بوو. قەیدی نییە، با ئەو ڕاحەت و ئارام بێ، ئێمە هیچی تر ناخوازین. ئێستا وەک من بە خۆشحاڵی ئێوە شادە. ئێمە چاوەڕوانی ژیان و داهاتووی ئێوەین. دەی تۆش گەورە بە و لە شایی تۆدا من یەکەم کەس دەبم کە سەرچۆپی دەگرم. ژانێکی تر. من زۆر لەوە بچووکتر بووم کە لە وەرسووڕانی ژیان تێبگەم. ئازار ئەو سەردەمە بە لای منەوە واتەی ئێشی کەوتنە خوارەوەی دەدا و ئەویش دوای ماوەیەک بەسەر دەچوو. گەورەکان کۆمەڵە بەسەرهاتێکیان دەگێڕایەوە کە ژانێکی تری بە بەرەوە بوو هیچ کات دامرکانی بۆ نەبوو. وەختێک بە دار هەڵدەگەڕام و دەکەوتمە خوارەوە، ئەوە شتێک بوو کە خۆم دەمکرد. خۆم تاوانبار بووم. با بە دار هەڵنەگەڕابام. عەبدوڵا چوو دایکی لە مردن ڕزگار بکا، بەڵام گیانی براکەی لەسەر دانا. بنەماڵەی زڵێخا بە دەست تورکانەوە کوژران. دایک و باوک و خوشک و براکانی چ تاوانێکیان هەبوو؟ تورک بۆچی ئاگریان لە ماڵەکەیان بەردا؟ زڵێخا بۆچی خۆشەویستەکەی لەدەست دا؟ ئەویش لە باوەشی خۆیدا تووشی کام نەخۆشی هاتبوو؟ بۆچی کەس نەیتوانی یارمەتی بدا و نەجاتی بێ؟ دکتۆرەکان بۆچی تەنیا لە شارەکان کار دەکەن؟ بۆچی؟ چ چارەنووسێکی ناخۆشە کاتێک کەسێکی تر دێت و تۆ ئازار و ئەشکەنجە دەدا و پاشان دەتکوژێ. کورد و ئەرمەنی بە هەزاران کوژران. چارەنووسی بەژان ئەوەیە. ئەوانە بە چ تاوانێک مەحکووم کران؟ بۆچی دەبێ ئێمە هەردەم مەحکووم بین؟ دەزانی باپیرە، منیش بڕیارم داوە وەک تۆ بەهێز بم و ڕێگە نەدەم خەڵکی تر تووشی ئێش و ئازار بێ. ئێمە لێرە وەزعمان باشە. بۆ گەڕان دەچینە سەرچاوەکانی چیای ئارارات. من دەبێ ببمە دکتۆر. دەبێ ئەسپێکی قاوەیی بریقەدارم هەبێ و هەر کەس گەرەکی بێ خەڵکەکەمان ئازار بدا ڕاوی دەنێم. حەسەن ئاغا زۆر بە سەیری چاوێکی لێ کردم و بزەیەکی هاتێ. دەزانم پۆڵاد ڕێگەی باش ڕەچاو دەکەی. نازانم لە پشت قسەکانی مناڵدا چەندە ڕاستی و حەقیقەت خۆیان حەشاردابوو. ئەوەی لە بیرم بێ ئەوەیە کە وردە وردە خەریک بوو منیش لەو دەورانەدا هەستم بە دیلی خۆم دەکرد. گۆڕانم بەسەردا هاتبوو. وەک پێشوو تاقەتی هەڵبەز و دابەزم نەبوو. بە دەگمەن لەگەڵ مناڵانی تر کایەم دەکرد. زۆربەی کاتەکانی ڕۆژ چاوم دەبڕیە چیای ئارارات. پێشتر بە 1001 مژوڵیات خۆم سەرقاڵ دەکرد. حەزم لە چیڕۆک و بەسەرهاتی گەورەکان و بە تایبەتی باپیرەم بوو بەوەش ڕازی دەبووم کە هەر جارێ چۆڵە مەشکێنمان دەکرد من دەمبردەوە. هەر وەختێک باپیرەم بابەتی چیڕۆکەکەی بە هەبوو نەبوو دەست پێکرد با دەمزانی بەسەرهاتێکی خۆشمان بۆ دەگێڕێتەوە. کاتێکیش بەسەرهاتەکەی لە ژێر ناوی فێر بن و لە بیر مەکەن هەستم دەکرد کە باسی ڕەوشی نالەباری کوردان دێتە گۆڕێ. ئێستە ئیتر گەرەکم نەبوو گوێ لەو چیڕۆکانە ڕاگرم. فێری چ ببم؟ ئەوە کە چۆنمان دەکوژن و چەندە ڕۆحمان دەخۆن؟ چی فێربین و چیمان لەبیر بێ؟ ئەوە کە چۆن خەڵکی بێتاوان، ژنان، مناڵ و پیر و پەکەوتە لە پاڵ دیواری مزگەوتەکان تیرباران دەکرێن؟ ئەوە کە گۆڕی بە کۆمەڵی هەزاران ئیعدامکراو هەیە چی؟ یا ئەوە کە زابتێکی عەسکەری چۆن سێرەی لە گەنجێک گرت و کوشتی و خوێنی ئەو لاوە گوڵە بەفرینەیەکی سوور هەڵگێڕا؟ بۆچی دەبێ لە بیرمان بێ کە بەفری کوردستان سپی نییە و سوورە؟ دایکم هەر کاتێک منی بەو وەزعە دەدیت تەواوێک نیگەران وەبەر چاو دەهات. بەردەوام پێی دەگوتم کە بچمە دەرێ و کایە بکەم. زۆر جار بە قسەم دەکرد بێ ئەوەی خۆم حەزم لێ بێ. نەمدەویست دڵی بشکێنم. مناڵانی دیکە ڕایان دەکرد، بە دوای ئەسپەکاندا غارغارێنیان بوو، لە نێو چۆمدا مەلەیان دەکرد و خەریکی ماسی گرتن دەبوون. لەسەر پێداگری دایکم ڕۆژێکیان منیش لەگەڵ مناڵانی گەڕەکێ چوومە سەر چۆمێ. بەلای ڕەوەزەکاندا بەرەو قەراخ چۆم ڕۆیشتین. گەرەکمان بوو لە بڵندی ڕا قولاپ باوێین و ماسی ڕاو بکەین. هەرچەند زۆرم حەز لە خواردنی ئەو ماسیانە بوو، بە تایبەتی ئەو جۆرەی دایکم لەسەر بەرد و بە تینی تەندوور دەیبرژاندن. لەو کاتەوە کە تووشی ئەو گێژاوە فکریە هاتبووم، پێم خۆش نەبوو بچمە ڕاوە ماسی. وەک ئێستا لە بیرمە کە ڕۆژێکی خۆش گشت مناڵەکان چووینە ڕاوە ماسی. قولاپی بن پێوە هات. بە ئەسپایی ڕامکێشا و کۆم کردەوە. بێ ئەوەی ڕاوەکەم بەتاڵ بێ، خێرا قوڵاپم هەڵداشت. مار! لە ترسان یەک بە خۆم هەڵبەزیمەوە. یەک جێ فڕێم دا. مار لەبەر ڕێکوشینی لە ناو دەستمدا جێژ بووبوو، لە ناو ئاویشدا نەیدەتوانی مەلە بکا. مناڵەکانی تر لەبەر پێکەنین لە خۆ ببوونەوە. هەر دەتگوت کە هیچم ڕاو نەکردبێ. ئەوەندەیان گاڵتە پێ کردم، هەر مەپرسە. ها ها ها! پۆڵاد! پۆڵاد زراوی چوو! ترسنۆک! ترسنۆک! چ بکەم؟ ترسامی دی. لە باڵە خۆمدا دەمگوت. ماوەیەکی زۆر ترس بە سەرمدا غاڵب بووبوو. هەرچەند مناڵەکانی تر بۆیان باس کردم کە ماری ئاوی ژەهراوی نییە و جێگەی مەترسی نین، نەمدەتوانی بەسەر ترسەکەمدا زاڵ بم. بەردەوام وەبیرم دەهاتەوە کە لە جیاتی ماسی مارێکم لە ناو مستمدا ڕێک کوشی. هەرچەند ماری ئاویش بوو. کاتێک لە قەراخ چۆم دانیشتم، حەزم لەوە بوو کە سەیری مناڵانی تر بکەم کە چۆن مەلەیان دەکرد و کامیان مەودای دوورتر دەڕوا. من نەدەترسام، بەڵام گەرەکم نەبوو ئەو جۆرە ماسیانە ڕاو بکەم. بەوەش ڕازی نەبووم کە هەڤاڵەکانم سێرەیان دەگرت و بە بەرد دەیانکوشتن. زۆر خێرا لەو کۆمەڵە برادەرە دوور کەوتمەوە. مناڵەکانم بەجێ هێشت تاکوو بۆ خۆیان ڕاوەماسی بکەن و خۆم چوومە پیاسە کردن. گەڕان و خولانەوە لە ژێر دارەکانی قەراخ چۆم، بێ هیچ مەبەست و ئامانجێک، چاوم لە نێو قەدی دارەکان دەکرد و بە ڕوانینی چین و گنجەکان دەمویست تەمەنیان لە چۆرت بدەم. زۆربەیان تەمەنیان لە سەدەیەک تێپەڕیبوو. بیرم لەوە دەکردەوە ئاخۆ ئەو دارانە ڕووداوەکانی زەمانەیان چەندە بە چاوی خۆیان بینیوە. ئەی ئەوانەی کە سێبەری ئەو دارانەیان نەدی، ئەو دارانە شایەتی بێدەنگی ڕۆژگارن. لە ناو چڵ و پۆپی دارەکاندا مناڵ و باڵندە حەشارگە و هێلانەیان دروست کردبوو. هەر وەختێک عەبدوڵڵا هەستی بە بوونی ئێمەی مناڵ لەسەر دارەکان کردبا، لە ژێرەوە هەرای لێ دەکردین. باڵندەکان تکایە جیقنە مەکەن، ئێوەش مناڵەکان نەکا میزم پێدا بکەن. کاتێک بچووکتر بووم، حەزم دەکرد لە باوەشی دارەکەی ناو حەسارەکەماندا بخەوم. داپیرەم سەرینێکی دەدامێ و خەوێکی نیوەڕۆیانەی خۆشم دەکرد. خێرا وەسەر دارێکی گەورە دەکەوتم، جێگەی خۆم خۆش دەکرد و ڕادەکشام و تا خەوم و تکا دەیبردمەوە. سەیری نسێی گەڵاکانم دەکرد. پۆڵاد، پۆڵاد، پۆڵاد! گوێم لێ دەبوو کە هەرایان دەکردمێ. دەنگی داپیرە، عەبدوڵڵا و خوشک و براکانم بوون. ئەوان بوون بانگیان دەکردم. ئاه لێرەم! کاتێک دەمویست بچمە خوارەوە لەبەر لاقی تەزیوم نەمدەتوانی. پێم سەیر بوو بۆچی ئاوها هاوار دەکەن. چ قەوماوە؟ لەسەر دارەکە ڕا بە ئەسپایی دەمپرسی. وەرە کوڕم وەرە، ئەوە تۆ لە کوێی؟ نیگەران بووین. باپیرە هاتۆتەوە. ڕۆژ ئاوا بووە، هەوای ساردە و سەرمات دەبێ. وەرە خوارێ! عەبدوڵڵا هاواری دەکرد، لە حاڵێکدا نێزیکی حەشارگەکەم دەبۆوە. ئاخ دیسان! نا عەبدوڵڵا، کەمێکی تر لێم گەڕێ. ئەو سەرەوەیە زۆر خۆشە. یاڵڵا تەواوی بکە، زراوی ئێمەت برد. وەرە خوار، وەرە دەی! دەستی دەهێنا و باوەشی دەکردەوە و لە ئامێزی گەورەی خۆی دەگرتم. ئەتۆ ئینسانی یا باڵندە؟ لەسەر ئەو دارانە چ دەکەی ڕۆڵە گیان؟ ئەها ئەتۆش! لەگەڵ دارەکە قسەم دەکرد. چیت دەکرد؟ یاڵڵا یاڵڵا وەپێشم کەوە. تۆش خەریکی شێت دەبی. وا دیارە تێکەڵت کردووە. ئاخر چۆن لەگەڵ دار قسە دەکرێ؟ مەگەر نازانی هەرچی ڕۆح لەبەرە و لە دەوروبەری ئێمە دەژی دەتوانێ ببیسێ؟ دەبێ ئاواش بێ. تۆ پێت وایە کاتێک گەڵایەک گەورە دەبێ دەنگی لێوە نایە؟ دەست لەو قسە زلانە هەڵگرە. من پێم گوتی کە چۆن لە ژێر سایەی داردا لە دایک بووم. کوا؟ قەت باسی ئەو بەشە لە ژیانت نەکردووە. جارێکی تر ئەگەر دەرفەت هەبوو. نا عەبدوڵڵا، من شۆخیم لەگەڵ کردی، دە ئێستا بۆمی بگێڕەوە. کەوابوو باش گوێ بگرە. دایکم زگی لەسەر زاری بوو، وەختی زانی هاتبوو، بێ چارەیە بەرەو ئێرە دەهات. لە ڕێگەدا تووشی ژانان هاتبوو، دەستی بە هاوار هاوار کردبوو. کاتێک ڕێبوار گوێیان لە هاوار و ناڵەی دایکم دەبێ، خێرا ڕادەکەنە لای. ڕاست لەسەر وەخت و ساتی خۆیدا بوو. لە دکتۆر و پەرستار خەبەرێک نەبوو. لە شوێنێک بوو کە چەندین کیلۆمیتر لێرەوە دوورە. هەڵبەت دکتۆری و پزیشکی تەنیا زانستێکە هەموو کەسێک بێ جیاوازی خۆی لێ بە حیساب دەکەن. هەر بۆیە ئەو خەڵکەی دەوروبەری دایکم خۆیان لێی دەبنە دکتۆر و تەجرەبەکانیان بە تاقی دەکەنەوە. ئەوان دیارە مامانێکی باشیان شک دەبرد. مامان چییە؟ پەرستارە؟ دەڵێی چی کوڕم، دکتۆری چی و پەرستاری چی، ئەوە باسی چی دەکەی؟ ئێمە وەچەی نوێژ کە لێرە دەژین قەت لە دوورەوەش چاومان بە دکتۆر و پەرستار نەکەوتووە، جا چ بگات بە دایە و داپیرەکانمان لە دێ. مامان ئەو کەسەیە کە لە کاتی زاییندا یارمەتی ژنی سکپڕ دەدا. ئەوەی مامانی دایکمی کرد ژنێکی بەساڵاچوو بوو. ئەو ژنە پاش ساڵانێکی زۆر و تەجرەبەیەکی فرە لە گوندەکەماندا ببووە مامان. باشە چی کرد؟ چاو لێکە. وەختێک ژنی سکپڕ ژانەکانی دەست پێ دەکەن، ژنانی دێ و مامان لە دەوری کۆ دەبنەوە. ئاو گەرم دەکەن، دەسماڵ و خەولی خاوێن ئامادە دەکەن و هاواریان لێ هەڵدەستێ. وەرە محۆ! وەرە محۆ! گشت ئەو بەزمە لە ژێر دارەکە بەسەر دایکم هات. باوکم نیگەرانییەکی زۆری بە ڕوخساریەوە دیار بوو، هەر هەموویان پێیان ڕادەبوارد. باشە ژنەکەت ژانی دێنێ، تۆ بۆچی دەزێی؟ بەڕاستی؟ نا، نا کوڕی باش، ئەو بێچارەیە لەبەر نیگەرانی تووشی ژان هاتبوو. لە کۆتاییدا پرسی بە کوێ گەیشتن؟ دیسانیش کچە؟ ئەوسا خەڵکەکە بەو قەناعەتە گەیشتن کە باوکم جیا لە نیگەرانی ڕەوشی دایکم، خەمی کوڕ یا کچبوونی مناڵەکەشی لەبەرە. بۆچی؟ چۆن بۆچی؟ ئاخر تاکو من وەک کوڕ لە دایک ببم. گشت مناڵانی پێش من، ئەوانەی لە زڕدایکیشم لە دایک بووبوون، هەر کچ بوون. وەختێک دایکم سکی پڕ بوو، باوکم شەرتی بەستبوو کە ئەو جارەیان کوڕ دەبێ. بەردەوام دەیگوت، ئەوجار کوڕێکی جوامێرتان پێشکەش دەکەم، فەرموون بە چاوی خۆتان دیتتان چ جوانچاکێکە. کوڕی من تەواو دوو گەز باڵایەتی. دەبێتە بڕبڕەی پشتی من و یارمەتیم دەدا. ئێ، ئێستا وەختیەتی و ئەوە قسەکەم وەڕاست گەڕا. بۆچی دەیگوت بڕبڕەی پشتی من؟ مەبەستی لەو قسەیە چی بوو؟ کوڕم، ئێمە دەبێ لە ژێر تەوژمی کار و کوێرەوەری پشت ڕاست کەینەوە. لە وڵاتی ئێمە ژیان بەڕێوەبردن دژوارە. ئەگەر مناڵ زۆر بن، پیاو دەحەسێتەوە. هەر بۆیە گشت باوکێک خوازیاری مناڵی کوڕە، بۆ وەی کوڕەکان گەورە دەبن و وەک پیاو کار دەکەن و بنەماڵە بەخێو دەکەن. لە بیرمە دراوسێیەکمان هەبوو کە دەیگوت، ئای، چەندە بەختەوەرم کە پێنج کچم هەیە و یەک زێڕ دەچن. خوایان لێ ڕازی بێ، گشتیان کاری ماڵێ دەکەن و یارمەتی من و دایکیان دەدەن. چەند خۆش دەبوو ئەگەر پێنج کوڕیشم هەبوایە. دەبینی؟ ئەو کابرایە ئاواتی بوو پێنج کوڕیشی هەبێ. ئێستا حاڵی بووی کە کاتێک من لە دایک بووم چ قەوما؟ ژنەکان دەستیان لە دایکم هەڵگرت و سێبوریەک بۆ باوکم بوون کە لە خۆشیان شێت بووبوو. چەند ڕۆژ شایی و خۆشی میوانمان بوو، لە بەرخ و پڵاو ڕا بگرە تا شەربەت و هەڵپەڕکێ و گۆرانی، باڵی بە سەر بنەماڵەکەماندا کێشابوو. بە ڕاستی نازانم چەند ڕۆژ بەو چەشنە گوزەرا. ئێ، من لە کوێ ڕا بزانم؟ منی کوڕ چۆن بزانم چ قەوماوە؟ ڕاستیەکەی ئەوەیە کە لە سکی دایکم هاتمە دەر و گەڵاکانیشم نەژمارد و لای کەسیش باسم لێوە نەکرد. تۆش ئێستە گەرەکتە باوڕت پێ بکەم؟ کەیفی خۆتە باوڕم پێ بکەی یان نا، بەڵام من ئەوەندە دەزانم کە وەختێک لەگەڵ دارەکان قسە دەکەم، گەڵاکانیان دەبنە هەزاران گوێچکە و گوێ لە من ڕادەگرن. ئەرێ ئەوە باسی چ دەکەی؟ باشە، سەبارەت بە چی قسەتان دەکرد؟ بە تەوسەوە پرسیاری لێ کردم. پێت ناڵێم، ئەو نهێنییە تەنیا لە بەینی من و دارەکاندا دەمێنێتەوە. وێدەچێ لە نێوان ئێوەدا کەین و بەینێک هەبێ. پەحە! ئەوەم نەدەزانی. باش بوو پێت گوتم. با لەمە بۆ دوا بزانم لەگەڵ کێ قسە دەکەم و چ دەڵێم. ئەها تۆش عەبدوڵڵا ماڵت نەشێوێ. منیش گلەیی و گازاندەی خۆم لە لای دارەکە باس دەکەم. باپیرەم بەردەوام هەر ئەوە دەڵێت و دەڵێتەوە کە فێربن، هەموومان دەبێ فێر بین. هەر بەسەرهاتێکی دەگێڕێتەوە، هەرچەند بە گوتن و دیتن لێم حاڵییە. ئەوەمان پێ دەڵێ کە ئێمە مرۆڤی باشین، بەڵام خەڵکانی تر بە چاوی دوژمنایەتییەوە دەڕواننە ئێمە. مەگەر ئاوا نییە؟ باشە جیاوازیمان لە چیدایە؟ لە زمان، لە ڕەنگ، لە ئایین؟ فەرقی ئێمە و تورکەکان چییە؟ ئاخر ئەوانیش وەک ئێمە سەرڕەشن. ئەوان بۆیە ئەرمەنیەکان دەکوژن چونکە مەسیحین، ئێمەش دەکوژن هەرچەند موسڵمانین، لە حاڵێکدا ئەوان خۆشیان موسڵمانن، کەواتە گرفتەکە ئایین نییە، ئێمە بە زمانی خۆمان قسە دەکەین و ئەوانیش بە زمانی خۆیان و خەڵکانی تریش بە زمانێکی دیکە، دیارە مرۆڤەکان ئەگەر بخوازن دەتوانن یەکتری حاڵی بکەن. باشە دیلان بە چ زمانێک قسە لەگەڵ من دەکا؟ مەگەر ئەو لاڵ نییە؟ خۆ من زۆر باش لێی حاڵی دەبم و پێکەوەش بە ڕاحەتی کایە دەکەین. دەردەکەوێ کە گرفت زمانیش نییە. نازانم ئەو تورکانە بۆچی هێندە ڕقیان لە ئێمەیە؟ دۆستە بچکۆڵانەکەم، منیش گەرەکم بوو لەو بارەوە قسەت بۆ بکەم. سەرەتا پێم وابوو دارەکە وەڵامی ئەو پرسیارەی داویتەوە. عەبدوڵڵا گوتی، پێم ڕامەبوێرە من بە ڕاستی لەگەڵت دەدوێم و تۆش قومارم پێ دەکەی. نە بابە گیان. عەبدوڵڵا خەریک بوو وەڵامم بداتەوە. منیش جێم هێشتبوو و لە پێش ئەودا هەڵدەهاتم. بۆ کوێ کوڕە سەرشێتەکە؟ خۆ هێشتا قسەکانت تەواو نەبووە. دوای نان خواردن پێت دەڵێم. وڵامم دایەوە. زۆر باشە. وا دیارە جەوابی تەحەی پەحەیە. دەستت خۆش بێ. هیچ دەزانی پێشینان چیان گوتووە؟ بێچوو لاسایی گەورەکان دەکەنەوە. تۆش هەرچی فێری دەبی لە ڕێوە دەیکەی. بەڵێن بێ ئیمشەو باسی بکەم. ئەوشۆ هەموو شتێکت پێ دەڵێم. هەرام لێ کرد. من گەرەکمە هەر ئێستا گوێم لێ بێ. هەر ئێستا. پێداگر بوو بە دوو شەقاوی بڵندتر گەیشتە سەرم. باشە باشە. دا وەرە ئێرە. تا پێت بڵێم لەگەڵ دار قسەم کرد چیت پێ گوت؟ داوام لێ کرد هەرچی سەبارەت بە ئێوە دەیزانێ بۆمی بگێڕێتەوە ڕەنگە ئەو شتێکی دیتبێ و ئێوە خەبەرتان لێی نەبێ. ئێ باشە چی وڵام دایەوە؟ ئەها داوای لێ کردم کە لە باپیرە و لە عەبدوڵای ڕۆحسووک پرسیار بکەم. سەیرە دارەکە ئەوەی پێ گوتی؟ دۆستە باشەکەم لە ژێرەوە پێم پێ دەکەنی. ڕاست لەو وەختەدا بۆن و بەرامەیەکی خۆش لووتی پڕ کردبووم، لیکاو بە لێوەکانمدا دەهاتە خوار. خروژمم بۆ ژوورەوە برد و خۆم ئامادە کرد کە پەلاماری پڵاوی زەردکراو بە زەعفەران، پڵاوی عەجەمی بە مێوژان بدەم. زڵێخا خێرا دەستەکانی کێشامە دواوە. ئا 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 نەیکەی! بۆ کوێ؟ قەت جارێکی تر بە دەست و چاوی نەشۆراو لەسەر سفرە دانەنیشی. فەرموو بڕۆ بیانشۆ. ئاخر دەستەکانم خاوێنن زڵێخا، توخوا لێم گەڕێ. مەگەر دەکرا لە دەست ڕەفتارە سەیر و سەمەرەکانی زڵێخا قوتار بوونت هەبێ؟ بە پەلە چووم و دەست و چاوم شت. مەبادا پڵاوی عەجەمی تەواو بێ، چونکە هەر هەموویان لە دەوری سفرە دانیشتبوون. دەمزانی هەمووی دەخۆن. گەڕامەوە دەوری خورشتی بە گۆشت و پڵاوی عەجەمی چاوەڕوانم بوو. کەس نەیدەزانی ئاخۆ جارێکی دیکە هەلێکی ئەوتۆ دێتەوە پێش یان نا. بڕیارم دا تا تەواو نەبووە کەوچکێکی پڕ بەڕێکەمە ناو ورگی برسی. تۆزێک هەستامە سەر چۆکان و سەرم هەڵبڕی و خێرا چاوم بە سێنیوە گەورەکە کەوت و کە کچەکان هێنایان. پیاڵەی بچووکی لەسەر بوو. سەرنج بدەن، سەرنج بدەن، زڵێخا بە دەنگێکی بەرز هاواری کرد. تەحا ئەوە چییە؟ مەگەر ئەوڕۆ جێژنە؟ عاشوورەتان دروست کردووە؟ شیرینی بە بۆنەی پێغەمبەر واتە شیرینیی محەممەدی بوو. کۆڵێکیان مێوژ، گوێز، فندق، سەرداری، گەنم، هەنجیر و هەرچی شەوچەرەی بە مێشکدا دەهات لە ناو ئەو شیرینەیان کردبوو. عاشوورەی داپیرەم 16 دنکی شەوچەرە تێدا بوو. کاتی دروستکردن هەر شیرینییەک بە جیا دەکوڵێ و پاشان گشتیان پێکەوە بۆ چەند کاتژمێرێک لەسەر ئاگری نەرم و کز دادەنێن تا بە تەواوی تام و چێژی تێگەڕێ. لە کۆتاییدا دارچینیان پێدا دەکەن. هەر هەموومان خەریک بووین بۆ ئەو شیرینیە شێت بین، چونکە لە ڕۆژەکانی بەر لە جێژن دروست دەکران. دووبارە لەسەر جێگەکەم دانیشتمەوە، داخەکەم هیچم بۆ نەخورا. کەوچکێکی بچووکیش لە شیرنی محەمەدی کە ئیشتیام لێ بوو بۆم نەخورا. شەوێک لە گوند. ئەم شەو گشتمان لە گوندی دەمێنینەوە. باپیرەم گوتی. ئەوەم دەویست، بە خۆشحاڵییەوە هاوارم کرد. کەس ورتەی لێوە نەهات. عەبدوڵڵا چاوێکی لە باپیرەم کرد. باپیرەم چاوی زەق لە داپیرە و زڵێخا بڕیبوو. هەڵبەت پرۆسەی دیموکراتیکی ماڵی ئێمە بە نەڕوانینی یەکتری بەڕێوە دەچوو. هەرچەند دوایین بڕیار قسەی باپیرەم دەبوو، بەڵام بە سەیری یەکتر کردن ڕای ژنەکانیش وەردەگیرا. بەڵێ، پاش ئەوەی نیگا ئارامەکان ئاڵوگۆڕ دەکران، بڕیار وەردەگیرا. زۆر باشە، کەواتە ئیمشەو لە دێ دەمینینەوە. باپیرە گوتی. شەوانی دێ جوان بوو. نیزیک بە 30 خانوو لە دەوری یەک دروست کرابوون. گوندێکی تەواو بوو. لەوێ گشت کرێکار و شوان و وەرزێرەکان دەمانەوە. هەر هەموویان بۆ باپیرەم کاریان دەکرد و ڕەعیەتی ئەو بوون. بە درێژایی ڕۆژ یەکێکت وەگیر نەدەکەوت دوو قسەی لەگەڵدا بکەیت. هەر هەموویان خەریکی ئیش و کار بوون. بەڵام شەو لە حەساری گەورە و بەتایبەتی لە ژێر پیرەداردا دەبووە حەشر و حەڵڵا. کچەکان دۆشەکچە و سەرینیان ئامادە دەکرد و پەزیراییان بەستۆوە بوو. پێنج شەش سەماوەری ڕەژی بۆن و بەرامەیان وڵاتی داگرتبوو. پێت وایە چەند سینی ئامادە کرابوو؟ حەوت یا دە سینی گەورە. بەڕاست لە بیرم نییە. گشتیان پڕ لە ئیسکانی چایی و قەندانی شەکر و بە بابەتی خۆش تام و چێژی ئەو جیهانە کرابوون. من حەزم لەوە دەکرد کچە وەرزێڕەکان ببینم کە چۆن نیگەرانی ئەوە بوون مەبادە کەسێکیان لەبیر کردبێ پەزێرایی لێ بکەن. لە هەرێمی ئێمە بێ حورمەتێکی گەورەیە ئەگەر کەسێک لەبیر بچێ کە میوانداری لێ بکرێ. هەر بۆیەش کەس لە ژێر چاوەدێری ئەو کچە خزمەتکارانە دەرنەدەچوو. ئەو زیافەتانە تەنیا لە بەهار و هاویندا بەڕێوە دەچوون. زستانان لە ژووری دیوەخانی باپیرەم لە جیاتی دار و سێبەر، سۆبە زلە نەخشی خۆی هەبوو، تەنیا تۆزێک لەوەی ماڵەوەمان بچووکتر بوو کە کەلوپەلی تر گشتیان وەک یەک بوون. کاتێک گەیشتینە ئەوێ، خەڵکەکە بە پانەوە لە دیوەخان کۆببوونەوە. کە چاویان بە باپیرەم کەوت، تێکڕا هەستانە سەر پێ و دەستیان لە ناو دەستی ئەو نا و بەخێراتنیان کرد. حەسەن ئاغا بە ئیشارەتی دەست داوای لێکردن دانیشتنەوە. ئێمەش جێگەی خۆمان لە ناو جەماوەردا کردەوە. وەرە ئێرە برالە، وەرە، وەرە لای من دانیشە. گشت لایەک وەرسووڕانەوە بزانن باپیرەم لەگەڵ کێیەتی و چاویان بە دەروێشی گوندی کەوت کە دەنگێکی لە ڕاددەبەدەر خۆشی هەبوو، بە دائیم بلوورێکی لەبەر پشتێندی دابوو. دەیانگوت کە وەختێک دەروێش هەڕەتی لاوێتی بووە، هەرکە لاوکی گوتووە و بلوێری ژەنیوە، مێگەلی مەڕ و بزن بە پانەوە مەست و حەیرانی دەنگی بووە و لە بەردەمی وێستاوە. دەنگی دەروێش لە دێدا دەبیسترا، بۆیە ژنانی ماڵ پەنجەرەکانیان کردۆتەوە تاکوو ئەو دەنگ و سەدایە لە ماڵ گەڕێ. لەو دواییانەدا پیر بووبوو مەڕ و ماڵاتی بۆ مناڵەکان و نەوەکانی بەجێهێشتبوو. ناوی قاسم بوو، ئێمە پێمان دەگوت دەروێش قاسمۆ. بەهەرحاڵ دەروێش قاسمۆ هەستا و چوو لە لای باپیرەم دانیشت. وەرە دەروێشەکەم. باپیرەم بە زمانێکی پڕ لە ڕێز و خۆشەویستییەوە پێی گوت. قاسمۆ لە تەنیشت باپیرەم هەستی بە گەورەیی خۆی دەکرد. قاسمۆ، دەروێشەکەم، لاوکێکمان بۆ بڵێ، تۆزێکیش بلوێرمان بۆ لێ بدە، با ڕوحمان شیرن بێتەوە. دەروێش بەرمەزەیەکی هاتێ، سەری بە نیشانەی ڕێز و ئیحترام نەوی کرد و بلوێرەکەی لەبەر پشتێن دەرێنا و فوەکی تێ کرد و خاوێنی کردەوە. بێ دەنگی باڵی بەسەر ژوورەکەدا کێشابوو، تەنانەت دەنگی شەقە و تەقەی کچەکانیش نەدەهات کە خەریکی پەزیرایی بوون. دەروێش سەری هەڵبڕی و ڕووی لە باپیرەم و چاوێکی لە چاوەکانی ئەو کرد، وەک ئەوەی ئیزنی لێ وەرگرێ تا دەست بە گوتن و ژەنینی بلوێرەکەی بکا. باپیرەم دەستێکی لە پشتی دا. دەنگی بلوێر ژوورەکەمانی پڕ کرد. سوێند دەخۆم کە فکر و خەیاڵی کەس لە ژوورەکەدا نەبوو. هەر هەموویان لەو کاتەدا بیریان لە لەوەڕگە و سەوزەکانی دەڤەرەکەمان دەکردەوە. کەس جووڵەی تەسبێحە مەڕمەڕییەکانی نەدەهات. تەنانەت باپیرەشم کە بە دائیم چای داغی دەویست، ئەویش لە بیری چووبووەوە بیخواتەوە. قاسمۆ سەرنجی گشتمانی بۆ لای خۆی ڕاکێشابوو. گوێمان لە دەنگی سێحراوی بلوێر ڕاگرتبوو. سەیرە خەڵکەکە بە پانەوە حەپەسابوو. باپیرەم بە دایم دەیگوت. چاو پەنجەرەی ڕووحە. و ڕاستیشی دەکرد. بە هیچ شێوەیەک ناتوانی ئەوەی هەستی پێ دەکا بیشارێتەوە. چاوەکان ڕاپۆرتت لێ دەدەن. چاوەکان بار و قوڕسایی ڕووح و دەروونی مرۆڤ ئاشکرا دەکەن و لە تەرازووی دەدەن. لە بیرم نییە قاسمۆ بۆ چەند کاتژمێر ئێمەی بەو دەنگ و سەدایە جادوو کرد. سەربەندی چەندە خۆش بوو، پاشبەندیشی هەر بەو چەشنە. ئەی بژی قاسمۆ، نەمری بۆ دەنگ و سەدا دەروێشەکەم. ئەوە نیهایەتی کەیف و خۆشی بوو. باپیرەم بەو پەڕی خۆشەویستیەوە پێی گوت. پیاوی چاک ئەو سنعاتە جوانەی فێری کوڕە جوامێرەکانت کردووە تا بەو ئامێرە سیحراویە ئاوا بە جوانی بیژەنن؟ کەس لە کوڕەکان ئەو دەنگ و هونەرەی تۆی بە میرات پێگەیشتووە؟ ئەو توانایەم لە ڕاستیدا دیارە دیاری کوڕە بچووکەکەمە، بلوێرەکەشم هەر ئەو دروستی کردووە. ئەوانەی خۆم هەمبوون کۆن بووبوون و وەک هەواڵی دەنگیان نەدەهات، تەمەنی پیریش هێندێک لە تواناکانمی کەم کردۆتەوە. بە خۆشیەوە کوڕە بچووکەکەم وەستایەکی بەوەجە، ئیمڕۆ بە قامیش سبەینێ بە دار و. لە داهاتووشدا دەبێتە مۆسیقارێکی ناسراو. بژی قاسمۆ بژی، ناڵێم سەدساڵ بژین، دەڵێم 1000 ساڵ بژین و خۆتان و هونەرە جوانەکەتان. ئینجا ڕووی لە کچەکان کرد و گوتی. ئەرێ کچەکان، خاتوونەکان، ئەوە چ باسە، مەگەر قەرارە چای سارد بخۆینەوە؟ چۆڕە چایەکی داغ بۆ ئێمە نەماوە. دەی چای تازە دێمکراو بۆ قاسمۆش بێنن. کەش و هەوا گۆڕا، تەزبێحەکان تێکڕا شەقە شەقیان وێ کەوت، شەق شەق شەق، چاوەکانی فرمێسکاوی وشک بوونەوە. هێندێک بە مست شەوچەرەیان لە زاریان ئاخنی و چایان بەسەردا کرد. چەندێکیش لەگەڵ کەسی تەنیشت خۆیان خەریکی باس و خواسی ڕۆژانە بوون و نێوە نێوە جەفەنگێکیان لێ دەدا. دەنگی قاقایان بەرز و نەوی دەبوو وەک ئەوەی دوایی دڵگیرییەک شادی بێتە کایەوە. لە ژووری دیوەخاندا لاوێکی تەمەن 15 16 ساڵان گەلێک شەرمێون لەسەر چۆکان دانیشتبوو. فەرموون ئەوەش کوڕەکەم. قاسمۆ ڕووی لە باپیرم کرد و گوتی، نەوەمە، ئەفەندی منە. قاسمۆ خێرا تۆزێک خۆی کۆ کردەوە تا جێگەی نەوە گەنجەکەی بکاتەوە. مناڵێکی بە حەیا و شەرمیۆن، سەری بەردابەوە و لە ژێرەوە چاوی لە ڕاست و چەپی خۆی دەکرد. ئێستا با گوێمان لە سڵۆ بێ. قاسمۆ بە باپیرمی گوت. منیش چاوەڕوانی ئەوە دەکەم. با سڵۆ بلوێر بژەنێ و تۆش بەسەرهاتی زیلان بە لاوک بڵێ. قاسمۆ چایەکەی تەواو خواردەوە، کەوچکە چایەکەی لەسەر ئیسکان دانا. ئەوە بەو مانایە بوو کە دەستت خۆش بێ کابان، چای تر ناخۆمەوە. بلوێرەکەی دایە دەست سڵۆ. بە هەزاران جۆر دەنگ لەو کونانە دەهاتنە دەر و هەوایەکی خۆشیان هەبوو. پیاو نەیدەزانی کەنجێ پشووی دەخواردەوە. هیچ چەشنە ڕاوەستانێک لە فووتێکردندا بەدی نەدەکرا. پاش ئەو وەجبە ژەنینە، دەنگی هێمن و قوڕسی قاسمۆ وەخۆ کەوت و لاوکی دەست پێ کرد. زیلان ناوی ڕووبارێکە لە نێوان بارگری موراتیای ئێستا و بایەزید هەڵکەوتووە، لەوێ گەروویەکی لێیە کە بە هەزاران کوردی تێدا ئیعدام کراوە. دەگێڕنەوە کە وەختێک ئەو کۆمەڵکوژییە کراوە، لە جیات ئاو خوێنی کوژراوەکان بە چۆمدا ڕۆیشتووە. کچانی کوردیش بۆ وەی نەکەونە دەست هێزەکانی تورک و گەورەیی و کەسایەتی خۆیان پاراستبێ، لە جیات خۆبەدەستەوەدان گشتیان وەسەر ڕەوەزەکان کەوتوون و لەوێڕا خۆیان هەڵداشتۆتە ناو چۆمەکە. خۆم گەلێک جار گوێم لەو لاوکە بووبوو، بەڵام یەکەم جار بوو کە گوتنی لاوک و حەیران بەدەم دەنگی بلوێرەوە وە گریانی خستم. باپیرە وەختێک چاوی بە فرمێسکەکانم کەوت خۆی پێ ڕانەگیرا، هەرکە سڵۆ و قاسمۆ تەواو بوون، چاوەکانی منی پاک کردەوە و دەستێکی بە سەرمدا هێنا. فەرموو با ئەو جار هەوایەکی شادیش گوێ بگرین، ژیان بەردەوامە، سەیرکە ئەوە نەوەکەت لە ڕووبەڕووت دانیشتووە و هی منیش لە تەنیشتمە. ئێمە پیر بووین، بەڵام. چاوت لە لاوەکانمان بێ بەتایبەت لە کیژۆڵەکانمان، هەر ڕۆژێک کە خۆر هەڵدێ ژیانێکی نوێ دەست پێ دەکا، ڕاست ئەو دەمەی لە خەو هەڵدەستین و چاومان بە خۆر دەکەوێ، دەبێ لەوە دڵنیا بین کە بەسەر گشت گرفتەکاندا زاڵ دەبین. دەی دەروێش قاسمۆ، با گۆرانییەکیش بۆ داهاتووی مناڵەکانمان بچڕین، بۆ سڵۆ و پۆڵات، بۆ گشت سڵۆ و پۆڵاتەکان. سڵۆ هەوایەکی گەلێک شادی لێدا و هەر هەموویانی وەجووڵە خست. هێندێک لەگەڵ هەواکە سەریان دەلەقاند، چەندێک شانیان هەڵدەتەکاند و کەسانێکیش لە بنەوە سەر بەندەکەیان دەگوتەوە. سترانەکە سەبارەت بە کچێکی زۆر جوان بوو کە حەزی لە کوڕە مامی خۆی دەکرد. نیوە قەول و پێکەنین لە نێوان بەندەکاندا دەستاودەست دەکران و میوانانی دیوەخان لە ناکاو تێکڕا بە دەنگی بەرز دەیانگوتەوە، لۆ دۆتمام، لۆ دۆتمام. گۆرانیەکە بە زەرافەتەوە باسی جوانی کچەی دەکرد. بە چاو و برۆ و قژ و کەوڕەفتاری ئەوی هەڵدەگوت و ئەوینی بێ پایانی بە هیچ ئەنجامێک نەدەگەیاند، چونکە ئیزنی زەماوەندی ئەو دوو ئامۆزایە نەدەدرا. سترانێکی تەواو ئەویندارانە بوو، هاوکاتیش سۆزی شۆخی و چەفەنگی تێدا بەدی دەکرا و کەش و هەوای دیوەخانی گۆڕیبوو. کوڕەکان خێسەیان دەکرد و لە بنەوە چاویان لە کچەکان دەگێڕا و بزەیان دەهاتێ. بە ڕاستی سەیر بوو. دەتگوت ئەوجارە نین کە پێنج دەقیقە لەوە پێش چۆن دەگریان. فەرموو. بە قسەکانی باپیرەم گەیشتنە کوێ و چۆن سەرەتایەکی ترمان لە ژیاندا دەست پێ کرد. ئەوەش تەنیا بۆ خاتری گوێگرتن لە گۆرانییەکی ئەویندارانە بوو. بەڕاست پێویستمان بە سەرەتایەکی ئەوتۆ بچووک هەبوو تاکوو دەستپێکی ژیانێکی نوێ بێ. لۆ قاسمۆ، لۆ قاسمۆ، قاسمۆ. باپیرەم لە پشتی دەدا و ئەویش پتر شایی بە خۆی دەبوو، دەنگی زیاتر هەڵدەهێنا و داوای لە جەماوەریش دەکرد لەگەڵی بڵێنەوە و سەربەندی بۆ ڕاگرن. لەگەڵ گۆرانی چڕین سەری ڕادەوەشاند و دەستی ڕاستی دەهێنا و دەبرد و ڕۆحێکی تازەی وەبەر گۆرانیەکە بەخشیبوو. شەو درەنگانێک بوو، کچەکان ئیسکان و کەشەفیان کۆکردنەوە. جەماوەر یەک یەک و دوو دوو خۆیان بۆ ڕۆیشتنەوە ئامادە دەکرد. ئەو خەڵکە دەبوایە بەر لە تاوهەڵات لە خەو هەستن. گشتیان بە ڕێز و حورمەتەوە ئیزنی ڕۆیشتنیان لە باپیرەم خواست و شەوخۆشیان گوت. سڵۆ دەستی باپیرەمی ماچ کرد و ئەوسا لەسەر نێوچەوانی خۆی داینا. حەسەن ئاغا بۆرە شاباشێکی لە باغەڵینە. سڵۆ لە شەرمان سوور هەڵگەڕا. دەروێش قاسمۆ ئەویش گەرەکی بوو دەستی باپیرەم ماچ کە بەڵام باپیرەم نەیهێشت. نا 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 دەروێش، دەروێش قاسمۆ تۆ دۆستی منی، ئەمشەو ڕەخنەت کردە ناو دڵ و ڕۆحی من. باش بوونەوەکەشتم ناسی و دڵم حەسایەوە و ئەوجا نیگەران نیم. ئێستا بەو قەناعەتە گەیشتووم کە هیچ شتێک لە ناو ناچێ ئەگەر خۆمان خوازیاری نەبین. دەی شەوێکی خۆشت هەبێ و هەر بە خۆشی. قاسمۆ بە شانازیی تەواوەوە بە نێو کۆڕی میواناندا تێپەڕی و ئەوانیش بە ڕێز و حورمەتەوە ڕێگەیان بۆ کردەوە تاکوو وەپێش بکەوێ. زەمانەکانی تر. ڕۆژباش زڵێخا، بەیانی باش. ڕۆژباش، بە زاراوەیەکی شیرن وڵامی دامەوە. ڕۆژباش لە زمانی ئەرمەنیدا چۆن دەگوترێ؟ پاریلیوس، پاریلیوس. ڕۆژباش پاریلیوس پێم گوت و شۆخیم لەگەڵ کرد. کالیمێرا، کالیمێریا، زڵێخا بە پێکەنینەوە پێی گوتم. حاڵی نەبووم چی پێ گوتم، وڵامم دایەوە، گنایدین، گنایدین. ئەوجا زڵێخا قەڵس بوو. ئەوە چییە پۆڵاد، بە تورکی قسەم لەگەڵ دەکەی؟ بۆچی؟ دەزانی تۆ چیت پێ گوتم؟ وەختێک تۆ دەڵێی کاڵمێ من چی وڵامێک بدەمەوە ئەوە دەڵێم کە دەیزانم باشە حەتمەن دەبێ بە تورکی وڵامم بدەیتەوە بۆچی لێم ناپرسی تا بۆت ڕوون بکەمەوە بەهەرحاڵ من نەمگوت کاڵمێ بەڵکو گوتم کالیمێریا ئەوە چ زمانێکە ڕووسیە کالیمێرا یانی ڕۆژ باش پاریلیوس زمانی یۆنانیە یۆنانی بۆ مەگەر تۆ زمانی یۆنانیش دەزانی ئێ شتێکی لێ دەزانم کالیمێریا کالیمێریا مێرا مێرا بەردەوام دەمگوتەوە ئەها تۆش دەخراپی مەکە پێم ڕامەبوێرە پێت ڕانابوێرم وڵامم دایەوە، دەخوازم ئەو وشەیە وەک گۆرانی بڵێمەوە، چونکە ئاهەنگی هەیە. گوێ لە کالیمێرا بە تورکی بگرە، گنایی دین بە دەنگێکی ئەستوور و قەڵەو دەیڵێمەوە. دیتت چەند وشەیەکی قوڕسە؟ وشەی کالیمێرە سووکە و باڵ دەگرێ، کالیمێریا، مێرا، کالی. بەڵێ پۆڵاد، پێموایە ئیمڕۆ زۆر لەسەر کەیفی. من عادەتم نەبوو نیوەڕۆیان بخەوم. خەوی نیوەڕۆانەت کرد؟ نیوەڕۆیانە؟ بەڵێ. باش بوو خەوتی منیش توانیم بە کارەکانم ڕابکەم. هەموو ڕۆژێک لەگەڵ کەلەشێرەکان وەخەبەر دێی و ئیمڕۆ لێم بوویەتە مریشک. زڵێخا، تکایە پێم مەڵێ مریشک. نا نا کوڕی باش ناڕەحەت مەبە. پێتوایە من نازانم تۆ کەڵەشێری ماڵەوەی؟ باشە. بە زمانی یۆنانی چۆنت گوت؟ ڕۆژ باش. گەرەکمە وەختێ خوشکم دیت پێی بڵێم. کالیمێرا. دەتوانی وشەی سوپاسیشم فێر بکەی؟ ئێفخاریستۆ. ئەها ئێفخاریستۆ. ڕاوێژی تۆزەک دژوارە. باشە تۆ چەند زمان دەزانی؟ دەبینی کە زمانی دایکم واتە ئەرمەنی دەزانم. ئێوەش ئەلف و بێتان هەیە. زمانەکەشتان بۆ نووسین دەبێ؟ ئەی چۆن نیمانە؟ زمانی ئەرمەنی یەکێک لە زمانە کۆنەکانی جیهانە، خاوەن مێژوویەکی کۆنە و زمانی باستانییە. پەرتووکت بە زمانی ئەرمەنی هەیە؟ نا، کتێبم نییە. تەنیا چەند لەتوپەتێکم لە ڕۆژنامە و گۆڤار هەیە و ئەوانیش کاتی خۆی لە ماڵێ هەمان بوو و نەجاتیان هات و منیش بۆ یادگاری ڕامگرتوون. جارێکی دیکە ئەوانیشت پێ نیشان دەدەم. پاشان زمانی کوردی زۆر بە باشی دەزانم، هەم قسەی پێ دەکەم و هەمیش پێی دەنووسم، وەک ئەوەی زمانی دایکم بێ. زمانی ئەو بێ قیمەتانەش دەزانم، زمانی مەغۆلەکان. کامانە؟ زمانی مەغۆلی چیە؟ ئەوانە تورکی دەڵێم. ئێ، تورکی دەزانی؟ بەڵێ تورکی و هیچی تر. چۆنت گوت؟ بۆچی پێی دەڵێی مەغۆلی؟ چونکە ئەوانە لە مەغۆلستان ڕاهاتن، شوێنێک کە زۆر لێرە دوورە. مەگەر چاوەکانیان نابینی تەواو چوقاون، قسەکەم وەرگرە. باشە، بەڵام ئەو مەغۆلانەی تۆ باسیان دەکەی ناحەزن یا بەدکارن؟ هەردووکیان. ئەوانە وەحشین، چاو لێکە. هەر کەسێک ژن و منداڵ بکوژێ وەحشییە. ئەوانەی گشت کەسوکاری منیان کوشت بە باوەڕی تۆ وەحشی نین؟ هەن هەن. بەدەم بیرکردنەوە پێم گوت، چیتریش دەزانی؟ تۆزێکیش زمانی یۆنانی دەزانم. لە کوێ فێر بووی؟ هێندێک مناڵی یۆنانی هەبوون کە لێرە لە ناوچەکەمان دەژیان و من لەوانەوە فێری یۆنانی بووم. مناڵی یۆنانی؟ مەگەر یۆنان لە کوێیە؟ دوورە؟ لە لای تری بەحرەوە، واتە لە ڕۆخەکانی ئاسیای بچووک و لە شاری کۆنستانتۆپۆلێڕە، وەک ئێمە پێی دەڵێن ئیستانبۆڵ، زۆر دوورە. مەبەستت ئەوەیە کە لە چیاکانی ئێمە یۆنانی دەژیان؟ ئەی چۆن گەیشتوونەتە ئەوێ؟ ئەوانە قەدیم لە کوردستان بوون. ئەدی چیان بەسەر هات؟ ئێستا لە کوێ دەژین؟ ڕۆیشتن؟ تورکەکان ئەوانیشیان دەرکرد. چۆن دەریان کردن؟ هەر هەموویان؟ کەسیان لێرە نەماوە؟ ئێ، لە مێژە گەرەکمە شتێکت پێ بڵێم. ئەوەی لە ماڵێ باس دەکرێ نابێ لە دەرەوە بۆ خەڵکی بیگێڕیەوە. باشە، خۆ ئێمە شتی خراپ ناڵێین. کەسیش تاوانبار ناکەین غەیری تورکەکان. دیارە ئەگەر ئەوان ئێمە ئازار بدەن، ئێمەش بە خراپی باسیان دەکەین. بەڵێ. ڕاست دەخوازم باسی ئەوە بکەم. هەر بنەماڵەیە شتگەلی تایبەت بە خۆی هەیە و گەرەکی نییە خەڵکانی دیکە پێی بزانن. لەبەر ئەوەی مرۆڤ ئەو کەسانە بە باشی ناناسێ کە قسەیان لەگەڵ دەکا. ڕەنگە لەگەڵ تورکەکان بێ و سیخوڕیان بۆ بکا. ئەگەر تورکەکان زەرەر بە ئێمە بگەیەنن ئەوە ئەو کەسە قازانجی تێدا دەکا. زۆر جار ئێمە لەو خەڵکانە دڵنیا نین کە ڕۆژانە دەیانبینین، بۆیە دەبێ تۆزێک ئاگامان لە زارمان بێ و بزانین دەڵێین چی. هەر بنەماڵەیەک خاوەن نهێنی خۆیەتی، ئەو نهێنیانە پیرۆزایەتی خۆیان هەیە و دەبێ ڕێزیان لێ بگرین و بیانپارێزین. بە واتایەک ئەوانەی تا ئێستا باسمان لێوە کردن نهێنیەکانی بنەماڵەیی بوون، با باش حاڵی بم ئەوانە نهێنی بنەماڵەن یاکو نهێنی من و تۆن؟ نا، ئەوانەی گوتمان گشت ئەندامانی بنەماڵەکەمان دەیانزانی، باپیرە، داپیرە و دایک و باوکت. ئەگەر ئاوایە بۆچی تا ئێستا بە منتان نەگوتووە؟ ڕۆڵە گیان هەر شتێک کات و ساتی خۆی هەیە، ئینسان بەرە بەرە شت فێر دەبێ و مێشکی کامڵ دەبێ و دەتوانێ جیاکردنەوە و هەڵسەنگاندن بەجێ بگەیەنێ. هیچ ڕۆژێک لە ڕۆژێ بە ڕێ ناچێ، کات و ساتیش هەر بەو چەشنە. ئێمە تا ئەو ڕۆژەی چاو لەسەر یەک دادەنێین خەریکی فێربوونین. ئەی ئەو کاتەی وە خەبەر دێین دیسان لە سەرەتاوە دەست پێ دەکەینەوە؟ بە ئەنقەست خۆم لە گێلی دا. سەرەتا دەبێ تەرەفەکەت بە باشی بناسی دوایە دەرگای دڵی خۆتی بۆ بکەیەوە. بژی زڵێخا، لە زمانی ئەرمەنیدا چۆن دەڵێن بژی؟ ئاک تاناک. ڕۆژی دوایی سەیری ڕوخسار و قەوارەی چاوی مناڵانی هاوکلاسیم کرد، هەندێکیان چاویان خڕ، چەندێکیان بادامی و بەشێکیشیان قوچاو بوو. ئەوانەی چاویان قوچاو بوو لە ڕاست و چەپەوە ڕاکێشرابوون. ڕاست وەک ئەو جۆرەیان دەچوو کە زڵێخا بۆی باس کردبووم. ئەها، ئەوەم دەگوت. ئەوەیان مەغۆلە. ئەوەش کوردە یا ئەرمەنییە. ڕەمزی، ڕەمزی، وەرە شتێکت پێ بڵێم. ڕەمزی باشترین دۆستی من بوو. چ دەخوازی؟ بەدەم یاریکردنەوە لێی پرسیم. ناڕەحەتی یا من بەو شێوەیەت دەبینم. سەیرکە، بە هەڕەشەوە پێم گوت. جارێکی دیکە لەگەڵ ئەو کوڕە یاری مەکە. لەبەر چی؟ چی لە تۆ کردووە؟ ئەگەر تۆی ئەزیەت کردووە، چاوی دەردێنم. نا نا، من حەز ناکەم تۆ یاری لەگەڵ ئەو بکەی. ئێمە دەبێ باش بزانین لەگەڵ کێ کایە دەکەین. ئەرێ وە تۆ دەڵێی چی؟ خۆ کوڕێکی باشە، چ عەیبێکی هەیە؟ چۆن هەتا ئێستا دۆستی هەردوولامان بووە؟ ئاوا لە پڕێکە بۆچی مۆڕت کردووە و چ پێی وەدای؟ بەڵێ ڕاست دەڵێی تا ئێستا هەق بە تۆ بوو بەڵام لەمەو دوا نابێ، بە ئیما و ئیشارە پێم گوت. بۆچی؟ پێت دەڵێم لەبەر چی، هەڵبەت نابێ لای کەس باسی بکەی، وەرە پێش. ئەوە مەغۆلە. سرتەیەکم بە گوێدا کرد. چی؟ مەغۆلە؟ مەغۆل چییە؟ خەڵکی مەغۆلستانە. وانییە، ئەو کوڕە خەڵکی گوندەکەی دراوسێمانە. پێم ڕامەبوێرە. نا، نا، گوێ بگرە چیت پێ دەڵێم. ئەوە خەڵکی مەغۆلستانە. پۆڵاد بە هەڵە چوویە. من دایک و باوکی باپیرە و داپیرە و گشت بنەماڵەکەیان دەناسم، لەبیرت نییە چووینە ماڵەکەیان و داپیرەی هەڵوای بۆ دروست کردبووین؟ لەبیرتە گشتمان پێکەوە زیافەتمان کرد؟ مەگەر مەغۆڵەکان دەزانن هەڵوای دروست بکەن؟ نا، بەڵام دیسانیش هەر خۆم دەزانم چیت پێ دەڵێم. ڕەنگە فێر بووبن کە چێشت و هەڵوای وەک ئێمە دروست بکەن. مەگەر تۆ پێت وایە هەر کەس توانی چێشتی کوردی لێنێ، حەتمەن کوردە؟ ئەی چۆن؟ واتە ئەو نانەوایەی نان دروست دەکات ئەویش کوردە؟ بۆ مەگەر نازانی خەڵکی ترابزۆنە؟ پاشان ئەوە باسێکی ترە، ئەو کارەکەی نانەواییە. بەهەرحاڵ دەبێ چی بکەین؟ چاو لێکە. لەمە بەدوا لەگەڵ ئەو مەغۆلە قسە ناکەین، تەنانەت کایەشی لەگەڵدا ناکەین. ئەدی چۆن لەو بڕیارەی خۆمانی حاڵی بکەین؟ دا پێم بڵێ پۆڵاد، بزانم مەغۆلەکان خراپەکارن؟ تۆ بە چی دەزانی ئەو مەغۆڵە لە نێوچەوانی نووسراوە؟ تۆزێک بنەڕە خوارەوەی نێوچەوانی، نابینی چاوەکانی چۆن چوقاون؟ ئەوانە بە چاوەکانیان دەناسم، ئەوانە گشتیان خراپەکارن، هەر ئەوانە کەسوکاری زڵێخایان کوشت. بەڕاست؟ چۆن؟ لەبەر چی؟ ڕەمزی چاوەکانی مۆڵەق بووبوون. مەگەر نازانی ئەوانە تورکن؟ بۆ مەگەر تورکەکان مەغۆڵن؟ چۆن شتی ئەوا دەبێ؟ با لە مامۆستاکەمان بپرسین. نا نا، هەرگیز نابێ، چونکە ئەویش مەغۆڵە. ئەوە دەڵێی چی؟ قسەی قۆڕ دەکەی. ئاغا خەڵکی ئاگرییە. ڕەنگە، بەڵام مەغۆلە. ئەگەر مەغۆڵ نەبێ، من سەبارەت بە چاوەکانی بە هەڵە چووبم، ئەی باشە بۆ بەردەوام باسی ئەتاتورک دەکا؟ ئێ مەگەر نابینی هەموو ڕۆژێ ڕیزمان دەکا و سروودی نەتەوایەتی تورکیمان پێ دەڵێتەوە؟ جا دەڵێی چی؟ ئێرە قوتابخانەیە، لە گشت قوتابخانەکان ئەو کارە دەکەن. ڕاستە، بەڵام تۆزێک بیری لێ بکەوە. باشە بۆچی ناهێڵن ئێمە بە کوردی قسە بکەین؟ بۆ ڕێگەمان پێ نادەن سروودی نەتەوایەتی خۆمان بڵێینەوە؟ تازە لەوەش زیاتر، مەگەر نازانی هەر کات ئێمە بە کوردی لەگەڵ یەکتر قسە دەکەین، کچەکانی هاوپۆلمان خێرا ڕاپۆرتمان لێ دەدەن؟ ئەوەی دەزانم، بەڵام یەک لەو کچانە کیژی ئەفسەرێکە و باوکی ئەوەی تریش ژاندرمەیە. جوانە، ئەوانە شکایەتیان لە ئێمە کرد، چونکە ئەوانە. ئەی باشە مامۆستاکەمان لەبەر چی؟ ئەو بۆچی ئازارمان دەدا؟ لەبیرتە چۆنی لە کەریم دا، کاتێک گوێی لێ بوو کە گۆرانی بە کوردی دەچڕێ؟ لەوانەیە هەق بە تۆ بێ. ئێستا هەست دەکەم کە تۆ ڕاست دەکەی. ئەویش مەغۆلە. بەڵێ، بەڵێ. ڕەمزی بەدەم بیرکردنەوە پێی گوتم نابێ باوەڕ بە هیچ کەسێک بکەین. لەبیرت نەچێ ئەوانەی باسمان کردن تەنیا لە لای خۆمان دەمێنێتەوە، ئەوە نهێنی نێوان خۆمانە، مەبەستت چییە؟ نابێ کەس بەو شتانە بزانێ کە باسمان کردوون. دەزانی کە نهێنی شتێکی پیرۆزە، بە تایبەتی نهێنی نێوان دوو دۆست. ئەوانەی دۆستن نهێنی مەحکەمیان هەیە، دەخوازی ئەوە بە من بڵێی؟ دەزانی بە تەواوی خۆت لە جێلی داوە، من مەبەستم ئەوەیە کە کەس هەقی نییە بە نهێنیەکانی نێوانمان بزانێ. ئا، بۆ وێنە، ئێستا دەزانین کێ مەغۆلە و دەبێ خۆمانی لێ دوور بخەینەوە. ئێمە تەنیا خۆ بە خۆ هاموشۆی یەکتر دەکەین. بەڵێ، بەڵێ. ڕەمزی بێچارە بەو هەموو شتانەی پێم گوتبوو سەری لێ شێوا. خێرا ڕای کردە حەوشەی قوتابخانە. گەڕایەوە دواوە. لێم نزیک بۆوە و چاوێکی لێ کردم، پێکەنی و سەرێکی ڕاوەشاند و وەک فیشەک دەرپەڕیە نێو ژووری کەلاس. منیش چوومە ژوورەوە. ئێستا دوو کەسین و بەردەوام سەیری قەوارەی چاوی قوتابیانی دیکە دەکەین. لیستێکم لەسەر کاغەز ئامادە کردبوو، ناوی قوتابیانم تێدا یاداشت کردبوو، لە پێش هەر ناوێکیش پیتی میم بۆ ئەوانەی مەغۆل بوون دانابوو، بۆ کەسانی تریش خەتێکی تیرەم نووسیبوو. ئەو کارەم درێژە پێدا تا ئەو ڕۆژەی کە مامۆستاکەمان پێی زانی. هەڵبەت ڕاست لەو وەختەدا من و ڕەمزی باسی سەروچاوی یەکێک لە قوتابیەکانمان دەکرد. مامۆستا گەیشتە سەرمان و لە تەنیشت من ڕاوەستا و داوای ئەو وەرەقەی لێکردم کە لە ژێر دەستمدا بوو. ئەوە چییە؟ هیچ نییە. ئەو پیتەی میمە مانای چی دەدا کە لە پێش ناوی هەندێک لە قوتابیانت داناوە؟ هیچ. خەریکی کایەکردن بووم. لە خۆڕا نووسیومە. ڕاست ناکەی. مانایەکی هەیە دا پێم بڵێ. تەوا نەپڕژامە سەر وشەی هیچ. ڕەمزی خێرا خۆی تێ هەڵقورتاند. من دەیزانم مامۆستا. من بیڵێم؟ خوێن بەری چاومی گرت بوو. بە ڕق و کینەوە چاوێکم لە ڕەمزی کرد و لە داخان سەرێکم بۆ ڕاوەشاند. مامۆستا وەرەقەکەی بە دەستەوە گرت و بۆ لای ڕەمزی چوو. فەرموو. دا بزانم ئەوە چییە؟ پیتی میم مانای مێینە دەدا. مامۆستا. ئەوەش بەزمێک و ڕوو هەڵماڵاوییەکی تر. ئەها ناوی منیشی تێدایە. منیش وەک مێینە حیساب کراوم. مامۆستا خێرا ڕووی لە لای من کردەوە و گەلێ قەڵس وەبەر چاو هات. من نەمنووسیوە مێ. بە منگە منگەوە دەڵێم م. بەڵێ ڕەمزی بە دەنگێکی بەرزەوە هاواری کرد کە ژن بە دائیم دەنگێکی لە زاری دێتە دەر م. خەجاڵەتی بکێشن، شەرمێ بکەن. مامۆستا بە قەڵسییەوە پێی گوتین و کاغەزەکەی فڕێدا بەردەمم. خەجاڵەت بن! چۆن هاوپۆلەکانتان، دۆستەکانتان و مامۆستاتان دەکەنە مێینە؟ سەرم داخست و هیچم نەگوت. کاتێک بۆ پشوودان چووینە دەرەوە، ڕەمزی بە غار هاتە لام. باشە تۆ شێتی؟ پێت وابوو من خیانەتت پێ دەکەم؟ نەتزانی لەبەرچی ئاوا بە دەنگی بەرز هاوارم کرد؟ بۆ وەی مامۆستا دەست لە یەخەی تۆ بکاتەوە. ئەرێ پێم ناڵێی چ ئیشێکت بەسەر ئەو میمەوە هەیە؟ ئەدی چیم نووسیبا بۆ وەی لێکیان جیا بکەینەوە؟ ئێ باشە ئەو جاریش نەجاتیمان هات، هەرزانیش ڕزگارمان بوو. هەر ئەوەی کە چەپۆکێکی پێدا نەدای، بۆ خۆی زۆر بوو. یۆنانییەکان، ڕۆژەکانی کۆتایی مانگی مارس و هەروەها مانگی ئەپریل هێشتا هەوا ساردە، بەڵام بەفر تەنیا لە دوندەکانی ئارارات بەدی دەکرێ. وڵات تەواو سەوز هەڵگەڕاوە. جلوبەرگی پەشمی گەرم دەخرێنە ناو سندووقەکانەوە و ئاگردان تەنیا بۆ کاژمێرێک لە شەودا دادەگیرسێ. ئەوەی جێگەی سەرنج بوو، مانگی مارس ئەو جارە بوو. ڕاست ئەو ڕۆژەی مارس گەرەکی بوو ماڵئاواییمان لێ بکا، شەوێ سەرمایەکی زۆر و بایەکی توند و بەفرێکی قوڕس و وڵاتی غافیڵگیر کرد. بەیانی لەبەر بەفری زۆر نەمانتوانی تەنانەت دەرگە و پەنجەرەکانیش بکەینەوە. چ قەوماوە؟ چۆن بچینە قوتابخانە؟ بە نیگەرانییەوە لە دایکم پرسی. قوتابخانەی چی ڕۆڵە گیان؟ بەو هەوایە گشت ڕێگەکان گیراون، تەنانەت مامۆستاش ناتوانێت بچێتە قوتابخانە. لە جێگای خۆت دانیشە و مەبزوو. دیارە من پێم وابوو زستان تەواو بووە، بەداخەوە. دوێنێ ئەو هەوا خۆشەی هەبوو، گەرم و خۆرەتاو. دوێنێ مانگی مارس بوو پۆڵاد. دەزانی سەبارەت بەو مانگە پێشینان چی دەڵێن؟ مارت پەنجەرەدەن باکتر، کازما کوراک یاکتر، مانگی مارت ئیزنت پێ دەدا لە پەنجەرە ڕا بنۆڕی بەڵام ناچارت دەکا بێڵ و پاچ بسووتێنی. لە ئاخری مانگی ئادار و سەرەتای نیساندا بەردەوام هەواکەی سارد دەبێ. سەرما شتێکی تر و بەفر شتێکی تر. نا نا زستان تەواو دەبێ و بەهار دێ. بەهەر حاڵ ئەو کاتە زستان تۆڵەی خۆی ستاندەوە. کالیمێرا باپیرە ڕۆژ باش. ڕۆژ باش کوڕم، پێشتر چیت گوت؟ ڕۆژ باش بە زمانی یۆنانی زڵێخا فێری کردووم، ئەو زمانی یۆنانی دەزانێ. بەڕاست؟ بە یۆنانی چی پێ گوتی؟ بە بزەیەکەوە لێی پرسیم. گەرەکی بوو بزانێ چیتر لە زڵێخا فێر بوومە. زڵێخا چیترت بە زمانی یۆنانی پێ گوتم؟ ئەی ئەی ئەوە خێرا فەرامۆشت کرد، بەڵێنیشت بە من دا کە لە بیرت نەچێتەوە. کالیمێرام لە بیرە، بەڵام ئەوی تر، ئەوەی زەحمەتەکە، ئەوەت چۆن پێ گوتم؟ ئێفخاریستۆ، ئەها، وەبیرم هاتەوە، ئێفخاریستۆ، بە دەم دووپات کردنەوە گەڕامەوە لای باپیرم. ها فەرموو، دیتت دوو وشەی یۆنانی دەزانم، کالیمێرا و ئێفخاریستۆ. باشە، ئەگەر شەوێ هاتمەوە چۆن بەخێرهاتن دەکەی؟ ئاخ، ئەوەیان، ئەوەیان فێر نەبوومە. کالیسپێرا، کالیسپێرا، سڵاوی شەوانەیە. زڵێخا بە دەنگی بڵند هاواری کرد. چۆن؟ هەردووکمان لێی دەپرسین. کالیسپێرا، هێدی هێدی دووپاتی دەکەمەوە. ئاوا خێرا چەپۆکت پێدا دا. باپیرەم گوتی. بەڵێ، کالیمێرا، کالیسپارا، ئێف، ئێف. ئێف خاریستۆ پۆڵات. باپیرە، پێت وابوو زڵێخا زمانی یۆنانی دەزانێ؟ پێش ئەوەی وڵامی من بداتەوە، چاوێکی لە زڵێخا کرد و ئەویش چاوێکی لە باپیرەم کرد. ئەو خێسە پڕمانایانە بۆ من گەلێک سەیر و سەمەرە بوون، ڕاوێژێکی تێر و تەسەلیان بەو خێسە خێسە کرد. بەڵێ، باپیرەم بە پێکەنینەوە دەمزانی، کەواتە تۆش ئەو زمانە دەزانی؟ ئێ، منیش شتێکی لێ دەزانم، بە بزەوە وڵامی دامەوە. باشە چ خەبەرە؟ لە کوێ ئەو زمانانە فێر بوون؟ قسە شتێکە و عەمەل شتێکی دیکە. کاتێک شەوێ گەڕامەوە گەر توانیت بە یۆنانی سڵاوم لێ بکەی ئەوسا منیش پێت دەڵێم ئەو زمانە لە کوێ فێر بووم. ئێ ئیتر ئەوە بۆ قسەکردن نەدەبوو. بە درێژایی ڕۆژ سەرەڕای کارەکانم و یارمەتیدانی دایکم و لە کاتی کایەکردندا لەبەر خۆمەوە واژەی کالیسپێرام دەگوتەوە. جیا لەوەش هەرچەند بە خۆم دەگوت کە تازە لەوە زیاتر گوێ لە بەسەرهاتەکانی باپیرەم ڕاناگرم، بەڵام بە خۆم نەبوو و ڕەزێم دەکرد. بە خۆشحاڵییەوە عەبدوڵا دۆستێکی باش بوو، ئەو غەیبەتانەی لە پشت سەری باپیرە کردبووم هیچی نەگێڕابۆوە. شەوێ باپیرە هێشتە پێی لە ژوورێ نەنابوو، شاد و خۆشحاڵ یەک بە خۆم هاوارم کرد، کالیسپێرا باپیرە! کالیسپێرا جوامێرەکەم، لە جێگەی خۆت دانیشە تا منیش پشوویەک بدەم و دێمەوە لات. نە من لە بیرم چووبوو نە ئەویش بەڵێنەکەی وەپاش گوێی خستبوو. هەر بۆیە باپیرەم زۆر خۆش دەویست. چەندەی تۆ مەزن دەبی پۆڵاد، منیش ئەوەندەی تر شانازیت پێوە دەکەم. پیاو دەبێ بەڵێنی خۆی بەرێتە سەر و حورمەتی خۆیشی بپارێزێ. ئەوسا دەبێتە پیاوێکی بەڕاستی. با ئەوجار پێت بڵێم کە چۆنە. گشتمان زمانی یۆنانی تۆزێک دەزانین. سەرەتا دەبێ قەوڵ بدەی کە ئەو قسانە لەو چوار دیوارە نەچنە دەرێ. دەبێتە نهێنی بنەماڵەکەمان. ئا ئا، دەزانی کە مەبەستم شتێکی پیرۆزە. بەڵێ دەزانم دەزانم. بژی کوڕم، بژی. گوێ بگرە تا فێر ببی. سەفەری من لە نێو ژیانی باپیرەمدا درێژەی هەیە. با ساڵانێکی زۆر بگەڕێینەوە دواوە، بۆ ئەو کاتەی لاو بووم و جوانچاک، شاییم بە سمێڵەکانم بوو، بەو ڕۆژگارە بام دەدان. باپیرەم بەم وتەیە دەستی بە گێڕانەوەی بەسەرهاتەکانی خۆی کرد. داپیرت ئیرەیی بەو سمێڵانەی من دەهات، باوکیشم کاتێک منی لەناو دۆستەکانمدا دەدیت، گەلێک دڵخۆش بوو پێم. ئەوە دەبێتە سەرۆکی هۆزەکەمان. منیش لە هەموو شتێک حاڵی بووبووم و کەس تۆزێ نەدەشکاندم. بەهەرحاڵ، ئەو سەردەمە وەرزی پاییز بوو. ئەگەر لە بیرم بێ. نا، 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 بەهار بوو، بەهار بوو. هەوای گەلێک سارد بوو. خۆش وەک ئیمڕۆ. بەڵام لە دەرێ بایەکی سارد و توند دەهات. ئاوا بوو ژنەکە، وەنییە؟ بەڵێ ڕاستە، بەهارێکی سارد بوو، بەفر توابۆوە و ڕووبارەکان هەستابوون. هەر وەک تۆ کە حەسادەتی منت لە هەمبەر بادانی سمێڵەکانت گەیاند بۆ ئەو پەڕی خۆی. داپیرەم لە بەرامبەر هیچ شتێکدا دای نەدەنواند. بە هەر حاڵ باپیرەم گوتی. شەوێکیان لە دێ بووین و لە دەوری کۆزیلەمان بەستبوو. کۆڕێک بووین وەک ئێستا، دایک و بابم، مامم و چەند کەسێکی گەورە و بچووک. ئەو کاتە من و داپیرەت تازە زەماوەندمان کردبوو. لە مێژ نەبوو زەماوەندمان کردبوو ژنەکە هەر یەک دوو ساڵ دەبوو. لە بیرتە؟ نا، من لە بیرمە. تازە لە ڕەشبگیری عەسکەری گەڕابوویەوە، کەوابوو سێ ساڵ گوزەرابوو. ئا ئا ئا، ڕاست دەکەی، ڕاست دەکەی. باپیرە ئەو شەوە بەدەم گێڕانەوەی بەسەرهاتەکەی پشوویەکی دا. لە دەرێ سەوەڕێکی توند بوو. یەک دوو جار چووینە دەرێ و سەیرێکی دەوروبەرمان کرد بۆی بزانین چ باسە و سەگەکان بۆچی ئۆقرەیان لێ هەڵگیراوە. هیچمان وەبەرچاو نەهات. باوکم بە نیگەرانییەوە بانگی ڕەعیەت و شوانەکانی کرد و دەستووری پێدان کە گشت کەڵێن و قوژبنێکی لێ بپشکنن و بەردەوام دەیگوت، ڕووداوێکی ناخۆش لە دوورەوە بەڕێوەیە. سەگەکان بۆنی شتێکیان کردووە. دەبێ زۆر وریا بین و ئەمشەو لەسەر هەست بنوین. بەڵای ناگەهانی لە دوورەوە بەڕێوەیە و جارێ تەنیا بۆنی دێ. لە بیرمە بای ئەو شەوە وژەی دەهات. پەنجەرە و دەرگە خۆیان بە چوارچێوەدا دەدا و ئار و قاراویان نەبوو. لک و پۆپی دارەکان پێکەوە شەڕیان بوو. هەڵبەز و دابەزیان بوو، قرچەی شکانیان دەهات. بەردەوام دەنگی بە سامی تەقە و شەقەی تەنکە و قەدەڵە و تەشت و ئەسپایی ماڵەوە وڵاتی گەڕابوو. نێوە نێوە بە دەنگی ترسناکی گرمەیەک لە جێوە هەڵدەبەزینەوە. ئەو کاتە لەشکر چەکی بەناوبانگی مائۆزێڕی هەبوو لە هەر چرکەیەکدا شەش گوللەی دەهاوێشت. پیاوەکانی ماڵەوەش چەکیان پێ بوو شەو و ڕۆژ لە خۆیان دوور نەدەکردەوە. شەوانەش لە کاتی خەوتندا لە ژێر سەرین، لە تەنیشت جێخەو و لە بەر دەرگە و پەنجەرەکان دایان دەنان. بەهەرحاڵ، لەسەر دەستووری باوکم پیاوەکان بۆ پشکنین وەدەرکەوتن. پاش یەک دوو کاتژمێر گشتیان گەڕانەوە. ئاغا هیچ شتێکی جێگەی ترس و گومانمان لە دەرێ بەدی نەکرد. باشە کوڕەکان، بەڵام لەبەر قەدەری دنیایە با ئەمشەو پاسەوانی لە دێ بدەین. دەمەوێ ئێشکچییەکان ئەمشەو ئاگایان لە وڵات بێ. ژن و منداڵ ئامادەی خەوتن بوون، پیاوەکان بەسەر چەند دەستەدا دابەش بوون و دەوری دێیان گرت. من خۆم لەگەڵ دەستەیەک دەچووم، بەڵام باوکم پێشی پێ گرتم. تۆ پێویست ناکات کوڕم، بڕۆ لەگەڵ خێزانت بخەوە و شەونخوونی مەکێشە. بە قسەی باوکم کرد، بەڵام چۆن دەکرا چاو لە سەرێک دابنێی؟ دوای ئەوەی وەزعەکە تۆزێک هێور بۆوە، ئەوجار خەو دایگرتم. هەرچەند هیچ نەقەوما، بەو حاڵەش باوکم زۆر نیگەران وەبەرچاو دەهات. بەیانی زڵێخا و شوانێک و. کێی تریان لەگەڵ بوو ژنەکە؟ باپیرەم پرسیاری کرد، بەڵام هەر خۆیشی وڵامی خۆی دایەوە، ئا، وەبیرم هاتەوە، ئەو بێریانەی خەریکی دۆشینی مەڕی دەبوون، وانیە زڵێخا؟ بەڵێ، بەڵێ، بۆ دۆشینی مەڕی چووبوون. ئەو سێ چوار کەسە چووبوونە ناو هۆڵی مەڕی کە دوور لە ماڵەکان بوو. کاتێک وەژوور کەوتبوون، چ ببینن، چاویان بە دوو کەس کەوتبوو کە نیوەگیانن، بریندار و قوڕاوی و جل و بەرگ و پێڵاوەکانیان جیندڕ جیندڕ بوو، دەتگوت سەگی هار گرتوونی، کچەکان حەپەساو لە ترسان دەرپەڕیبوونە دەرێ. شوانەکە ڕایکردبوو بە پەلە خەبەرەکەی بۆ باوکم هێنابوو. خێرا چەند کەسێک چووین بۆ هۆڵی مەڕی. چاومان بە دوو کەس کەوت و هەوڵمان دا بزانین چ کارەن و لە کوێڕا بەو وەزعە شڕە گەیشتوونەتە ئێرە. هەر کەس لەبەر خۆیەوە بۆچوونێکی هەبوو تا ئەوەی باوکم وەقسە هات. سەربازن لە لەشکری تورک فیراریان کردووە، ڕوویان بنێ و بیانبەنە ناو دێ. بە قسەی باوکم هەردووکمان بە ئەسپایی هەڵگرت و لەبەر برینی قوڕسی لەشیان نەدەکرا زۆر هەڵگێڕ و وەرگێڕ بکرێن و بە هەر حاڵێک گەیاندمانە ناو دێ. لە یەکەم نیگادا پیاو چاوی بە برینەکانیان دەکەوت، یەک لە کچەکان بەردەوام دەیگوت ئەوانە مردوون، باوکم تێی خوڕی و پێی گوت. بەسە بیبڕەوە بۆ دەگری، خۆ هێشتە نەمردوون، وەختی سەرلێشێوانمان نییە، هەستە بڕۆ وەدوای ئیشوکاری ماڵێ بکەوە. ئەو کوڕانە گەنج و لە تەمەنی مندا و سەریان تاشرابوو. هەموومان چووینە ماڵەوە و تەنیا باوکم ڕووی لە مەزرایە کرد. باوکە بۆ کوێ دەچی؟ دەبێ شوێنپێی هاتنی ئەو کوڕانە ڕەش بکەینەوە، خوێن و قوڕی ئەوانە ڕەنگە ڕێنوێنی کەسانێک بکا کە بە دوایانەوەن. دوو کەس لە شوانەکانی بانگ کردە لای خۆی و داوای لێ کردن مێگەلێکی گەورەی مەڕ و ماڵات وەپێش خۆیان بدەن و بەو جێگایەدا لێی خوڕن کە سەربازەکانی پێدا هاتبوو. بەو شێوەیە هەم شوێن پێ و هەم بۆنیان ون دەبوو. گوێ بگرن، مێگەل تاکوو قەراغ چۆمێ بەرن، پۆستاڵە دڕاوەکانیش لەگەڵ خۆتان بەرن و فڕێیان دەنە ناو چۆمێ. هەوڵمان دا پۆستاڵە دڕاوەکانیان لە پێیان دەرهێنین، بەڵام چۆن؟ قاچەکانیان هەڵمسابوون و بە زۆریش نەدەهاتنە دەر. بە چەقۆ قەیتانەکانمان هەڵبڕی، بەڵام دیسانیش هیچیان لەگەڵ نەکرا. ئەوسا زۆر بە ئەسپایی خەریک بووین چەرمی پۆستاڵەکانیان هەڵبڕین. هەر قەندە ژێهاکانیشیان لێ بۆوە و بەڵام لەگەڵ هەر جوولەیەک هاواریان لێ هەڵدەستا. ئەو بێچارانە تەواوی ڕێگە بە پێی پەتی ڕۆیشتبوون. پاشان شوانەکان مێگەلی گەورەیان وەپێش خۆیان دا و تەڕ دەست وەسەر شوێن پێی هەڵاتووەکان خست. هەر بەوەندە کیفایەتیان نەکرد و بە دەور لێدان و ڕاست و چەپ ڕۆیشتن. پانتاییەکی بەرینیان وەبەر پێی مەڕی دا، بۆوەی مەبادە شوێن پێیەک بەجێ مابێ. ئێمەش تا ئەو جێگەی مێگەل لە دەشتاییدا ون بوو لەگەڵیان چووین. چۆمی گەورە و بە خوڕی سارسی و یارمەتی داین. چونکە جیا لەوەی بەرەو مەزراکانی ئێمە دەهات، خێرا بەرەو چیاکانی ئارارات وەردەسووڕایەوە. مێگەلی مەڕ پاش نیوەڕۆ درەنگانێ گەڕایەوە سەر دانگە. بە پێڕاگەیشتنی ئێمە ئەو جووتە سەربازە فیرارە وەخۆ هاتبوونەوە، بەڵام نەیاندەتوانی قسە بکەن، چونکە چڕ و چاویان بریندار و هەڵمساو بوو، شین و ڕەش هەڵگەڕابوون، دەتگوت بەسەر دڕکی گەسکەسکدا کەوتوون. ئەو کاتە مەترسیەکەمان پتر بوو کە گەرەکمان بوو پانتۆڵی یەکێکیان دەرهێنین، بۆ ئەوەی بزانین خوێنی لە کوێی لاقی دەهاتە دەر. ئەو بەدبەختە گیانی پڕ ببوو لە دڕوو وەک ژیشک دەچوو. سەر تا سەری لەشی دڕوو بوو ئەویش دڕووی ئەستوور. هێندێکمان دەرهێنان، بە تایبەت ئەوانەی وەبەردەست دەهاتن. ژنەکان خێرا ئاوی گەرمیان هێنا و بە ئەسپایی هەردووکیان شوشتن. باوکم کاتێک ڕەوشی ئەوانەی دیت هەرای کرد. بانگی دەڵاڵ بکەن با خێرا بێتە ئێرە. دەڵاڵ خوای لێ خۆش بێ پوورم بوو. ژنێکی باش و بە ئیمان و دەستەکانی هەر زێڕیان لێ دەباری. دەستی لە هەر کەس دابایە شفای پێ دەبەخشی. بە دائیم خەریکی دروستکردنی مەرهەم و مەعجوون لە گژ و گیا بوو. ئەوانەی تێکەڵ بە یەک دەکرد، دەیکوڵاندن، دەیپاڵاوتن و لە کۆتاییدا ئەو مەعجوونەی لە سەر برینان دادەنا و چاکی دەکردنەوە. لەو کارەدا ژنێکی بە دەستوبرد و لێزان بوو. پوورە دەڵاڵ خێرا گەیشتێ. چاوێکی لە لەشی سەربازەکانی بریندار کرد، وردە وردە تیماری کردن و دەست بەکار بوو. سەرەتا خەریکی ئەوەی هەرە بریندارەکە بوو. یەک یەک دڕووەکانی دەرێنا و چەند سەعاتێک ئەوە کاری ئەو بوو. عەجەب حەوسەڵەیەکی بە خەرج دا. باوکیشم لەو نێوەدا گشت کچەکانی لە ژوورەکە دەرکرد و تەنیا ژنانی بە تەمەنی هێشتەوە. زڵێخاش ئەو کاتە مێردەکەی مردبوو. ئاخ زڵێخا! چیمان بە چاوەکانی خۆمان نەدی. پێکەوە گەورە بووین و لە گشت خۆشی و ناخۆشیەکاندا پێکەوە بووین. بەڵام ئێستا تۆ دێی و دەچی پێم دەڵێی باپیرە باپیرە. نەکا ئێستاش هەر خۆت بە کچە جەحێڵەکەی ماڵێ بزانی. دە باشە دیسان دەستت پێ کردەوە؟ حەسەن ئاغا دووبارە خەریکی تووتنەکەی بۆوە. دار جگەرەکەی خاوێن کردەوە. ئەو وەستانانەی بۆ من زۆر ناخۆش بوون. پێم خۆش بوو بەسەرهاتەکە لە جێگەیەکی خۆشتر هەڵبڕێ. من لەوە دڵنیا بووم کە دەیویست هێزی گێڕانەوەی خۆی تاقی بکاتەوە. هەر کات بە قەناعەت دەگەیی کە ڕستەکان خەریکن چەشنی لیکاو بە لێوانیدا بڕژێنە خوارەوە، ئەوسا دەستی پێ دەکردەوە. باوەشێکی گەرم بۆ سەربازانی فیراری. سەربازانی فیراری نە بە فایتوون و نە بە ئەسپ نەهاتبوونە مەزراکانی ئێمە. ئەگەر ڕاستیەکەتان دەوێ، سەرەتا کە چاومان پێیان کەوت، لەو باوڕەدا بووین کە لە زیندان ڕایان کردووە و لە دەست ئیعدام هەڵاتوون. تەنیا باوکم لە یەکەم چاوپێکەوتنیاندا گوتی ئەوانە سەربازن. ئەو گەنجانە بەردەوام دەیان ناڵاند و هیچ قسەیان نەدەکرد. ئێشی برینەکانیان گەلێک ئازاری دەدان، بە تایبەت کاتێک پوورم بەو پەڕی لە سەرەخۆیی دڕووەکانی لە لەشیان دەردەهێنا. بەو حاڵەش هاواریان دەهات. هەردوو سێ پیاوان بە ئەسپایی خەریکی هەڵگێڕ و وەرگێڕی یەکێک دەبوون و دەیانبردە سەر سەرشۆر. سەرشۆرێکی تەنەکەی گەورەمان هەبوو لەوێ دەیانشوشتن. سەرەتا کوڕە جوانکیلەکە شەرمی دەکرد جلەکانی دژوینی ژێرەوەی داکەنێ، ئەویش چ جلوبەرگێک، چڵکن، دژوێن، خوێناوی، کە تەنیا وەک پارچەیەکی سوور دەچوو. بەهەرحاڵ لە نێو شۆرتکە دانیشت. ئاوی شیرەوتێنیان پێدا کرد و بە هێواشی لیفکەیەکیان لێدا. جل و بەرگی نوێیان لەبەر کرد و ئەوسا بە پێخەف گەرم دایانپۆشی. بێچارەیە وەک میژوڵکە هەڵدەلەرزی. خوێن لە زاری دەهات، ددانەکانی داپۆشرابوون. چیتان بۆ باس بکەم؟ نێو زاری بە تەواوی برین بوو. دەسماڵێکی خاوێن بدەنە ئەو کوڕە، دایکم گوتی. سوپاس. ئەوە یەکەم وشە بوو کە بە نووزەوە لە دەمی هاتە دەر. پوورم کاتێک لە دڕوو دەرهێنانی یەکێکیان بۆوە، خێرا دەستی بە دروستکردنی مەرهەم بۆ ئەوی تریش کرد. باوکم دەستووری دابوو کە خواردنی سووک و نەرم و شفابەخش بۆ هێز و وەبەرهێنانەوەیان دروست بکرێ. سەرەڕای ئەو گشتە پێڕاگەیشتنەی ئێمە، وێنە دەچوو ترس بەو زووانە دەستیان لە یەخە بکاتەوە. کوڕەکان، باوکم پێی گوتن، دەزانم ئێوە سەربازی فیرارین. پێویست ناکە ئێستا باسی هیچ شتێکمان بۆ بکەن. تەنیا ئەوەندە بڵێن لە کوێ ڕاهاتوون، هەر تەنیا ئەوەندە. یەکێکیان چاوە نووساوەکەی هەڵێنا، سەیرێکی باوکمی کرد و گوتی، لە ساریا قامیش ڕا. چی چی چیت گوت؟ لە ساریا قامیش ڕا. بەڵێ. واتە لەوێ ڕا تا ئێرە بە پێیان هاتوون؟ سەربازەکان بە جوڵەی سەر وڵامیان دایە. مم، بەڵێ، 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 حاڵی بووم. وێدەچێ ئازارێکی زۆرتان چێشتبێ. حەتمەن، دڵنیام. لە ساری قامیش ڕا تا ئێرە بە پێیان ڕێگەی حەوتوویەک دەبێ، وانییە؟ دە ڕۆژە بەڕێوەین. دە ڕۆژە ئێوە ڕێگە دەڕۆن. باشە، باشە. ئێستا بۆ خۆتان بحەسێنەوە. چاک بخەون با هێزتان بێتەوە بەر و مەترسن. ئێرە جێگەی نیگەرانی نییە. زۆر ئەمینە. ئێوە میوانی منن. ئەوەی ددانەکانی شکابوو و زاری بریندار بوو، بێ چارەیەک گرفتی خواردنیشی بوو. نانی ورد ورد دەکرد و لە ناو شۆرباودا دەیکردە تریت. چۆڕێکی تر شۆرباوت بۆ تێکەم؟ من لێم پرسی، چونکە ئەویان نەیدەتوانی هیچ کام لە خواردەمەنییەکانی تری سەر سفرەکە بخوا. بەڵێ، بە سەرلەقاندنێک وڵامی دامەوە. ئەوەی تریان قاپەکەی لە شۆرباو پڕ کرد و پڵاوی برنجی بەسەردا کرد. ئای بژی، من پێم گوت، ئەوجار تێر دەخۆی. کاتێک کەوچکەکانیان لەسەر قاپەکانیان جێهێشت، واتای ئەوە بوو کە تێریان خواردووە و وەزعیشیان بەرەو باشی دەچێ. کوڵمەکانیان تۆزێ خوێنی تێگەڕا و دووبارە ژیان ڕووی تێکردنەوە. زۆر باشە، ئێستا ڕەنگە تۆزێک هەست بە هێز و حەسانەوە بکەن. من ناوم حەسەنە و کوڕی ئاغام. بە نۆرەی خۆم گەرەکمە پێتان بڵێم کەوا قەت مەترسن. کەس غیرەت ناکات بێتە ئێرە و لە ماڵی ئێمەڕا ڕەپێچکتان بدا. نە ژاندرمە و نە قۆمیتان و نە لەشکری تورک ناتوانن بتانبەن. کاتێک باوکم گوتی میوانی منن، واتای ئەوە بوو کە ئێمە بە هەموو توانامانەوە دەتانپارێزین، ئەگەر تورک هاتن یا گشتمان پێکەوە ڕزگاریمان دێ یا پێکەوە دەکوژرێین. نەرمە خەندەیەکیان هاتێ، بەڵام هیچ قسەیەکیان نەکرد. پوورە دەڵاڵ بە مەرهەمە دەستکردەکەی گەڕایەوە و خێرا خەریکی دەرمانکردنیان بوو. سەرەتا قاچە بریندارەکانی یەکێکی مەرهەم لێدا و بە پەڕۆی خاوێن توند پێچای. دواتر نۆرەی ئەوەی دووەمی هات کە پێشتر داوای لێکرابوو دەرپێیەکەی ژێرەوەی دەرهێنێ. ئەوەیان بە شەرم داکەوتبوو. نەیدەویست دەستی لێ بدەن. لەو کاتەدا من خۆم ڕۆبوومە مەرهەمەکە و ژنەکانیشم وەدەرنا. چاکی تێ هەڵسووی لە هەموو لەشی، لە هەر جێگەیەک دڕووم دەرهێناوە، دەبێ مەرهەمی لێ دەی. ئەو دڕوانە ژاراوین، ئەو دڕوانە لە پنچکیان شیرەی ترشی دێتە دەر و بەتایبەت ئەگەر دڕەکە لە لەشت ڕۆ بچێ ماڵوێران دەبی. حەسەن دەزانی مەبەستم کوێیە. پوورم چووە دەرێ و دڵی هەر بەلای کارەکەیەوە بوو. هەڵبەت کەم توانایی من ڕەنگ بوو لە تاریف و ناسراوی مەعجوونی پوورم کەم بکاتەوە، بۆیە تەنیا لەشی لە ژوورەکە نەبوو. ئەگینا بەردەوام سەری لە کونی دەرگەوە نەدەهێنا ژوور و ڕێنوێنەکانی دووپات بکاتەوە و چاودێری کارەکەی من بکا. لەسەر خۆتر مەعجوونی تێ هەڵسوو، با برینەکان پێ ڕابگەن، هەڵی مژن، دەنا وەک ئەوەی هەر هیچمان نەکردبێ ئاوایە. حاڵی بووم، حاڵی بووم، پشتم زۆر دێشێ. سەربازە نووستووەکە بە نووزەوە گوتی. وەرسووڕێ تا کراسەکەت لەبەر داکەنم. پشتی ئەویان دڕووی تێ ڕانەچووبوو، بەڵکو لە زۆر شوێنەوە ڕەش و شین هەڵگەڕابوو، بە تایبەتی سەر بڕبڕەی پشتی. هەر کە دەستم بەسەر بڕبڕەی پشتیدا هێنا، لەبەر ژانکردن وەک کێز دەرپەڕی. چ قەوما؟ لێم پرسی. لێیان داوم، زۆر پیسیان لێ داوم. ڕاست ئەو ڕۆژەی فیرارمان کرد، یەکێک گەیشتە سەرم و بە قۆنداغە تفەنگ لێی دام. ڕاوستە، با بانگی پوورم بکەم، با بزانین چ دەتوانێ بکا. ئەوەندەی لە دەستم هات بە چاکی ئەرکی خۆم بەجێ گەیاند. قەت لە بیرم ناچێ کە ئەو جوامێرانە چۆن بە ئیشتیاوە چای گەرمیان فڕ دەکرد. لە ناو هەر ئیسکانە چایەکدا حەوت هەشت کلۆ قەندیان تێ دەهاوێشت. لە حاڵێکدا ئێمە کلۆیەکی بچووکمان لە ناو زارمان دەنا و بەدەم توانەوەی قەندەکە قوم قوم چامان بەسەردا دەکرد. کاتێک وەختی خەو هات، باوکم گوتی. دەی ئێستا کاتی خەوتنە و جێوبانی ئێوەش ڕاخراوە، بەڵام پێش نووستن گەرەکمە شتێکتان پێ بڵێم. هەرچی ببێ و چی لە دەرەوەی ماڵێ من بقەومێ و عەرز و عاسمان و وێک کەون، ئێوە نابێ لە ژووری خۆتان ببزوون. بۆ هیچ پێداویستێک نابێ بچنە دەرێ و خەڵک بە بوونتان لێرە بزانێ. لێم حاڵی بوون؟ زۆر باشە. خەوێکی خۆش. هەر کە سەربازەکان بۆ خەوتن چوونە ژووری خۆیان، باوکم ئێمەی کۆ کردەوە و بە ئەسپایی پێی گوتین. ئەوەی دوێنێ شەو پێم گوتن کە شەڕ و بەڵا لە ڕێگەیەکی دوورەوە بەڕێوەیە، وا ڕاست گەڕا. ئێوەش بە چاوی خۆتان بینیتان. مەبەستم ئەوە نییە کە خوای نەخواستە ئەو کوڕانە خراپەکارن، بەڵکو مەبەستم ئەوانەیە کە بە دوایاندا دەگەڕێن. من دڵنیام کە بەم زووانە دەگەنە ئێرە. لەوەشدا هیچ شکم نییە کە وڵاتی تەواو شیشکوت دەکەن. بۆیە دەبێ گشتمان ئامادە بین و ئاگامان لە وەزعەکە بێ. بۆوەی مەبەستەکەم باشتر گەیاندبێ، هیچ کەس، دیسان هیچ کەس، هیچی نەزانیوە و نەبیستووە. جارێک پێم گوتن و دووپاتی ناکەمەوە، پێ و شوێنی ئەو سەربازە فیراریانە لە ناو چۆمدا ون بووە، نەهاتوونەتە ئێرە. دەبێ هەر لەو بەری چۆم مابنەوە و نەیانتوانیوە بپەڕنەوە بۆ لای ئێمە. ئەگەر هاتبان دەبوایە شوێنپێیەکانیان لە جێگەیەک دیار بوایە. لەوە بەولاوە با زابتەکان یا هەر کەسێکی تر بڕۆن و شوێنیان لەو بەری چۆمێ هەڵگرن. باوکم گەڕایەوە و ئاوڕێکی لە پیاوەکانی خۆی دایەوە. ڕەسووڵ، لەبەر ئەوەی لە گشتیان بە تەجرەبەتر بوو. بۆیە بە ئەوی گوت، تۆ بچۆ و سەربازەکان لە سەر جێگاکانیان داپۆشە. دەزانی مەبەستم چییە. ژن و مناڵ هەڵگرە و بیانهێنە با لێرە بخەون. با ئاوا نیشان بدەین کە ئەو ماڵە تەنیا ژن و مناڵی ڕەعیەتەکانی تێدا دەژی. هەرچی جل و بەرگ و پێڵاو و شتی تری سەربازەکان هەیە بن گۆمیان بکە. جوان چاو بگێڕە مەبادە لە هیچ شوێنێک خوێن ڕژابێ و پیاو نەیدیبێ. ئەوانەی بە دوایاندا دێن سەگیان پێیە و بە بۆن کردن دەیانبیننەوە. دەزانی هەرچی وەبەر چاوت دەکەوێ بیشارەوە. ڕەسووڵ ڕاوچییەکی ناسراو و بە تەجرەبە بوو. کاتی خۆی پێشمەرگایەتیشی کردبوو. لەبەر گرفتی بنەماڵەیی ساڵانێکی زۆر لە تەمەنی خۆی لە چیاکان تێپەڕ کردبوو. باش دەیزانی خۆی حەشار بدا و شوێنە ونکە بکا. شارەزای شەڕ و مرۆڤێکی ئازا و بەجەرگ بوو. ئاغا گیان نیگەران مەبە ئەگەر ئەوان جارێک سەگن من دوو جار. زۆر باشە ڕەسووڵ. با بزانین. باوکم گوتی و باوڕی تەواوی بە ڕەسووڵ هەبوو، ئیشارەیەکی بە دوو کەس لە پیاوەکانی تر کرد تا بە قسەی ڕەسووڵ بجوولێنەوە. پاش نیوەڕۆی ڕۆژی دوایی خەبەرمان پێگەیشت کە کەسانێک بەرەو دێ بەڕێوەن. کێ ئاگاداری کردین؟ جیا لە سەگەکان مەگەر کەسێکی تر هەبوو؟ وەختێک لێمان حاڵی بوو کە سەگەکان بێ پسانەوە دەوەڕین. فەرموون ئەوە هاتن باوکم گوتی. ئاژیری خەتەر دوو سەعاتی گرت. سەگەکان لە دوورەوە هەستیان بە هاتنیان کردبوو. لەو نێوەدا ئێمەش خۆمان ئامادە کرد. هەر کەس جێگەی خۆی گرت. چەکی پێویستی هەڵگرت و گشت لایەکیش وەک ڕۆژانی عادی هێمنایەتی خۆی پاراست. پاش فەترەیەکی کورت 10-15 سوار بە سێ چوار سەگەوە گەیشتنە دێ. باوکم لە پێشیان ڕاوەستا. سلام علیک، فەرماندەکەیان گوتی. علیکم السلام، باوکم وڵامی دایەوە. چۆنە بۆ ئەو تەرەفە هاتوون جەنابی قۆمیتان؟ ئێ، بێرەدا دەرباز بووین و گوتمان با سڵاوێکی لە جەنابت بکەین. کاری باشتان کرد، بەخێر بێن. فەرموون وەرنە ژوورێ با تاوێک بحەسێنەوە. فەرماندەی دەستەکە لە ئەسپ دابەزی و خێرا سەربازێک جڵەوی ئەسپەکەی لێوەرگرت و وێدەچوو ژاندرمە بن. ماستاو بێنن، باوکم دەستووری دا. کچەکان خێرا بە سێ چوار پارچ ماستاوی ترش و چەند پەرداخی خاوێن دەستیان بە میوانداری لە نیزامییەکان کرد. دەخوازن چیتان بۆ دروست کەین؟ چایە؟ باوکم لێی پرسی. نا نا، چای ناخۆینەوە، ماستاو خۆشترە. لەوەڕا دەرکەوت کە جیا لە دوو سێ کەسی سەربازی خەڵکی ناوچەکە، ئەوانی تر هیچ کامیان کورد نەبوون، گشتیان بە فەرماندەوە تورک و چەرکەز و لاز بوون. ئاغا گیان سەیر کە، فەرماندەکە بە باوکمی گوت، ئێمە دەزانین کە جەنابت ئاغایەکی گەورە و مرۆڤێکی خاوەن ڕێزی. بەر لەوەی بێینە ئێرە، زانیاری پێویستمان وەرگرتووە. لە گشت گوندەکانی دەوروبەر بۆ هەر کامیان چووبین تاریفی ئێوەمان بیستووە. ئەوە بەو مانایەیە کە ئاغایەکی بە قەدر و ئیحترامی. ئاغای ئەوتۆش بەردەوام هاوکاری دەوڵەت و لەشکرەکەی دەکا. باوکم هیچ وڵامێکی نەدایەوە و ئەویش بەردەوام خەریکی درێژدادڕی خۆی بوو. دەبێ وڵاتەکەمان بپارێزین و دز و جەردە و پیاو خراپی تێدا نەهێڵین، بە تایبەتی ئەوانەی ئیحترام بۆ حکوومەت دانانێن. دەزانی کە وڵاتەکەمان بەو گشت ڕەوشە نالەبارەدا تێپەڕیوە و بە خۆشیەوە سەرکەوتوو بووە. چی بێدین و کافر و گاوری لەو وڵاتە دەژیان هەر هەموومان لە نێو بردن. ئێستە بە پشتیوانی ئەڵڵا ئێمە خاوەن دەوڵەتێکی خاوێن و موسوڵمانین و گوێمان لە بانگی مەلا دەبێ. بۆیە پێویستە ئەو دەستکەوتانە بپارێزین. بە تەنیا؟ نەخێر، دەبێ بە یارمەتی ئێوە ئاغاکان بیانپارێزین. بە بێ هاوکاری ئێوە هیچ ئەرکێک بەڕێوە ناچێ. بۆیە ئێمەش ڕێز و حورمەتێکی زۆرمان بۆ ئێوە هەیە تاکوو خەڵکی ڕەش و ڕووت. باوکم لە ژێر سمێڵەکانیەوە بزەیەکی هاتێ. گەرەکی نەبوو خۆی لە جێلی بدا کە بڵێ هیچ لە قسەکانی فەرماندە نەگەیشتووە. زۆر چاکە حاڵی بووم، بەڵام من لەو باوڕەدام کە لە ژێر تاریفەکانی جەنابی قۆمیتان خواستێکی تر خۆی حەشارداوە. ڕاست و ڕاست پێم بڵێ چیت گەرەکە؟ نا نا ئاغا گیان، بە هەڵبەزینەوە گوتی، هیچم ناوێ، هیچمان پێویست نییە. باوکم ئەوجا هەواکەی گۆڕی. باشە، بەڕاستی برسیتان نییە؟ با دەستوور بدەم کاوڕێکتان بۆ سەر ببڕن. ڕەنگە ئەسپەکانیش ئالیکیان گەرەک بێ. چیتان پێویستە بیڵێن، گوێم لە فەرمایشتی ئێوەیە. هیچ شتێک ئاغا گیان، هیچ. زیافەتیشمان کردووە، تەنیا دەمویست پرسیارێکت لێ بکەم. ڕەنگە ئێوە گوێتان لێ بووبێ یا شتێکتان لەبارەوە بیستبێ. چییە، پێم بڵێ. ئاغا گیان، 10-15 ڕۆژ لەوە پێش دوو کەسی گاور مەسیحی ڕایان کردووە. گاور؟ لە کوێ؟ لە لەشکر. باشە گاور بۆ دەبێ لە ناو لەشکری تورکدا بێ؟ ئێ، چەند کەسێکمان هەیە دەزانی؟ ئەوانەی سەر بە تابووری کرێکارەکانن. ئاها، ئەوان دەڵێی، بەڵێ، بەڵێ. بۆ ڕێگەوبان دروستکردن، بێگاری، ئەوە شتێکی جیا لە خزمەتکردن لە نێو سوپادایە. گوتم ئاخر، بەڵێ، بەڵێ، مەبەستم ئەوانەیە. ئەوانە لە کوێ ڕاواڵاتوون؟ لە ئەرزەڕۆم؟ نا، نا ئاغا گیان، لە ساری قامیش ڕا. باوکم یەک قاقای توندی لێدا. ئێ ئەوان لە ساری قامیش ڕایان کردووە و ئێوەش لێرە لێیان دەگەڕێن؟ سەیرە، لە ساری قامیش هەڵاتوون و لێرە بەدوایاندا دەگەڕێن، بەڕاستی سەیرە. بەڵێ، بەڵێ. باشە پێمان ناڵێی چۆن ئەوانە گەیشتوونەتە ئێرە؟ مەگەر ئیمکانی بڕینی ئەو گشت ڕێگەیە هەیە برالە؟ من دڵنیام لە شوێنێک عەرز ئەوانەی قووت داوە یاکو گورگ خواردوونی. ئاغا گیان شتی ئاوا مەڵێ ئێمە پتر لە دە ڕۆژ دەبێ کە بە دوایاندا دەگەڕێین. کەواتە دەبێ بڵێم کە پێ و شوێنی ئەوانە ئێمەیان گەیاندۆتە ئێرە. مەبەستت کوێیە؟ مەبەستم تا سەر چۆمێ، لەوێ ڕەون بوونە، سەگەکانیش نەیانتوانیوە واوەتر بڕۆن. کاکی قۆمیتان گوێ بگرە، ئێوە بە ئەسپ لە چۆمی پەڕینەوە، کەس بە بێ وەسیلە و تەنانەت ئەگەر مەلەش بزانێ ناتوانێ لەو ئاوە بپەڕێتەوە، بە تایبەتی ئەو بەشە لە چۆم کە بەلای دێیەکەی مندا تێدەپەڕێ. خۆم دەزانم چەندە قووڵە، هیچ کەس تا ئێستا نەیتوانیوە لێی بپەڕێتەوە. بەڵێ ئاغا گیان ڕاست دەفەرمووی، ئێمە خۆشمان چاوێکمان لە ناوچەکە کرد و دیتمان بەڕاستی قووڵ و ڕژدە، پیاو دەڵێ ڕەنگە لە شوێنێکی تر پەڕیبنەوە، لە خوارەوەتر. ئێ ئەگەر بەو تەرەفەدا هاتبن کە باوڕ ناکەم ئێوەش دڵنیابن دەیاندۆزنەوە. باشە سەگەکان بە بۆنکردن هیچ نیشانەیەکیان نەدیتوونەتەوە؟ نەخێر. بۆچی؟ باش تەعلیم نەدراون؟ ئێوە دەبێ بیرێک لەوە بکەنەوە، ڕەنگە پێویست بێ کە بۆن بە ئاوی چۆمیشدا بکەن، چونکە دڵنیام لە ناو ئاوی ڕووباردا کە لاچی کابرای فیرار دەدۆزنەوە. تەنیا یەک کەس نییە ئاغا گیان، دوو کەسن. دوو کەس لە ساری قامیش ڕا تا ئێرە، عەجەب حیکایەتێکە. ئاخ ئاغا گیان، ئەگەر ئینسان بێعار بوو، ئەوانە گشتیان هەر ئاوان، حاڵی بوونیان بۆ نییە. وا دەنوێنن کە ئیتاعەت دەکەن، بەڵام ڕاست لەو کاتەدا خەریکی داڕشتنی پلانێکی تر لە مێشکیاندایە. ئەو بێدینانە تەنیا کوشتنیان قابیلە. باشە بۆچی ئەوانەتان بۆ کاری لەشکر بردووە؟ من چ بزانم؟ قۆمیتان بە دەم بیرکردنەوە گوتی و زوو زوو ماستاویشی بەسەردا دەکرد. یەکێک لە دەرەجەدارەکان لەو نێوەدا وەقسە هات. داخوا بۆمان هەیە ئەو دەور و پشتەش بپشکنین؟ باوکم حاڵەتێکی زۆر جدی بەخۆوە گرت، چاوەکانی لە چاوی قۆمیتان بڕی و بە قەڵسیەوە پێی گوت، کەواتە ئەو هەموو وەختە بەو گشتە قسەیە دەتانویست بڵێن کە خوازیاری پشکنینی ماڵی منن. ئیدی چ پێویستی بە پیاهەڵاگوتنی من بوو؟ شێر و ڕێوی هێنانەوەی گەرەک نەبوو کە ئاغا تۆ پیاوێکی چاکی و بەڕێز و قەدری و بەڵێ بەو شێوەیە ڕەفتارەتان دەبێ ڕاشکاوانە پێتان بڵێم کە بێ ئیحترامیەکی زۆرتان بە من کرد و ئەوە بزانن ئەگەر لە سەرەتاوە گوتبتان چ دەخوازی دەرگەی ماڵی من بۆ ئێوە کراوە بوو، بەڵام ئەو ڕەفتار و شێوازەی لە خۆتان نیشان دا، بەو خوایەی لە ژووری سەریە تەنیا بێ ئیحترامی کردنە و هیچی تر. نا نا ئاغا گیان دڵت نەڕەنجێ. کابرای فەرماندە بە باوکمی گوت. ئێمە دەزانین تۆ کێیت و کاتێک تاریفم کردی بە درۆ نەبوو، مەبەستم ئەوە بوو کە ئەگەر بکرێ پیاوەکانم چەند پرسیارێک لە خەڵکی دێیەکەی جەنابت بکەن. دەخوازین بزانین ئاخۆ کەسیان بینیوە، گوێبیستی شتێک بوونە، ئەو زانیارییانە یارمەتیمان دەدەن. هەر تەنیا ئەوەندەمان گەرەکە و بەس. ئەو نیزامیانەی چەند وەخت بوو سەگەکانیان ڕاگرتبوو بەڕەڵایان کردن، سەگەکانیان پەلاماریان دەدا و بێرە و بەوێدا ڕایان دەکرد و لەو نێوەدا کردویانە تەپ و تۆزێک هەر خوا بزانێ. چەق و لووری توندی سەگان دنیای هەراسان کردبوو، سەگەکانی خۆشمان وەخۆ کەوتن و پەلاماریان دانێ. ڕەسووڵ بەغار هات و گوتی. باش چاوش، باش چاوش، خێرا سەگەکانت کۆ کەوە، چونکە ئەوانەی ئێمە پێشیان پێ ناگیرێ و ورگ دەدڕن. ئەوە پێم گوتی سەگەکانت دەخنکێنن. لە ڕاستیشدا ئەوانەی ئێمە زلتر و قەپەگۆڵتر و لە نیژادی کانگاڵ بوون. هەرکە چاویان بە بێگانەیەک دەکەوت خێرا پەلاماریان دەدایە و بە قەپاڵیان خەریکی پچڕین و دڕین دەبوون. نیزامیەکان خێرا سەگەکانیان کۆ کردەوە و گەرەکیان بوو هەرچی خێراتر بۆی دەرچن. قۆمیتان بە دیتنی ئەو شانۆیە و ڕەفتاری بەبڕشتی باوکم و ئامادەیی ڕەعیەتەکانی خاوەن ڕەخت و فیشەکدان و تفەنگی ماهوزەڕ لێی حاڵی بوو کە هیچی بۆ ناکرێ. زۆر چاکە، ئێمە دەڕۆین. هێندێک دەوروبەری ڕووبار دەپشکنین و هیوادارم بیاندۆزینەوە. ڕەنگە دووبارە بگەڕێنەوە لاتان و تۆزێک وەختتان بگرین. کاتی سواربوونی قۆمیتان، باوکم لە بە دڵنیاییەوە پێی گوت. چاوەڕوانتان دەکەین جەنابی قۆمیتان. هەر وەختێ دێن بەخێر بێن. هەرگیز ناڕەحەت نیم. بۆ چای خواردنەوە حەتمەن وەرنەوە. چای، ماستاو و خواردن لە خزمەتتاندایە. هەرچی گەرەکتانە لە ماڵی من دەست دەکەوێ. ئەگەر پێویست بێ دەتوانن شەویش لێرە بخەون. جێگەوبان زۆرە. سوپاس ئاغا گیان سوپاس. بەخێر چن. باوکم ماڵئاوایی لێ کردن. سەری ئەسپەکانیان وەرسووڕاندەوە و سەرەتا قۆمیتان وەپێش کەوت و گشتیان ون بوون. تا ئێستا باش چووینەتە پێشێ. دەستتان خۆش کوڕەکان. ئێستا دەبێ چوارچاو بن. ئەوانە بە زوویی دەگەڕێنەوە لامان. ڕۆژی هەوەڵ دەرباز بوو شەو داهات و کەس وەدیار نەکەوت. سەبارەت بە ڕەوشی فیراریەکانیش تا دەهات وەزعی تەندروستیان باشتر دەبوو. ڕۆژی دوایی هەرگیز باسی ئەو بەزم و هەرایەمان نەکرد. بەو حاڵەش باوکم بەردەوام وشیاری دەکردینەوە. بەسەری خۆم سوێند دەخۆم کە ئەوانە دووبارە دەگەڕێنەوە. ئێستا لە گوندەکانی دەوروبەری چۆم خەریکی پشکنینن. دەگەڕێنەوە چونکە هیچیان نەدۆزیوەتەوە و زیاتر هار بوونە. ڕاست ڕۆژی سێیەم بەیانی سەحەری وەدیار کەوتنەوە، ئەوجار کۆمەڵێکی بێ نەزمی ئەفسەرانی سوارە نیزام بوون، هەورێک لە تەپ و تۆزیان بە دوای خۆیاندا ساز کردبوو. تورک عەجایب جەنەگرن، باوکم گوتی، فەرموو دیسان هەر عەینی تورکە هاتەوە. ئاغە گیان ڕۆژ باش، خوا قەوەتتان بداتێ. خۆش بی، سپاس. چیتان کرد؟ بە کوێ گەیشتن؟ ئەو بێ دینانە هەروا بێ سەر و شوێنن، هەموو جێگەیەک گەڕاین و لە هیچ شوێنێک سۆراغمان نەکردوون، تەنیا پۆتینێکی دڕاومان دۆزیوەتەوە کە ڕەنگە عەسکەری بێ. قۆمیتان چیم پێ گوتی؟ مەگەر نەمگوت کەس ناتوانێ خۆی لەو چۆمە بدا؟ بریا خوا کردبای کەلاکەکانمان دۆزیباوە، بەڵام کوا ئەوانە ئەوەندە پیسن کە چۆمیش ڕایان ناگرێ. ئەوە خراپە، بەڵام جەنابی قۆمیتان لەبیرت نەچێ کە ژێر ڕووبار یەک پارچە قوڕە و ڕەنگە تێی چەقیبن، بۆیە کەلاکیان وەسەر ئاو ناکەوێ. لە قوڵایشدا بە دوایاندا گەڕاین. ئاغا گیان ڕەنگە بڵێی ئەوانە خۆیان بە چیەوە ماندوو دەکەن، چ بکەین؟ لە سەرێ ڕا دەستوورمان پێدراوە. عەجەب فەرمانێکتان پێدراوە. قۆمیتان دووبارە دەستی بە ماستاو خواردنەوە و پیا هەڵگوتن و تاریفە قۆڕەکانی کردەوە. ئێمە حورمەتێکی زۆرمان بۆ ئێوە هەیە، بەڵام چ بکەین ناچارین تەواوی ئەو دەڤەرە بپشکنین، ماڵ و مەزرا و گشت جێگەیەک. شوێنەکانی دەوروبەر گەڕاوین و تەنیا گوندی جەنابت ماوە. ئیزنمان پێ دەدەی بگەڕێین؟ با ئەوەندە کارەش بکەین و ڕزگارمان بێ و ئەو فایلەش ببەستین. ئەگەر ئەوە نەکەین فایلەکە هەروا بە کراوەیی دەمێنێتەوە. بۆیە بە بێ ئیحترامی دامەنێ و زۆرت سوپاس دەکەین. ئیزنی پشکنینمان پێ بدەی. من ناچارم ئەرکی خۆم بەجێ بگەیەنم. گشت فەرماندەرانی پایەبەرز، بەرپرسانی باڵای حکوومی و قائیمقام هەر هەموویان، زەختیان لێ کردووین کە شەو و ڕۆژ بگەڕێین و وڵات بپشکنین و هیچ کەس و شوێنێک هەڵناوێرین. ئەوەندەی من دیتم ئێوە لێرە خاوەن سی ماڵن و گوندێکی تەواوە، تکایە لێم حاڵی بە. بۆ ئێوەش باشترە، چونکە ئیتر پێویست بە گەڕانەوەمان و ئەزیەتی ئێوە ناکا. یەکجار بۆ هەمیشە ئەو گرفتە کۆتایی پێ دێ، لەبەرئەوەی شوێنپێی ئەوانە تا ڕووبار و نزیک مەزرای ئێوە هاتووە، لەوێڕا یا لە نێو ئاودا خنکاون یا ڕوویان لە لایەکی تر کردووە. کابرای تورک هەر کە لە پاڕانەوە تەواو بوو، کە لە ڕاستیدا هەڕەشەی شاراوە بوو لە ئێمەی دەکرد، باوکم بانگی پیاوانی گوندی کرد. یارمەتی ئەو نیزامیانە بدەن با هەموو وڵاتی بپشکنن، هەر جێگەیەکی گەرەکیان بێ. قۆمیتان تۆش وەرە ئێرە لای من. ئەوەندەی پیاوەکانت خەریکی گەڕان دەبن، تۆ ماستاو بخۆ. قۆمیتان بە دڵنیایی تەواوە دەستووری بە پیاوەکانی خۆی دا تاکوو دەست بە پشکنینی وڵات وەک مەزرا، ماڵ، حەمبار، ئاخوڕ و ژێر عەرز بکەن. ئەوانە هیچ کەڵێن و قوژبنێکیان نەهێشت و هەر هەموویان پشکنی. من کە تەواوی جموجۆڵی ئەوانم خستوە ژێر چاودێری، ڕەنگم بە بەرەوە نەمابوو، دڵم لەبەر توند لێدان خەریک بوو بتەقێ. بە پێچەوانەوە باوکم زۆر ئارام و متمانە بەخۆ لەمەر بێتاوانی ئێمە وەبەرچاو دەهات. بەردەوام هەرای کچەکانی دەکرد کە بۆ قۆمیتان هەڵوای بێنن چونکە بۆنی لە وڵاتی گەڕاو. ماستاو و هەرچی بەبیردا دەهات پێی وابوو لە ماڵدا وەگیر دەکەوێ. داوای کرد. کچەکان سینی دوای سینی شتیان هێنا. هەر کە شەربەتیان دەدا بە کابرای تورک، لە باڵە خۆیاندا قوڕ و ژەهریان دەرخوارد دەدا. یاخوا پێی بخنکێ، یا ڕەبی لە گەرووت گیر بێ. ئەو فەترە زەمەنییە بۆ من سەدەیەک گوزەرا. لە پڕێکا دیتم کە ڕەسوو لە دوورەوە دەهات. ئەو پێدەکەنی و دارێکی وەک گۆچان بە دەستەوە بوو. هەڵی دەسووڕاند و لەبەر خۆیەوە نارەناری بوو و گۆرانی دەگوت. بە ئەسپایی لە تەنیشت باوکم دانیشت و ڕووی لە کابرای تورک کرد. قۆمیتان، بەخێرهاتی! وەڵامێکی وەرنەگرتەوە و چاوێکی سووکی لێکرا. باشە کابرایەکی پلەداری عەسکەری چی هەیە لەگەڵ گوندییەک باسی بکا؟ بەڵام ئەو قۆمیتانە بێئەقڵە بە کوێدا بزانێ کە گشت ئەو نهێنیکارییانە لە ژێر سەری ئەو گوندییەدایە؟ ئەوە ڕێوییە و ڕەسووڵی پێ دەڵێن. چۆن ڕەسووڵ پێدەکەنی، لێمان حاڵی بوو کە وەزعی میوانەکانمان لەو پەڕی باشیدایە. یەک یەکی ئەندامانی ئەو کۆمەڵە نیزامییە گەڕانەوە. هیچمان نەدۆزیەوە جەنابی قۆمیتان، نە لە نێو ماڵەکاندا و نە لە نێو ئاخوڕەکاندا، مەزراکانیش گەڕاین، لە هیچ جێگەیەک شوێن پێیەک بەرچاو ناکەوێ. لە کۆتاییدا قۆمیتان هەستایە سەر پێ و چەکمەکانی بە شریخە لێک دا و ماڵ ئاوایی لە باوکم کرد. سوپاس ئاغا گیان، سوپاس بۆ هەموو شتێک، بە تایبەتی بۆ تێگەیشتن لە بارودۆخی ئێمە. من بەش بە حاڵی خۆم ئەگەری یەک ملیۆنیشم نەدەدا کە ئەو گاورانە لێرە بن، بەڵام دەبینی. وەزیفە و ئەرک و دەستوراتی باڵا چ لە پیاوی دەکەن. دووبارە سوپاس، خواتان لەگەڵ بێ. خوات لەگەڵ قۆمیتان، سڵاوی من بە جەنابی قایمقام بگەیەنە. سوپاس، دڵنیابە. بژی ڕەسووڵ، بەڕاستی بژی، دەمزانی ئەو کارە تەنیا بە تۆ دەکرێ. سوپاس بۆ ئێوە ئاغا گیان، خوا سێبورت بداتێ. ئەوەندەی تۆ لێرەی کاکی برا من بە ڕاحەتی دەخەوم، میوانەکانم وەزعیان چۆنە؟ برینەکانیان لە چ حاڵدایە؟ زۆر باشن ئاغا گیان، وەک چاوەکانم ئاگام لێیانە. ئەها تۆش ڕەسووڵ. باشە هیچ شتێکی تر نەبوو بیڵێی ئەوە نەبێ؟ ئاخر من چۆن دەتوانم کەسێکی وەک تۆ بە کوێری ببینم؟ هەر هەموومان لە قاقای پێکەنینماندا. نەک لەبەر ئەو قسەی باوکم، بەڵکو لەبەر ئەوە بوو کە چاوەکانی ڕەسووڵ تووشی ئاو مرواری هاتبوون و بێ چارەیە نیوە کوێر بوو. پاش ئەو قاقا و پێکەنینە ئەوسا تۆزێک هێور بووینەوە. باشە ڕەسووڵ میوانەکانت لە کوێ شاردوونەوە؟ من لێم پرسی، چونکە بەڕاستی بەلامەوە سەیر بوو ئەو گشتە نیزامییە ئەویش بە کۆمەڵێک سەگی تەعلیمدراو نەیانتوانی میوانەکان بدۆزنەوە. بە ئاغای خۆم بڵێم زۆر لەسەرخۆ وڵامی دامەوە. تۆ لێرە لە دایک بووی و سەردەمی مناڵی و لاویەتیت لێرە دەرباز کرد، بە تایبەتی لە نێو ئەو ڕەوەزانەدا. ئێ من پێم وایە تۆ هیچ کات نەگەڕاوی و شوێنە نهێنییەکان پێ نازانی. بست بە بست بە ماڵی خۆمان دەزانم، تەواوی حەشارگە و کەڵێن و قوژبنەکانی شارەزام. نا، نا ئاغا گیان، تۆ پێت وایە بەڵەدی، چونکە کونێک هەیە کە تۆ قەت چاوت پێی نەکەوتووە. کوا، لە کوێیە؟ دەی پیشانم دە. ڕەسووڵ وەپێش کەوت و منیش بە دوایدا. بە ڕاستی ئەو ئەشکەوتە لە ژێر ماڵەکەماندا بوو. ڕەسووڵ لەو ئەشکەوتەوە ڕا کونێکی تری ساز کردبوو کە دەچووە ئەشکەوتێکی تر و هیچ کەس شکی بۆ نەدەکرد. جێگەی باوەڕکردن نەبوو کە دوو ئەشکەوت هەبن، یەکیان دیار بۆ دەربازبوون دەبوو، ئەوەی تریش شاراوە و دژوار بۆ چوونە ژوورەوەی. ئەشکەوتی دووەم گەورە و ڕووناک بوو، هەوای بۆ دەچوو. لە لایەک ڕا دیواری بەردی سەخت و لە لای تریش بەردی تەنک و نەرم حەشاری دابوو. ڕەسووڵ کونی بچووکی لە دیوارەکە کردبوو کە ڕووناکی و هەوایان پێدا دەهاتە ژوورەوە. هەردوو سەربازە فیرارییەکان لەو ئەشکەوتەدا و لەسەر ڕایەخێکی بەردەستان و خاوێن و گەرم ڕاکشابوون و لە تەنیشتیان خواردەمەنی و دەرمان دانرابوو. وەزعیان باشتر لە پێشوو وەبەرچاو دەهات. کاتێک منیان بینی، سەریان تۆزێک داخست و دەستیان لەسەر دڵیان دانا و بەو چەشنە سوپاسی منیان کرد. ئەوان ئیتر حاڵی بووبوون کە ئێمە لەسەر بەڵێنی خۆمان ماوین. مەترسی پزیشک لە نێو دێدا میوانخانەیەک بۆ میوانداریکردنی خەڵکی لاوەکی دروست کرابوو، ئەوانەی جاروبار بە سەردان دەهاتنە لای ئێمە. دیارە کەڵکێکی ئەوتۆ لەو میوانخانەیە وەرنەدەگیرا. ڕەسووڵ بە سەر ئەو شوێنەدا ڕادەگەیشت و چەک و سیلاحی تێدا شاردبۆوە و پێویست نەبوو کە خەڵک پێیان بزانێ. ڕەسووڵ هۆدەیەکی بۆ ئەو سەربازە فیراریانە ئامادە کردبوو. ئەوان نەدەکرا لەوە زیاتر لە نێو ئەشکەوتدا بمێننەوە. میوانخانە و بە تایبەتی هۆدەی فیرارییەکان لە بەرزترین شوێنی دێ هەڵکەوتبوو. بانێکی بەرزی هەبوو و لە دیوی دەرێڕا. پەنجەرەکانی بە شێوەیەکی وا دروست کرابوو لای ژوورەوەی بەرین بوو لای دەرەوەشی تەنگ و تەسک بوو تاکوو کەس نەتوانێ ژوورەوە ببینێ. بۆیەش کەس لە دەرەوەڕا نەیدەتوانی ژوورێ ببینێ. هەر کەس لەو هۆدەیە بوایە بێ هیچ گرفتێک ئاگاداری هاتنی کەسی تر دەبوو، دەیزانی چ قەوماوە. چونکە خوارووی دێ لێی دیار بوو. لە شوێنێکی باش هەڵکەوتبوو لە کاتی تەنگانەدا پێی ڕادەگەیشتی خۆت تەقەت بکەی. باپیرە ئەو ئەشکەوتەی بە منیش نیشان دەدەی؟ ئەی چۆن، حەتمەن پێتی نیشان دەدەم، جارێ لێم گەڕێ با قسەکەم تەواو بێ. باشە چۆنە تا ئێستا کەس سەبارەت بەو حەشارگەیە هیچی بە من نەگوتووە؟ دەی پێم بڵێ با بزانم لە کوێیە؟ پێم گوتی کە پێتی نیشان دەدەم. چییە وەک پیرێژنان بە جێوبان کەوتووی؟ من پیاوم گەرەکە هەر ئێستاش. پتر لە حەوتوویەک دەبوو کە سەربازانی فیراریمان دۆزیبۆوە. باپیرم دەستی بە قسەکردن کردەوە. سەبارەت بە برینەکانیان تووشی نیگەرانییەکی زۆر هاتبووین. لە لایەکی تریشەوە ژیانمان لەبەر پشکنین و گەڕان کەوتبووە مەترسیەوە و نەماندەزانی دوای ڕۆیشتنی نیزامییەکان چ بکەین. نەماندەزانی خەڵکی کوێن، ناویان چییە و چۆن لە لەشکر ڕایان کردووە و لەمەو بەدوا دەخوازن چ بکەن. کاتێک لەو بارەوە لەگەڵ باوکم کەوتمە ڕاوێژ وڵامی دامەوە. باشە چیت لێ حاڵی دەبێ کوڕم ئەگەر هەمووی ئەو شتانەت زانی، هات و ناوی خۆیان بە تۆ گوت، ناوی ڕاستی یاخود نازناو، تۆ چیت دەست دەکەوێ؟ باشترە لەو باسانە گەڕێی. با جارێ هێندێک بحەسێنەوە و سەلامەتی ڕوویان تێ بکاتەوە، دوایە فکرێکیان لێ دەکەینەوە. ئێستە برینەکانیان قورسن، بە تایبەتی قاچی یەکێکیان چاک نەبۆتەوە، دەزانی ئەو دڕکانە چ ئازارێکیان پێوەیە؟ تەنانەت ئاژەڵی کێوی و مار بە ژەهرەکەی دەمرن. من لەوە دەترسم کە مەبادا ئەندامی حەیاتی گەنجەکە ئازاری دیبێ. جارێ لێیان گەڕێ و نیگەران مەبە. فەترەیەکی دیکە چاوەڕوان بە، هەموو شتەکان ڕوون دەبێتەوە. ئەوانە ئێستە میوانی ئێمەن، بە پێی داو و نەریتی خۆمان هەر کەس لە دەرگەی ماڵی دای ئەوە خوا ناردوویە، بۆیە جیا لە دەرگەی ماڵ دەرگەی دڵیشمانی بۆ دەکەینەوە. ئێمە هەر بەو دەستوورەش لەگەڵ ئەو گەنجانە هەڵسوکەوت دەکەین. وەختێک دێ کە ڕەوشیان باشتر دەبێ و بەسەرهاتی خۆیان دەگێڕنەوە و ئێمەش یارمەتیان دەدەین تاکوو بگەنەوە شوێنی خۆیان، جا خەڵکی هەر جێگەیەک بن. پەلە مەکە کوڕم، حاڵی بووی؟ ئێستا بڕۆ و سەردانێکیان بکە با وەڕز نەبن. نەکەی بیانخەیە ژێر پرسیاران. ئاگات لەوانی تریش بێ. مەبەستم ئەوانەی خۆمانە. با میوانەکان ماندوو نەکەن. بە دەم ئامۆژگارییەکانی باوکم ڕووم لە لای میوانەکان کرد. زۆر بێ هێز و لاوازم دیتن. خوێن بەردەوام لە برینەکانیان دەهات. تەنیا کارێکی باشیان دەکرد ئەوە بوو کە چاکیان دەخوارد و زۆریش دەخەوتن. هەر کارێکی دەیانکرد. ماندوو شەکەتیان پێوە دیار بوو. ئەوەیان کە بەسەر دڕووەکاندا کەوتبوو، سەراسەری لەشی دەزوورایەوە، بە تایبەتی لەو شوێنانە کە ژمارەیەکی پتر لە لەشی ڕۆچووبوون. بێ چارەیە ئازارێکی زۆری دەکێشا. تەنانەت کاتی مەعجوون لێدانیش هێندێک لە برینەکانی لەشی خراپتر بووبوون. برینی قاچی کوڕەکەی تریش بەرەو چاکبوونەوە نەدەچوو. هەرچی بە توندی بەستووبوومان و بەردەوام پەڕۆکانمان دەگۆڕی و هی خاوێنمان لەسەر دادەنا، بەو حاڵەش باشتربوونی بەخۆوە نەدەدی. هەرچەند ئێمە شارەزا نەبووین، بەڵام دوای دوو ڕۆژ بۆمان دەرکەوت کە سێ پەنجەی لاقی کوڕەی تووشی نەخۆشیی گانگرین هاتووە. پوورم دەستەوەستان مایەوە و لەوە زیاتر هیچی بۆ نەدەکرا. باوکم بەردەوام لەو فیکرەدا بوو پێویستیان بە دکتۆر بوو. هەرچەند مەترسییەکی گەورەی لێ دەکەوتەوە. باشە گەر دکتۆر بە مەجاراکە بزانێ ڕاپۆرتمان لێ بدات چی بکەین؟ لەولاشەوە هیچ چارەیەکی ترمان نەبوو. نەشدەکرا ئەو کوڕە بێچارەیە ڕەها بکەین تاکوو بمرێ. ئەوەش لە حاڵێکدایە کە دەکرێ کارێکی بۆ بکەین. باوکم ئاخیرەکەی بڕیاری دا و یەکسەر هەستایە سەر پێ و بانگی ڕەسووڵی کرد. ڕەسووڵ، پێویستە بچیە سیبریکایە و دکتۆر بێنی. گوندێکی گەورە، ڕێگەی سێ چوار سەعات بە سواری ئەسپی. دەتوانی پێی بڵێی کە میوانێکمان کەوتووە و لاقی شکاوە؟ ڕەسووڵ دەستووری باوکمی وەرگرت، گنجێکی کەوتە نێوچاوانی. دەستێکی بە ڕدێنی داهێنا و هیچی نەگوت. بەڵێ زۆر باشە ئاغە گیان، ئێستێ کە بڕیارت داوە بە چاوان من وەڕێ دەکەوم. حەسەن، تۆش لەگەڵی بچۆ. بە دکتۆری بڵێ کە ئامۆزایەکی خێزانت کە خەڵکی دەڤەری وانە، گرفتی لاقی هەیە. هەموو کەس دەزانێ کە بووکەکەمان دانیشتووی دەڤەری وانە. ڕەسووڵ چەشنی قڕژاڵی بەحری بۆ ئەو سەفەرە خۆی پڕچەک کرد، تفەنگ و ڕەخت و فیشەکدان، دەتگوت دەچینە بەرەکانی شەڕ. کاتێک لێم پرسی ئەو گشتە چەک و چۆڵە بۆ چییە، وڵامی ئامادەی لە نێو باغەڵیدا بوو. ئاغا گیان پیاو نازانێ لە ڕێگەدا چ دەقەومێ. سبریکایە زۆر دوورە و لە ڕێگەدا ئاژەڵی دڕندە هاتوچۆیان دەکەن. مەبەستم ئاژەڵی دووپێیە کە سەداسەد هەن. لە تۆ دەپرسم، باشە گەر زابتەکانی عەسکەری ڕێگەمان لێ بگرن، لێمان بدەن، نابێ چەکێکمان پێ بێ تاکوو بەرگری لە خۆمان بکەین؟ من گەرەکم نییە وەک سەگ ڕوو لە ڕەزی بکەم. ڕەسووڵ وەهای باسی وەزعی ڕێگە کرد کە منیش بە پێویستم زانی تفەنگی خۆم هەڵگرم. ئاو و ئازووقەمان دانا و وەڕێ کەوتین. ڕێگەکە بە ڕاستی ناخۆش و لە هێندێک شوێن مەترسیدار بوو. بەڵێ، لە دۆڵێکی قووڵ و چڕ و تەنگەبەر، بە باریکەڵە ڕێگەیەکی شاراوەدا دەڕۆیشتین و دەبوایە زۆر وریا بین تا بە ئەسپەوە هەڵنەدێرین. جێگەیەکی چڕ و ڕژد و ناخۆش بوو، خۆی لە خۆیدا ترسی دەخوڵقاند. گەلێک شتی سەیر، وەک فڕینی باڵندە، جوولانەوەی لقی دارەکان، دەنگی ئاژەڵی کێوی، ترس و نیگەرانیان دەخوڵقاند. دەتگوت قەت گوێمان لەو دەنگانە نەبووە. باسی ئەوەش ناکەم کە بەردەوام پێمان وابوو کەسانێک بە دوامانەوەن. بەهەرحاڵ هێدی هێدی ڕێگەمان بڕی. لەو پەڕی قەڵسی و تووڕەییدا گوێمان بۆ شەقە و ڕەقەی ڕێگە هەڵخستبوو. کاتێک دوایین گەروومان پێوا، هەردووکمان پێکەوە هەناسەیەکی ڕاحەتمان کێشا. تۆزێک هێور بووینەوە و دەتگوت بە دەست نۆبەتێوە ڕزگاریمان هاتووە. هێندێکیش باس و خواسی سەگان هاتە گۆڕێ. ڕەسووڵ دەیگوت کە سەگەکانی سیبریکایە ناسراون، گشتیان کانگاڵین، ئەگەر تەعلیمی باش بدرێن عەجایب دڕ دەبن، چونکە باشترین سەگی مەڕیان پێ دەڵێن. ئاغا گیان، بەڵەک لە سیبریکایە لە دایک بووە. وەختێک هێنامانەوە دێ، توولەیەکی زۆر بچووک بوو. نەیدەتوانی بە سەر پێوە ڕاوەستێ. پاش فەترەیەکی کورت وەک شێری لێ هات. دەزانی گردی کابوورتەپە لە کوێیە؟ بۆ دەپرسی؟ چونکە ڕۆژێکیان لەسەر ئەو گردە محۆ شوانە پیرەکەمان لەگەڵ نەوەکەی لەبەر مەڕی بوون. کاتێک دەگەنە سەر ئەو گردە محۆ لەسەر بەردێک دادەنیشێ بۆ ئەوەی پشوویەک بدا، لەناکاو دووپشکێک پێوەی دەدا. بە خۆشیەوە زووی پێ دەزانێ و دووپشکەکە پێ ڕاناگا ژەهرەکەی بە تەواوی ڕۆ بکا، بەو حاڵەش زەردەی خۆی دەدا و محۆ ناچار دەبێ بگەڕێتەوە نێو دێ. نەوەکەی بچووک بوو نەیدەتوانی باوکی لە پشتێ بکا و بیهێنێتەوە ماڵ. محۆ لە ڕووی ناچاری بە نەوەکەی دەڵێ، ڕاکە ناو دێ و داوای یارمەتی بکە. ئەی مێگەل باپیرە چی لێ بکەین؟ بەڵەک لەگەڵ خۆت بەرەو حەیوانەکان لە یەک شوێن کۆکەوە. لە دەوری حەیوانەکان بە داردەست جغزێکی بازنەیی لەسەر عەرز ڕاکێشە. لەو جێگەی جغزەکە تەواو دەبێ، دارەکەت بچەقێنە و دەستوور بە بەڵەک بدە و وەک نیگابان لەوێ ڕاوەستێ و ئاگای لە حەیوانەکان بێ. کوڕە چی باپیری گوتبووی بە قسەی کرد و پاشان بە غار هەڵات بۆ نێو دێ. ئێ تاکوو بگاتەوە نێو دێ، داوای یارمەتی بکا و بگەڕێتەوە، شەش کیلۆمەترێکی تێچوو. بەڵەک هەر کات دەیدی حەیوانێک جووڵە دەکا و خەریکە لە کۆزیلەی مێگەڵ دێتە دەر، خێرا سەری بەردەدایە و دەچووە لای و بە زەبری شان و ملی خۆی دەیگەڕاندەوە شوێنەکەی. کوڕە کاکی خۆم چیت بۆ بگێڕمەوە؟ لە ترسی بەڵەک چما گورگ زاتی دەکرد نێزیک بکەوێتەوە؟ بەو قسە و باسانە ئاگامان لە ڕێگە بڕا و نەمانزانی چۆن گەیشتینە سیبیریکایە. دێیەکی زۆر جوان بوو، لە نێو دارستاندا خۆی حەشاردابوو. ماڵ و کۆڵانەکانی لەبەر دروست کرابوون. بە ماڵی دکتۆرمان نەدەزانی. لە دوو ئافرەتی گەنجمان پرسی کە لەبەر دەرگە وێستابوون و پێکەوە قسەیان دەکرد. ئەرێ بە ماڵی قاسیم دەزانن؟ بەڵێ، چۆن پێی نازانین؟ وەرن با پێتان نیشان بدەم. یەکێکیان گوتی، خێرا ئێمەی بردە خانوویەکی بەردینەی گەورە. مەلا قەسیم، مەلا قەسیم! هەرای کرد. بەڵێ، بەڵێ! چ دەخوازی کچم؟ دەنگێکی ژنانە هات و لەبەر دەرگە ڕاوەستا. فەرموو دوو پیاو لێرە کاریان بە دکتۆرە. فەرموون وەرنە ژوورێ. ژنە وڵامی دایەوە و دەروازەی دوو لینگەی کردەوە. بۆوەی بە ئەسپەکانەوە وەژوور حەسار بکەوین. من خێزانی دکتۆرم، ئافرەتەکە گوتی، بەخێر بێن، فەرموون بۆ ماڵەوە. پێڵاوەکانمان دانا و چووینە هۆدەی میوانان. دوو سەرینی گەورەی داینێ تا لە بەرپشتمانی بنێین. بە هێندێک ماستاو بەخێراتنی کردین و چاوەڕوان دانیشتین. مەلا قەسیم خەریکی نوێژکردن بوو. پاش فەترەیەک وەدیار کەوت. ئەی بەخێر بێی ڕەسووڵ، چ خەبەرە؟ چۆنە ڕووت لەو گەڕەکەی ئێمە کردووە؟ سوپاس مامۆستا، ڕەسووڵ بە حورمەتەوە وڵامی دایەوە. وەڵڵاهی چیت لێ وەشێرم جەنابی ئاغا، ئێمەی ناردۆتە لای ئێوە. هەر بەخێر بێن، ئاغا چۆنە؟ باشە، زۆر باشە. دوعای بەخێرت بۆ دەکا. ئەوەش حەسەن ئاغایە. خۆشحاڵم کوڕم، داوەرە با ماچت بکەم، وەزعت چۆنە؟ مەلا قەسیم پیاوێکی جوان بە ساڵاچوو، سەر و ڕدێنێکی تەواو سپی، وێدەچوو لە ژیانیدا زۆری ئازار چەشتبێ و دەستەکانی تۆزێک دەلەرزین. من باشم مامۆستا، بەڵام تووشی ڕووداوێکی ناخۆش هاتووین. ئامۆزایەکی خێزانەکەم لە شاری وان ڕا بە سەردان هاتووە و لاقی شکاوە. لێم مەپرسە لە کوێ و چۆن. لەبەر ئەوەی منیش نایزانم تاکوو بە جەنابتی بڵێم. باوکم پێی وایە برینی لاقی سووک نییە و تووشی گانگرین هاتووە. پێویستە جەنابت لەگەڵمان بێی و چاوێکت پێی بکەوێ و چی لە دەستت دێ بۆی بکەی. گشتمان بەو وەزعە ناڕەحەتین، بە تایبەتی خێزانم. ئێستا لێم حاڵی بووی چ دەڵێ. جاری یەکەمە هاتۆتە سەردانی خزمان و تووشی ئەو نەخۆشیە هاتووە. ئۆ ئەوە شتێکی ناخۆشە، زۆر ناخۆشە. دکتۆر لە ژێرەوە بۆڵەبۆڵی بوو. ئەو سەردەمە دەوا و دەرمانیش وەگیر ناکەوێ. گانگرین بە دەرمان چارەسەر ناکرێ، ناخۆشترین دەردە کە پیاو تووشی دەبێ. تەنیا ڕێگەی عیلاجی هەر لێی گەڕێین باشترە. چ ڕێگە چارەیەکت پێشک دێ دکتۆر؟ تکایە پێم بڵێ. مەلا قەسیم وڵامی نەدامەوە، بەڵام بە ئیشارەی دەستی پێی گوتین کە پێویستی بە بڕینەوە هەیە. کەواتە لاقی دەبێ ببڕێتەوە؟ بە پەشۆکاوی لێم پرسی. بەڵێ. بەسەر وەڵامی دامەوە. بەداخم چ بکەین ناچارین. چارە نییە. دەبێ گیانی ڕزگار بێ. بەهەرحاڵ دکتۆر پێویستە لەگەڵمان بێی. باوکم چاوەڕوانە. باشە کوڕەکان، بەڵام ئەوشۆ ناتوانم. بە شەو بەو دۆڵەدا ناڕۆم. ئیمشەو لێرە دەخەوین و بەیانی سەحەری بەر لە تاو هەڵات وەڕێ دەکەوین. چاوێکم لە ڕەسووڵ کرد و ڕەزامەندیمان دەربڕی. بیرم لەوە دەکردەوە کە ئێمەی گەنجتر لە دکتۆر بە سواری ئەسپ و بە ڕۆژی ڕووناک چەندە تووشی دەردی سەر هاتین تا لەو گەرووە نەجاتیمان هات. تەواوی ڕێگا هەڵدێر و جێگەی مەترسی و کوێرە ڕێ و نێو چیا بوو. باشتر دەبوو کە بە ڕۆژ بکەوینە ڕێ. بە هەر حاڵ بە قسەی مەلا قەسیممان کرد. لە ماڵی مەلا زیافەتمان کرد و لەو شوێنانەی بۆیان تەرخان کردبووین خەوتین. ڕۆژی دوایی بەیانی زوو هێشتا وەخەبەر نەهاتبووین کە یەکێک لە دەرگەی ژوورەکەمانی دا. ڕەسووڵ لە جێگە دەرپەڕی و دەرگەی کردەوە. چاومان بە دکتۆر کەوت کە تەواو ئامادەی سەفەر بووبوو. گۆچانی پێ بوو، جانتایەکی چەرمی بە دەستەوە. چ خەبەرە کوڕەکان؟ نەمانگوت بەیانی پێش تاو هەڵات وەڕێ دەکەوین؟ ئەوە نیوەڕۆیە و ئێوە هێشتا خەوتوون. ڕابن، ڕابن. هەستاین و خێرا چۆڕێک ئاومان بە چاوەکانماندا کرد و بە پەلە تاشتیمان خوارد کە بۆیان ئامادە کردبووین. ئەی باشە دکتۆر ئێوەش نانێک چایەک ناخۆن؟ ئێستا من لە مێژە نانی بەیانیم خواردووە. چاوێکم لە کاتژمێرەکەم کرد پێنجی بەیانی بوو. چووینە حەوشە، ئەسپی مەلا قەسیم ئامادە کرابوو و کوڕێکی گەنج جڵەوی ڕاگرتبوو. مەلا قەسیم وەسەر بەردێک کەوت و بە یارمەتی کوڕەکە سواری ئەسپەکەی بوو. ئێمەش ئامادەبووین و وەڕێکەوتین. دێمان دەرباز کرد و دکتۆر لە نێوەڕاست و ئێمەش لە لای چەپ و ڕاستیدا بە وێرغە دەڕۆیشتین. لە کاتی ڕۆیشتندا هەستم کرد کە دکتۆر قسە دەکا، گۆرانی دەڵێ و منیش هیچی لێ حاڵی نەدەبووم. سەیرێکی ڕەسووڵم کرد و بە ئیشارەی چاو لێم پرسی، چییە گۆرانی دەڵێی؟ ڕەسووڵ جڵەوی ئەسپەکەی تۆزێک کێشا و لە دواوە سرتەیەکی لەگەڵ کردم. نا دوعا دەکات. لە باڵە خۆیدا قورعان دەخوێنێ. بۆچی؟ چ بزانم، هەڵبەت دەترسێ یا ڕەنگە زۆر دیندار بێ کێ دەزانێ. بەلای منەوە هەر دەڵێی گۆرانی دەچڕێ. لێی نزیک کەوتینەوە و تۆزێکی تر گوێمان لێ ڕاگرت، ئەویش بەردەوام ورتەی دەهات. ئاخرەکەی لێم پرسی، مامۆستا شتێکت پێویستە؟ ئەگەر دەخوازی با نەختێک بیوەستێنین و پشوویەک بدەین. بە نیوە نیگایەک خیسەی لێ کردم، نا نا، کارت بەسەر منەوە نەبێ کوڕم، من لەگەڵ خۆم دەدوێم. بۆچی؟ چی قەوماوە؟ بڵێم چی؟ بیر لە وەزعی ئەو کوڕەی خزمت، ئامۆزاکەت دەکەمەوە. دەبێ قاچی ببڕمەوە. بۆ ئاگاداریت هەر خۆم دەزانم چەندە بڕیارێکی سەختە. هەرچەند جارێ تووشی نەشتەرگەری ئەوتۆ دێم، وێنەکانی لەبەر چاوم ون نابن. لە خەودا بەردەوام ئەندامانی بڕاوی مرۆڤ ئازارم دەدەن. وەبیرمە جارێکیان دەستێک، ئاخ! با هەر باسی نەکەم باشترە. هەر کە فکری لێ دەکەمەوە، مووی لەشم گشتی ڕاست دەبێتەوە و دووبارە ترس دام دەگرێتەوە. بڕینەوەی پەنجەکان مسۆگەرە. باوکم لە بەردەرگە چاوەڕوان بوو. دوای باس و خواسێکی سەرەتایی، دکتۆرمان بردە لای کوڕە قاچ بریندارەکە. دکتۆر چاوی لە لاقی کوڕە کرد، هێندێکی کۆشی و دووبارە پشکنینی بۆ کردەوە و ناوە ناوە لەبەر خۆیەوە دەیگوت بەڵێ ڕاستە، ڕاستە. نازانن ئێمە چەندە نیگەران بووین. مەلا قەسیم داوای کرد کە ئاوی گەرم ئامادە بکرێ و چەند شتێکی تریشی گەرەک بوو کە بۆی بێنن. لە پڕێکا چوو لە تەنیشت کوڕە دانیشت و لێی پرسی، ئێ کوڕم، ناوی تۆ چییە؟ دا پێم بڵێ بزانم. هەر هەموومان لە جێوە وشک هەڵگەڕاین، چ ناوێک بڵێ؟ ئاخ! دەبوایە پێشتر لەو بارەوە قسەمان لەگەڵ کردبا. سەربازەکە بە حاستەم چاوی هەڵێنا و سەیرێکی باوکم، دکتۆر ڕەسووڵ و منی کرد. مامۆستا ناخوازی سەرەتا تۆزێک بحەسێوە و دوایی دەست بە کار بی؟ ڕێگەیەکی دوورت بڕیوە. نا نا ئاغا گیان، وەختی کات بە فیڕۆدان نییە. هەر چرکەیەک ئێستا نرخی خۆی هەیە و هەر وەدرەنگێ کەوتنێک زیانی پتر بە سەلامەتی ئەو گەنجە دەگەیەنێ. ئەرێ چیمان دەگوت؟ ئاه، بەڵێ ڕۆڵە، پێت نەگوتم ناوت چییە؟ وەیسە، ناوی وەیسەیە. ڕەسووڵ خێرا لە جیات کوڕە وڵامی مەلای دایەوە. تەح، ماشەڵڵا چ ناوێکی پیرۆزە، وەیسولقەرەنی، فەیلەسوفی گەورەی کورد ئەو ناوەی هەبوو، بژی کوڕم، خوا دەوامی عومری خۆت و ناوەکەت بدا. ئێمە حەساینەوە، دوای ئەوەی باسوخواسەکان و وریایی ڕەسووڵ بە ئاقارێکی تردا گوزەرا. نیگەرانی و پەشۆکاوی ئاشکرا بە ڕوخساری باوکمەوە دیار بوو. دەستی بە پاشەکشە کرد و جێگەی خۆی دایە بزەیەکی ژێر سمێڵەکانی. بۆمان جێگەی پرسیار بوو کە ئەو هەتیوە لەو کاتەدا چۆن ئەو ناوەی دۆزیەوە. وەیسە، ئێستێ ئەگەر شتێکت پێ بڵێم نابێ بترسی. بە داخەوە لاقەکەت لە بارودۆخێکی نالەباردایە. هەڵبەت تەواوی لاقت نا، تەنیا چەند پەنجەیەک. هیچ ڕێگە چارەیەکمان نییە و ناچارین کارێک بکەین کە لە کات و ساتی تردا خۆمان لێ نەدەدا. بەڵام چی بکەین ناچارین. مەلا چووە دەرێ و باوکم وەدوای کەوت. ئێمەش لە ژوورێ ماینەوە. سەیر کە وەیسە، ڕەسووڵ گوتی. تۆ ئێستا پیاوێکی گەورەی و دەبێ بە ڕاشکاوی قسە لەگەڵ یەکتر بکەین. تا ئێستا زۆر جار تووشی خەتەر و لەناوچوون هاتووی. هەر بەو فیرارەی کردووتە گیانی خۆت لە مەترسی هاوێشتووە. کوڕی باش. کاکی برا. ئێستا دەبێ بۆ جارێکی تریش بڕیارێکی گرینگ لە ژیانتدا بدەی. بەداخەوە هیچ ڕێگە چارەیەکی تر لە گۆڕێدا نییە. تەنیا دوو ڕێگەت لە پێشە. یا دوو سێ پەنجەت دەبڕێتەوە یا چاوەڕوانی مەرگ بکە. کوڕە گەنجەکە هیچی نەگوت و فرمێسکی چاوانی بەسەر گۆنایدا هاتە خوار. کوڕم هەقتە بگری، لێت حاڵیمە، بەڵام گوێ لە من بگرە. ئەگەر ئەو ئەندامە نەخۆشانە لانەچن، گانگرین خێرا زیاد دەکا و بۆ لای سەرەوە هەڵدەکشێ و سبەینێ دەبێ تەواوی قاچت ببڕێتەوە. ئەگەر ئەو کاتیش بڕیار نەدەی، ژیانت دەکەوێتە مەترسی. ئێستا لێم حاڵی بووی؟ هەڵبەت هەردوو ڕێگەت چارە ناخۆشن، ئەوە دەزانم. با لە نێوان خراپ و خراپتر، ئەوەی یەکەمیان هەڵبژێرین. تەواوی ئەو کاتەی ڕەسووڵ قسەی دەکرد، دەستی وەیسە لە نێو دەستی مندا بوو، هەستم دەکرد جار لە جارێ توندتر دەکوشی. منیش بۆوەی تۆزێک هێور بێتەوە، قژەکانیم نەوازیش کرد و فرمێسکەکانیم لەسەر گۆنای دەسڕیەوە. خەریک بووم کە منیش تۆزێک دڵخۆشی بدەمەوە، دیتم باوکم هاتەوە ژوور و لە تەنیشت سەربازەکە دانیشت. چ بکەین کوڕم، بڕیارێکی سەختە. دەبێ دەستبەکار بین، بەڵام بۆی تووشی ڕووداوی ناخۆشتر نەبین، دەبێ هەرچی خێراتر وەخۆ کەوین. بۆ تۆش باشترە. ئەگەر بخوازین دکتۆرێکی تر بێنین، لەو دەوروبەرە ئیمکانی نییە. ئەگەریش وەدوای نەخۆشخانەی بە ئیمکانیات بکەوین، لەگەڵ تۆ ئێمەش تووشی حەپس و زیندان دێین. لەبیرت نەچێ کە بەدواتدا دەگەڕێن. ئێمە بیرمان لە گشت ئەو لایەنانەی گرفتی تۆ کردۆتەوە، بۆیە پێشنیاریت پێ دەکەم کە نەشتەرگەرییەکە قبووڵ بکەی. غەیری ئەوە ڕەوشێکی خراپتر چاوەڕوانیت دەکا. پێستی قامکەکانت بۆنی دێت و خەریکە دەڕزێ. لێی گەڕێ با لەوە زیاتر فکری لێ نەکەیتەوە. گەنجەکە گوتی، باشە و ئارامتر بۆوە. من هەستم بە ئارامیی کوڕە کرد و کەمتر دەستەکانی منی دەکوشی. خەریک بووم ئارەقەی نێوچەوانی پاک کەمەوە، خێرا دەستی گرتم و گەرەکی بوو ماچی بکا. ئەوە خەریکی چی؟ وشیارم کردەوە. بۆچی ئاوا دەکەی؟ مەگەر من پیاوچاکم؟ ئێمە دوو براین. دەستم کێشایەوە دواوە و لە ژوور سەری مامەوە. لە نێو دەرگە چاوم بە دکتۆر و یەک دوو کەشەف کەوت کە ئەسبابی نەشتەرگەرییان لەسەر بوو. مقەست، چەقۆی داخکراو، پەڕۆی شاش، دەسماڵ، لۆکە و چەند بابەتێکی دیکە. سەرم وەرسوڕاندە لای باوکم. ئەو گشتە ئەسبابە چین؟ بە بێهۆشکردن قەرارە ئەو بێچارەیە نەشتەرگەری بکرێ؟ ئێ حەتمەن بێهۆش دەکرێ. ئەها، چاو لە شتەش بکە. پارچەدارێکی نیشان دام کە لە ناو ئاوی گیراوەی گیادا کە تامێکی تاڵی هەبوو دانرابوو. مەلا دارەکەی دایە وەیسە و تاکوو لە زاری بنێ و کاتی نەشتەرگەری بتوانێ خۆی ڕاگرێ. ئەو دارە لە نێو زاریدا دانرا و بە پەڕۆی سپی مەحکەم بەسترا. ئەرێ پێویستە یەکێکمان دەستەکانی یا لاقەکانی توند بگرین؟ پرسیار هاتە گۆڕێ. نا نا، ئەو کارە بە ئێوە ناکرێ. دەبێ بیبەستینەوە. دکتۆر وەڵامی دایەوە وەک ئەوە کە هاسانترین گوتەی ئەو جیهانەی گوتبێ. هەر ئاواش کرا. وەیسە بە چوارپەلییەوە مەحکەم لە تەخت بەسترایەوە و مەلا هاواری منی کرد. تۆ لە سەری دابنیشە. لە سەری؟ مەبەستت کوێیە؟ بە سەرسوڕمانەوە لێم پرسی. ئەها ئەها، دەچیە سەر تەخت و لەسەر سینگی دادەنیشی. چیم بکردایە؟ بە قسەی دکتۆرم کرد. لەسەر سکی دانیشتم و ڕووم لە وەیسە کرد. حەزم نەدەکرد ببینم چ بەسەر لاقی دێت. زەق چاوەکانم لە چاوەکانی وەیسە بڕی کە هێدی هێدی بەرەو خوماری دەچوون. هەر لەو کاتەشدا لە پشت من کۆمەڵێک لە دەوری لاقی وەیسە کۆ ببوونەوە. دکتۆر خەریکی کاری خۆی بوو، ئەوانی دیکەش یارمەتیان دەدا. وەیسە لە ناکاو بە شیددەت هەڵبەزیەوە. هەڵبەزینەوەکەی ئەوەندە توند بوو کە منی چەشنی پەڕی باڵندەیەک توڕ هەڵدا. هەستم کرد کە کاتی بڕینەوە بووە. ئەگەر نەبەسترابایەوە و منیش لە سەری دانەنیشتبام، سەرەڕای بێهۆشبوونی هەڵدەستایەوە سەر پێ و دەڕۆیی. تەنافی دەست و لاقەکانی بە توندی ڕادەکێشا. گشت ئەو کەسانەی ئاگایان لێ بوو لەگەڵی دەلەرزین. ڕەسووڵ هات کە یارمەتیم بدا. ئەویش وەسەر تەختەکە کەوت و چەشنی من لە سەر جەستەی وەیسە دانیشت. یەک لە پیاوانی بەخۆوەش مەحکەم قاچەکەی ڕاگرتبوو. سێ پیاو لەسەر وەیسە دانیشتبووین، بەو حاڵەش بۆمان ڕانەدەگیرا. ئەو ڕەوشە تۆزێکی تریش درێژەی کێشا. پاش چەند چرکەیەک سەرتاسەری لەشی ئارەقەی ڕەش و شینی دەرکرد. دەتگوت بە سەتڵ ئاوت پێدا کردووە و لەبەری دەچۆڕایەوە. بێ هۆش کەوت. مەلاش لە عەمەل کردن بۆوە، شەکەت و ماندوو و ئارەقاوی، خەریک بوو شوێنی برینی پەنجە بڕاوەکانی دەدووریەوە. مەلا هەر پێنج قامکی وەیسەی بڕیبۆوە. ئەو بەو قەناعەتە گەیشتبوو کە ئەو قامکانە تووشی گانگرین هاتوون. چەند کەسێک دوای دیتنی ئەو ڕووداوە ناخۆشە لە ژوورەکە ڕایان کردبووە دەرێ. ئەوانەی مابووینەوە گەرەکمان بوو تەنافی دەست و لاقی وەیسە بکەینەوە. بەڵام دکتۆر پێشی پێگرتین. جارێ نا، پەلە مەکەن. لە بیرم نییە چەند سەعات چاوەڕوانی وەهۆش هاتنەوەی وەیسەمان کرد. من تەنانەت بۆ چرکەیەکیش بەجێم نەهێشت. کاتێک شەو داهات، گشت لایەک زەختیان لێکردم کە بچم برازێم. نا نا ناڕۆم، تا وەهۆش دێتەوە لێرە دەبم. ڕۆڵە گیان، باوکم گوتی، تۆ سەرتاسەری ڕۆژێ لێرە بوویە، بڕۆ تۆزێک بحەسێوە، ڕەسووڵ ئاگای لێ دەبێ. نە بابە گیان، دەخوازم وەختێک ئەو کوڕە چاوی هەڵێنا، کەسێکی نزیکی خۆی ببینێ. باشە، ڕاست دەکەی. چاکت فکر لێ کردۆتەوە. وەیسە بە درێژایی شەو یەک چرکەش ئارامیشی نەبوو. لەبەر خۆیەوە قسەی دەکرد، هاواری لێ بڵند دەبۆوە و کەس تێی نەدەگەیی. ڕادەژا، هەڵدەستا، منیش بە دەسماڵی تەڕ نێوچەوانیم فێنک دەکردەوە و ئارامتر دەبۆوە. لە پاڵ تەختەکەی ئەو خەونوچکە دایگرتبووم و بە هەر جووڵەیەک ڕادەچەنیم. ڕۆژهەڵات و هێندێک دەنگە دەنگی ئاشنا گوێیان زرینگاندمەوە، کە لە شێر، سەگ، داخران و کرانەوەی دەرگاکان، بگرە و بەرەی کابانەکانی ماڵ لە کاتی چێشت لێنان، هەرا و هۆریای مناڵان و چوونە دەریان بۆ کایە کردن، گشتیان خۆشتر لە دەنگەکانی شەو و ڕۆژی ڕابردوو بوون. لە پڕێکا بە گۆشەی چاو وەیسەم بینی کە سەرەڕای ئێش و ئازاری لەشی حەولی دەدا تەکانێک بداتە خۆی، بێ ئەوەی من وەخەبەر بێنێ. سەرم هەڵێنا، ڕۆژ باش، هەستای؟ خەندەیەکم هاتێ، بەڵێ، بەڵام ئێشم هەیە. زۆر دێشێ، دەزانم. ئەو ئازارەی دوێنێ تۆ بینیت کەم نەبوو. هەستام تەنافی دەست و پێیەکانیم کردەوە و داوام کرد سێنی نانی بەیانی بۆ بێنن. کاتێک نانیان بۆ هێنا، خێرا سەرینێکم لەبەر پشتی نا و ڕاستم کردەوە و یارمەتیم دا شتێک بخوا و چایەکی بخواتەوە. دکتۆر و باوکم وەژوور کەوتن. کوڕم وەزعت چۆنە؟ مەلا لێی پرسی. باشم، خوا قەوەتت بدا. سوپاس بۆ گشت زەحمەتەکانت. سوپاسی من دەکەی کوڕم؟ من نا، مەلا گوتی. ئیشارەی بۆ باوکم کرد. سوپاسی ئاغای بکە. لە نێوان خزماندا پێویست بە سوپاسکردن نییە، ئەوە ئەرکی سەرشانی ئێمە بوو کە یارمەتیت بدەین و خزمەتی بنەماڵەی بووکەکەمان بکەین، مەگەر ئاوا هاسانە کە بووک لە شاری وان ڕابێنی؟ باوکم بە پێکەنینەوە قسەکەی تەواو کرد. کاتێک مەلا قەسیم خۆی ئامادەی ڕۆیشتن کرد، باوکم پاڵتۆیەکی تازە و زۆر جوانی لەگەڵ جووتێک پێڵاوی جیڕی بە خەڵات دایە و مەلا گەلێک خۆشحاڵ بوو هەر لە جێوە لەبەری کردن. دایکم کۆڵێک دیاری تری لە مەلا بار کرد. پارچە و قوماش و بابەتی چنراو و بە واتایەک هەرچی وەبەر دەستی هاتبوو. ئەو هەموو دیارییە بۆیە پێشکەشی دکتۆر کرا چونکە پارەی وەرنەگرت. تەنیا شتێکی کە باوکم داوای لە مەلا کرد بێدەنگی کردن لە قەومانەکە بوو. مامۆستا پێویست ناکا کە باسی دیدارەکەت بکەی. ئێوە خەڵکی چاک دەناسن و دەزانن چەندە بە قسە و قسەڵۆکن. حەز ناکەم بڵێن ئامۆزای کچەکەی لە شاری وانێ ڕا هاتە لایان و باشیان ئاگا لێ نەبوو، خزمەتی باشیان نەکرد و بۆیە نەخۆش کەوت و ناچار بە لاق بڕینەوە کرا. لە مەبەستەکەم دەگەی و دەزانی دەڵێم چی. ئێ بۆ خاتری خوا ئاغا گیان چۆن شتی ئاوا دەبێ؟ دڵنیابە کە مناڵەکانیشم کەلیمەم لێ نابیسن. هەرچەندە خوا دەیزانێ کە ئەوە جەنابت بوو کە ژیانی ئەو کوڕە گەنجەت نەجات دا و لە مردن ڕزگارت کرد نەک من. دکتۆر خۆی ئامادەی ڕۆیشتن کرد و چوار پیاویش چاوەڕوان بوون کە لەگەڵی بچن و بیبەنەوە بۆ گوندەکەی. گشتمان چووینە حەسار بۆ خواحافیزی و بە ئیحترامەوە دەستی دکتۆریمان ماچ کرد. باوکم باوەشێکی پێدا کرد، ماچی کرد و سوپاسی زەحمەتەکانی کرد. دکتۆر بە فەخرێکەوە سواری ئەسپەکەی بوو، جڵەویان بۆ ڕاگرتبوو و ئەوەش قەدرەیەکی زۆر بوو. بە هەر حاڵ ڕۆیشت. باوکم ئامۆژگاری پیاوەکانی هاوڕێی دکتۆری کرد، ئاگاتان لە دکتۆر و ئەسپەکەی بێ، ڕێگەکە ناخۆشە، نەکا خوا نەخواستە شتێکی بەسەر بێ یا ئەسپەکەی لاقی تێک هاڵێ و هەڵخڵیسکێ. شەوێ لەوێ مەمێننەوە و خێرا بگەڕێنەوە، هەر بە دوای گەیشتنەوەی دکتۆری بگەڕێنەوە با تووشی میوانداری و ئەزیەت نەیە. ڤاسیلیس و ئاندۆنیس. ڤاسیلیس ئێشی هەبوو. دکتۆر بە ئێمەی گوتبوو کە چەند ڕۆژێک بەردەوام ژانی فرەی دەبێ. هەر جارێ دەچوومە لای ئەو، دەبوایە وەیسەم لەسەر تەختەکەی هێنابە خوارێ و بردباماوە سەرێ. ڕۆژێکیان لێم پرسی کە ناوی ڕاستی چییە؟ ناوم ڤاسیلیس، ناوی برادەرەکەشم ئاندۆنیسە. هەڵبەت ناوی کوردیشمان بۆ ئاندۆنی دیار کردبوو. ئەویان ناوی زۆلیکۆف بوو، ئەویش هەر ڕەسووڵ ناوی لێ نابوو. پاش فەترەیەک برینەکانی زۆلیکۆف چاک ببوونەوە و وەیسەش دەیتوانی ڕێ بکا. جار و بار لە ژوورەکەی دەهاتە دەر. لاقم وەزعی باشە، بەڵام هێشتا عادەتم نەگرتووە کە خێرا و ڕاحەت بڕۆم. بۆ کوێ دەچێ؟ ئەویش فێر دەبم. قەت باوڕم نەدەکرد کە وەختێک پێیان دەگوتم ئەگەر مرۆڤ پەنجەکانی لە دەست دا، ئیتر ناتوانێ لەنگەری خۆی ڕاگرێ. منیش ئێستا ئەوەم بەسەر هاتووە. ئاغا بەڵێنی پێداوم کە چارەیەکم بۆ بدۆزێتەوە. قەرارە پێڵاوی تایبەتیم بۆ بە دروستکردن بدا کە لە جێگەی پەنجە بڕاوەکان لبادی تێداخنن و بۆشاییەکە پڕ دەکەنەوە. با بزانین. ناوە ناوە هەردووکیان دەهاتنە درێ و لە حەوشە دادەنیشتن. مەترسی ئاشکرابوونیان لە گۆڕێدا نەبوو. کەس نەیاندەتوانی بیانبینێ، چونکە دیوارەکانی حەسار ئەستوور و بەرز و چەشنی مۆرەی قەڵا بوون. وەبیرمە کە مناڵ بووم، وەختێک ئەو دیوارانەیان دروست کرد، ئەوە بۆ ئێمەی مناڵ و ژنەکان ساز کرابوو. گشتی بە خشتی سوور دامەزرابوو. جاروبار خەبەرمان پێدەگەیی کە شەڕ و تێکهەڵچوون و گیران و ئەشکەنجەی سەربازانی لەشکریمان پێدەگەیی. دەگوترا کە سەربازەکانی جێگەی شک و گومان بە دەستبەستراوی لە پاش تەڕکی ئەسپ قایم دەکرێن و بەدەم ڕاکێشانەوە گەڕەکەکانی شاریان پێ دەکەن بۆ ئەوەی خەڵکی شار بترسێنن و زانیاری لەمەڕ ڕاکردووەکان بدەنە دەست. ئەو خەبەرانە ئێمە بە گشتی و وەیسە و زۆڵیکۆفی بە تایبەتی زۆر نیگەران دەکرد. هەرچەند جارێک خەبەری ئاوا ناخۆش دەهات، تەم و مژ ڕوخساری دادەگرتین. ڕۆژێکیان لێیان پرسیم، حەسەن، وەک بزانی ئێمە چیمان بەسەر دێ؟ سەیرکەن کوڕینە، ئەوەندەی لە لای ئێمەن هیچ کەس ناتوانێ ئازارتان بدا. باوکم لێرە دەسەڵاتێکی زۆری هەیە، لەو کاتەوە کە ئێوەی وەک میوان وەرگرتووە، کەس ناوێرێ تخوونتان بکەوێ. لێرە خیانەتکردن لە گۆڕێدا نییە، خەڵکی ئێرە جێگەی باوەڕی باوکمن. ئێوە بە لای ئێمەوە ئەندامانی بنەماڵەکەمانن و ئێرەش ماڵی خۆتانە. من دەڵێم لێرە بمینێنەوە تا بە تەواوی دێنەوە سەرخۆ و سەلامەتی تەواو ڕووتان تێدەکا. جارێ با هێزتان بێتەوە بەر، بتوانن بە هێمنی و لەسەرخۆیی بڕیار بدەن. ئەوسا فکرێکی بۆ دەکەینەوە. ئەو وەختە هەر بڕیارێکی داتان ئێمە قبووڵمانە و یارمەتیتان دەدەین. قەرار نییە لە زیندانێک ڕاتان کردبێ و تووشی گرتووخانەیەکی تر واتە ماڵی ئێمە هاتبن. نا نا بۆ خاتری خوا، لێرە وەزعمان باشترە. ئەو خزمەت و خۆشەویستییە تەنیا لە دایک چاوەڕوان دەکرا. تەنیا ئەوە نەبێ هەست دەکەین بارگرانین بەسەر ئێوە. وەیسە بەو پەڕی دڵسۆزییەوە قسەکانی دەکرد. وەیسە، ئەوەی ئێستە باست کرد من ئاوای دادەنێم کە گوێم لێ نەبووە. بە خوا سوێندت دەدەم نەکەی ئەو قسانە لای باوکم بکەی. ئەو وا دەزانێ کە بێ حورمەتی پێ کراوە. سەفەری من لە نێو ژیانی وەیسەدا. ڕۆژێکیان گشتمان لە هۆدە گەورەکە کۆبووینەوە و باسی کابرایەکی ناوچەی خۆمانمان دەکرد. ئەو کابرایە لە ناو لەشکری تورکیدا پلە و پایەی گەلێک بەرز بۆوە و جاش بوو. خەڵکی ئێمەی فرە ئازار دابوو، ئێمەش تف و نەفرەتمان دەکرد. ڕاست لەو کاتەدا کە باسەکەمان گەرم داهاتبوو، باوکم هاتە ناو باسەکەمان. ئێمەی کورد گوتەیەکی پێشینانمان هەیە کە دەڵێ باشترە شێر بتخوا تاکوو لە ژێر سایەی ڕێویدا بخەوی. هەڵبەت بە شێوەیەکی تریش ئەو پەندە دەگێڕنەوە. چاکتر وایە خۆ بە ئاودا بدەی نەک بە سەر پردی پیاوی خوێڕیدا دەرباز بی. ئەوە ڕاستە. وەختێک پیاو باوەڕ بە تورک بکا ئایا ئیمکانی هەیە هەست بە حەسانەوە بکا؟ بەڕاستی نا. تورک ئەوەی گەرەکێتی دەیبا و پاشان ساحێب خزمەت سزا دەدا. بە باوڕی من دەبێ زۆر کار بکرێ تاکو وڵات لەوانە پاک بکرێتەوە. فەرموون چاو لە سێوی ڕزیو بکەن. پیاو ناچارە بەردەوام لقی دار ڕاسڵەکێنێ تاکو ئەو سێوە ڕزیوانە بکەونە خوارەوە. ئەوەش بۆیە دەبێ بکرێ تا سێوەکانی تەنیشت خۆی نەڕزێنێ. هەر بەو چەشنەش دەبێ لەگەڵ ئەو جۆرە مرۆڤە پیسانە هەڵسوکەوت بکرێ. پێویستە لە کۆمەڵگە دوور بخرێنەوە. تۆ وەیسا پەندی لەو چەشنە هی ناوچەی خۆت دەزانی؟ ئەویش بە چاوە گەشەکانی گوتی، ئاغا گیان، من خەڵکی شارێکم بە ناوی پانۆرمۆ. بەڵێ، ئێمەش لەو جۆرە گوتە جوانانەمان هەیە. پانۆرمۆس لە کوێ هەڵکەوتووە؟ ئەو ناوەم قەت نەبیستووە. باوکم لێی پرسی. حەقتە نەتانبیستبێ، چونکە ئەوە ناوی یۆنانی شارەکەمە، تورک ناوەکەیان گۆڕیوە و پێی دەڵێن بادیرمە. ئێستە بەڵێ، دەزانم لە کوێ هەڵکەوتووە. هەرێمی ئێمە زۆر جوانە، شارەکەمان لە نێو شیناییدا ڕازاوەیە، لە قەراغ دەریا پڕ لە ماسی و میوە و سەوزەوات. نەک هەر ئەوانە، خەڵکی لای ئێمە خەریکی پەروەردەی کرمی ئاوریشمە و قوماشی ئاوریشم دروست دەکا. تۆ خۆت بە چ کارێکەوە مژووڵ بووی؟ من، وەیسە گوتی، جۆڵا بووم. ئەها، ئاوا. باوکم سەرەتا کارگەیەکی جۆڵایی هەبوو کاری چنینی دەکرد. دایکم، خوشکم و هەر هەموومان لەوێ یارمەتیمان دەدا. ماڵێکی دوو نهۆمی ڕازاوە و گەورەمان هەبوو کە بەرهەیوانێکی داری زلی لە پێش دروست کرابوو. ژیانێکی خۆشمان ڕادەبوارد و بە هێمنی دەگوزەراین. دەرگەی ماڵەکەمان هەردەم بۆ میوانان کراوە بوو. پێوەندیمان لەگەڵ دراوسێکانمان بە بێ لەبەرچاوگرتنی ئەوە کە تورک یا یۆنانین ئێجگار گەرم بوو. هاتوچۆی یەکترمان دەکرد و زۆر جار جێژن و شایی هاوبەشمان بوو. پێوەندی بازرگانی باوکم گەلێک بەربڵاو بوو. دۆست و شەریکی باوکم کابرایەکی وەستاکار و بازرگانی خەڵکی قەیسەرلی بوو. بەداخەوە ئەو بەختەوەرییە تەمەن کورت بوو، بەهۆی شەڕ هەموو شتێک ئاڵوگۆڕی بەسەردا هات. ئەوانەی تا دوێنێ لە ماڵی ئێمە دەیانخوارد و هاتوچۆیان بوو، بەرە بەرە ڕوویان لە دوژمنایەتی کرد. چاویان لە سامانی ئێمە بوو. ئەوانە پەلاماری بنەماڵەکانی یۆنانیان دا و پێش گشتیان هوروژمیان کردە سەر ئێمە. یەکەم ئامانجیان کارگەکەمان بوو. سەرەتا شکاندیان، ئەوجار بەوەش نەوەستان، ئاگریان تێبەردا و وێرانیان کرد. ئێ، هەقتە کوڕم، شەڕ دیاردەیەکی پیس و خراپە. ئەو نەهامەتیە ماڵی هەموومانی وێران کرد. سەرەتا شەڕەکانی باڵکان کە بە خۆشیەوە تەواو بوو ئێستەش ڕەشەکوژی ئەرمەنیەکان و چەوساندنەوەی ئێمەی کورد هەر نایەڵن سەر هەڵبڕین. ئێستەش هەندێک لە ئاغاکان ڕەگەڵ حکوومەت کەوتوون. هەڵبەت هەموویان نا، بەڵام کەس بە تەنیا هیچی لە دەست نایە. چاو لێکە. بۆ وێنە ئێمەی کورد، بە تایبەت ئێمەی ئاغەوات و بەگ، ئەگەر هێزەکانمان وەسەر یەک خستبا و 100 کەس پێکەوە پشتی یەکترمان گرتبا، دەمانتوانی وەزعێکی باشترمان هەبێ. هیوادارم ڕۆژێک ئەوە بکرێ. من بە تامەزرۆیەوە چاوەڕوانی ئەو ڕۆژە دەکەم. بەڵام کوا؟ دەی پێم بڵێ دواتر چیتان بەسەر هات؟ چوار خوشک و برا بووین. ڤاسیلیش گوتی، سێ خوشک و من. دوو لە خوشکەکانم لە من گەورەترن و ئەوەی تریش بچووکترە. هەر هەموویان پێکەوە کارمان دەکرد. خوشکی گەورەم لە ئەزمیر نەخۆش کەوت و چووەوە وڵاتی خۆمان. مەبەستت یۆنانە؟ بەڵێ. سەرەتا گەیشتە جەزیرەکانی یۆنان کە ڕووبەڕوومانن و پاشان لە شاری سالۆنیک دامەزرا. ئەو زانیارییانەم بە نامەیەک پێگەیی. ئەی تۆ و خوشکەکانت؟ ئێمە ماینەوە، چونکە باوکم بەردەوام دەیگوت ئێرە وڵاتی منە، لێرە لەدایک بوومە، لێرەش دەبێ بمرم. ناخوازم لێرە بڕۆم. باوکم بە شێوەی خۆی عاشقی شارەکەمان بوو. تەواوی بنەچەکەمان لەو شارە ژیابوون. گۆڕی باو و باپیرانمان لەوێن. هەموومان، باوکم لە گشتیان پتر گیرۆدەی ئەو دەڤەرەیە. چ بکەین؟ ئەوێ وڵاتی ئێمەیە. بەداخەوە. ڕۆژێکیان دەستدرێژی کرایە سەر چوار پێنج کچ لە کاتی گەڕانەوەیان لە قوتابخانە. خوشکیشم لەگەڵیان بوو. ئەو ڕووداوە گشتمانی شێت و هار کرد. خوشکم ترسابوو. بێچارەیە نەخۆش کەوت و تووشی زەردوویی هات. نە دەیتوانی کار بکا و نە بچێتە قوتابخانە. لەگەڵ ئەوەشدا ڕاست لەو کاتەدا تورکەکان هاتن و گەرەکیان بوو من بەرنە عەسکەری. باوکم حەوڵی دا قەناعەتیان پێ بێنێ کە من هێشتا نەبوومەتە 16 ساڵ. تورکەکان بەڵام گوتیان کە ئەو کاغەز و سیزلانە هەموویان ساختەن و منیان بە 18 ساڵان قەبڵاند. لە ڕاستیدا من 17 و نیو بووم. باشە دواتر بە کوێ گەیشتن؟ جا بە کوێ بگەین؟ بە زۆری هەموویان کۆ کردینەوە. تەواوی مناڵانی گەڕەکێ. دایکم دەگریا و لە خۆی دەدا و باوکیشم هیچ کارێکی لە دەست نەدەهات. ئەنجام سەرتان نەیەشێنم، ژیانمان تێکچوو. ڕێگە چارەیەکی ئەوتۆم شک نەدەبرد. یا دەبوایە بچمە یۆنان یا وەک پێشمەرگە وەشاخی کەوم. ڕاستیەکەی ئەوە بوو کە لەگەڵ ڕاوچییەکی ماسی پێکهاتبووین کە من بپەڕێنێتەوە ئەو بەری. بەڵام پێڕانەگەیشتم، چونکە لەو ماوەیەدا شاریان گەمارۆ دابوو، ڕێگەکانی بەرەو دەریا گیرابوون. بازگەی پشکنینیان لەسەر ڕێگە دانابوو، لە هەموو شتێکیان دەکۆڵییەوە و ماڵەکانیشمان لە ژێر سەیتەرەی ئەواندا بوو. وەک ئەوەی تووشی نەخۆشی گوڵی و ئاڵووش بووبین، نەماندەتوانی لە ماڵەکانمان سەر وەدەرنێین. کەوتبووینە ژێر چاودێرییەکی توند. تورکەکانی دراوسێ سیخوڕیان لەسەر دەکردین و بەردەوام ڕاپۆرتیان لێ دەداین. گشت کات و ساتێک چاویان لەوە بوو کەی لە ماڵ دەچینە دەر یا کارێکی دژی تورکەکان دەکەین. ئەوان گەرەکیان بوو کە ئێمە بە گرتن بدەن و خێرا ماڵەکەمان داگیر بکەن. باوەڕ بفەرموو ئێمە تەنانەت دەمانزانی کێ لەو دراوسێیانە بەرتیلی داوە. سەیرە! چۆن ئاوا خێرا ئەوانە بوونە نۆکەر و چاوەکانی ژاندرمە؟ کەی و چۆن؟ ئێستەش تێنەگەیم. بازاڕیش دابەزی. بازرگانەکان لە مامەڵە لەگەڵ یۆنانیەکان دەترسان. هەر کەس ڕووی لە دوکانی ئێمە کردبا، دوایی تووشی کێشە و گیران و ئەشکەنجە دەهات. کەس نەیدەوێرا توخنمان بکەوێ. دەکرێ بڵێم کە بە تەواوی لە پەراوێز خسترابووین. تەنانەت لە لایەن یۆنانیەکانی هاوڕەگەزی خۆشمان هەر بەو چەشنە ڕەفتارمان لەگەڵ دەکرا. لە تەنیشت کارگەکەمان دوکانێکیشمان هەبوو، لە سەردەمی دەرکرانمان ئەو دوکانەمان تا بەری میچی لە کەرستەی دەستکردی خۆمان پڕ کردبوو. کاتێک باوکم تێگەیی کە ئەو شوێنە ئیتر لەوە زیاتر بۆ مانەوە نابێ، هەوڵی دا کەرستەکان بفرۆشێ. نەک بە نیوە قیمەت، بگرە بە جۆرە بەخشینێک بوو. ماڵەکەشمان هەر بەو شێوەیە. بەڵام کەس حازر نەبوو لێمان بکڕێ. بۆیەش نەیاندەکڕی، چونکە دەیانزانی دواتر هەر هەموویان بە خۆڕایی وەگیر دەکەوێ. باوکم گەرەکی بوو چی هەمانە بیفرۆشێ و گشتمان بڕۆین بۆ یۆنان. بەداخەوە بێ چارەیە پێڕانەگەیشت. شەوێک گوێمان لە گرمە و لێدانی وەحشیانەی دەروازەی ماڵەوە بوو. کاتێک باوکم دەرگەی کردەوە، تاقمێکی پێنج شەش کەسی عەسکەری تورک خۆیان کوتایە ژووری ماڵەوە. منیان وەک بارگە و بنا ڕەپێچک دا و کۆمەڵێک لاوی تریشیان کۆ کردبۆوە. ئەوان لە من تۆزێک گەورەتر و بچووکتر بوون. گشتمان بەڕێ کراین بۆ ئەنقەرە، جلوبەرگی عەسکەریان بەسەردا دابەش کردین. پێیان گوتین کە ئەسباب و کەلوپەلەکانمان بۆ دەنێرنە بەشی قەتار. گفتێک بوو کە قەت جێبەجێ نەکرا و تەنیا بەڵێنێکی بە درۆ بوو. جل و بەرگ، تەواوی ئەو شتانەی لە ماڵەوە پێیان دابووین، وەک باول و جانتا هەر هەموویان تێدا چوون. ئەوجار لە دەستەی 40 50 کەسیدا سواری لۆری عەسکەریان کردین و بەرەو وێستگەی قەتار وەڕێ کەوتین. لە فارگۆنەکانیان ئاخنین و بەرەو ئەرزەڕۆم ڕۆیشتین. چ ڕۆیشتنێ، دە ڕۆژ ڕێگا. بەو چەند قسەیەم ئێستا لێتان حاڵی بوو کە بارودۆخی سەفەرەکەمان چەندە دژوار بوو. قەتار پاش هەر سێ سەعاتێک لە کوێرەدێیەکی سەرڕێگا ڕایدەگرت، یا خەراپ دەبوو، یا ئاوی لێ دەبڕا. لەو ئێزگانە هەر جارەی دوو سێ کەسێک ڕایان دەکرد بە چاوەکانی خۆم بینیم کە چۆن پێنج کەسیان گولە باران کرد لە پشتەوە ڕا لێیان دەدان و هەرگیز چاویان لە ڕوخساری ئەو لاوانە نەدەکرد تا بزانن کێن و لە جێوە بەجێیان دەهێشتن. لە شاری ئەرزەڕۆم ماوەیەکی زۆر ماینەوە. هەواکەی زۆر سارد بوو. ئازارێکی فرەمان بینی. ئێمەیان لە ناو خەندەکان کردبوو. با لە گشت لایەکەوە دەهات. ڕۆژێ تەنیا یەک جار مافی خواردنمان هەبوو. ئەویش لە تەسەموونێک بوو بەس. پێیان گوتین ئێوە بۆ ماوەیەکی کاتی لێرە دەمێننەوە و دواتر دەچنە شوێنی باشتر. ئەنجامی دوایی ئێوە جێگەیەکی ترە. ڕاستیان دەگوت. دوا مەنزڵی ئێمە ساری قامیش بوو لەسەر سنوورەکانی ڕووسیا. ماوەیەکی زۆر بە قەتار ڕۆیشتین. سەرەتا چووینە قارس و دواتر بۆ ساری قامیش. کاتێ گەیشتینە ئەوێ، هەر لە ڕۆژی یەکەمەوە هەستمان بە دیلی خۆمان کرد. بارودۆخمان لە ئەرزەڕووم هەزار جار باشتر بوو. لە ساری قامیش دەبوایە دوو سێ کەس لەسەر یەکتر خەوتبان و ڕۆژانەش وەک کۆیلە بۆ بێگاری چووباینە سەر کاری و دروستکردنی ڕێگەی قەتار. نە چەکمان پێ درا و نە مەشقی سەربازیشیان پێ کردین. وێستگە و ڕێگەی ئاسنی ئەو ناوچەیە بە دەست ڕووسەکانەوە وێران کرابوون. ئەوەش لە کاتی شەڕی نێوان تورک و ڕووسەکان قەومابوو. کاری ئێمە ئەوە بوو کە ڕێگەکە دروست بکەینەوە. لەوێ زیاتر لە ساڵێک کارمان کرد. ئەو کاتە بوو کە لەگەڵ ئاندۆنی ئاشنا بووم. بەڵێ، ئاندۆنیس گوتی، ئێمە پێشتر یەکترمان نەدەناسی، چونکە من خەڵکی کۆدۆنیام، تورکەکان ناوەکەیان گۆڕیوە بە ئایڤالی. دوای لائۆدیکا کەوتۆتە ئەو لای دێنێسلی و ئەزمیر. ئایڤالی گەورەترین شاری ئاسیای بچووکە، دانیشتوانی شارەکان تێکڕا یۆنانی بوون. سەفەری من لە نێو ژیانی ئاندۆنیدا. من لە کۆدۆنیا لەدایک بووم و لەوێ ژیام، قەت لە شارەکەم وەدەر نەکەوتبووم، تەنانەت نەچووبوومە گوندەکانی نزیکیش. بنەماڵەکەمان فەقیر بوو. باوکم پیاوێکی چاک و بەتوانا بوو، دارتاشی دەکرد. ئەو بە قۆنتەرات کاری داربڕین و ئامادەکردنی مژوول بوو. دارەکانیان لە دارستان دەبڕی، دەیانگواستنەوە بۆ کارگە و لە قەوارەی بچووکتردا دەیانبڕینەوە. ئەوەش بەپێی ئەو داوای لێیان دەکرا. دواتر ئەو دارانە بەڕێ دەکران بۆ کارگەیەکی تر و دەرگە و پەنجەرە و مێز و کورسی و ناو ماڵ و بەری بن میچیان لێ دروست دەکرا. خاوەن کاری باوکم ئەویش یۆنانی بوو. کرێکارەکان لە نەتەوەی جۆراوجۆر پێک دەهاتن، تورک، یۆنانی، چەرکەس. پەیوەندیمان لەگەڵ گشتیان خۆش و دۆستانە بوو. من یارمەتیدەر بووم. لە کارگەی دۆستێکی نزیکی باوکم کە کاری تۆڕنەچی دەکرد فێری کار دەبووم. ئەوەیان دەرگە و دۆڵاب و مێز و کورسی و گەلێک کەرسەی تری وەک گۆپاڵ و نەخشێنراوی تری دروست دەکرد. وەبیرمە کە میحرابی کڵێسەکەمان ئێمە دروستمان کرد. بەڕاستی شاکارێکی جوان بوو. ماڵەکەمان دوور لە شوێنی کارەکەم بوو. هەموو بەیانێک دەبوایە یەک سەعات پیادە ڕێگە بپێوم تاکو بگەمە سەر کار. بەهەرحاڵ دڵم بە کارەکەم خۆش بوو، چونکە ساحێب کارەکەم پیاوێکی چاک بوو، بە تایبەتی وەک مامۆستایەکی باش ئەو سنعەتەی فێر دەکردم. زۆری نەمابوو بگەمە قۆناغی کۆتایی کە خۆم تەنیا خەڕاتی و جوانکاری بکەم. وەستاکەم کۆڵکەدارێکی دەدایە دەستم و نەخشێکی کێشراوە لەسەر کاغەزی لە پێش دادەنام. جا گوڵێک یا گەڵایەک بوایە، دەیگوت کوڕم ئەو نەخشە لەسەر دارەکە هەڵکەنە. بە سەعات لەسەر ئەو دارە کارم دەکرد تا دروستی بکەم. وەستا بەلامدا ڕادەبرد و هەرگیز لێی نەدەپرسیمەوە و لەگەڵم نەدەدوا و تەنیا نیشانی دەدا کە چاوەدێریم دەکات. لە کۆتاییدا یا کەموکوڕییەکانی بۆ چاک دەکردم یا کارەکەی بە دڵ دەبوو و تاریفی دەکردم. بەو شێوەیە دەستم بە سنعاتی خەڕاتی و جوانکاری و پەیکەرسازی کرد و هێدی هێدی دەمدی کە پارچە بچووکەکانی دروستم دەکردن لەسەر تەختی خەو و دۆڵاب قایم دەکران و تەواوێک کەیفم بە خۆم دەهات. عەرزم کردن کە بنەماڵەیەکی هەژار بووین. هەڵبەت لە بیرم چوو بڵێم کە سەرەڕای هەژاری گەلێک بەختەوەر بووین. هەر هەموومان کارمان دەکرد و ماندوو و شەکەت دەبووین بۆوەی بتوانین سەری خۆمان ڕاگرین. خەڵک خۆشیان دەویستین و ڕێزیان لێ دەناین. بەڵام بەداخەوە شەڕ و پێکدادان داوێنی ئێمەشی گرتەوە. تورکەکانی دانیشتووی ناوچە تاقمگەلی خراپەکاریان پێکهێنابوو پێیان دەگوتن هێزی بەرگری و سەرکردەشیان محەمەد ئێفی چاکیچۆغڵو بوو. ئەوانە ترس و وەحشەتیان خستبووە دڵی هاوڵاتیان، بەردەوام پەلاماری دێهات و ماڵی خەڵکیان دەدا، دەیانکوشت و ئاگریان تێبەردەدا، کچانی ئێمەیان دەڕفاند و هەرچی جینایەت و خراپەکاری بە مێشکی مرۆڤدا دەهات بە ئەنجامیان دەگەیاند. ڕۆژێکیان لە کاتی گواستنەوەی دارەکان بە ئامێری بەرزکەرەوە، زنجیرەکەی پسا و کۆڵکە دارێک بە سەر باوکمدا کەوتە خوارەوە و بە سەختی بریندار بوو. باوکم دوای دوو مانگ ئازارکێشان مرد. سەرپەرشتی ماڵەکەمان، دایکم و دوو خوشکی گەورە و خوشک و برایەکی لە خۆم بچووکتر کەوتە ئەستۆی من. ناچار بووم پتر لە پێشوو کار بکەم و براکەشم لەگەڵ خۆم دەبردە سەر کار. لە گەڕەکەکەمان کۆمەڵێک لاوی یۆنانی نەیاندەویست سەربازی بۆ سوپای تورک بکەن. ئەوانە بە گشتی وەشاخی کەوتبوون و تورکەکانیش ڕاویان دەکردن. من و دۆستێکم و دوو خوشکی گەورەی ئەو لە نێو دەستەیەکدا بووین و خەریکی دابینکردنی جلوبەرگ و ئازووقە و فیشەک و پێداویستی دیکە بووین بۆ ئەو کۆمەڵە لاوە. کارەکەمان زەحمەت بوو، چونکە بەردەوام دەبوایە بیرمان لەوە کردباوە کە چۆن دەکرێ تورک و دار و دەستەیان بە تێکۆشانی ئێمە نەزانن و یارمەتیەکانمان بگەنە دەست کوڕەکانی شاخ. لە ڕاستیدا یاریمان بە چارەنووسی خۆمان دەکرد. بە هەر حاڵ. لە بارودۆخێکی ئەوتۆدا یۆنانیەکان یەکیان گرت و بەرە بەرە هەستی پشتیوانی و یارمەتی لە نێوانیاندا گەشەی سەند. بۆیە وەختێک تورکەکان ویستیان پەلاماری لاوەکان بدەن، هەواڵەکە دەرک بە دەرک گەیشتە خەڵکی خۆمان و هوشیار بووینەوە. ڕاست ئەو سەردەمە بوو کە ئێمەش بڕیارمان دا بەرەو یۆنان کۆچ بکەین. من نەمدەتوانی ڕوو لە شاخ بکەم و دایکم بە دوو مناڵەوە جێهێڵم و ئەویش بە دەم ئازارەوە لە نێو بچێ. دەمزانی ئەوان بە بێ من ناتوانن ژیان دابین بکەن. ماڵەکەمان قیمەتێکی ئەوتۆی نەدەکرد تاکوو بیفرۆشین. سامانێکی ئەوتۆشمان شک نەدەبرد و داراییەکەش وەها نەبوو تا دڵی پێ خۆش بکەین. لە هەر حاڵدا پلانی ڕۆیشتنمان بەرەو یۆنان بە یارمەتی قایەق داڕشت. بەداخەوە ڕاست ئەو کاتە گیرام کە بە دوای قایغی گۆڕیندا دەگەڕام کە پێشتر قەرارمان لەگەڵی دانابوو. دایک و خوشک و برام نیزیک بە 50 مترێک دوورتر بە دوومدا دەهاتن. ئەوان یەکسەر هاواریان لێ بڵند بوو. کاتێک گیرام، بە تاوانی گومان لێکردن بردمیانە نزیکترین بنکەی پۆلیس و لەوێ دوو ڕۆژ دەستبەسەر کرام. هەر لەوێ ڕا خێرا بردیانمە خزمەتی عەسکەری. سەرەتا بە قەتار بۆ ئەنقەرە چووین. لەوێ چوار پێنج مانگ ماینەوە. لەبەر گەرما خەریک بوو بمرین، بێ ئاو، نەک بۆ خۆ شوشتن، بگرە بۆ خواردنەوە و تێنوێتی شکاندنیش وەگیر نەدەکەوت. لە ژێر چادر و نێو خەندەکی داپۆشراو بە تەنەکەدا دەخەوتین. کاتێک دەچوومە ژوورەوە، دەتگوت لە نێو تەندووردام. دواتر بەڕێ کراین بۆ ساریقامیش. لە ساریقامیش ڤاسیلیم ناسی. ئازار، برسێتی، تێنوێتی، سەختی و سەرجەم چارەنووس و ژیانمان لێک گرێ درا. هیچ خەبەرێکتان لە بنەماڵەکانتان هەیە؟ بەڵێ من هەمە. ئاندۆنیس گوتی. ڕاوچی ماسی خاوەن قایەغەکە بنەماڵەکەمی هێدی هێدی پەڕاندبۆوە ئەو بەری. بە خۆشییەوە ئەوان وەزعیان باشە. لەو نێوەدا ڤاسیلیش سەری بەردابۆوە و بە ئەسپایی گوتی. من هیچ خەبەرێکم لێیان نییە. یەکێک لە پانۆرمۆرا هاتبوو بۆ ساری قامیش و بەردەوام دەیگوت شارەکەمان تەواو بوو، وێران کرا، ئیتر شارێک بەو ناوە نەماوە. هیچ بەرسیوێکی ڕوون و ئاشکرای بە پرسیارەکانی من نەدایەوە کە تەواوێک ئازاریان دەدام. من دڵنیام کە خەبەری خۆشی سەبارەت بە کەسوکاری من پێ نەبوو، بۆیە بەردەوام خۆی لێ نەدەدا و تەنیا وەڵامی عامیانەی دەدامەوە. هەر ئەوەندەی بە من گوت کە گشت یۆنانییەکان لەو شارە ڕۆیشتوون، هیوادارم کە بنەماڵەکەی منیش ڕەگەڵ کۆڕەوەکە کەوتبن. تابووری کرێکاری ئۆردوویەکی نیزامی بۆ لە نێوبردنی ئێمە بوو. بیر لەوە بکەنەوە کە مرۆڤیان چۆن بە زیندوویی لە نێو کوورەی ئاگر داوێشت. ئەو تورکانە بەو چەشنە هەڵسوکەوتیان لەگەڵ ئێمە کرد. ئەوان بە هیچ شێوەیەکی تر نەیاندەتوانی لە نێومان بەرن. هەزاران شێوازی تریان تاقی کردبۆوە. شاری ئەزمیر و پانۆرمۆیان سووتاند. باژێڕی کیدۆنایا و لائۆدیکیان وێران کرد. دێنێسلی بە تەواوی لەسەر نەخشە ڕەش کرایەوە. ئاسیای بچووک بۆ ئێمە تەواو بوو وجوودی نەما. سروشتێک کە ئەوان دەتوانن هەموو شتێک وێران بکەن، خاپووری بکەن، بەڵام چ لە مێژوو و شارستانیەتمان دەکەن کە لەو ناوچەدا گوڵی کردووە. ئەوانە ناتوانن ئێمەی یۆنانی چەشنی ئەرمەنیەکان لە یەک ڕۆژدا لە نێو بەرن. ئێمەش وەک ئێوەی کوردین، خاوەن پنچک لەو خاکەداین و تورکەکانمان پێ بێگانەن کە لە لاوە ڕاهاتوون و لێرە نیشتەجێ بوونە. هەرچەندە ناچارمان بکەن شوێنی ژیانمان داگیر بکەن، ئاوارەمان بکەن، خاوەنی ڕەسەنی ئەو هەرێمە هەر ئێمەین. دەبێ ئەوە قبوڵ بکەین کە تورکەکان لەمەڕ ئامانجەکانیان پێداگرن و گەرەکیانە بەرەبەرە کەسمان لەو وڵاتە نەهێڵن. بۆ وێنە چاو لە سوپاکەیان بکەن. ئێمە دە ساڵ ڕادەگرین. لە کوێ شتی ئاوا هەیە؟ ئێ بەلایانەوە سروشتیە ئاخر خەرجیەکمان لەسەر شانی ئەوان نییە و تەنیا لەتە سەمونێکیان دەدەنێ و ئەوە دوایین خەرجیمانە. بەدبەختیەکەی ئەوەیە کە ئێمە بەو حاڵەش خاتری ئەو خوێڕی و لە برسا مردووانە دەگرین. لە ساریقامیش دنیایەک کارمان لە ساڵێکدا کرد. مەبەستم ئەو ماوەیەی سەرباز بووین. تەواوی بیناکانی ئۆردوی عەسکەری بە دەستی ئێمەوە دروست کران. بە واتایەک بە دەستی خۆمان زیندانمان بۆ خۆمان دروست کرد. لە نێو شار هەرچی لە دەستمان هات کردمان. لە خانوو و ڕێگە ڕابگرە تا دەگاتە چەندین کیلۆمەتر ڕێگەی ئاسن. هەر هەمووی بە دەستەکانی ئێمەی سەربازی دیل دروست کران. تەنیا یەک کار مابوو بیکەین ئەویش هەڵکەندنی گۆڕێک بوو بۆ خۆمان و بەس. ڕۆژێکیان دەستەیەکی 15 کەسیان جیا کردەوە گشتیان یۆنانی بوون، ئێمەش لەنێو ئەواندا بووین. ئاندۆنیس و من دەستووریان پێداین کە چاوەدێری سەرتاسەری ڕێگەی ساری قامیش تا ئەرزەڕۆم و خۆراسان بکەین. ئەوە مانای چی بوو؟ واتە تەواوی ئەو ڕێگەیە بپێوین و گشت ئەو مەودایە بە پێیان بڕۆین و هاوکات کاری سەختی ڕۆژانەش بە ئەنجام بگەیەنین. بە هەر حاڵ وەڕێ کەوتین. ئەو 15 کەسەی هەڵبژێردراین لە ڕاستیدا باشترین وەستاکارانی نێو پێگە نیزامییەکە بووین. 15 تورکی چەکداریشمان ڕەگەڵ کەوتن. بەو مانایە کە بۆ هەر یەک لە ئێمە چاودێرێکیان دانابوو. بەڵێ، بەرەو بێگاری وەڕێ کەوتین. بە درێژایی ڕێگا ئاسن پیادەڕۆییمان کرد و ئەو شوێنانەی وێران بووبوو دەبوایە دووبارە دروستیان بکەینەوە بە تایبەتی ئەو جێگەیانەی دارەکانیان بە تەواوی لەناو چووبوو، ئاسنەکانیان ڕزیو و خوار ببوو. بە واتایەک پتر دەبوایە لە جێگەی ساغ گەڕاوەی. خەڵکی لێقەوماو لەبەر زستانی سەخت ناچار بوو دارەکان بدزێ و بۆ سۆبە و ماڵەوە و ئاسنەکانیشیان دەکردە کاریتەی تەوێڵە و ماڵەکانیان هەژارییەکی تەواو بەسەر خەڵکدا حاکم بوو. بۆ ئەوەی هەر شوێنێک چاک بکەینەوە پێویستمان بە دە 15 دار هەبوو. دەبوایە سەرەتا ئاسنەکان لابەرین، خیز ڕووکەین، لە نێو خیزدا داری تازە دامەزرێنین و لەسەر ئەوانیش ئاسنەکان قایم بکەین. چوار مانگی گرت تا توانیمان 40 کیلۆمەتر ساز بکەینەوە. دەستەکانمان پڕ لە برین بوون، نەماندەزانی چییان لەگەڵ بکەین. کوڕێکی گەنج 17 ساڵ دەبوو نەدەبوو لە کاتێکدا دنیا بەستبووی، ئەو بە دەستی ڕووت ڕوو بووبووە ئاسنێک، دەستی پێوە نووسابوو، بەستبووی و لێ نەدەبۆوە. ناچار بووین بە هەڵمی زارمان بە نۆرە ئەو شوێنەی ئاسنەکە گەرم دابێنین. پاش زەحمەتێکی زۆر دەستی کوڕەمان لێ کردەوە، بەڵام پارچەیەک لە پێستی دەستی بە ئاسنەکەوە مایەوە. بۆ خەوتنمان بە هەردوو کەس شتێکی وەها چادریان دابووینێ، ئەوەش تەنیا بەشی یەک کەسی دەکرد. تا نێو قەدمان لە نێو ئەو بۆرە چادرە و قاچەکانیشمان بە دەرەوە بوون. بە درێژایی ڕۆژ ئەوەندە ماندوو دەبووین، کاتێک دەخەوتین ئاگامان لە دنیا دەبڕا. زۆر شەو بەو ئاواتەوە دەخەوتم کە قەت وەخەبەر نەیەمەوە. بە زەبری شەق تێهەڵدان و جنێوفرۆشیی چاودێرەکان، بەیانی شەوی دەما و وەخەبەریان دەهێناین. هەموو بەیانییەک دەمگوت ئەو جارەش دوعام نەیگرت. بە مانگ وەک مێروولە لە ڕێگەمان دەپێوا. چۆن توانیمان بەو هەموو برسێتییە خۆڕاگر بین، بەڕاستی جێگەی پرسیارە. بە بڕوێشی ئەسپێلێدراو و نانی ڕەق وەک بەرد دەژیاین. لەبەر دژوێنی بێ زمان لە خۆمان دەکرد. پاسەوانەکان ئیزنیان پێ نەدەداین تخوونی ئاو بکەوین. دەیانگوت ئاوتان بۆ چییە؟ ئێوە هەردەم گڵاو بوونە و بە گڵاویش بمێننەوە. دەبێ لە ناو پیسایی خۆتاندا بخنکێن. وا دیارە خراپیان عاملاندوون. بە ئێمەیان دەگوت کە تەنیا مسوڵمانەکان خاوێنن، چونکە لە ڕۆژدا پێنج جار بەر لە نوێژکردن دەستنوێژ هەڵدەگرن. هەتەران و پەتەرانی لەو چەشنەیان زۆر پێ دەگوتین. ئایینێک چۆن دەتوانێ خاوەن ئەو هەموو ڕق و کینەیە بێ؟ حەوت مانگ و 12 ڕۆژ، واتە 222 ڕۆژ بەردەوام ڕێگەمان پێوا، کارمان کرد و برسێتیمان چێشت. 20 ڕۆژی دوایی تورکەکان بە تەنیا جێیان دەهێشتین و دەچوونە گوندێک بۆی ئازوقەی خۆیان دابین بکەن. هەڵبەت کاری دیکەشیان هەبوو. ئێستەش نازانم چۆن باوڕیان بە ئێمە کرد. ئەوان دڵنیا بوون کە ئێمە ناتوانین ڕابکەین. هاتبووینە ناو دۆڵێکی ئێجگار قووڵ، ڕێگەی ئاسن بەوێدا دەڕۆیشت. ئەگەر گەرەکمان بوایە ڕابکەین تەنیا دوو ڕێگەمان لەبەر بوو، یەکیان ئەوە بوو بە نێو دێدا بڕۆین کە ئەوانیش لەوێ بوون، دووەم ئەوەی کە بگەڕێینەوە ساری قامیش، بەڵام داخەکەم بە کام هێز و تواناوە؟ پاشان کام زیندانی بە پێی خۆی دەگەڕێتەوە نێو زیندان؟ لە نێو دۆڵەکەدا ئەوەندە کاریان بە سەرمانەوە نەبوو، هەر دووسێ ڕۆژ جارێک بە سواری ئەسپ دەهاتن و چەند لەتێکیان سەموونی وشک بۆ فڕێ دەداین. وا دیار بوو لەوێ دەمیان شیرین کرابوو، ناخۆشیان لێ نەدەگوزەرا. ئەو ماوەیە یەک دوو کەس لە هاوڕێیانمان تووشی نەخۆشی کەوتوویی هاتبوون، نە دەرمان، نە ئاو، نە خواردەمەنی، هیچ شتێک لە گۆڕێدا نەبوو. داوامان لە تورکەکان کرد کە دەرمانمان بۆ بێنن، یا هەر نەبێ تۆزێک ئازووقەیەک تاکوو هێزێکیان وەبەر بێتەوە. بەڵام تەنیا مستێکیان نۆک بۆ هێناین، ئەوەشمان لە نێو تەنەکەیەکی ژەنگاوی کرد و چەند سەعاتێک کوڵاندمان. هەرچەند دیسانیش وەک ساچمە ڕەق بوون، بەڵام باش بوو کە کاری خۆیان کرد. دانەوێڵەکەمان دایە نەخۆشەکان و خۆشمان شۆرباوەکەمان خوارد. لە نێو بەشە شۆرباوی مندا دەنکێکی نۆک تێدا بوو، وەبیرمە کە تێر تێر ئەو دنکە نۆکەم جوی، تەنیا بۆوەی هەست بە ئیحساسی جوین بکەم. جارێکی تر بە هەڵکەوت تودرکمان دۆزیەوە، ئەویش زۆر ڕامان کرد کە هەر هەمووی لێکەینەوە، بەڵام عەسکەرێک کە شارەزایی لەبارەی گژوگیاوە هەبوو پێشی پێگرتین، گەڕاینەوە. تەنیا یەک کەسمان توانیبووی هێندێک لەو توودڕکانە لە زاری ئاخنێ. هەرچەند خێرا فڕێیدا، بەو حاڵەش چەند ڕۆژێک بە دەست ژانە سەرێکی توندەوە ناڵاندی. چڕ و چاوی هەڵمسا و نێو زاری دەسووتایەوە. ئەگەر ئەوەی جاوی بووی قووتی دابایە بێشک دەمرد. ئەو توودڕکانە گشتیان ژاراوی بوون و ئێمەش نەماندەزانی. ڕۆژێک هەستم کرد لەوە زیاتر تاقەت ناهێنم و لەگەڵ ئاندۆنی کەوتمە ڕاوێژکردن. ئاندۆنی، لەوە زیاتر ناتوانم. دەزانم ئیتر تێدا دەچم. یا دەبێ لێرە بمرم یا لە ڕێگەی ڕزگاریمدا سەر بنێمەوە. ڕاستەکەت دەوێ، دەخوازم بڵێم کە هیچ جیاوازیەک لەو نێوەدا نابینم. بۆیە گەرەکمە تێی تەقێنم. لانی کەم ئەو کات هەست دەکەم ڕزگاریم هاتووە. هەرچەند دەزانم لە پشتەوە ڕا لێم دەدەن، تۆ دەڵێی چی؟ من هیچ ناڵێم. بڕیارمان دا لە یەکەم فرسەت ڕاکەین. هەنگاوی یەکەم دانی بڕیارەکەمان بوو. داخەکەم فرسەت وەگیر نەدەکەوت. هەروا بەردەوام ڕێگەمان دەپێوا و هێڵی قەتارمان مەرەمەت دەکرد و تا دەگەیشتینە نێزیک کوێرەدێیەکی چەند ماڵی. لێرە دەبوایە ئێزگەی قەتارمان دروست کردبا. دوای چەند مانگ لێرە توانیم ڕدێنم تاشم و خۆم و جلەکانم بشۆم. لە جیاتی تیغ و گوێزان لەتە شووشەیەکم دەست دایە. هەرچەند خۆم بە برینان حەیات لێ بڕی، بەڵام هەستم بە ئینسان بوونەوەی خۆم کرد. وردە وردە دەمانتوانی لەگەڵ خەڵکی ئاواییەکە قسە بکەین. ئەوەیان بووە هۆی پەژیوان بوونەوەی ئاندۆنی. جار و بار پێی دەگوتم کە خۆڕاگر بە و هێندە ناکێشی ئازارەکانمان کۆتایی پێ دێ و زۆر بابەتی تر. خەریک بوو منیش تووشی دوودڵی بکا، بەڵام چوون هیچ باوەڕێکم بە تورکان نەبوو، دڵنیا بووم کە قەت دەستمان لەسەر هەڵناگرن، خۆم ڕاگرت. ئاخر ئەوان ئێمەیان تەنیا وەک کرێکاری ڕێگەی قەتار تا ڕۆژی مردن ڕادەگرت و دەبوایە لە نێوچوونی خۆمان بە چاوی خۆمان ببینین. ڕۆژ بە ڕۆژ زیاتر بەرەو قووڵایی پاڵیان پێوە دەناین. کام خزمەتی سەربازی؟ هەمووی قسەی خۆڕایی بوو. ئێمە کۆیلەی تورکان بووین. برالە، بۆ من هیچ شتێک نەگۆڕاوە، بە ئاندۆنیم گوت. یەکەم فرسەتم بۆ هەڵکەوێ فیرار دەکەم. تۆ خەریکی بێگاری خۆت بە، من گەرەکم نییە وەباڵی تۆ بە ملمەوە بێ. هەر بڕیارێک بدەی لە نێو دڵمدا جێگەی خۆت پاراستووە. ڤاسیلی کاکی خۆم، منیش گەرەکمە هەڵێم، بەڵام شتێک منی تۆقاندووە. ئەو سەگە هار و برسیانە کە وەسەرم دەگەڕێن و جەستەم لەت و پەت دەکەن. ئێ، لێرەش جەستەمان ڕۆژ بە ڕۆژ پارچە پارچە دەبێ. وڵامم دایەوە و ئەوەشم دەزانی کە بە دڵ حەزی لێیە لەگەڵم بێ. بێگاریەکەمان لە گوندەکە تەواو بوو، ئەوێمان بۆ خۆی پشوودانێک بوو. درێژەمان بە ڕێگاکەمان دا و بەردەوام بیرمان بە لای ئازادیەوە بوو. منیش هەر لەسەر ئەو باوڕە بووم، بەڵام زۆر دەترسام. ڕۆژێکیان بە ڕاستی هەستم بە دڵسۆزی و برا گەورەیی ڤاسیلیش کرد. ڕاست ئەو کاتە بوو کە خەریکی کارکردن بووم، کەمەرم وەژان کەوتبوو. تۆزێک ڕاست بوومەوە و هەناسەیەکم هەڵکیشا و دەستم لەبەر چۆکان وەرێنا. تورکێکی پاسەوان لێم نزیک بۆوە و بە هەموو هێزیەوە قۆنداغە تفەنگێکی لە پشتم ڕاکیشا. نرکەم لێ هات و هەناسەم بڕا. نیوە گیان کەوتمە سەر عەرز. ڤاسیلیش بە هاوارمەوە هات. تورکەکە هەرای لێ کرد بگەڕێوە سەر کاری خۆت، بەڵام ڤاسیلیش وەک ئەوەی دەنگی تورکەکەی نەبیستبێ بۆ لام هات. کابرا تفەنگەکەی سوار کرد و بە هەڕەشە پێی گوت، ئەگەر نەگەڕێیەوە دواوە دەتکوژم. ڤاسیلیش قەڵافەتی خۆی ڕاست کردەوە و بە قەرا عاسمان بەرز بۆوە و بە دەنگێکی پیاوانە گۆڕاندی، فەرموو، لەسەر چی ڕاوەستاوی؟ لێم دە! گەرەکتە یەکێک بکوژی ها فەرموو من بکوژە! تا تورکەکە وەسەرخۆ هاتەوە، یەک لە سەرپاسەوانەکان کەوتە ناو کێشەکە و پێی وابوو من لە خوارووتر کوژراوم. هەر بۆیەش هەرای کرد. بۆ ئیمڕۆ کوژراوێک بەسە! عەسکەرە تورکەکەی دوور خستەوە. ئەوەی ڤاسیلیش کردی تەنیا دایک بۆ کوڕی دەیکا. لەو ڕۆژەوە ترس لە دڵمدا ئاسەواری نەما و بە ڤاسیلیم گوت هەرچی دەکەی لەگەڵتم. ئەوەت بە من نەگوتبوو، گوتت کە ئەو ڕۆژە هەموو شتێکت سوور و خوێناوی دەبینی و دنیات لەبەر چاو تاریک بووبوو. بەڕاستی ئەو ڕۆژە ئاسمان بە تەواوی ڕەنگی سووری تاسە و غەریبی پۆشیبوو. وەختێک سەرت هەڵدەهێنا و چاوت لە ئاسمان دەکرد، گشت کەسوکارت دەهاتنە بەرچاو. ئەو ڕۆژە لە نێو سوورایی ئاسماندا تەنیا پشتی ئاندۆنیم دوای ئەو لێدانە قورسە بینی. ئاندۆنیس بەردەوام لەبەر خۆیەوە دەیگوت، خوێن، خوێن بەری ئاسمانی گرتووە. ئەو شەوە ئاندۆنیم لە نێو ئامێزی خۆمدا لاواندەوە. بێ چارەیە دەلەرزی و دەتگوت نۆبەتەی لێیە. دەگریا و داوای کەسوکاری خۆی دەکرد. بە باوەشمەوە توند دەمگوشی. مەبادا لە دەستم ڕابکا، دەترسام بمرێ. لەبەری دەپاڕامەوە و خۆڕاگر بێ. بەڵێنم پێدا کە ڕزگاریمان مسۆگەرە. باسی خۆشەویستەکەیم بۆ دەکرد کە چەندەی خۆشدەوێ و چاوەڕوانی گەڕانەوەیەتی تاکوو ژیانێکی بەختەوەرانە پێک بێنن. بە باوەشمەوە توند توند دەمگوشی، بە جۆرێک کە خەریک بوو بیتەقێنم. کاتێک تۆزێک هێور بۆوە، منیش تاوێک لە چادر چوومە دەرێ. لە سەر بەردێک دانیشتم. خامۆشی گۆڕستان بوو. نەدەگریام، بەڵام فرمێسکم لە خۆڕا دەهاتنە خوار. خەریک بوو ڕۆژ بێتەوە، هەستامە سەر پێ و بە بێدەنگی ڕووم لە چیا کرد. لە ڕاستیدا بۆرە تاقیکردنەوەیەکی فیرار بوو. کوێرە ڕێیەک، ڕێگەیەکی تری جیا لە ڕێگەی قەتارم بینی کە دەکرا بەوێدا بڕۆین. پەحا! لەبەر خۆمەوە گوتم. ڤاسیلی شێت بووە و سەرابی بەرچاو کەوتووە. چاوەکانم قوچاند و کردەوە. کوێرە ڕێ هەروا لە جێگەی خۆی بوو. بە واتایەک ئەگەر پێ ڕاگەیشتباین ئەو کوێرە ڕێیە بگرینە بەر و بگەینە چیای ئەوبەری، تازە شوێنە ونکەمان کردبوو. بە هەناسە بڕکەوە گەڕامەوە چادرەکەم. بە خۆشیەوە کەس بە سووکە فیراری منی نەزانی. ئاندۆنیس هەروا لە خەودا بوو. گەرەکم بوو لە خەوی هەستێنم، پێی بڵێم ڕزگاریمان مسۆگەرە، بەڵام بەزەییم پێدا هات. بەهەرحاڵ پاش فەترەیەکی تر بە جنێوەکانی عەسکەری تورک وەخەبەر دەهات. بەڕاستی هەر کە پاسەوانەکان هەرایان لێ کردین بچینە سەر کار، ئاندۆنیس چاوەکانی هەڵێنا. ئێشم هەیە، پێی گوتم و دووبارە خۆی تێ خزاندەوە. ڕزگاری، دوو ڕۆژ دەرباز بوو و ڕەوشی ئاندۆنی هەروا خراپ بوو. بە لەسەردانانی گژوگیای جووتراو و هەڵمیسین خەریکی دەرمانکردنی بووم، بەڵام هیچ خێری نەدایەوە. لە خوێن ڕێژی ناو هەناوی نیگەران بوو. ڕۆژی چوارەم وەزعی باشتر بۆوە و دەیتوانی تفی ناو زاری قووت بداتەوە. چۆنی کوڕی باش؟ پێم گوت. برالە زۆر نەماوە ڕاکەین، دەزانی چاوەڕوانی مانگی 14 شەوی بووم. لە بەیانییەوە بە ئاندۆنیم گوتبوو کە شەوێ تێی دەتەقێنین و هەرچی دەبێ با ببێ. دەبوایە چاوەڕوانی خەوتنی ئەوانی تر بکەین. کاتێک گوێمان لە پرخەی خەویان بوو، لەگەڵ ئاندۆنی یەکترمان لە باوەش کرد و هەر کام ئاواتی ڕزگاری بۆ ئەوەی تر خواست و پێکەوە وەڕێ کەوتین. بە وشیاری و بێدەنگی خۆمان گەیاندە چیای ئەوبەر و کوێرە ڕێگەی گۆڕینمان گرتە بەر. ماهی تابان هێزم پێ ببەخشە با بڕۆم، خێرا و خێراتر، زەمان بەرتەسکە. هەرچەند وەخت جارێک ئاوڕێکمان دەدایەوە دواوە، ئێستا دەمانگوت قبووڵی مەرگ و ئیرادەیە. ڕۆیشتین و ڕۆیشتین، شان بە شانی هەڤدوو، ڕۆژ بۆوە. شەو داهات، دووبارە ڕۆژ بۆوە، جارێ هەر وا بە ئازادییەوە بە ڕێگەوە بووین. لاقەکانمان هێزیان لێ بڕابوو، چاوەکانمان دەسووتانەوە. لە بەرامبەر ئەشکەوتێک ئەژنۆمان دادا، چووینە ژوورێ و خەومان لێ کەوت. خەوێکی ترسناک بوو. دەنگی هەنگاو و حیلەی ئەسپان هات و ئیتر ئەوەیان خەون نەبوو. قەناعەتمان هێنا کە شوێنەکەمان دۆزراوەتەوە. هێندێک زیاتر چووینە قووڵایی ئەشکەوتەوە. کەسانێک لە بەردەم زارچی ئەشکەوت وێستان. نەک هەر گەرەکیان نەبوو بڕۆن، بەڵکو خەریکی شایی و لۆغان بوون. دەرکەوت کە ئەوانە بە دوای ئێمەوە نین. کەس نەیزانی ئەوانە چ کارەن. ڕەنگە وەرزێڕ، شوان یان عەسکەر بووبن. گۆرانیان دەگوت و گۆشتیان دەبرژاند. گۆرانییەکان خۆش بوون، بەڵام بۆنی گۆشتی برژاو ئازاری دەداین. لیکاومان بە لێواندا دەهاتە خوار. وەختێک بەزم و شایی ئەوانە تەواو بوو، ئێمەش وەک شەیتانۆکە لەو کونە هاتینە دەر. بەدوای پاشماوەی گۆشتدا گەڕاین. بەداخەوە تەنیا چەند پەتاتەی لاسووتاویان لە نێو مشتیدا جێهێشتبوو، ئەوانمان خوارد. دوای چوار پێنج شەو چرای ڕووناکی ڕێگەمان مانگ بوو. ڕۆژانە کەمتر وەڕێ دەکەوتین. لەبەر باری ئەمنییەوە پتر بە شەو ڕێگەمان دەپێوا. لە پڕێکا چاومان بە چیای ئارارات لە قۆڵی چەپمان کەوت. ئەوە بەو مانایە بوو کە ئەگەر خێراتر ڕێگەمان بڕیبا، بە زوویی دەگەیشتینە سنووری ئێران. وەبیرم هاتەوە کە لە وێستگەی قەتاری ساریقامیش نەخشەیەکی گەورە کە پێم وایە نیزامی بوو، بە دیوار هەڵواسرابوو. لەو نەخشەیەدا نیشانی دابوو کە دوای ساریقامیش بەرەو خوارتر ئێغدیر هەڵکەوتووە و لە لای عروسیاتیش ئارارات و ئێران و شاری بایەزید جێیان گرتووە. لە سەرەوەی نەخشەکەش چاوم بە گۆڵی وان کەوت. هەر بەو حیسابە دڵنیا بووم کە دەگەینە ئێران. ئێمە دەمانزانی کە لە سەر سنوورەکان هێزی نیزامی فرە جێگیر کراوە و چاوەدێری پتر دەبێ. ئاندۆنیس گەرەکی نەبوو دەرباز بین. منیش ڕێگە چارەم تەنیا لەوێدا دەدیت. بەهەرحاڵ جیاوازی بۆچوونمان هەبوو. ئەوەی باش بوو کە گشت کاتێک بەر لەوەی کێشەکانمان بتەقنەوە، یا من یا ئاندۆنی دەمانگوت جارێ با بڕۆین، هەر کە گەیشتینە ئەوێ چارەیەکی بۆ دەدۆزینەوە. بەو شێوەیە دووبارە ڕێگەمان گرتەوە بەر. تورک و زەمەن ڕاویان دەکردین. گرمەی هەور و تۆفان دەستی پێکرد. هەورە تریشقە عەرزیان ماچ دەکرد و سێڵاو لە چیا ڕا دەگەڕا خوارێ. نەماندەزانی لە کوێ خۆمان بشارینەوە. ناچار پەنامان بۆ پیرەدارێک برد و لە نێو هەناوی ئەودا جێی خۆمان کردەوە. ئەگەر ئەو دارە ئاگری تێبەر ببایە، ئێمەش لەگەڵی دەبووینە خەڵووز. کاتێ کۆتایی بەو گۆپاڵ بارانە هات، ئەوسا ئێمەش هاتینە دەر و ڕێگەمان گرتەوە بەر. هەستمان بە بار قورسایی خۆمان دەکرد. جل و بەرگمان سەرتاپا تەڕ. سەرما کاریگەری کرد بۆ سەر مۆخی ئێسقانەکانمان و لەبەر قوڕ و زەلەق نەدەکرا پێ بەرز کەینەوە. تا ئەژنۆمان لە قوڕەشێل ڕۆچووین. قاچەکانمان لە ئاسنیش بوایە دەبوایە بتوێنەوە. بەو حاڵەش کەسمان گوێی بەو ئێش و ئازارانە نەدەدا و تەنیا لە فکری ئەوەدا بووین هەرچی خێراتر بگەینە شوێنێک. هەر جارێک کە هەستمان بە بێهێزی خۆمان دەکرد، بە دەنگی بەرز دەمانگۆڕاند، دەگەینێ! تۆزێکی تر دەگەینێ! ڕزگاریمان هات! هاتین! شێوەی مردووانمان دەدا. نە برسیمان بوو، نە تێنوێتی کاری لێ دەکردین. نە ئێشمان هەبوو، نە خەومان دەهات. بەردەوام دەڕۆیشتین و دەڕۆیشتین. لە پڕێکا دەنگێکی پڕ مەترسی هات. ئاندۆنی گوێی بە عەرزەوە نا و هەڕەشەکە وەڕاست گەڕا. ئەسپەکان دەهاتن و نزیک دەبوونەوە. ڕاکە ڤاسیلی، ڕاکە! ئاندۆنیس هەرای کرد. ئاخر ڕابکەینە کوێ و چۆن ڕابکەین؟ ئاندۆنیم لە بەرچاوان ون بوو. تەنیا گوێم لە هاواری ئەو بوو کە کەوتبووە کەنداڵێک. منیش داخزامە خوارەوە. دەنگی لەوێ ڕا دەهات. بە کوێرە ڕێی ژوور سەرم دا، ئەسپەکان دەرباز بوون. ئەگەر ئاندۆنی نەکەوتایە نێو کەنداڵ، ئێمە تێدا دەچووین. یا دەستگیر دەکراین، یا لانی کەم کەسانێک ئێمەیان دیبوو. بۆوەی درۆم نەکردبێ، لێم ڕوون نەبۆوە کە ئەو سوارانە نیزامی بوون یان نا. ئاندۆنیس بە لچی دارێکەوە چەشنی جلی هەڵخراو ئاوێزان ببوو. ویستم ڕایکێشمە خوارێ بەڵام هەر کە دەستم گەیاندێ هاواری لێ هەستا. لەشی شۆڕ بۆوە و پڕ لە دڕوو بوو. ئەو دڕوانە کە ئێوە بەو گشت زەحمەتە دەرتان هێنان هەرچۆنێک بوو ڕێگەمان گرتەوە بەر. لەبەر ژان و ئازار دەگریاین، بەڵام ڕاوەستانمان بۆ نەبوو تا گەیشتینە قەراخ چۆم. یا دەبوایە خۆی تێ هاوێین و بە مەلە بپەڕینەوە، یا پایانی ڕێپێوانمان بوو. هەڵبەت مەرگ و پایانی ڕێگە دەیانتوانی لە نێو ئاوی خوڕین و قووڵی ڕووباریشدا میوانمان بوایە. یا بە دەست خەڵکی ئەو بەرە و سەگەکانیان کۆتایی بە ژیانمان هاتبا، وەختێک دەستی یەکترمان گوشی، بەوەندە هێزەی لەبەرماندا مابوو، چاوێکمان لە یەکتر کرد و پەیمانی مەرگ و ژینی دووبارەمان لەگەڵ یەکتر نوێ کردەوە کە لە کاتی فیراردا بوومان. بڕیارمان دا خۆ تێهاوێین و بۆ هەر کوێ دەچین گرینگ نییە. لە قەدیمەوە گوتوویانە کە پیاو کە تەڕ بوو، تازە نابێ لە باران بترسێ. ئێمە کە لەو وەزعەدا بووین، بۆچی دەبوایە نیگەران بین؟ تەنیا ئەوەندەمان دەزانی کە هەر یەکمان بۆ ئەوەی تر پشت و پەنایە و یارمەتی هەڤدوو دەدەین. بە هەر حاڵ خۆمان تێهاوێشت. ئاو بە شیددەتێکی زۆر بەرەو خوار ڕایدەکێشاین. خوڕینی ئاو خەریک بوو وەک فەرخەمراوی بمانبا. ئاوێکی زۆرمان قووت دا. لە یەکتر ون بووین. من پێم وابوو کە ئاندۆنی خنکا و ئێستێ نۆرەی من دێ. لە پڕێکا گوێم لە هاواری ئاندۆنی بوو کە دەیگوت، ڤاسیلی! بەرەو سەرێ مەلە بکە! ڕاست بڕۆ بۆ ئەو بەری! تۆزێکی تر، هێندەی نەماوە! نازانم چی قەوما. تێنەگەییم چ هەستێ قەناعەتی بە ئاوی چۆم هێنا کە ئێمەی گەیاندە ئەو بەر. هەردووکمان بۆ سەرکەوتنێکی بچووکتریش دەگریاین و پێدەکەنین. باشە ژیان چییە؟ وەجبەیەک لە سەرکەوتنی بچووک دێن و دەڕۆن، تا ئەو کاتەی ئەوانیش کۆتاییان پێ دێ، ئاندۆنی، ڕاستم پێ بڵێ، لە قەراخ چۆم، ئێمە دەگریاین یا پێدەکەنین؟ بڵێم چی؟ ئەوەندەی دەزانم کە ڕوخسارمان تەڕ ببوو. لەبەر زۆر ڕۆیشتنی پڕ ترس، هیچ هێزێکمان لەبەردا نەمابوو. لەشمان بریندار بوو، بەو حاڵەش دەبوایە لەگەڵ ڕەوتی ئاوی چۆم بەربەرەکانێ بکەین. لەسەر یەک تەنیا پینە و پەڕۆیەکمان لێ مابووەوە. دوای پەڕینەوەمان خۆمان گەیاندە مەزراکانی ئەو بەری چۆم و لەوێ خۆمان حەشار دا. ڕووناکییەک وەدیار کەوت، ئەوەندە دڵمان خۆش بوو وامان دەزانی بانگمان دەکا. بڕیارمان دا لێی نزیک بکەوینەوە، یا ئەوەتە یارمەتیمان دەدەن یان دەماندەنەوە دەست دوژمن. لە نێو خانوویەکی دوور لە ئاوایی خۆمان بینییەوە. سەرەتا پێمان وابوو ماڵە. کاتێک لێی چووینە پێش، دیتمان هۆڵێکی گەورەیە و پڕ لە مەڕ و بزنە. هۆڵە مەڕی ئێوە بوو. واتە ئەو شوێنەی ئێمەتان لێ دۆزییەوە. گەرمای خوری و لەشی مەڕەکان بە چەشنێک ئێمەی ڕاکێشا ژوورەوە، دەتگوت دوعامان لێ کراوە. لە کونجێکدا ڕاکشاین. حەیوانەکان ئێمەیان گەرم داهێنا و خەومان لێ کەوت. نازانم خەومان لێ کەوت یا بێ هۆش بووین. لە بیرم نییە چەند سەعات لەو شوێنە چاومان لەسەر یەک دانا. ئاگامان لەوەش نەبوو ئاخۆ حەیوانەکان چۆن وە سەرمان دەکەون. تەنیا شتێکی لە بیرمە ئەو کاتە بوو کە دەنگی ژنان هات. ئاندۆنیس لە فکری ئەوەدا بوو کە بڕۆین، بەڵام بۆ کوێ؟ هیچ جێگەیەکمان شک نەدەبرد. باقی بەسەرهاتەکە خۆتان باشتر دەیزانن، چونکە پێکەوە ژیاین. ڤاسیلیس سەری خۆی بەردایەوە و دڵۆپە فرمێسکێک بە گۆنایدا هاتە خوار و لەبەر خۆیەوە بە هێمنی گوتی، سوپاس، سوپاس بۆ ئێوە. شایانی نییە، باوکم گوتی، پێویست بە سوپاسکردن ناکا، ئێمە ئەوەمان کرد کە دەبوایە بیکەین. ئێستا نۆرەی ئەوەیە کە بزانین ڕەوشی بنەماڵەکانتان چۆنە. هەڵبەت دەزانن کە بارودۆخەکە بەرەو خراپتر چووە. تەقە و گرمەی نێوە نێوە بەردەوام لە دەڤەرەکەمان دەبیسرێ و گەڕان و پشکنین لە هەموو جێگەیەک بەڕێوە دەچێ. هێشتا نازانین ئەو تەقە و گرمەی کە ئەغڵەب ڕۆژان گوێمان لێ دەبێ بۆ چییە و لەبەر چییە. بە باوڕی من دەبێ لێرەوە بە شاراوەیی ماوەیەکی تریش بمێنینەوە. سەبارەت بە بارگرانی بوون و شتی لەو بابەتە، باشترە ئەو فکرانە لە مێشکتان بەرنە دەر. ئاخر کاتێک لە نێو دڵمدا جێتان بۆتەوە، لە نێو ماڵەکەشمدا جێتان دەبێتەوە. ئێرە ماڵی خۆتانە. ئێوە سەرباری کەس نین، ئێوەش وەک کوڕەکانی خۆمن، ئێمەش وەک ئێوە قاچاغین، ڕووحەکانمان بێ قەرارن، زمانەکانمان قسەی پێ دەکەین، گۆرانی و لاوکەکانمان دەیڵێینەوە و داوای وڵاتی خۆشمان دەکەین. تا ئەو ڕووحە کوردییە زیندوو بێ، بۆ ئەو نیشتیمانە خەبات دەکەم. پاشان جڵەو دەدەمە دەست حەسەن و مناڵەکانی حەسەن. تا ڕۆژێک دادێ و سەردەکەوین. سەرکەوتنی نیشتیمان شتێکی ئەوەندە بچووکی ژیانی ڕۆژانەمان نییە کە تۆ باست لێوە کرد ئاندۆنی. بگرە بە ئامانج گەیشتنێکی یەکجارییە و باڵ و بە گەلێکی ڕاونراو دەدا. چیای ئارارات بوڕکانییە، ئەگەر تۆزێکی تر زەختی لێ بکەین دەتەقێتەوە. ئاگر و تینی ئەو بوڕکانە گشت وڵاتی دادەگرێ. خەڵک لەوە زیاتر تاقەتی ئەو زوڵم و خەفەتە ناهێنێ. ناخوازێ لەوە زیاتر چاوی بە فیڕۆچوونی خوێنی هاونیشتیمانان بکەوێ. ئەوەی بزانە کە ئازار و ناحەقی ناتوانن تەمەن درێژ بن. هەموو شتێک چاک دەبێ کوڕەکانم، ئەوەی پێتان دەڵێم لە بیرتان نەچێ. ژانی تاسە و دووری. ئاندۆنیس و ڤاسیلیس بووبوونە ئەندامانی بنەماڵەکەمان. وەیسە وەزعی باشتر ببوو دەیتوانی بڕوا. هەردووکیان لە کاروباری مەزرادا یارمەتیان دەداین. شەوێک چەند کەسێک لە دەوری ئاگردان کۆببووینەوە، وەک هەمیشە لەگەڵ گڕی ئاگر باسەکانیش بڵێسەیان دەگرت. هەر کە گڕەکە دادەمرکا یەکێک لە نزیکەوە تۆزێکی ئاوردوو دەهاوێشتە نێو گڕی و دەگرتەوە. ئەو شەوە یەکێک گەرەکی بوو ئاوردوویەکی پتر بخاتە نێو ئاگرەکە. ئاندۆنیس سەردەمێک بوو چاوی بڕیبووە ئاور و یەکجێ هاواری لێ بڵند بوو. نا نا نەکەی، ئەوەیان نا، ئەو کوندە دارە نا، بڕۆ ئی دیکە بێنە. گشتمان ئاوڕمان دایەوە و چاوێکمان لە ئاندۆنیس کرد. ئەوە حەیفە، دارێکی زۆر جوانە، دەکرێ بزانم چ دارێکە؟ ئەو دارە لە شاخی شین دەبێ و گەلێک سووکە، هەرچی گەورە و بەرزتر دەبێ، قورساییەکەی کەمتر دەبێ. لە چیا بایەکی زۆری وێ دەکەوێ و باران و بەفری فرەی پێدا دەبارێ. ئاوی باران خاوێن دەیشواتەوە و خۆر وشکی دەکاتەوە و باشترین سووتەمەنییە. من دەخوازم مێزێک لەو کوندە دارانە دروست بکەم، تەنیا پێویستیم بە هەندێک وەسیلەی دارتاشی هەیە، ئەگەر ناویان بڵێم بۆم دەکڕن؟ ئەوە پرسیاری نەدەویست. یەک دوو ڕۆژ دواتر ئاندۆنیس خەریکی وەستاکاری خۆی بوو. ڕۆژێکیان داوای بۆیاغ و ڕەنگی کرد. ئەوانەی داوای کردن بەڕاست نەمدەزانی چین. پێم وابوو لە بازاڕی پێیان دەزانن. هەموو دوکانەکان گەڕام و پرسیارم لە دوکاندار و وەستاکاران کرد، بەڵام فایدەی نەبوو. هیچ دەست نەکەوت. کەس باسی بۆیاغ و ڕەنگی پێکەوە نەبیستبوو کە بۆ کورسی و مێز بەکار هاتبێ. بەڵام دایکم وەک ژنێکی کارزان فکری بۆ بریقەدارکردنی مێزەکەی ئاندۆنی کردەوە. ئەوەش تەنیا بەو ژنە کارجوانانە دەکرا. دایکم پیوی دونگەی مەڕی لە فکردا بوو. کاتێک مێزەکە ئامادە کرا، لەبەر جوانی سەرت سوڕدەما. شاکارێکی گەلێک بەنرخ بوو. دیتمان کە چۆن کۆلکە دار لە بەردەستی وەستاکارێکدا بوو بە بەرهەمێکی بەوەج. ئاندۆنیس دوای ئەو کارەی کەوتە سەر گەڕ و دەستی بە دروستکردنی گەلێک ئەسباب و ئەساسی ماڵەوە کرد. لە دۆڵاپ و دەرگەڕا بگرە تا قەفەسە و ڕەفکە. ماڵەکەمانی نوێ کردەوە. لە هەر کوێ چاوی بە پەنجەرەیەکی شکاو، قفلێکی خەراپ یا هەر شتێکی تر بکەوتایە، خێرا دروستی دەکردەوە. تەنانەت لە ژێر زەوینی ماڵەکەمان چەند کەندوویەکی ئاردی دروست کرد و لە دەست ڕاوڕووتی مشکان ڕزگاریمان هات. بەڕاستی کاری جوان و وەستایەکی دەستڕەنگین بوو. ئەو مێزەی لە ژوورەکەمانە، کاتی خۆی ئاندۆنی درستی کرد. من ڕۆژێک دەمرم و پۆڵاد، تۆ دەبێ بە ساحێبی ئەو مێزە. ساڵ تێپەڕین و ئاندۆنیس بەردەوام کاری خۆی دەکرد. تەنیا جاروبار چاوەکانی دەبڕیە نوختەیەک و دەچووە دنیای خەیاڵاتی خۆی ون دەبوو. دیار بوو سەفەر بۆ شوێنێکی دوور دەکا. هێدی هێدی چاوی لەسەر یەک دانا و تاسە و حەسرەت دایدەگرت. زۆر جار چاوم بە ڤاسیلیس دەکەوت کە لە نێو دەریای قووڵی خەیاڵاتدا نوقم دەبوو. هەڵبەت نیگاکانی ئاندۆنی پتر دەخوێنرایەوە. جارێکیان ڤاسیلیم بردە لایەک و لێم پرسی، ڤاسیلی، دە پێم بڵێ بزانم ئاندۆنی چییەتی و بیر لە چی دەکاتەوە؟ حەسەن، ئەوەندەی من بزانم خەمی وڵات و کەسوکار خەریکە ڕوحی هەردووکمان دەخوا. منیش تەواوێک بیر لە بنەماڵەکەم دەکەمەوە. هەڵبەت ئاندۆنی بێ ئەندازە لە بیر لێکردنەوەیاندایە. بیر لە مارۆ دەکاتەوە. مارۆ چەشنی مانگ لە خەیاڵاتیدا هەڵدێ و ئاوا دەبێ. بە دەیان جار لە خەودا ناوی هێناوە و بە دوایدا عەوداڵە. لەگەڵ مارۆ پێکەوە گەورە بوونە. سەردەمی مناڵی لەگەڵ یەکتر یارییان کردووە. کچی دراوسێیان بووە. دواتر کایەکردن جێگەی خۆی داوە بە نیگا گۆڕینەوە و ئەوین. بە ماچێک پەیمانی خۆشەویستییان بەستووە و قەرار بووە کە زەماوەند بکەن. بە ئاواتەکەیان نەگەیشتوون. ئاندۆنی تووشی سەربازی هات. ئەوەیە هێندێک ئازاری دەدات. پێت وایە تازە دەتوانی دووبارە چاوی بەو خۆشەویستەی بکەوێتەوە؟ تۆ بڵێی کچە لە سەری ڕاوەستێ؟ ئاخۆ تاقەتی ئەو لێکدابڕانەی هەبووە؟ ئەوە سێ ساڵ بەسەر چوو بە بێ ئەوەی خەبەرێکی لە مارۆ هەبێ. دیارە نەک هەر مارۆ، بەڵکوو کەسوکاری ئاندۆنیش نازانین چییان بەسەر هاتووە. لەو کاتەوە کە ئاگاداری باری ڕۆحی ئاندۆنی بووبووم، ماوەیەکی زۆر تێپەڕیبوو. ڕۆژێکیان بازرگانێکی دۆستی باوکم هاتە گوندەکەمان، گەرەکی بوو بۆ کڕینی پارچە و قوماش بچێتە شاری حەلەب لە سووریا. ئەو کابرایە پارچەکانی بۆ پاڵتۆ دروستکردن بە دروون دەدا و پاشان دەیناردنە تاران، لە ئێرانیشەوە فەرش و کەرستەی پەشمی دەهێنا و لە سووریا خوردی دەکردنەوە. کاتی باسکردنی کاروباری خۆی و سەفەرەکانی، ئێمە لە جیات گوێگرتن بەو تەنیا بیرمان لە یەک شت دەکردەوە، فەرموو. ئەوەش فرسەتێک بۆ ڤاسیلیس و ئاندۆنیس. پێمان باش بوو کە ئەو بازرگانە هەردووکیان لەگەڵ خۆی بەرێ، هەر هەتا دەگەنە حەلەب. لەوێشەوە بۆ خۆیان ئازادن و دەتوانن بچنە یۆنان. باسی ئەو خواستەمان لەگەڵ کاکی بازرگان هێنایە گۆڕێ، ئەویش قبووڵی کرد، بەڵام تەنیا بۆ یەک کەس. ناتوانم دوو کەس لەگەڵ خۆم بەرم ئاغا گیان، لەبەر ئەوەی سرنجی کاروانچیان زۆر ڕادەکێشێ، هەر ئێستا خۆمان سێ کەسین، یەکێکیش زیاد بکرێ دەبینە چوار، بەڵام پێنج کەس زۆرە. جەنابت هێسترەکانیش حیساب بکە کە دەبێ لەگەڵ خۆمان بیانبەین، دەبێ قەیاسێکیش بار هەڵگرین تا نەکەوینە بەر سێرەی خەڵک. قووڵمان کرد کە خەرجی یەک کەس تا دەگاتە مەقسەد لەگەڵ دە لیرەش بۆ ئەو کارە پڕ مەترسیەی دەیکرد بدرێ بە کابرای بازرگان. ئێستا نۆرەی ئەوە بوو کە ئاندۆنی یا ڤاسیلیس لە نێو خۆیاندا یەکێکیان بۆ ئەو سەفەرە ساغ بێتەوە، دەبوایە بزانین کام یەک لەو دوانە دەبێ بڕوا. هەردووکیان خوازیاری ڕۆیشتنەوە بۆ وڵاتی خۆیان بوون، یەکیان دەبوایە جێگەی خۆی بەوەی تر دابایە. ئەوان لە نێو خۆیاندا سوێندیان خواردبوو، بەڵێنیان بە یەکتر دابوو کە قەت لێک جیا نەبنەوە. چاوێکیان لە یەکتر کرد و ئەوسا چوونە هۆدەی خۆیان. لەوێ دەبوایە قورعە بە ناوی یەکیان دەربچێ و ساغ بنەوە. کاروان ئامادەی ڕۆیشتن بوو. کابرای بازرگان و هاوسەفەرەکانی باری فەرشیان لە هێستران نا و مەشکەکانیان پڕ لە ئاو کرد. هێندێک خواردەمەنیان هەڵگرت کە دایکم بۆی لێ نابوون. گشتمان چاوەڕوانی ئەو جووتە بووین کە کامیان پێشتر لە دەرگا دێتە دەر و ڕەگەڵ کاروان دەکەوێ. دەرگە کرایەوە و سەرەتا ئاندۆنی بە بوخچەوە هاتە دەر. ڤاسیلیس بە دوای ئەودا بە پێکەنینەوە وەدوای کەوتبوو. ئاندۆنیس بە جێی هێشتین. سەرەتا باوەشێکی زۆر گەرمی بە دایکمدا کرد. دایکم پرێسکەیەکی جلکی نوێ و پشتبێندێک کە 20 لیرەی تێ دروابوو دایە دەستی. ئاندۆنیس دەگریا و گشتمانی ماچ کرد. یەکەم جار بوو کە دیتم باوکم چاوەکانی پڕ لە فرمێسک بن. ئاندۆنی درێژ ماوە لە باوەشی ڤاسیلی دۆست و برادەری بوو. دەتگوت قەت ناتوانن لێک جیا بنەوە. سوپاس، سوپاس بۆ هەموو شتێک. چاوەڕوانت دەبم. قەت لە ژیانمدا ناحەسێمەوە تا دووبارە تۆ نەبینمەوە. بڕۆ بە خوا مەسپاردی، بڕۆ بە خێر و خۆشی برا گیان. ئاگات لە خۆت بێ. سۆراغێکی کەس و کاری منیش بکە. پێیان بڵێ کە وەزعم زۆر باشە. لە جیاتی من گشتیان ماچ بکە. پێیان بڵێ دڵم، فکرم و هەستم بەردەوام بەلایانەوەیە. بڕۆ و نیگەرانی من مەبە. بەڕێی خۆم لە ئاو دێنمە دەر. ئاندۆنیس سواری وڵاخ بوو ڕۆیشت. دوای چوار مانگ کابرای بازرگان هاتەوە لامان. سەفەرەکەیان بەخێر گوزەرابوو. نە چەتە ڕێگەی پێ گرتبوون و نە تورکەکانیش کەسیان پشکنیبوو. ئاندۆنیس لە شاری دیمەشق لەگەڵ بازرگانێکی یۆنانی بەرەو میسر ڕۆیشتبوو. لەوەشڕا زانیمان کە ئەو بازرگانە یۆنانی بووە، چونکە ئەوەی لای خۆمان گوتی زۆڵکیۆف بە زمانێکی تر لەگەڵ بازرگانە یۆنانیەکە قسەی کرد. لەو وەختەوە هیچ خەبەرێکمان لە چارەنووسی ئاندۆنی نییە. وەیسا لە لامان مایەوە. ڤاسیلیش مەبەستمە، ماوەیەکی زۆری پێچوو تا توانی بە سەر خەمی دووری برادەرەکەیدا زاڵ بێ. بێ چارەیە وەک شێتانی لێ هاتبوو. کات و زەمان وەک پێشتر گوتمان چارەی گشت ئازارەکان دەکا. بەو چەند ساڵەی لامان بوو زمانی کوردی باش فێر ببوو. کەس نەیدەگوت ئەو کورد نییە. وردە وردە بۆ خۆی بە ئازادی دەگەڕا. کاری دەکرد و کاتی بێکاریشی لەگەڵ مناڵان دەرباز دەکرد. ڤاسیلیش مناڵی زۆر خۆش دەویست. بە سەعات دەیتوانی لەگەڵیان کایە بکا. یا چیڕۆکیان بۆ بگێڕێتەوە. خۆی لە تەنیایی دەپاراست، چونکە لەوە دەترسا بکەوێتە نێو گێژاوی خۆزگە و حەسرەتەکانی. دوو ساڵی ڕێک تێپەڕی. ڤاسیلی خۆم دەتبەم، ڕۆژێکیان پێم گوت. بە قسەکەم هەڵبەزیەوە، چونکە فکری ڕۆیشتنی بەردەوام لە مێشکیدا بوو، منیش چاکی تێگەییبووم. بۆرە ناڕەزاییەتێکی دەربڕی. حەسەنەوە باسی چی دەکەی؟ باشە ئەوەی تۆ و بنەماڵەکەت بۆ منتان کرد بەس نییە؟ بۆچی ژیانی خۆت لە مەترسی داوێی؟ ئەوەی قبوڵ ناکەم. سەرەتا گوێم لێ بگرە و بزانە بیرم لە چی کردۆتەوە تاکو شاری وان لەگەڵ زاهیدە دەچین ئەو لە ماڵی باوکی دادەنێین و ئەوسا من و تۆ ملی ڕێگە دەگرینە بەر لەبەر ئەوەی نەخشەکەم پشوو درێژی گەرەکە مەڵێ نا چونکە هەستی گەنجایەتی من بریندار دەکەی لێرەدا گەرەکم بوو شۆخی لەگەڵ بکەم. بە هەر حاڵ ڕێ و ڕەسمی ماڵئاوایی هەر وەک هی ئاندۆنی بەڕێوە چوو تەنیا جیاوازیەکەی لەوەدا بوو کە ئەوجار کۆمەڵێک مناڵیش بە ڕاکردن هاتن بۆ ئەوەی خواحافیزی لە ڤاسیلیس واتە دۆستی گەورەی خۆیان بکەن. ڤاسیلیس یەک بە یەک مناڵەکانی بە باوەشەوە گرت و ماچی کردن و بە دەستەکانی گشتیانی نەوازش کرد. وەڕێ کەوتین، بە ناوچەی بارگریدا دەرباز بووین و گەیشتینە وان و لەوێ دووسێ ڕۆژ ماینەوە. زاهیدەمان لە ماڵی باوکی دانا و ئەسپەکانیشمان لەوێ جێ هێشت. سەرەتا چووینە ناوچەی بیتلیس. ڕۆژێک لەوێ گیرمان خوارد و پاشان بەرەو دیاربەکر و ئۆرفە کەوتینە ڕێ. داگەڕاینە خوار و گەیشتینە سەر سنوور. سەفەرێکی بە کوێرەوەری بوو. هەر وەسیلەیەکمان دەست کەوتایە کەڵکمان لێ وەردەگرت. لە تراکتۆر ڕا بگرە تا داشقە و عارەبانە. مەودایەکی زۆر بە پێیان ڕۆیشتین. بە زەحمەتێکی فرە گەیشتینە سنوور. خەڵکی گوندەکانی سەر سنوور ئێمەیان بەلاوە سەیر نەبوو، چونکە لە هەردوو لا کوردی لێ دەژین و گشتیان یەکتر دەناسن. ناسنامە و کاغەز و وەرەقەی ڕەسمیمان پێ نەبوو. بەردەوام نیگەرانی گیران بووین. گەیشتینە دیمەشق. لە دەست مەترسی سەرەکی واتە تورکەکان ڕزگاریمان هاتبوو. لەوێ بە دوای وەسیلەیەکدا دەگەڕاین کە ڤاسیلیس بتوانێ خۆی دەرباز بکا. بەردەوام لێرە و لەوێ پرسیارمان کرد. لێمان ڕوون بۆوە کە تەنیا ڕێگە بۆ چوونە یۆنان شاری بەیرووتە. لەوێشەوە گەمی دەستنە قوبرس و کریت. هەڵبەت بچیە بەیرووت کارێکی هاسان نەبوو. بەر لە هەر شتێک بەیرووت زۆر دوور بوو. لەوەش گرینگتر ڤاسیلیس هیچ وەرەقەیەکی نە ڕاست و نە دەستکردی پێ نەبوو. منیش نەمدەویست بە تەنیا لەوێ جێی هێڵم و بگەڕێمەوە. تەنیا ئەو کاتە دەگەڕامەوە کە ئەوم بەڕێ کردبا. تووشی گەلێک ئەزیەت هاتین تا گەیشتینە شاری بەیروت. عەرەبەکان هەڵیان خەڵەتاندین و شەش لیرەی زێڕیان لێ ستاندین و نزیک بوو بمانکوژن. دەیانویست دەست بەسەر پارەکەماندا بگرن. لە بیابان ماینەوە و کڕێوەی لمی سەحرا ژیانی لێ حەرام کردین. هەرچۆنێک بوو گەیشتینە بەیروت. ئێستەش لە بیرمە کە چەندە شارێکی دەوڵەمەند و بە هاموشۆ بوو. لەوێ جلوبەرگ و پێڵاوی تازەمان کڕی، خۆمان پاک و خاوێن شوشت و خواردنێکی بەچێژمان خوارد و خەوێکی ناوجێگە و بانی خاوێنمان کرد. چووینە بەندەر تاکوو گەمی بدۆزینەوە. یەکێک لەنگەری گرتبوو و ئینگلیزی بوو. کاپیتانەکەمان دیتەوە و باسی گرفتەکەمان بۆ کرد. بەداخەوە ئەو قبووڵی نەکرد کە ڤاسیلیس لەگەڵ خۆی بەرێ. کابرا گوتی کە گەمی بارهەڵگرە و جیا لە کرێکارەکانی خۆی بۆی نییە موسافیر لەگەڵ خۆی بەرێ. دوو ڕۆژ دواتر ڤاسیلیس گەمییەکی دۆزیەوە کە ناوی یۆنانی لەسەر نووسرابوو. خێرا ڕامان کردە لای ئەو و لەگەڵ کارگێڕانی کەوتینە باسی سوارکردنی ڤاسیلیس. وڵامی ئەوانیش وەک هی ئینگلیزەکان بوو. ڤاسیلیس گەلێک ناڕەحەت بوو، بەردەوام دەیگوت و دەیگوتەوە. باشە ئەوانەش یۆنانین کە ناتوانن یارمەتی هاوڵاتیەکی خۆیان بدەن؟ لە قاوەخانەیەک دانیشتین، کابرایەکی پیرمان لێ پەیدا بوو یۆنانی بوو، عومرێک لە بەندەر کاری کردبوو. پێشنیاری بە فاسیلیس کرد کە بچێتە لای کاپیتانی گەمیە یۆنانیەکە و داوای کاری لێ بکا. ئەوە باشە کە بە دائیم کار لە نێو کەشتیدا کارێکی ئەوتۆ هەیە کە پیاو بیکا. پێی گوت کە هەر وەخت گەیشتیە خاکی یۆنان دابەزە و یەکسەر بڕۆ، وەک ئەوەی قەت کاپیتانت نەناسیوە. لە ئاشپەزخانە کار دەکەم. ڤاسیلیس باوەڕ بە خۆ وەڵامی کاپیتانی دایەوە. لەسەر پاپۆڕی تریش کارم کردووە. دوای ئەو وەڵامە نازانم کاپیتان چەندە باوەڕی بە قسەی ڤاسیلیس کرد. هەرچی بێ بە ڕۆژانە لەگەڵ خۆی بردی. کاتێک باسی پارە کرا، هەستم کرد سەودایەک لە گۆڕێدایە. کاپیتانەکە قەیاسێکی گوت و ڤاسیلیس لەسەر پارەی پتر پێداگر بوو. کاپیتان، ئەوە باسی چی دەکەی؟ من باشترە لە سەحرا و بیاباندا بمێنمەوە تاکوو وەک سەگ لە نێو پاپۆڕی تۆدا بخنکێم. لە سەحرادا لە برسان نامێنمەوە. لێرە لە بەندەر سێ بەرابەری پێشنیاری تۆ پارە پەیدا دەکەم. کاپیتان دوای ئەو شێوە ئاخاوتنەی ڤاسیلیس بەڵێنی پێدا بە قەدەر ڕۆژانەی ئاشپەزێک پارەی بداتێ. ڤاسیلیس سەرەتا ئاوای نیشاندا کە بیری لێ دەکاتەوە، بەڵام خێرا قبووڵی کرد. قەراریان دانا و دەبوایە ڤاسیلیس ڕۆژی دوایی دەست بەکار بێ. لەسەر عەرشەی پاپۆڕەکە لە کاتی ماڵئاوایی دەستی بە گریان کرد. دواین ساتەکانی پێکەوە بوونمان لە بیرە. سەبارەت بە ڤاسیلیس هیچ کات خەبەرێکمان پێنەگەی و نەمانزانی چی بەسەر هات. هیوادارم کە ئاندۆنیس و ڤاسیلیس دووبارە یەکتریان دۆزیبێتەوە. ڕەنگە بنەماڵەیان پێکهێنابێ و دراوسێی هەڤدوو بن. ڕەنگە ئێستا ئەوانیش کۆشێک نەوەیان لە دەوری خۆیان کۆ کردبێتەوە و وەک من چیڕۆک و بەسەرهاتی خۆیان بگێڕنەوە. ڕەنگە ئێمەی دۆست، ئێمەی کوردیان لە بیر مابێ. چاوەڕوانی دۆستان. کاتێک لە بەیروت گەڕامەوە، لە شاری دیمەشق گیرام، چونکە هیچ کاغەز و بەڵگەیەکم پێ نەبوو. ماوەی پێنج شەو و ڕۆژ لە گرتووخانەدا دەستبەسەریان کردم. پێم گوتن من بازرگانم و بۆ کڕینی هێندێک کەلوپەل هاتووم. بۆ ئەوەی باوەڕم پێ بکەن، ناوی کابرای بازرگانی دۆستی باوکمم هێنایە کە هاتوچۆی گوندەکەمانی دەکرد و ئاندۆنیی لەگەڵ خۆی بردبوو. گوتم هاوکاری ئەوم. خێرا بە دوای قسەکەی مندا چوون، بۆ ئەوەی بزانن ڕاست دەکەم یا درۆم پێ گوتوون. لێرە شانس ڕووی تێ کردم. لە نێو ئەو کەسانەی پرسیاریان لێ کرابوو، یەکێک گوتبووی من دەیناسم و بەو شێوەیە ئازاد کرام. بۆ چاک و خراپی ڕۆژگار، کاتێک لەگەڵ کابرای ئەفسەر بە تەنیا ماینەوە، بە دزییەوە دوو لیرەی زێڕم لە نێو مستی نا. خێرا لیرەکانی دامەوە، وەک ئەوەی بێ حورمەتیم پێ کردبێ. کاتێک دوو لیرەی تریشم لەسەر دانا، خێرا دەرگای بۆ کردمەوە و دەعوەتی چای کردم و ئازاد بووم. لە شاری دیمەشق ڕۆیشتم. دیسانیش لەگەڵ جەماوەرێک بە قاچاغی سنوورەکانم بڕی. عەسکەری تورک پێیان زانی و دەستیان بە تەقە کرد. بە حاڵە حاڵ نەجاتیم هات. کاتێک گەیشتمەوە شاری وان، خێزانم و خەسووم هەرکە چاویان پێم کەوت زراویان چوو. وەزعم لە نیهایەتی شەپڕێویدا بوو. ئێستا وەبیرم دێتەوە بە خۆم دەڵێم داخوا ئەو کارەی من کردم نرخی ئەوەی هەبوو گیانی لەسەر دانێم؟ بڵێم چی؟ ئەرکی سەرشانم بوو کە یارمەتی ڤاسیلیس بدەم و لەو بارەوە گەلێک شادم. ئەگەر پێویست بێ ئێستەش ئەو مەترسییە قبووڵ دەکەم. با لەو باسە گەڕێین. هیوادارم ئەوان وەزعیان باش بێ. قسەی کۆتایی. بەو قسانەی دوایی، باپیرم گێڕانەوەی بەسەرهاتەکەی تەواو کرد. بێچارەیە هەردەم چاو لە ڕێی دۆستەکانی بوو. منیش چاوەڕوانی دیتنەوەی کەسانی خۆمم. باپیرم کاتێک ماڵئاوایی ئێکجاری لێ کردین، بەرمزەیەکی لە سەر لێوان بوو. ئاواتی بوو کە وەچەکانی داهاتوو ڕزگاریان بێ، بتوانن بە زمانی خۆیان قسە بکەن، بێ ترس و لەرز ئەرکەکانی ئایینی خۆیان بە ئەنجام بگەیەنن. ئێستەشی لەگەڵدا بێ، ئەو ئاوەتەی باپیرەم نەهاتۆتە دی. بەر لە مردنی، دەستی منی توند گرت، داوای لێ کردم قەت وڵاتی خۆم جێ نەهێڵم، بۆوەی هەر کات چاوم بە یەکەم گوڵە بەفرینە کەوت، خێرا بیبەم و لەسەر گۆڕی ئەوی دانێم. نەمتوانی ئەو بەڵێنە بە ئەنجام بگەیەنم. لە وڵاتی خۆم هەڵقەندرام. لە نێو مێشکی خۆمدا شەوانی سارد و بەستەڵەکی کوردستانم دێتەوە بیر کە چۆن لە دەوری سۆبە کۆ دەبووینەوە و گوێمان لە لاوک و گۆرانی دەگرت. لە چاوەکانی خۆمدا جوانی وڵات و تامی ماسی و نانی برژاوی ئەو سەردەمەم پاراستووە. لە نێو دڵی خۆمدا نەوازیشەکانی زڵێخای ئەرمەنی و باوەشەکانی گەرمی عەبدوڵڵا و گەمەی مناڵانی هاوتەمەنم بوونەتە هەگبەی تاسەکان. نووسینی سەر بەرگی دواوە. تیلیمیاخۆس کیتریس وەزیری ڕاگەیاندنی یۆنان دەڵێ، تەنیا گوڵێکە بە سەختی و ناهەمواری شین دەبێ، ئینجا بە گوللە پەل پەلی دەکەن و خوێنی بەسەردا دەڕێژن. ئەمەش تەواو ڕەنگدانەوەی ڕەوشی کوردانە کە وەک ئەم گوڵە دەژین. کاتێ ئەم ڕۆمانەم خوێندەوە، ڕۆماننووسە بەناوبانگەکانی یۆنانم هاتنەوە یاد، وەک وێنێزی و سوکراتیس دەکا و خانم دیدۆسیتیریۆ و خانم یۆرادینیۆم، ئەم ڕۆمانە ڕۆمانی یاخیبوونە کاتێ لە وڵاتی خۆیان دەریان دەکەن، بەڵام ئەوان ناڕۆن و بەرگری دەکەن. پرۆکۆپیۆس پاڤلۆپۆلۆس وەزیری ناوخۆی یۆنان دەڵێ، ڕووداوەکانی ناو ئەم ڕۆمانە ئازار و مەینەتەکانی ژیانی مرۆڤەکانن، جەمیل تۆران وەک نامەیەک دەرد و ئازاری گەلەکەی جوانتر دەخاتە ڕوو، کەسێکی ڕۆحسووکە و پاک دەنووسێ، ئێمە ناتوانین بەرامبەر ئازارەکانی ئەم گەلە چەوساوەیە بێدەنگ بین. فۆتیس کۆڤیلیس وەزیری پێشووی دادی یۆنان دەڵێ، ئەم ڕۆمانە بە بەها گرانیەکەی و قووڵیەکەی و لە کتێبێکی سیاسی دەچێ، پێمان دەڵێ دژی ئاراستەی ئاو بڕۆن، ئەو ئاراستەیەی دژی مافی مرۆڤ و دژی مافی گەلانە، ئەو بە سۆز و بەزەیی نایەوێ مافی ڕەوای گەلەکەی نیشان بدا، بگرە دەیەوێ بە ویستی تەواو مافەکانی بستێنێ. خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی ڕۆمانی گوڵە بەفرینەی خوێناوی هیوادارین سوودی لێوەرگرن.